سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون، نووسینی میکا ڤاڵتاری، خوێندنەوەی زانا عەبدولڕەحمان، کاری دەنگ سۆران عەبدوڵڵا. بەشی 43ەم کارە تازەکەی من لە تەبەس. کاتێ ئێمە هاتینە ناو تەبەسەوە خاچمان بە ملەوە بوو، ڕوانیمان دەستەیەک خاسدار شاخدارەکانیان دەخستە ناو نیلەوە، ئەوەندە بە دار کێشایان بە تەوقی سەریاندا هەتا لە ئاوەکەدا نوقوم بوون و چیتر نەهاتنە سەر ئاوەکە. ئێمە زانیمان کە لە تەبەسدا خاچدارەکان سەرکەوتوون و خوای کۆنیان لەناو بردووە، ئێستا ئاتوون ئەو خوایەیە کە وێنەی نییە و لە تەبەسدا فەرمانڕەوایی دەکا. من بە توتمسم وت دەبێ هەرچی زووترە بچینە مەیخانەی کلکی تیمساح و چونکە ئەوێ جێگەیەکی هێمن و ئارامە و بە چەکوش و تەور ڕێگەی مەیخانەمان گرتە بەر. کاتێ چوونیە مەیخانەکەوە ڕوانیم کاپتا جل و بەرگە کەشخەکەی خۆی لەبەر داکەندبوو، کراسێکی کۆنەی دڕاوی لەبەر کردبوو، ڕووپۆشە زێڕینەکەی سەرچاویشی لێ کردبۆوە، چاوە کوێرەکەی خۆی دەرخستبوو، ڕووی کردبووە کۆمەڵێ لە بەندە ڕەش و ڕووت و جل شڕەکان و باربەرە چەکدارەکانی بەندەری تەبەس و دەیوت برایان بنۆشن و شادی بکەن چونکە دنیایەکی نوێ دەستی پێکردووە. لەمە بەدوا گەورە و بەندە و پایە بەرز و هەژار بوونی نییە، هەموو خەڵکی لەگەڵ یەکتردا یەکسانن، هەموو کەسێ ئازادە کە بۆ هەر شوێنێک دەیەوێ بڕوا، هەرچییەک دەیەوێت بیکا. من ئەمڕۆ ئاوی جۆ بە خۆڕایی دەدەم بە مەرجێ کە لە دوای ئەوەی کانزاتان دەست کەوت من فەرامۆش نەکەن و کاتێ پەرستگای خوایە درۆزنەکان یان خانووی دەوڵەمەندەکان تاڵان دەکەن، ئەوەی دەستان دەکەوێ لەم مەیخانەیە خەرجی بکەن. منیش وەکو ئێوە بەندەم، بە بەندەیی لەدایک بووم، گەورەکەم چاوی منی کوێر کرد، چونکە ڕۆژێ کە تینوو و برسی بووم، گۆزە ئاوە جۆیەکەیم هەڵقوڕاند و ئەوەندە بە دار لێیدام هەتا چاوی کوێر کردم. بەڵام ئەم ستەمگەریانە لە ئایندەدا دووبارە نابێتەوە، لەمە بەدوا هیچ کەسێ بە بەهانەی ئەوەی کە بەندەیە دارکاری ناکرێ، لەبەر نۆشینەوەی گۆزەیەک ئاوی جۆ کوێر ناکرێ، هیچ کەسێ بە بۆنەی بەندە بوونی بە دەستەکانی خۆی کار ناکا. بەڵکو هەتا ئەو ڕۆژەی کە ئێمە زیندووین کارمان هەر خواردن و خواردنەوە و سەماکردن و ڕابواردنە. لەو کاتەدا کاپتا چاوی بە من و توتمس کەوت و لە بینینی ئێمە زۆر سەرسام بوو. بە پەلە ئێمەی لە هۆڵی مەیخانەکە بۆ ناو یەکێک لە ژوورە تایبەتیەکان برد و وتی ئێوە زۆر کەمتەرخەمن کە بەم کراسانەوە بە شاردا تێپەڕیون هاتوونەتە ئێرە، ئەگەر حەزتان لێیە گیانی خۆتان بپارێزن، جلەکانتان بگۆڕن، کراسێکی کۆنە لەبەر بکەن، دەست و دەموچاوتان قوڕاوی بکەن بۆ ئەوەی وابزانن کە ئێوە کرێکارن. چونکە لەم ڕۆژەدا هەر کەسێ لە تەبەسدا جلی گرانبەهای لەبەردا بێ، بەندە و کرێکارەکان دەیکوژن. تەنانەت ئەو کەسانەی کە قەڵەویشن لەوانەیە بکوژرێن. ئەگەر دەبینن کە من نەکوژراوم، لەبەر ئەوەیە کە دەزانن من لە ڕابردووە بەندە بوومە. هەروەها من بڕێ گەنمم. بەسەر بەندە و کرێکارەکاندا دابەش کردووە. لەم باڕەدا ئاوی جۆ بە خۆڕایی ئەدەم بە بەندە و کرێکارەکان، بەڵام ئێوە بۆچی لەم کاتەدا کە گیانی گەورە پیاوان لە مەترسیدایە هاتوونەتە تەبەز؟ ئێمە چەکوش و تەورەکەی کە لەگەڵ خۆماندا هێنابوومان نیشانی کاپتامان دا، وتمان هاتووین بۆ ئەوەی خواکانی میسر لەناو ببەین، بتەکانیان تێک بشکێنین. کاپتا سەیری تەور و چەکوشەکەی کرد و وتی ئەو کارەی کە دەتانەوێ بیگرنە دەست کارێکی خراپ نییە، چونکە خەڵکی ئەمڕۆ ئەم کارە پەسەند دەکەن، بەڵام وریابن کە کەس نەتانناسێتەوە، چونکە لەوانەیە کە بارودۆخی ئێرە بگۆڕێت، شاخدارەکان وەکو پێشوو بگەنە فەرمانڕەوایی و بەم پێیە ئێوە دەکوژرێن، من دڵنیام کە بارودۆخەکە بەم شێوەیە نامێنێتەوە. بەندە و کرێکارەکان تاوانی وایان کردووە کە کۆمەڵێ لە خاچدارەکان لەگەڵ شاخدارەکاندا هاودەست بوون و دەیانەوێ ئاسایش و هێمنی شار بپارێزن، ئەگەریش خەڵکی بۆ گەڕاندنەوەی ئارام و ئاسایش هاوکاری یەکتر نەکەن دیسانەوە هەر نابێ ئەم وەزعە وا بەردەوام بێ. چونکە بەندە و کرێکارەکان وا دەزانن کە لەمە بەدوا پێویستیان بەوە نییە کە کار بکەن و دەتوانن بە هۆی تاڵانییەوە خۆیان تێر بکەن. لە کاتێکدا کە زێڕ و زیو بە کەڵکی خواردن نایەت و لە میسردا گەنم دەست ناکەوێ. من لەبەر ئەوە بڕیارەکەی فیرعەونم بۆ ئازادکردنی بەندەکان پێ خۆش بوو، چونکە ئەم بڕیارە بووە هۆی ئەوەی کە لە کۆمەڵێ بەندەی پەککەوتوو و پیر ڕزگارم بوو. ئەگەر فیرعەون ئازادی نەکردنایە، لەبەر ئەوەی کە بەندەی من یان هی تۆ بوون، ناچار دەبووین تا ئەو ڕۆژەی کە زیندوون خواردنیان بدەینێ، بەبێ ئەوەی کە سوودێکی وەهایان لێ وەربگرین. بەڵام ئێستا هەموو ئەوان لەبەر ئەوەی کە وا دەزانن لەمە بەدوا بەبێ کارکردن خواردن دەخۆن ڕۆیشتوونە و من دەزانم ئەو کرێکارانەی کە ئەمڕۆ بەهۆی ڕاووڕووتەوە ژیان دەبەنە سەر، بەزوویی بەهۆی نەبوونی گەنم و لەناوچوونی کەلوپەلە تاڵانکراوەکان بە برسێتی دەمێننەوە و ئەوسا ناچار دەبن کە کار بکەن بۆ ئەوەی خواردنێکی نیوە تێر بخۆن. لەو کاتەدا من دەتوانم کرێکاری بەهێز بە دەستڕەنجی کەم ناچار بکەم کە کارم بۆ بکەن. هەر دەمێ کە کارم پێیان نەما بەڕێیان دەکەم، دڵنیام کە لەمە بەدوا کرێی ڕۆژانەی کرێکارێک دەبێتە لەتە نانێک. وتم کاپتا لەبەر ئەوەی کە تۆ لەبارەی گەنم و نانەوە قسەت کرد هاتەوە بیرم. کە من بەڵێنم بە هورمهەب داوە گەنم و زێڕی بۆ بنێرم. بەتەمام نیوەی گەنمەکەی خۆمی بۆ بنێرم. بۆ ئەوەی بتوانێ لە بەرامبەر سوپای هاتیدا بەرگری لە میسر بکا. لەبەر ئەوەی تۆ دەبێ نیوەی گەنمەکە باری کەشتی بکەیت و بەرەو تانلیس بۆ هورومهەپی بنێری، نیوەکەی تریشی وردە وردە بدە بە چەند کەسێ با بیکەنە ئارد و نانی لێ دروست بکەن، بیدەنە خەڵکی و ئەو کەسانەی کە لە لایەن تۆوە نان دەدەنە خەڵکی مافی ئەوەیان نییە کە کانزایان لێ وەربگرن. بەڵام دەبێ بڵێی ئەم نانانە لە لایەن ئاتوونەوە دەدرێتە ئێوە کە بیخۆن و ستایشی فیرعەون بکەن. کاتێ کاپتا ئەم وتەی 20، کراسەکەی زیاتر لەبەر ئەوەش کە کۆنە بوو لەبەردا دادڕی و کەوتە گریان. بەدەم گریانەوە وتی، سینۆهە، گەورەی من، ئەم کارەی تۆ دەبێتە هۆی ئەوەی کە ئێمە تووشی شکستی دارایی بین و بۆ پاروە نانێ دەست بۆ خەڵکی درێژ بکەین. بەڵام خەڵکی تر وەکوو تۆ شێت نین کە گەنمەکەی خۆیان بهاڕن و بیکەنە نان و بیدەنە ئێمە. وای بۆ من کە نەمردووم و دەبێ ئەو ڕۆژە نەهامەتیانە ببینم. ئاخر تۆ بۆچی دەتەوێ گەنمەکەت کە هەر دەنکێکی لەمە بەدوا دەبێتە هاوکێشی کانزا بکەیتە نان و بیدەیتە خەڵکی بیخۆن؟ ئایا وا دەزانی کە خەڵکی کاتێک کە نانەکەی تۆیان خوارد لێت مەمنوون دەبن و ئەگەر دەسەڵاتی کوشتنیان هەبێ بەوە چاوپۆشی لە کوشتنت دەکەن؟ کەس سوپاسی تۆ ناکا، هەر کەسێک کە نانێکت لێ دەسەنێ دەڵێ تۆ دەوڵەمەندی و دەبێ بە پێی بڕیاری خوای نوێ هەژار بیتەوە. خەڵکی گەنم و نانەکەت بخۆن. ئەم هورومهەپەی کە تۆ دەتەوێ نیوەی گەنمەکەتی بدەیتێ لە ڕێگر خراپترە. چونکە ڕێگر کاتێ کە شتێک لە یەکێک دەسێنێ بە ئاشکرا تێی دەگەیەنێ کە نایداتەوە. بەڵام هورومهەپ زێڕی لێ وەرگرتین و وتی زێڕەکەتان بە قازانجەوە دەدەمەوە. کاتێ کە من نامەم بۆ نارد وتم قەرزەکەمان بدەرەوە، ئەو لە وەڵامدا وتی وەرە وەری بگرەرەوە. وتم کاپتا تۆ دەزانی زێڕ و گەنم هەرگیز بۆ من بایەخی نییە کە بۆ خەڵکی تر هەیەتی. هورمهەب ئەمڕۆ بۆ خواردنی سوپاکەی پێویستی بە گەنمە. هەروەها گەلی میسریش برسییە، من کە خاوەنی گەنمم ناتوانم دان بە خۆمدا بگرم کە هێزی هاتی میسر داگیر بکا، خەڵکیش لە برساندا بمرن. بەڵام من گەنمەکەی خۆم قۆرخ ناکەم کە بە نرخێکی گران بیفرۆشم. ئەوەی کە پێتم وت جێبەجێی بکە، واز لە گریان و شیوەن بهێنە، چونکە کاتێ کە من فرمێسکی چاوی هەزارەها مناڵی برسی میسری دەبینم، ئیتر بەزەییم بە فرمێسک ڕشتنی تۆدا نایەتەوە. کاپتا سەری دانەواند، وتی گەورەی من، ئەگەرچی دەزانم کە تۆ هەژار دەکەویتەوە، بەڵام ناچارم فەرمانەکەت ئەنجام بدەم. لە ڕۆژی دواییەوە ئێمە لە دوای گۆڕینی کراسەکانمان لە کاتێکدا کە تەور و چەکوشمان بە دەستەوە بوو چووینە شەقامەکانی تەبەس کە بزانین بارودۆخی شار چۆنە. گەورەکان و دەوڵەمەندەکان خانووەکانی خۆیان کردبووە قەڵایەکی جەنگی و خۆیان تێدا گەمارۆ دابوو بۆ ئەوەی لە مەترسی خەڵکی ئاسایی پارێزراو بن. هەندێ لە پەرستگاکان دەسووتان، کاهینی تیا نەبوو، دیار بوو کاهینەکانی ئەوێیان کوشتبوو. لەو پەرستگایانەدا هیچ شتێ جگە لە بتی خواکانی میسر لەوێدا نەبوو، هەموو ئەو کەلوپەلانەی کە بە کەڵکی فرۆشتن دەهاتن تاڵان کرابوون. ئێمە لەو پەرستگایانەدا بە چەکوش و تەور هەیکەلی خواکانمان دەشکاند و هەوڵمان دەدا ناوەکانیان بسڕینەوە. هەندێ لە پەرستگاکانیش وەکوو ماڵی دەوڵەمەندەکان ببووە شوورەیەکی جەنگی و کاهینەکان لە گیانی خۆیان خۆش ببوون، لەناو ئەو جێگایانەدا بەرگرییان. لە خواکانی خۆیان ئەکرد. ئێمە دەمانزانی کە ناتوانین بچینە ناو ئەو پەرستگایانەوە. هەموو ڕۆژێ کاری من و توتمس ئەوە بوو کە بۆ شکاندنی بتی خواکانی میسر و لەناوبردنی ناویان لە ماڵ دەرچین و شەوان بە ماندوێتی دەگەڕاینەوە. یان بۆ مەیخانەی کلکی تیمساح دەچووین. خانووەکەی من هەر خانووە کۆنەکەی مزگەرەکە بوو لە شاری تەبەس. لەو خانووەدا خزمەتکارەکەم خواردنی بۆ لێ دەناین. تەهووتی بچووک دەستی لە ملم دەکرد و بە باوە بانگی دەکردم. مەرید ئەو کاتەی کە لە مەیخانە نەبوو لە ماڵەوە بە میهرەبانی لە گەڵمدا هەڵسوکەوتی دەکرد. بەڵام ئێمە شەوان بە هۆی دەنگە دەنگی خەڵکەوە نەمانەتوانی بنووین. بەندەکان و باربەران و کرێکاران چەند دەستەیەکیان پێکهێنابوو بۆ ئەوەی بتوانن بە کۆمەڵ هێرش بکەنە سەر خانووی دەوڵەمەندەکان و پەرستگاکان و ماڵەکانیان تاڵان بکەن، ئەوەی کە دەستیان دەکەوت لە نێوان خۆیاندا بەشی بکەن. هەندێ لەوانەش بە ڕۆژ دەنووستن و شەوان دەستیان بە تاڵانی دەکرد، هەندێکی تریش ڕۆژانە خەریکی داگیرکردنی ماڵی خەڵکی دەبوون، شەوان پشوویان دەدا، بۆیە بەردەوام دەنگەدەنگی کۆمەڵێک لەوانە بە شەو و ڕۆژ دەبیسترا. یاساوڵەکانی فیرعەونیش بۆ پێشگرتن لە تاڵانی بێدەسەڵات بوون، سەرەڕای بوونی تاڵانچیەکان، ئەوان خۆشیان نەیاندەزانی چی بکەن، چونکە فیرعەون داوای لە هەموو لایەنگرەکانی خۆی کردبوو کە واز لە ئیش و کاری خۆیان بهێنن، بڕۆن بتی خواکانی میسر لەناو ببەن. سروشتییە کە ئەم کارە بەبێ پێکدادان و کوشتن و بڕین نەهاتە دی. بە دەرکردنی ئەم فەرمانە، فیرعەون لە ڕاستیدا خەڵکی بۆ کوشتن و تاڵانچێتی ئازاد کرد و یاساوڵانی ئەو لە تەبەسدا لەبەر ئەوەی کە بەم بابەتەیان دەزانی دەستیان تێوەرنەدا، بەتایبەت ئەوەی کە لە کاتی دەستێوەردانی ڕابردوو ڕێسا و یاسا پێشێل کرابوو، ئەوان دەیانزانی ئەگەر تەداخول بکەن دەکوژرێن. لە ڕۆژی کوشتن و تاڵانیدا تەنها سوپایەک کە خاوەنی سەربازی کارامەی زۆر و چەکی باش و گالیسکەی جەنگی بوایە دەیتوانی لە تەبەسدا پێش لەو کوشتن و کوشتارە بگرێ خەڵکی ئاسایی ملکەچی یاسا و ڕێساکان بکا، بەڵام فیرعەون کە خۆی فەرمانی دابوو ئەو بارودۆخە دروست بێ، هەرگیز فەرمانی بە لێپرسراوی سەربازیەکەی خۆی نەدا کە لە تەبەسدا ئاسایش بەرقەرار بکا، چونکە هێشتا لە تەبەسدا هەندێ پەرستگەی خواکانی پێشوو هەبوون بەرگریان دەکرد، ئامادە نەبوون دان بە خوایەتی ئاتووندا بنێن. کاپتا کۆمەڵێکی بۆ ئارکردنی گەنم و نان کردن بە کرێ گرت، هەموو ڕۆژێ هەندێ نان دەکرا، بەڵام ئەو بۆ دابەشکردنی نان لە نێوان برسیەکاندا تووشی گرفت دەبوو، چونکە هەر کە بەکرێگرتەکانی ئەو لە شەقامەکاندا دەردەکەوتن، خەڵکەکە دەڕژانە سەری و نانەکەیان تاڵان دەکرد و دەیانوت. ئەم نانە هی ئێمەیە، دەوڵەمەندەکان دەستیان بەسەر نانی ئێمەدا گرتووە. ئێستا دەبێ ماف بە خاوەن ماف بگا. هیچ کەسێ سوپاسی منی نەکرد. چل شەو و چل ڕۆژ بارودۆخی تەبەز بەم شێوەیە بوو. من بینیم ئەو کەسانەی کە لە ڕابردوودا بە تەرازوو زێڕیان دەپێوا، لە شەقامەکاندا بۆ پەیداکردنی کەرتەنانێ سواڵیان دەکرد و بینیم ژنەکانی ئەو کەسانە بۆ ئەوەی مناڵەکانیان لە برسا نەمرن، خۆیان دەخستە بەر دەستبەندەکان. نە بەزەیی هەبوو، نە یاسا و نە باوەڕ بە ئاتوون. بە ڕواڵەت ئاتوون لە تەبەزدا فەرمانڕەوایی دەکرد، بەڵام لایەنگرانی ئەو، واتە بەندەکان و کرێکارەکان، ئەگەر بیانتوانیایە ئەو گەورانەشیان دەکوشت کە سەر بە ئاتوون بوون، بۆ ئەوەی داراییەکەیان تاڵان بکەن. ڕۆژی چلەم کاپتا بە منی وت، گەورەم، کاتی ئەوە هاتووە کە تۆ لە تەبەس هەڵبێی، چونکە سەردەمی خوایەتی ئاتوون لەم شارەدا بە زوویی کۆتایی پێ دێ. هیچ کەسێ سەرنگوم بوونی ئەوی پێ ناخۆش نابێ، چونکە سەردەمی خوایەتی ئاتوون خراپترین دەوری ژیانی تەبەس بووە. هەمووان لەم شارەدا خوازیارن یاسا بەرقەرار بێ، بەڵام ئەم کارە بە بێ خوێن ڕشتن سەرناگرێ، لەبەر ئەوەی تیمساحەکانی نیل دیسانەوە ڕۆژگارێکی خۆشیان هەبێ. من وتم کاپتا تۆ چۆن دەڵێیت سەردەمی خوایەتی ئاتون لەم شارەدا کۆتایی پێ دێ؟ کاپتا وتی کاینەکانی ئامون کاینەکانی خواکانی تر بۆ بنبڕکردنی دەسەڵاتی ئاتون هاودەست بوونە و بڕیاریان داوە کە ئاتون لەناو ببەن. ئەگەرچی بۆ لەناوبردنی ئەم خوایە هەموو دانیشتوانی تەبەسیش بکوژرێن. پرسیم تۆ چۆن بەم بابەتەت زانی؟ وتی من هەرگیز پەیوەندی خۆم لەگەڵ ئاموندا نەپچڕاندووە، بەردەوام پەیوەندیم بە کاهینەکانی ئامونەوە هەبووە، چونکە زێڕم بە قەرز دەدا پێیان و لە جیاتی ئەوە زەویەکانی ئامونم بە وەسیقەی مۆرکراو وەردەگرت. لەم کارە دوو سوودم ڕەچاو دەکرد، یەکەمیان لەبەر قازانجی خۆم بوو، چونکە دەمبینی کاهینەکانی ئامون هەم وەسیقە دەدەن و هەمیش قازانجەکەی دەبژێرن. دووەمیش ئەوەیە ئەگەر بارودۆخەکە گۆڕا بتوانیم دارایی و گیانی خۆشم بپارێزم. ئەو کاهینانە من بە هی خۆیان بزانن، وەکو خەڵکی تر نەمکوژن. ئێستا ئامی کە لە ڕابردوودا کاهینی گەورەی خوای نوێ بووە، بۆ پاراستنی سەر و ماڵی خۆی لەگەڵ کاهینەکانی ئامووندا هاودەست بووە. ئەو و کاهینەکانی ئاموون و دەوڵەمەندەکان یەکێتییەکی گەورەیان پێکهێناوە و ئەو کەسانەی کە ئامادە نین حەڵقە مسێک بۆ تێرکردنی برسییەک بدەن بەبێ سێڵکردنەوە زێڕ و پارەکەی خۆیان دەخەنە بەردەست ئەم یەکێتییە بۆ ئەوەی بتوانن سەرباز بەکرێ بگرن. پاشان کاپتا وتی، کاهینەکانی ئاموون و ئامی و گەورەکانی شار سەرباز لە ڕەشەکانی باشووری میسر و لە دانیشتوانی شەردەن بەکرێ دەگرن، لەناکاودا هێرش دەکەن و ئاتوون و پەیڕەوانی لەناو دەبەن. گەورەم، لەبەر ئەوەی کە تۆ یەکێکی لە لایەنگرە ناسراوەکانی ئاتوون، زوو قاچی ژیانەکەی ملی تۆیان بینیوە، بە دەستی سەربازەکان و کاهینەکانی ئەوان دەکوژرێیت. من وتم فیرعەون ڕێگە نادا ئاتون سەرنگون بکەن. کاپتا وتی، کەس ئیزن لە فیرعەون وەرناگرێ کە بزانێ ئەو ڕێگە دەدا یان نا. لە دوای ئەوەی کاهینەکان هاتنە سەرکار و خوایەتی ئامون و خواکانی تر دەستی پێکرد، هەموو ئەو ڕێگایانەی کە دەگاتە ئاسۆ دەبەسترێ. بە شێوەیەک کە چیتر ئازووقە ناگاتە شاری ئاسۆ و دانیشتوانی لە برسا دەمرن، ئەو دەمە ئاموون کاهینەکانی ئەو، فیرعەون ناچار دەکەن کە لە ئاسۆ دەربچێت و بەرەو تەبەس بێت و لەبەردەم ئامووندا داچەمێتەوە. کاتێک کە کاپتا ئەم قسەی دەکرد، من زۆر دڵگران بووم. ڕوخساری فیرعەون و چاوەکانی و. بزەکانی ئەوم هاتەوە بەرچاو. سکم زۆر پێی سووتا. فیرعەون هەموو تەمەنی خۆی لەوەدا سەرف کرد کە ئاتون بێتە سەر کار و پەرە بە دەسەڵاتی ئەو بدا. جەنگ و کینە و جیاوازی نێوان هەژار و دەوڵەمەندەکان لەناو ببا. بەڵام ئەو شتەی کە کاپتا دەیوت وای نیشان دەدا کە هەموو ماندوێتیەکانی فیرعەون بەدەم بادا چووبێ. دیسانەوە سەردەمی حوکمڕانی و فەرمانڕەوایی کاهینەکانی ئامون دەست پێ بکا، دیسانەوە ئەوان بە نرخی بەدبەختی و برسێتی بەندە و کرێکار و جوتیاران خەزێنەکانی خۆیان پڕ دەکەن لە زێڕ و پارە و نیوەی زەویە بەپیتەکانی میسر داگیر دەکەن. وتم کاپتا نابێت ئەم ڕسواییە ڕوو بدا. چونکە گەر ئامون جارێکی تر بێتە خوا و کاهینەکانی ئەو بێنە سەر کار، من لەو باوەڕەدا نیم کە تا ساڵێکی جیهانی تر ستەم و چەوسانەوە و جیاوازی نێوان هەژار و دەوڵەمەند لەناو بچێ. ئەی کاپتا، من ئەمڕۆ تەقریبەن هەژار کەوتوومەتەوە. بەڵام تۆ دەوڵەمەندی، خۆشت دان بەوە دادەنێی کە داراییەکەی خۆت لە منەوە دەست کەوتووە، تۆ بە دەوڵەمەندیەکەی خۆت و پاشماوەی داراییەکەی من دەتوانی کۆمەڵێ سەرباز بە کرێ بگری، من پێت دەڵێم هەتا توانی شمشێر و نێزە و گورز بکڕەوە، لە نێو کرێکار و بەندەکاندا هەندێکیان هەڵبژێرە و ئەم چەکانەیان بەسەردا دابەش بکە. بۆ ئەوەی لەو ڕۆژەی کە کاهینەکانی ئامون هەڵدەستن، ئەو بەندە و کرێکارانە بەرگری لە خواکەی خۆیان بکەن و نەهێڵن ئاتون لەناو بچێ. گوێگرانی خۆشەویست تا سبەی شەو لە کاتژمێر دەی شەودا دێینەوە خزمەتی ئێوە. بە ئارامی شەوگارتان ئەسپێرین خواتان لەگەڵ. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون. نووسینی، میکا ڤاڵتاری، خوێندنەوەی، زانا عەبدولڕەحمان. کاری دەنگ، سۆران عەبدوڵڵا. تەواوکەری بەشی 43ەم کارە تازەکەی من لە تەبەس. کاپتا وتی، کاهینەکانی ئاموون و ئامی و گەورەکانی شار، سەرباز لە ڕەشەکانی باشووری میسر و لە دانیشتووانی شەردەن بە کرێ دەگرن و لەناکاودا هێرش دەکەن و ئاتوون و پەیڕەوانی لەناو دەبەن. گەورەم، لەبەر ئەوەی کە تۆ یەکێکی لە لایەنگرە ناسراوەکانی ئاتوون و زۆر کەس خاچە ژیانەکەی ملی تۆیان بینیوە، بە دەستی سەربازەکان و کاهینەکانی ئەوان دەکوژرێیت. من وتم، فیرعەون ڕێگە نادا ئاتوون سەرنگوون بکرێ. کاپتا وتی، کەس ئیزن لە فیرعەون وەرناگرێ کە بزانێ ئەو ڕێگە دەدا یان نا. لە دوای ئەوەی کاهینەکان هاتنە سەر کار و خوایەتی ئاموون و خواکانی تر دەستی پێ کرد، هەموو ئەو ڕێگایانەی کە دەگاتە ئاسۆ دەبەسترێ، بە شێوەیەک کە چیتر ئازووقە ناگاتە شاری ئاسۆ و دانیشتوانی لە برساندا دەمرن. ئەو دەمە ئاموون و کاهینەکانی ئەو، فیرعەون ناچار دەکەن کە لە ئاسۆ دەربچێت و بەرەو تەبەس بێت و لەبەردەم ئامووندا داچەمێتەوە. کاتێک کە کاپتام قسەیی دەکرد، من زۆر دڵگران بووم. ڕوخساری فیرعەون و چاوەکانی و بزەکانی ئەوم هاتە بەرچاو. سکم زۆر پێی سووتا. فیرعەون هەموو تەمەنی خۆی لەوەدا سەرف کردبوو کە ئاتوون بێتەوە سەر کار و پەرە بە دەسەڵاتی ئەو بدا. جەنگ و کینە و جیاوازی نێوان هەژار و دەوڵەمەندەکان لەناو ببا. بەڵام ئەو شتەی کە کاپتا دەیوت وای نیشان دەدا کە هەموو ماندوێتیەکانی فیرعەون بەدەم بادا چووبێ و دیسانەوە سەردەمی حوکمڕانی و فەرمانڕەوایی کاهینەکانی ئاموون دەست پێ بکا. دیسان ئەوانەی بە نرخی بەدبەختی و برسێتی و بەندە و کرێکار و جووتیاران خەزێنەکانی خۆیان پڕ دەکەن لە زێڕ و پارە و نیوەی زەویە بەپیتەکانی میسر داگیرەکەن. وتم کاپتا نابێ دەم ڕسوایە ڕوو بدا، چونکە گەر ئاموون جارێکی تر ببێتەوە خوا، کاهینەکانی ئەو بێنە سەر کار، من لەو باوەڕەدا نیم کە تا ساڵێکی جیهانی تر ستەم و چەوسانەوە و جیاوازی نێوان هەژار و دەوڵەمەند لەناو بچێ. ئەی کاپتا من ئەمڕۆ تەقریبەن هەژار کەوتوومەتەوە، بەڵام تۆ دەوڵەمەندی. خۆشت دانت بەوەدا ناوە کە داراییەکەی تۆ لە منەوە دەستت کەوتووە. تۆ بە دەوڵەمەندیەکەی خۆت و پاشماوەی دارایەکەی من ئەتوانی کۆمەڵێ سەرباز بە کرێ بگری و من پێت دەڵێم هەتا توانی شمشێر و نێزە و گورز بکڕە و لە نێوان کرێکار و بەندەکان هەندێکیان هەڵبژێرە و ئەم چەکانەیان بەسەردا دابەش بکە بۆ ئەوەی لەو ڕۆژەی کە کاهینەکانی ئاموون هەڵدەستن ئەو بەندە و کرێکارانە بەرگری لە خواکەی خۆیان بکەن و نەهێڵن ئاتوون لەناو بچێ. چونکە ئەمڕۆ ئەگەر ئاتوون لەناو بچێ تاکە شانسی ڕزگار بوونی جۆری مرۆڤ لە دەست دەچێ، چونکە هێشتا زەوی دەوڵەمەندەکان جگە لە زەوی وزاری ئاموون لە نێوان جووتیاراندا بەش نەکراوە و ئەگەرچی دەڵێن لە نێوان هەژار و دەوڵەمەندا ناچونیەکی نییە، بەڵام ئەم جیاوازییە لە ڕاستیدا هەر ماوە. دەوڵەمەندەکان بەتوانان و کرێکار و بەندەکان هێشتا هەر نەدارن. بەڵام ئەگەر ئاتوون ماوەیەک خوایەتی بکا، بێگومان جیاوازی نێوان هەژار و دەوڵەمەندەکان لەناو دەچێ. زەوی دەوڵەمەندەکان لە نێوان هەژاراندا بەش دەکرێ. لەو ڕۆژەدا هەموو کەسێ کار دەکات و کەس ناتوانێ بەبێ کارکردن لەسەر دەستڕەنجی بەندەکان و جووتیاران بژی. کاپتا، تۆ لە ڕابردوودا لە هەموو شوێنێ لەگەڵ مندا بوویت. منت بە تەنها جێ نەهێشتووە. ئێستاش جێم مەهێڵە. لەگەڵ مندا وەرە بۆ ئەوەی ئەم کارە بگەیەنینە کۆتایی و نەهێڵین خوای نوێ لەناو بچێ. فیرعەون نائومێد نەبێ. چونکە گەر ئاتون لەناو بچێ، جگە لەوەی کە سفرەی زۆرداری ڕادەخرێ، فیرعەونیش لە نا ئومێدیدا دەمرێ. کاتێ کاپتا وتەی 20 هەڵەرەرزی، بەڵام نەگریا. چونکە گەر ئەو بگریایە ئەمزانی کە بە فێڵ وا دەکا. بەڵام لەبەر ئەوەی کە فرمێسک لە تاکە چاوەکەی نەهاتە خوارەوە زانیم ترساوە. پاشان وتی گەورەم ئەگەر خوای نوێ دەسەڵاتی خۆی بپارێزێ من کە ئێستا پیر بوومە ناچارەبم کە لەمە بەدوا کار بکەم. لە کاتێکدا من توانای کارکردنم نییە. ئەگەر خوای تازە بمێنێتەوە من وەکو هەندێک لە دەوڵەمەندەکان، کە ئەمڕۆ ئەوانیان بە ئاشەوە بەستۆتەوە دەبەسترێمەوە، ئەوەندە قامچیم لێدەن هەتا ئەمکوژن. سینۆهە، ئایا لە بیرتە جارێکیان لە کریت بە منت وت کە بێمە ناو خانووی ڕەشی خوای کریتەوە؟ کە ناوی مینوتور بوو. من بە قسەم کردی. لەگەڵ تۆدا چوومە ناو ئەو خانەیەوە. ئەم جارەش تۆ بەتەمای بچیتە ناو خانوویەکی ڕەشەوە. نازانم کە لەو خانەیەدا چی هەیە. لەوانەیە جارێکی تر لە ناو خانوویەکی ڕەشدا ئاژەڵێکی ترسناک ببینی کە مردووە، لاشەکەی تێکچووە. چونکە بەو جۆرەی کە ئێمە تێی گەیشتووین، خواکەی ئەخناتوون لە مینوتوری خوای کریت ترسناکترە. خوای کریت لەبەردەم گاکاندا سەمای بە کچ و کوڕە گەنجەکان دەکرد و لە هەر مانگێکدا کچێکی جوانی دەکردە خۆراکی خۆی. بەڵام خوای نوێی فیرعەون هەزارەها ژن و پیاو دەکاتە قوربانی. نا گەورەم، ئەم جارەیان من لەگەڵ تۆدا نایەمە ناو لانەی شەوی خوای ڕەشەوە. کاپتا ناگریا، بەردەوام بە هێمنییە دوا و هەر لەبەر ئەوەی من زانیم کە ئەو شتەی دەیڵێ لەگەڵ باوەڕی ڕاستەقینەی ئەودا چونیەکە. پاشان کاپتا وتی، ئەگەر بەزەییت بە خۆتدا نایەتەوە، ئەگەر بیر لە منیش ناکەیتەوە، بیر لە مەریت و تەهوتی بچکۆلانە بکەرەوە. هەردووکیان تۆیان خۆش دەوێ. ئەوان لەم شارە دوور بخەرەوە. من دەزانم کە گیانی هەردووکیان لە مەترسیدایە. چونکە گەر کاهینەکانی ئاموون و دەوڵەمەندە تووڕەکان بەڕێ بکەون، نە بەزەییان بە پیاودا دێتەوە، نە بە ژن و نە بە گەورە و بچووکیش. کاهینەکانی ئاموون کە جارێک فریوی باوەڕسستی خەڵکیان خواردووە، بەهۆی بێلایەنی زۆربەی گەلی میسر دەسەڵاتی خۆیان لەدەست داوە، بۆ گەڕاندنەوەی دەسەڵاتیان ئەگەر پێویست بکا زۆربەی خەڵکی میسر بە کوشت دەدەن. ئەوان دەڵێن ئەگەر لە میسردا سەت ژن و پیاو هەبن کە پەیڕەو لە ئاموون بکەن، لەوە باشترە کە بە قەدەر لمی بیابان ژن و پیاو هەبن کە باوەڕیان بە خوای نوێی فیرعەون هەیە. وتم کابتا من ئەزانم بۆچی تۆ ئەترسێی، چونکە دەوڵەمەند بوویتە. من تاقیم کردۆتەوە کە دەوڵەمەندی مرۆڤ ترسنۆک و بێ ئابڕوو دەکا. چونکە دەترسێ کە بەهۆی بەرەو ڕوو بوونەوەی مەترسییەکان داراییەکەی خۆی لە کیس بچێ، هەژار بکەوێتەوە. تۆ لەبەر ئەوەی سامانت هەیە لە دەنگەدەنگی خەڵکی و هاودەستبوونی چەند کاهینێکی سەرتاشراو و چەند کەسێک لە گەورەکان ئەترسێی. وا دەزانی کە ئەوان ئەتوانن بەسەر زۆربەی گەلی میسردا زاڵ بن کە هەموویان هەژارن. لە کاتێکدا کە هەرگیز ڕوو نادا، خەڵکی لە دوای ئەوەی تامی ئازادییان چەشت، ئامادە بن بچنە ژێر باری جەور و ستەمی ئاموون. کاهینەکانی ئەو خوا ڕەشەی کە تۆ دەیڵێی ئاموونە، گەلی میسری کردۆتە کۆیلە و ئەوانی لە نەزانیدا هێشتۆتەوە کە هەرگیز نەپرسن بۆچی؟ بەهۆی نەزانی و پڕوپوچپەرستی و زۆرداری خوایەتی دەکا. شێوازی هەمیشەیی ئەو ئەوەیە کە دەڵێ، هەموو دەبێ هەمیشە برسی بن بۆ ئەوەی بەردەوام بۆ من و دەربارەکانم، واتا کاهینە سەرتاشراوەکانم کار بکەن. ئەگەر ڕۆژێک یەکێک لەوانە سەر بەرز بکاتەوە و بپرسێ بۆچی؟ من یەکسەر بە تاوانی بێڕێزی کردن بە خوداوەند، بە گوناهی هەڵگەڕانەوە بە کوتەک لێیەدەم. هەتا خەڵکی بزانێ کە تەنها ئەو شتەی کە من دەیڵێم دروستە و ئازادی مانای ئەوەیە کە هەموو گەلی میسر لە هەموو تەمەنێکدا کۆیلەی من بن، تەنانەت لە قوتابخانەی خانەی ژیانیش کە گەورەترین ناوەندی زانستی جیهانە. من ڕێگە نادەم کە یەکێک بپرسێ بۆچی؟ کاپتا. ئەمەیە پەیڕەوی ئاموون. تۆڵەی مەریت و تەهوت لەم شارە لە مەترسیدان و دەبێ ڕابکەم ئەوان لەگەڵ خۆمدا ببەم بۆ ئەوەی لە مەترسی دووریان بخەمەوە. بەڵام کاتێک کە چارەنووسی ئاتوون تەنها ڕزگارکەری گەلی میسر و بگرە ڕزگارکەری هەموو جۆرە مرۆڤێ لە مەترسیدایە، گیانی ژن و مناڵێک چ بایەخێکی هەیە؟ لەسەر ئێمەیە کە داکۆکی بکەین و نەهێڵین چەند کاهینێکی بەتەماح و چەند دەوڵەمەندێکی بێ بەزەیی و چاوچنۆک بەهۆی بەکرێگرتنی کۆمەڵێک ڕەشپێستەوە زاڵ بن بەسەر خوای فیرعەون. کە خوایەکە لە هەموو شوێنێک هەیە، لەناو دڵەکانماندایە. ئەگەر بەرگریکردنەکەشمان نەگەیشتە ئاکام و ئاتوون سەرنگوم بوو، ئیتر ژیان نرخی نابێ، هەر ئەوە باشترە کە پیاو و ژن و مناڵ لەناو بچن. کاپتا وتی، ئەو شتەی کە دەبوایە بە تۆم بووتایە، وتم. چیتر لەم بارەیەوە گفتوگۆ ناکەم. من هەندێ جار دەڵێم با نهێنیکی بچکۆلەت لا بدرکێنم، بەڵام پەشیمان دەبمەوە، چونکە دەزانم کە کارت لێ ناکا. تۆش وەکو فیرعەون تووشی شێتی هاتووی. بەم پێیە ئەگەر ڕۆژێ لە تاو نائومێدی خۆڵەمێشت بە سەری خۆتدا کرد، دەموچاو و سینەت بە نینۆک ڕووشاند، سەرزەنشتی من مەکە. ئەگەر ڕۆژێک کوژرای، هیچ گوناحێک مەخەرە ئەستۆی من. من بەندەکەی ڕابردووتم، مناڵێکم نییە کە لە دوای مەرگم بە سەرمەوە بگری. بۆیە هەر شوێنێک کە تۆ بڵێی وەکوو ڕابردوو لەگەڵتا دێم. لە کاتێکدا کە دەزانم هاتنی من لەگەڵ تۆدا بێسوودە. جارێکی تر. من و تۆ دەچینەوە ناو خانەیەکی تاریک وەکو خانەی خوای کریت و من گۆزەیەک شەراب لەگەڵ خۆمدا دەهێنم. لەو ڕۆژە بە دواوە کاپتە بۆ جێبەجێکردنی فەرمانەکەی من چەکی کڕی و بەسەر بەندە و باربەرەکانی پێشوودا دابەشی کرد و لەگەڵ هەندێ لە یاساوڵانی فیرعەوندا لە تەبەس هاودەست بوو، بۆ ئەوەی لە کاتی ڕوودانی شەڕدا ئەوانیش بەرگری لە ئاتوون بکەن. لە تەبەسدا نائارامی و برسێتی بەردەوام وەکو خۆی بوو. هەندێ کەس دەیانوت ژیانی ئێمە وەکو کابووسێکی ترسناکی لێ هاتووە. کە لە خەو ڕابوونی تێدا نییە، بەڵام ئەگەر بمرین لەم خەوە ناخۆشە ڕزگارمان دەبێ. بۆ ئێمە مەرگ لە خەوهەڵسانی خەوێکی ناخۆشە. ئەم کەسانە بۆ ئەوەی لەم ژیانە قوتار بن یەکتریان دەکوشت و بۆ ئەوەی چاویان بە گریانی ژن و مناڵە برسییەکانی خۆیان نەکەوێ ئەوانیان دەکوشت. کۆمەڵێکی تر بۆ ئەوەی ژیانیان لەبیر بچێتەوە شەو و ڕۆژ ئاوی جۆ یان شەرابیان دەخواردەوە. لەو ڕۆژەدا ئەو شتەی کە هەرگیز کەم نەبۆوە ئاوی جۆ و شەراب بوو. ئەگەر یەکێک یەکێکی تری لە شەقامێک ببینیایە کە نانێکی پێیە، دەیوت ئەم نانە لەگەڵ مندا بکە بە دوو کەرتەوە، چونکە ئێمە دوو براین و یەکسانین. ئەگەر یەکێک کەسێکی تری بە کراسێکی کەتانەوە ببینیایە، ئەیوت کراسەکەت لەبەر دابکەنە، بیدەرە من، کە ماوەیەکە بێبەرگم. لەمە بەدوا سەرەی تۆیە کە کراست نەبێ. هەر کەسێک کە خاچی ژیانی پێ بوایە، ئەگەر بە تەنها بکەوتایە دەستی شاخدارەکانەوە، بێ گومان دەکوژرا و لاشەکەی فڕێ دەدرایە نیلەوە. تیمساحەکان بۆ خواردنی لاشەکان ئەوەندە بوێر بوون کە هەتا ناوشاری تەبەس دەهاتن. بەم شێوەیە دووجار 30 شەو و ڕۆژ تێپەڕی، واتە 60 ڕۆژ، بەڵام لە دوای ئەم ماوەیە خوایەتی ئاتوون لە تەبەسدا لەناو چوو، چونکە سەربازانی ڕەشپێست و سەربازانی شەردەن کە لەلایەن کاهینەکانی ئاموون و گەورەکان و ئامیەوە بەکرێ گیرابوون، هاتن تەبەسیان گەمارۆدا. بۆ ئەوەی کەس نەتوانێ ڕابکا. لە ناو تەبەسیشدا هەموو شاخدارەکان هەڵسان و لە لایەن کاهینەکانی ئاموونەوە چەکیان بەسەردا دابەش کرا. هەندێکی زۆر لە خەڵکەکە کە لە دڵەوە نە لایەنگری ئاتوون بوون و نە ئاموون، لەبەر ئەوەی کە لە بگرە و بەردە و نائارامی و برسێتی تەبەس بێزار بوون، چوونە ڕیزی شاخدارەکانەوە و دەیانوت خوای نوێ جگە لە ئاژاوە و برسێتی هیچی بۆ ئێمە نەهێناوە، ئێمە لەو خوا بێ وێنەیە و بێ بەزەییە بێزارین. کاتێک کە ڕاپەڕینی شاخدارەکان دەستی پێکرد، من لە مەیخانەی کلکی تیمساحدا بووم. ڕووم کردە بەندە و کرێکارەکان، وتم من ئەیسەلمێنم کە لەم ڕۆژانەدا ئاتوون خوایەتی کردنی خۆی بە ڕاستی دەست پێ کرد. ستەم بەسەر دادپەروەریدا زاڵ بووە و بێگوناهەکانیان کوشت و ئەوانیان بە ئاشەکانەوە بەست و بە بێ ڕەزامەندی دەستدرێژییان کردە سەر ژن و کچی خەڵکی بێتاوان. بەڵام من کە پزیشکم دەزانم کە کاتێ سکێ بۆ چارەسەرکردنی ڕیخۆڵە گیراوەکەی هەڵدەدڕم خوێن دەڕژێ، هەتا خوێن نەیەتە خوارەوە نەخۆشەکە چاک نابێتەوە. ئەم ستەمکاریەی کە ئێوە دەیبینن هەمان ئەو خوێنەیە کە دەبێ بڕژێ. بۆ ئەوەی نەخۆشەکە واتە حکومەتی ئاموون و خواکانی تری میسر لەناو بچێ. دان بەخۆداگرتنی ئازار و خوێنڕژان بۆ لەناوبردنی بیماری ڕێگەپێدراوە، چونکە تەحەمولی دەرد کاتییە و لەدوای ئەوەی کە نەخۆشەکە چەند ڕۆژێ تەحەمولی ئازاری کرد، ئەوەی کە دەمێنێتەوە لە تەمەنی بە ئاسوودەیی و لەشساغییەوە دەژی. کەواتە ئەی بەندە و کرێکارەکانی ڕابردوو، بۆ پاراستنی خوای ئاتوون شەڕ بکەن و ترستان لە مردن نەبێ، چونکە لەم جەنگەدا ئێوە هیچتان نییە کە لە دەستتان بچێ، بۆی دڵگران بن و گیانی ئێوەش ئەگەر ئاتوون نەمێنێ هیچ سوودی نابێ، چونکە گەر شاخدارەکان لە دوای هاتنە سەرکاری ئاموون و خواکانی ڕابردوو نەتانکوژن ئەوا دەتاننێرنە کانگا یان وەکوو ڕابردوو دەبنە بەندە و کرێکار. بەڵام ئەوان پێکەنین و وتیان، سینۆهە، تۆ پیاوێکی سادەی و لە ڕووی ساویلکەیی خۆتەوە وا دەزانی کە خوایەک لەگەڵ خوایەکی تر و فیرعەونێک لەگەڵ فیرعەونێکی تردا جیاوازی هەیە، لە کاتێکدا کە هەموو خواکان چون یەکن، هەرچیەک دەیڵێن درۆیە، بۆ گەرمکردنی بازاڕی خۆیانە. هەموو فیرعەونەکانیش لە یەک دەچن، ئەوەی دەیڵێن تەنها بۆ ئەوەیە کە دەسەڵاتی خۆیان بپارێزن. هەر ئەم فیرعەونە دەڵێ هەموو تاکەکانی مرۆڤ یەکسانن، جیاوازی لە نێوان بەندە و گەورەیەکدا نییە. وەکو فیرعەونەکانی تر درۆزنە، وەکو ئەوان خۆی بە گەورەتر دەزانێ لە بەندە و خودی ئەو ئێستا لە کۆشکی پاشایەتیدا سەدان بەندە و خزمەتکاری هەیە. ئەگەر یەکێک لە ئێمە ئەمڕۆ بۆ کۆشکی فیرعەون یان خانووی یەکێک لە دەربارەکان بچێ، بڵێ لەبەر ئەوەی یەکسانی بەرقەرار بووە، بەندە و گەورە و هەژار و دەوڵەمەند جیاوازییان نییە، من ئەمڕۆ هاتووم کە لەگەڵ ئێوەدا نان بخۆم، پاسەوانەکانی فیرعەون یان دەربارەکانیان دەیکوژن. فیرعەون لەبەر ئەوە پاڵپشتی لە یەکسانی دەکا، چونکە ئامرازی پاراستنی دەسەڵات و بەردەوامی پاشایەتی ئەو ئەم وتانەیە. ئەو لە دڵەوە خوازیاری یەکسانی نییە. ئەگەر واش بێ، هەرچۆنێک بێ، خۆی بە بەرزتر لە هەمووان دەزانێ. لەو باوەڕەدایە کە ئەو دەبێ دەسەڵات و پایەبەرزی و دەوڵەمەندی خۆی بپارێزێ. هیچ کەسێ بە قەدەر ئەو زێڕ و کانزا و ژنی جوانی نەبێ. دەربارەکانی ئەو کاتێ دەبینن فیرعەون بە بێ ئەوەی کە لەوان زیاتر بێ، چونکە ئەویش مرۆڤە، سوود لە هەندێ تایبەتمەندی وەردەگرێ کە خۆی دەڵێت نابێ سوودی لێ وەربگیرێ. هەوڵی ئەوە دەدەن کە ئەوانیش لەو جۆرە تایبەتمەندیانەیان هەبێت و زێڕ و کانزا و ژنی جوانیان هەبێ. دەربارە پلە دووەکانیش هەروەها پلە سێکانیش بگرە هەموو ئەو کەسانەش کە لە یاساوڵەکانی فیرعەونن بەم جۆرە بیر دەکەنەوە و کاری بۆ دەکەن. بەڵام تۆ سینۆهە لەبەر ئەوەی کە پیاوێکی سادە و چاکەکاری و بەردەوام بە خۆڕایی ئێمەت چارەسەر کردووە، لە کاپتامان 20 کە گەنمەکەی خۆشت بە خۆڕایی داوەتە خەڵکی هەرگیز ناکوژرێی. بۆیە ئەم گورزەی کە بە دەستەوە گرتووە فڕێی بدە، چونکە دەستەکانی تۆ بۆ ڕاوەشاندنی ئەم گورزە دروست نەکراوە. ئەگەر شاخدارەکان ئەوەت بە دەستەوە ببینن دەتکوژن. بەڵام ئێمە وەکو تۆ وتت لەبەر ئەوەی کە هیچمان نییە بە لەدەستچوونی دڵگران بین لە مەرگ ناترسێین. ئەگەر شاخدارەکان ویستیان بمانکوژن بەرگری لە خۆمان دەکەین، ئەگەریش کوژراین زۆر دڵگران نابین. چونکە لەم 60 ڕۆژەدا کە ئێمە چیتر بەندە و کرێکار نەبووین، لەزەتمان لە تەمەنمان کرد و تا توانیمان خواردمان و نۆشیمانەوە و لەگەڵ ژن و کچی دەوڵەمەندەکاندا ڕامان بوارد، ئەگەریش بکوژرێین پەرۆشی خواردن و خواردنەوە و ڕابواردنی ژنە جوانەکان لە دڵماندا نابێ. ئەم وتانە لە ڕوویەکەوە کاری لە من کرد، ئەویش لە ڕووی پیشەی پزیشکیەکەمەوە بوو. من سەلماندم کە دەستەکانی من بۆ ئەوە دروست نەبووە کە گورز ڕابوەشێنێ، بەڵکو بۆ بەکارهێنانی ئامرازەکانی نەشتەرگەری دروست کرابوون. بۆیە گورزەکەی خۆم فڕێدا و گەڕامەوە ماڵ و سندوقی کەلوپەلی نەشتەرگەری و پزیشکیەکەی خۆم گرتە دەست. بۆ ئەوەی کاتێک کە شەڕ دەستی پێکرد خەریکی چارەسەرکردنی بریندارەکان بم. گوێگرانی خۆشەویستی دەنگی خاک تا سبەی شەو لە ئەڵقەیەکی نوێی سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون لە کاتژمێر دەی شەو دێینەوە خزمەتتان هەر شاد بن شەوێکی ئارام. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون نووسینی میکا ڤاڵتاری خوێندنەوەی زانا عەبدولڕەحمان کاری دەنگ سۆران عەبدوڵڵا. بەشی چل و چوارەم جەنگێکی ترسناک لە تەبەس و کوژرانی ئازیزانم. لێرەوە لە تەبەسدا جەنگ دەستی پێ کرد. شەڕێک دروست بوو کە هەموو شەڕەکانی پێشووی تەبەس لە چاو ئەو بچووک بوو. سی شەو و سی ڕۆژ خەڵکی لە تەبەسدا یەکتریان دەکوشت، خانووەکانیان ئاگر تێبەرەدا بۆ ئەوەی لە کاتی شەودا بتوانن. مەیدانی شەڕەکە ببینن. سەربازانی ڕەشپێست و سەربازانی شەردەنیش خانووەکانیان ئاگر تێبەرەدا، هەرچیەکیان ببینیایە دەیاندزی و هەر کەسێکیان دەست بکەوتایە دەیانکوشت. لە دیدی ئەواندا شاخدار و خاچدار یەکسان بوون، هەردووکیانیان ئەکوشت. فەرماندەی ئەم سەربازانە هەمان پیپیت ئاتوون بوو کە باسم کرد، لەبەردەم پەرستگەی ئامووندا لە شەقامی قۆچەکان خەڵکی قەتڵوعام دەکرد، لە ڕادە بەدەر خۆی بە لایەنگری ئاتوون نیشانەدا. بەڵام لەم کاتەدا ناوی خۆی گۆڕیبوو، ناوی پیپیت ئاموون بوو. ئامی ئەم پیاوەی بۆ فەرماندەی سەربازە ڕەشەکان و شەردەنییەکان دەستنیشان کردبوو، چونکە وای دەزانی کە شیاوترین سەردارانی فیرعەونە. لەو ڕۆژەوە کە شەڕ دەستی پێکرد، من لە مەیخانەی کلکی تیمساحدا بووم. لەوێدا برینی بەندەکانی ڕابردوو و کرێکارەکانم دەپێچایەوە. ئەوان بە دلێرییەوە دەجەنگان. مەرید لەو شەو و ڕۆژانەدا بە بێ دابڕان خەریکی ئامادەکردنی پارچەی برینپێچی بوو، تەنانەت کراسەکەی من و کاپتای بۆ پەیاکردنی پارچەی برینپێچی دڕاندبوو. تەهوتی وردیلەش ئاوی ئەدایە ئەو بریندارانەی کە تونیان بوو نەیانتوانی بەڕێدا بڕۆن. لە ڕۆژی سێیەمدا شەڕ لە ناوچەی بەندەری تەبەس و گەڕەکی هەژارەکاندا سنووردار بوو. سەربازانی ڕەشپێست و شەردەنیەکان کە بۆ جەنگ پەروەردە کرابوون، بە کوشتنی خەڵکی لە گەڕەکی هەژارنشینەکاندا خوێنیان ڕەوان کرد. هیچ یەکێک لەو دوو لایەنە ئەسیریان ڕانەدەگرت، ئەگەر یەکێک خۆی بەدەستەوە بدایە یەکسەر دەیانکوشت و هەر لەبەر ئەوەش باربەر و بەندەکان کە دەیانزانی ئەگەر تەسلیم ببن دەکوژرێن، تا دوایین هەناسە شەڕیان دەکرد. لە ڕۆژی سێیەمدا سەرۆکەکانی باربەر و بەندەکان بۆ خواردن و خواردنەوە و خۆراک و کەمی ئاوی جۆ و شەراب هاتنە ناو مەیخانەکەوە، بە منیان وت، سینۆهە، تۆ لێرەدا بە خۆڕایی بۆ چارەسەرکردنی بریندارەکان زەحمەت دەکێشی. چونکە ئەو هەموو بریندارەی کە تۆ برینەکەیانت پێچاوەتەوە، بە دەستی شاخدارەکان دەکوژرێن. تۆ گەر بتەوێ ئەتوانی لە گەڕەکی بەندەردا خۆت بشاریتەوە. لەوێدا پەناگەیەک هەیە ئەگەر تۆ جێی خۆت لەوێدا بکەیتەوە کەس هەست بە بوونی تۆ لەوێدا ناکا. من وتم من پزیشکم، هیچ کەسێک ناوێرێ دەست بۆ پزیشکی پاشایەتی درێژ بکا. کاتێ کە ئەم وتەیان 20 پێکەنین. پاشان ئاوی جۆ و شەرابیان نۆشیەوە. بۆ شەڕکردن لە مەیخانەکە چوونە دەرەوە. لە هەمان ڕۆژدا کاپتا لە من نزیک بۆوە وتی، سینۆهە، خانووەکەی تۆ لە گەڕەکی هەژارەکاندا دەسووتێنن. شاخدارەکان سکی خزمەتکارەکەی تۆیان دڕیوە کە بەتەما بوو بەرگری لە خانووەکەت بکا. کاتی ئەوەیە جلەکانت بگۆڕی و کراسی پزیشکی پاشایەتی لەبەر بکەی. بۆ ئەوەی کاهینەکان و ئەفسەران تۆ بە جلوبەرگ و نیشانەی پزیشکی فیرعەونەوە ببینن، ڕێزت لێ بگرن، هەوڵی کوشتنت نەدەن. مەرید بە پاڕانەوە دەستی منی گرت، وتی، سینۆهە، ئەم کارە بکە کە کاپتای ڵێ، ئەگەر ناتەوێ کە بۆ پاراستنی گیانی خۆت ئەم کارە بکەی، لەبەر من و تەهوت گیانی خۆت بپارێزە. سێ ڕۆژ بوو کە من نەنووستبووم. بە هۆی شەراب و دەرمانی وزەبەخشەوە خۆمم بە خەبەر ڕادەگرت کە بتوانم چارەسەری بریندارەکان بکەم. لەو سێ ڕۆژەدا بە هیوا بووم کە بەرگری بەندەکان و باربارەکانی بەندەری تەبەس و کرێکارەکانی تر بتوانن شتێ بە شتێ بکا، خاچ بەسەر شاخدارەکاندا زاڵ بکا، بەڵام لەو کاتەدا تێگەیشتم کە خاچدارەکان شکاون و شاخدارەکان سەرکەوتوون. لەو کاتەدا لەتاو نائومێدی بەسەر مەریددا شێڕاندم. وتم من بایەخ نادەمە خانوەکەم، ژیانی خۆم و تەهوتیش لەلای من بایەخی نییە، چونکە ئەم خوێنانەی کە دەڕژێ، خوێنی ئاتوونی خوای بێ وێنە و. نەبینراوە، چونکە ئاتوون لە دەروونی هەریەکە لە ئێمەدا هەیە، خوێنێک کە لە ئێمە دەڕژێ. هەمان خوێنی ئەوە ئەمڕۆ کە خوایەتی ئاتوون لەناو دەچێت و ئەو نامێنێ. منیش نامەوێ زیندوو بمێنم. لەو کاتەدا من ئەگەریش بمویستایە هەڵبێم کاتی ئەوە نەمابوو، چونکە کۆمەڵێک لە سەربازانی ڕەشپێست و شەردەنی بە فەرمانی کاهینەکانی ئامون کە سەریان تاشیبوو، بە ڕۆن دەموچاو و سەری چەور کردبوو، گەیشتە دەرگای مەیخانەکە و بە سەرەقۆچ دەرگای مەیخانەکەی شکاند. ئەو کاهینە کە فەرماندەی سەربازەکان بوو وتی ئێرە یەکێکە لە گەورەترین پەناکانی ئاتون، هەموو بریندارە خاچدارەکان لێرەدان، دەبێ شمشێر و نێزە و ئاگر ئێرە لە بوونی ئاتون پاک بکاتەوە، نەهێڵن لەم جێگەیەدا کەس بە زیندووی بمێنێتەوە. ئەوان بە خێرایی لەبەر چاوی من ئەو بریندارانەیان کوشت کە لە ژێر چارەسەرکردندا بوون. سەربازە ڕەشپێستەکان و شەردەنییەکان بەرز دەبوونەوە، بە هەردوو پێ بازیان دەدایە سەر سکی بریندارەکان و خوێن لەو برینانەی کە من پێشتر بۆم پێچابوونەوە دەهاتە دەرێ. لەبەر چاوی خۆمدا سەربازێکی ڕەشپێست بە لێدانی گورزێک مێشکی تەهووتی بچووکی پژاند. هەمدیسان لەبەر چاومدا ڕەشپێستەکان ویستیان دەستدرێژی بکەنە سەر مەرید. لەبەر ئەوەی ئەو ژنە بە سەختی بەرگری دەکرد، لە یەک ساتدا دەڕمیان چەقاندە سک و سینەی مەریت و کاتێ کە من ڕام کرد یارمەتی بدەم، ئەو کاهینەی فەرماندەی سەربازەکان بوو بە شاخەکانی خۆی کێشا بە سەرمدا، من پەکم کەوت و ئیتر نەمزانی چی ڕوویدا. کاتێک کە هاتمەوە هۆش سەرەتا وامزانی کە لە دنیای ڕۆژئاوادام. دنیای ڕۆژئاوا بە باوەڕی میسریە کۆنەکان جیهانی دوای مەرگە. ڕوانیم مەیخانەکە دەسووتێ، بڵێسەی ئاگر بەرز بۆتەوه. بەڵام لەبەردەم مەیخانەکەدا کاپتا ئاوی جۆ و شەرابی دەدایە سەربازە ڕەشپێستەکان و شەردەنییەکان. ڕووداوەکانی ڕابردووم هاتەوە بیر. دیمەنی پژانی مێشکی تەهووت و چەقینی نێزەکان لە سینە و سکی مەریددا. ویستم ڕاست ببمەوە، بەڵام نەمتوانی. خۆم بەسەر زەویدا خشاند تا گەیشتمە دەرگای مەیخانەکە و ویستم بچمە ناوەوە، خۆم بگەیەنمە مەریت و تەهووت. لەوێ کراسەکەم ئاگری گرت، بەڵام کاپتا لە پڕێکا منی بینی و هاواری کرد. منی لە ئاگرەکە هێنایە دەرەوە و بەسەر خاکی کۆڵانەکەدا منی بەسەر زەویدا تلاندەوە بۆ ئەوەی ئەو ئاگرەی بە جلەکانمەوەیە بکوژێتەوە. لەبەر ئەوەی سەربازە ڕەشپێست و شەردەنییەکان پێدەکەنین، لەوانە بوو بمکوژن. کاپتا وتی، ئەم پیاوە هەم پزیشکە و هەم کاهینی پەرستگەی ئاموونە. چونکە گەر کاهین نەبوایە نەیاندەهێشت کە لە خانەی ژیاندا بخوێنێ و ببێتە پزیشک. بەڵام بەهۆی ڕووداوەکانی ئەم چەند ڕۆژەوە شێت بووە، نازانێ چی بکا. من لەسەر خۆڵی کۆڵانەکە دانیشتبووم، سەرم خستبووە نێوان هەردوو دەستم، فرمێسک بە چاوەکانما هاتە خوارەوە. ئەموت مەرید، مەرید تۆ لە کوێی؟ بۆچی بۆنی میهرەبانی تۆ لە تەنیشت خۆمەوە هەست پێ ناکەم؟ بەڵام کاپتا بەمنی وت بێدەنگ بە، لەمە زیاتر شێتی مەنوێنە. چونکە شێتی کارەکانی تۆ زیاد لە پێویست بەدبەختی دروست کردووە. بەڵام من نەمەتوانی بێدەنگ بم. ئەمناڵاند و گریام. کاپتا بۆ ئەوەی ناچارم بکا بێدەنگ بم وتی گەورەم ئەوە بزانە کە خواکان تۆیان لەوە بەدبەختتر کردووە کە هەستی پێ ئەکەی. چونکە ئەو نهێنیەی کە من نەموێرا پێت بڵێم نە مەریتیش پێی وتی ئەوەیە کە تەهوت کوڕی تۆ بوو. لەبەر ئەوەی کە تۆ لەگەڵ مەریتدا دەژیای ئەو لە تۆ دووگیان ببوو. ئەم کوڕەی ببوو، بەڵام لەبەرئەوەی کە لە ناخی دڵەوە تۆی خۆش دەویست، نەیدەویست کە بوونی ئەو ببێتە هۆی ئەوەی کە پلەوپایە و ئابڕوومەندی تۆ کە پزیشکی فیرعەونی لەکەدار بکا، پێی نەوتی کە ئەم کوڕە هی تۆیە، چونکە لەو کاتەدا تۆ ناچارە بووی دان بەوەدا بنێی کە لەگەڵ ئەودا گۆزەت شکاندووە. ئەو دەبووە هاوسەری ڕەسمی تۆ. چەندین جار لەم بارەیەوە مەریت لەگەڵ مندا گفتوگۆی دەکرد. هەموو جارێ دەیوت، حەز ناکەم کە خەڵکی ژنێک بە هاوسەری ڕەسمی سینۆهە بزانن کە ئەو ژنە لە مەیخانەدا خزمەتی کردووە و شایەنی ئەوەی نییە لەتەک ئەودا ژیان بباتە سەر. ئەمڕۆ لە تەبەس و جێگاکانی تری میسر پیاوانێک هەن کە دەڵێن ئێمە بە دەستی مەریتی خزمەتکاری کلکی تیمساح شەرابمان نۆشیوەتەوە. وە سینۆهە، گەورەم، ئەگەر شێت نەبوویتایە، ئەو ڕۆژەی کە پێم وتی لە تەبەس بڕۆ، مەریت و تەهوتیش لەگەڵ خۆتدا ببە، لێرە دەڕۆیشتی. بەڵام تۆ ئامادە نەبوویت ئەم شارە بەجێ بهێڵی، لە ئەنجامدا دوو کەس بەهۆی شێتی تۆوە کوژران. من لە دوای بیستنی ئەم وتەیە بێدەنگ بووم. کەمێک لێی ورد بوومەوە. وتم ئایا ئەم قسەیە ڕاستە؟ بەڵام بۆم دەرکەوت کە ئەم پرسیارەی من زۆر نابەجێیە. چونکە ڕاستی بکردایە یان درۆ، ئەو دوانە نەمابوون. بەڵام لەگەڵ ئەوەشدا هەستم دەکرد. کە وتەکەی کاپتا ڕاستە، چونکە مەریتیش بەمنی وتبوو کە نهێنییەک هەیە ناتوانم پێت بڵێم، دیار بوو ئەو نهێنییە هەر ئەوە بوو. من لە دوای زانینی ئەم هەواڵە نەگریام، چونکە ڕۆح و ئەشکی چاوم وەکو بەردی لێ هاتبوو، نەمەتوانی بگریم، بەڵام نەمەتوانی بیری لێ نەکەمەوە. ئەمبینی مەیخانەکە سووتێ. گڕی ئاگرەکە بڵێسادا و بۆنی سووتانی لاشەکان ئەهات و تەرمی مەریتی هاوسەری ئازیزم و تەهوتی کوڕیشم لەوێدا سووتا. کاتێ کە دەهاتەوە یادم لاشەی کوڕەکەی من لە تەنیشت لاشەی بەندەکان و باربارەکانی بەندەری تەبەسدا ئەسووتێ و ئەبێتە خۆڵەمێش، لە تاو هەراسانی خەریک بوو بەڕاستی شێت بم. تەهوتی کوڕی من لە نەژادی خواکان بوو، چونکە من لە نەسلی فیرعەونم، واتە لە ڕەچەڵەکی خواکان بووم. ئەگەر من بمزانیایە کە تەهوت کوڕی منە، بە شێوەیەکی تر کارمەکرد. چونکە باوک لەبەر مناڵی خۆی هەندێ کار دەکا کە ئەو کارانە بۆ خودی خۆشی ناکا. بەڵام کات تێپەڕیبوو. لاشەی هاوسەرەکەم و مناڵە ئازیزەکەم لە ناو ئاگردا سووتا. من تەنانەت نەمتوانی تەرمەکانیشیان ڕزگار بکەم. بە دەستی خۆم هەردووکیان مۆمیا بکەم، لە گۆڕێکی گەورە و قایمدا بیاننێژم. لەبەرئەوەی شەڕ کۆتایی پێهاتبوو، کاپتا پێمی وت وەرە با بڕۆین، تۆ ببەمە لای ئامی و پیپیت ئاموون. ئەوان ئێستا لە وشکانی نیلن و تۆ لای ئەوان زیاتر پارێزراوە بی. کاتێ کە چوومە لای ئەوان، بینیم هەردووکیان لە گەڕەکی هەژارەکاندا لە نزیکی نیلەوە لەسەر تەختێک دانیشتوون، خەریکی سزادانی خاچدارانن. سەربازانی ڕەشپێست و شەردەن سات بە سات بەندە خاچدارەکانیان دەهێنایە لای ئەو دوانە و ئەوان لەمەڕ گیراوەکان بەم شێوەیە دادپەروەرییان دەچەسپاند. هەر خاچدارێک کە چەکی پێ بوایە، بگیرایە. سەرەوژێر هەڵدەواسرا، لە دیوارێکەوە شۆڕیان دەکردەوە. هەر یەکێک لە لایەنگرەکانی خاچ کە بە کەلوپەلی تاڵانییەوە بگیرایە، دەبوو بە خۆراکی تیمساحەکان و دەست و قاچیان دەبەستەوە و فڕێیان دەدایە ناو نیلەوە. سەدان تیمساح کە چاوەڕوانی خواردنی بوون، پەلاماریان ئەدان. خاچدارە ئاساییەکانیش کە نە چەکدار بوون و نە کەلوپەلی تاڵانییان لەناو دەستیاندا دەبینرا، قامچییان لێدان و ڕەوانەی کانگاکانیان دەکردن. ژنەکانی پەیڕەوی ئاتوونیشیان دەدایە دەست سەربازانی ڕەشپێست و شەردەن کە بیانکەنە کەنیزەی خۆیان، لەبەر ئەوەی کە لە ماڵی لایەنگرەکانی خاچدا چیتر نەمابوو کە سەربازەکانی ئاموون و خواکانی تر بە تاڵان بیبەن، مناڵەکانی ئەوانیان بە دیل دەگرت و بۆ فرۆشتن دەیانبردنە بازاڕ. لە قەراغی ڕووباری نیل، باڵواسین و فڕێدانە ناو ڕووبار و قامچی لێدانی پەیڕەوانی خاچ، کوشتارگەیەک و ناوەندێکی ئەشکەنجەی گەورە دروست ببوو. ئامی بۆ ئەوەی خۆشەویستی و سەرنجی کاهینەکانی ئاموون بۆ لای خۆی ڕابکێشێ، ئەیوت، من خوێنی پیس لە سەرتاسەری میسر دوور دەخەمەوە. پیپیت ئاموونیش بە بێ بەزەیی هاتنەوە، لایەنگرەکانی ئاتوونی دەکوشت و دەیدانە بەر قامچی کە بۆ کانگایان بنێرن. چونکە کاتێک کە پەیڕەوانی ئاتوون لە تەبەسدا سەرکەوتوو بوون، خانووەکەی ئەویان تاڵان کردبوو، پشیلەکانی بە برسێتی مابوونەوە و پیپیت ئاموون نەیەتوانی ئەم بابەتە لە بیری خۆی بباتەوە. لەو کاتەدا دەرفەتی بۆ پەیا بوو کە تۆڵەی خۆی و پشیلەکانی لە لایەنگرانی خاچ بکاتەوە. ماوەی دوو ڕۆژ لە کەناری قەراغ نیل کوشتار بەردەوام بوو. ڕۆژی دووەم هەموو دیوارەکانی ماڵی هەژاران لە نزیک وشکانی نیلەوە بە لاشەی ئەو کەسانەی کە سەرەونگوم هەڵواسرابوون داپۆشرابوو. کاهینەکانی ئاموون لە ڕۆژەکانی تردا بە شادمانییەوە بتی خواکەی خۆیان بەرز دەکردەوە و قوربانییان بۆ دەکرد. بە خەڵکیان دەوت، چیتر لە میسر برسێتی و نەبوونی نابێ، کەس فرمێسک ناڕێژێ. چونکە ئاموون گەڕاوەتەوە و خوایەتییەکەی دەست پێ کردۆتەوە. ئاموون فەڕ و پیرۆزی دەداتە ئەو کەسانەی کە باوەڕیان پێیەتی. ئێستا دەستبەکار بن، لە کێڵگەکانی ئامووندا تۆو بچێنن. دڵنیا بن کە ئاموون بەرامبەر هەر تۆیەک کە لە خاکدا دەیچێنن، دە جار دە تۆ دەبەخشێتە ئێوە. گەنم لە میسردا بێبایەخ دەبێ. بەڵام نە برسێتی لە میسردا باری کرد و نە کوشتن و بڕینیش لە تەبەسدا کۆتایی پێ هات. سەربازانی ڕەشپێست و شەردەن خاوەنی سەر و ماڵ و ژنی خەڵکی تەبەس بوون. هەر کەسێ بیانویستایە دەیانکوشت و لەگەڵ ژنەکانیاندا ڕایان دەبوارد. مناڵەکانیان دەفرۆشتن. هەندێ لەو کەسانەش کە لە شاخدارەکان و پەیڕەوانی ئاموون بوون بە دەستی ئەو سەربازانە کوژران، چونکە ئەو سەربازانە نە ئاموونیان دەناسی و نە ئاتوون، مەبەستیان تەنها دەستکەوتنی کانزا و ڕابواردن بوون لەگەڵ ژنەکاندا. نە ئامیی توانی ڕێگە لەو سەربازانە بگرێ و نە پیپیت ئاموون. یاساوڵەکانی فیرعەون لە تەبەسدا بە تەواوی بێدەسەڵات بوون، چونکە کاهینەکانی ئاموون فیرعەونیان لە پاشایەتی بەرکەنار کرد. وتیان ئەی درۆزن و نەفرەتلێکراو، چیتر نابێت لە میسردا پاشایەتی بکا. جێنشینەکەی ئەو دەبێت بێتە تەبەس و لەبەردەم ئامووندا داچەمێتەوە، ئەوسا بە فیرعەونی میسری دەزانین. لە پاش ئەوەی کە ئاموون لە تەبەسدا هاتە سەر کار، من ماوەیەک لەوێ مامەوە، چونکە نەمەتوانی لەو شارە بڕۆم. لە ڕاستیدا وەکوو ئەوە وابوو کە هەموو جۆرە توانایەکی بڕیاردانم لێ سەندرابێتەوە. من بە ڕێگادا دەڕۆیشتم و خواردنم دەخوارد، بەڵام خۆمم نەدەناسی. ئەدووت بوومەتە کەسێکی تر کە لە چاومدا بێگانەیە. لە فیرعەونیشەوە لە شاری ئاسۆ هیچ هەواڵێکم پێ نەدەگەیشت. بەڵام بە پێی ئەو پڕوپاگەندانەی کە دەگەیشتە تەبەس، دەمزانی کە لە شاری ئاسۆشدا بارودۆخێکی خراپ فەرمانڕەوایی دەکا. ئامی بەنیاز بوو بۆ ئاسۆ بڕوا، پیپیت ئاموونی کردە فەرمانڕەوای تەبەس. پاشان خۆی ئامادە کرد کە بڕوا و بەر لە ڕۆیشتن بەمنی وت سینۆهە، وەکوو دەزانی کاهینەکانی ئاموون فیرعەونیان لە پاشایەتی لاداوە، ئەویان بە نەفرەت کردووە، من دەمەوێ بۆ ئاسۆ بڕۆم بۆ ئەوەی پێی بڵێم کە دەست لە پاشایەتی کردن هەڵبگرێ و بەرگری نەکا. لەم سەفەرەدا وا باشترە تۆ لەگەڵ مندا بێیت، چونکە بوونی پزیشکێکی وەکوو تۆ لە کاتێکدا کە من دەمەوێ ئەخناتوون لە هزری پاشایەتی کردن پاشگەز بکەمەوە بە کەڵکە و ئایا دەبێت بە یەکەوە بڕۆین؟ وتم بەڵێ من دێم، چونکە وا بیر دەکەمەوە کە بۆ ئەوەی دەفری بەدبەختی من لەسەری بڕژێ، خواکان لەم ڕووەوە تایبەتمەندم بکەن، ئەم تاکە ئەزموونە تاڵەش بۆ من پێویستە. بەڵام ئامی تێنەگەیشت کە من چی دەڵێم. پاشان ئێمە بەڕێ کەوتین. لە هەمان کاتدا کە ئێمە لە تەبەسەوە بەرەو ئاسۆ کەوتینە ڕێ، هورومهەپیش لە تانیسەوە هات بۆ ئاسۆ. ئێمە بۆ ئەوەی بگەینە ئاسۆ بە درێژایی ئاوی نیل دەڕۆیشتین، بە پێچەوانەی ئاراستەی ئاوەکە. بە شێوەیەک کە من دواتر زانیم، لەسەر ڕێگەی هورومهەب دانیشتوانی شارەکان پەرستگەی کۆنی ئاموونیان کردبۆوە و بتی ئاموونیان ڕاست کردبۆوە، بەڵام هورومهەب ڕەخنەی لە ئەوان نەدەگرت، دەیویست زووتر بگاتە ئاسۆ، چونکە ئەو پێشبینی ئەوەی دەکرد کە ئامی بەتەمایە لە میسردا دەسەڵاتی تەواو بگرێتە دەست. هورومهەب حەزی نەدەکرد ئەو پیاوە لە سەرزەمینی نیلدا دەسەڵاتێکی ڕەها بگرێتە دەست. کاتێ کە ئێمە لە ئاسۆ نزیک بووینەوە، بۆمان دەرکەوت کە شاری ئاسۆ وەکوو شارێکی نەفرەت لێکراوی لێ هاتبوو، چونکە هەموو ئەو ڕێگایانەی کە دەگەیشتنە ئەو شارە لە لایەن کاهینەکانی ئاموون و شاخدارەکانەوە بەسترابوو. نەیاندەهێشت کەس بۆ ئاسۆ بڕوا. ئەو کەسانەش کە لە ئاسۆوە دەهاتنە دەر بۆ شوێنێکی تر بڕۆن، بە مەرجێ ئازاد بوون تێپەڕن کە قوربانی بۆ ئاموون بکەن، نیشانی بدەن کە باوەڕیان بە ئاموونە، بە پێچەوانەشەوە قامچیان لێدرا و دەیانناردنە کانگا. لە ڕێگەی ڕووباری نیلیشەوە کە شاڕێی شاری ئاسۆیە، کەس بە بێ پرسی کاهینەکانی ئاموون نەیەتوانی تێپەڕێ. چونکە ئەو کاهینانە ڕووباری نیلیان بە هۆی زنجیری مسەوە بەستبوو. بەڵام لەبەر ئەوەی ئامی بۆ ئەوە دەڕۆیشت کە فیرعەون لە پاشایەتی لابدا، کاهینەکان دەیانزانی کە ئەو لە هاوپەیمانەکانی ئەوانە، زنجیرەکەیان بۆ تێپەڕینی کەشتیەکە کردەوە، ئێمە تێپەڕین. کاتێ کەشتی ئێمە گەیشتە ناو شارەوە، من لە بینینی باخەکانی ئاسۆ سەرم سوڕما. چونکە گوڵ و سەوزەکان لە باخەکاندا وشک ببوونەوە و بە درەختەکانەوە دیار بوو کە ئەو باخانەیان ئاودێری نەکردبوو. لە کاتەکانی تردا کاتێک کە مرۆڤ لەسەر نیلەوە بە ناوەڕاستی ئاسۆدا تێپەڕی، گوێی لە دەنگی باڵندەکانی ناو باخەکانی هەردوولا واتە لای ڕاست و چەپی نیل دەبوو. بەڵام لەو ڕۆژەدا من دەنگی باڵندەکانم نەبیست، وەکو ئەوە بوو کە مەلەکان لەو شارە کۆچیان کردبێ. ئەو باخانەی کە فیرعەون و. گەورەکانی میسر بە زەحمەتێکی زۆر دروستیان کردبوو، بەهۆی کۆچکردنی گەورەکان و ڕۆیشتنی خزمەتکارەکان وەکو وێرانەیەک دەهاتە بەرچاو، چونکە کەس نەبوو ئەو دارانە ئاو بدا. لە هەندێ لە باخەکاندا بۆنی لاشەی بۆگەن دەهات. لە پاش ئەوەی کە من پرسیارم لە هۆی ئەو بۆنانە کرد، بۆم دەرکەوت کە چوارپێکان لە تەویلە و سەگەکان لە کولانەکانیاندا لە برسێتی و تیونێتیدا مردوون و لاشەکانیشیان بۆنی کردووە. بەڵام فیرعەون و خانەوادەکەی ئەو لە کۆشکی پاشایەتی نەهاتبوونە دەرەوە، لەوێدا دەژیان و هەندێ لە خزمەتدارە هەندێ لە خزمەتدارە وەفادارەکان و دەربارە بەساڵەچووەکانیش لەو کۆشکەدا ژیانیان دەبردە سەر. خزمەتکارەکان بە هۆی وەفادارییەوە نەیاندەتوانی فیرعەون بەجێ بهێڵن. دەربارە پیرەکانیش دەیانزانی ئەگەر بۆ شوێنێکی تر بڕۆن هیچ شتێکیان لەدەست نایە. من لە دوای هاتنم بۆ شاری ئاسۆ تێگەیشتم کە فیرعەون و دەربارەکان لە دوو سوڕانەوەی مانگ بەولاوە واتە 60 ڕۆژ لە بارودۆخی تەبەس بێ ئاگا بوونە، چونکە کاهینەکانی ئاموون نەیاندەهێشت کە هیچ هەواڵێ بگاتە دەرباری میسر. لە کۆشکی پاشایەتیدا هەستم بە کەمیی ئازووقە کرد، دەربارەکان وەکو خودی فیرعەون بە خواردنی سادە ژیانیان دەبردە سەر. ئامی بە منی وت، لەبەر ئەوەی کە تۆ لە فیرعەونەوە نزیکی و ئەو متمانەی پێتە، دەزانێ کە درۆ ناکەی، بڕۆ بۆ لای ئەو و ئەو ڕووداوەی کە ڕووی داوە پێی ڕابگەیەنە. من بە ڕۆحێکی پەژارەوە چوومە لای فیرعەون و ئەو کە سەری دانەواندبوو، سەری بەرز کردەوە. ڕوانیم سۆمای چاوەکانی کەم بووەوە. وتی سینۆهە، ئایا لە نێوان هاوڕێکانی من تەنها تۆ گەڕاویتەتەوە یان ئەوانی تریش هاتوونەتەوە؟ من لە تەبەسدا کەسانێکم هەبوو لەگەڵ مندا دۆست بوون، من ئەوانم خۆش دەویست. پێم بڵێ ئەوان چی دەکەن؟ وتم ئەی ئەخناتوون، خواکانی پێشوو بە تایبەتی ئاموون کە تۆ ئەوانت سەرنگوم کرد، دیسانەوە لە تەبەسدا خوایەتی دەکەن. کاهینەکان بتی ئاموونیان ڕاست کردۆتەوە، وەکو زوو قوربانی بۆ دەکەن. خەڵکی لەوەی کە خواکەی خۆیان دەست کەوتۆتەوە خۆشحاڵن، نەفرەت لە تۆ دەکەن، تۆ بە مەلعوون دەزانن. ناوت لە هەموو شوێنێ لەسەر پەرستگاکان و لەسەر بت و نووسراوەکان دەسڕنەوە. دەڵێن تۆ فیرعەونێکی درۆزنی، دەبێ دەست لە پاشایەتیکردن هەڵبگری. فیرعەون کاتێ موتانەی 20 شڵەژا و دەموچاوی کەمێک سوور هەڵگەڕا. وتی سینۆهە، من لە بارودۆخی تەبەس پرسیارم لێت نەکرد، بەڵکو پرسیم هاوڕێکانم چیان لێهات، یارانی من چی دەکەن؟ وتم ئەی ئەخناتوون، تۆ کارت بە هاوڕێکانتەوە چییە؟ بۆ تۆ چ بایەخێکی هەیە ئەوان زیندوو بن یان مردوو؟ ئەوەی کە لەلایەن تۆوە گرنگە ژن و مناڵ و زاواکانتە. بەڵام ژنەکەت نەفرتیتی و مناڵەکانت لەتەک خۆتەوەن، یەکێک لە زاواکانت سەمەن خەگەرە لە ڕووباری نیلەوە خەریکی ڕاوە ماسییە و زاواکەی تریشت تووت لەگەڵ بووکەشووشەکەیدا یاری دەکا. هەموو ڕۆژێ بووکەشووشەکانی خۆی مۆمیا دەکا دەیخاتە ناو گۆڕەوە. فیرعەون وەک ئەوەی کە قسەکەی منی نەبیستبێ وتی هاوڕێکەی من توتمس کە دۆستی تۆش بوو لە کوێیە؟ چی دەکا؟ لە کوێیە ئەم هونەرمەندە گەورە کە بە هونەری خۆی بەردی مردووی زیندوو دەکردەوە و تەمەنی نەمری دەبەخشیە بەردەکان؟ وتم ئەخناتوون ئەو لەبەر ئەوەی کە بەرامبەر بە تۆ و خواکەت وەفادار بوو بە دەستی سەربازانی ڕەش پێست کوژرا، ئەوان بە نێزە کون کونیان کرد و لاشەکەی ئەویان فڕێ دایە ناو نیلەوە، تیمساحەکان کەرکەرتیان کرد. ئێستا لەو کارگەی کە تۆ دەڵێی پیاوێکی تیا بوو. گیان و تەمەنی دەبەخشیە بەردەکان، لە کاتی شەودا چەقەڵەکان دەلوورێنن. ئەخناتوون وەک وەی کە باڵندەیەک لە دەموچاوی خۆی دوور بخاتەوە، دەستی دەجووڵاند و پاشان ناوی هەندێک لە هاوڕێکانی خۆی هێنا کە لە تەبەسدا بوون. لە دوای وتنی هەر ناوێک من دەموت ئەو بۆ تۆ و خواکەت کوژرا، یان دەموت زیندووە و ئێستا قوربانی بۆ ئاموون دەکا، نەفرەت لە تۆ دەکا. کاتێ فیرعەون لە ناوهێنانی هاوڕێکانی خۆی وەستا، من وتم ئەی فیرعەون، بزانە کە سەردەمی خوایەتی ئاتوون کۆتایی پێ هات و ئەویان سەرنگوم کرد. دووبارە ئاموون لە جیهاندا خوایەتی دەکا. فیرعەون دەستە لەڕەکانی خۆی جوڵاندەوە و چاوی بڕیە جێگەیەکی دوور بەرامبەر بە خۆی. وتی ئاتوون خوایەکە هەر هەبووە و هەتا هەتایە بێ سنوورە. خوایەکی بێ سنوور ناتوانێ لە دنیایەکی سنوورداردا جێگیر بکرێ. بۆیە سەیر نییە کە ئەویان سەرنگوون کردبێ. بەڵام ئێستا کە ئاتوون لەناو چووە. هەموو شتێ دەگەڕێتەوە سەر دۆخی یەکەم جاری خۆی، نەزانی و ترس و ستەم و کینە بەسەر جیهاندا فەرمانڕەوایی دەکا، بۆیە وا باشترە کە من بمرم، سەردەمی نوێی خوایەتیکردنی ئاموون و خواکانی ترس و چەوسانەوە نەبینم، خۆزگە من نەدەهاتمە دنیاوە ئەم هەموو ستەمکاری و بەدبەختیەم نەبینیایە. وتم ئەی فیرعەون تۆ زانی خوایەکی بێ سنوور بۆ ئەم دنیا سنووردارە ناگونجێ. هزری بچووکی خەڵکی توانای نییە خوایەکی بێ وێنە و نەبینراو بپەرستێ. بۆچی ئەم خوایەت هێنا ئەوت بە خەڵکی ناساند؟ بۆچی ئەم هەموو خوێنە ڕژا؟ ئاخر تۆ کە لێرە دانیشتوویت مناڵەکەتیان لە پێش چاوتدا نەکوشتووە، ئەو ژنەی کە خۆشت دەوێ لەبەر چاوت کون کونیان نەکردووە، ناتوانی لەوە بگەی کە خواکەت چۆن خەڵکی بەدبەخت کرد، چەندە خەڵکی بێ گوناهت بە کوشت دا، چۆن بووە هۆی ئەوەی کە ژنی دەوڵەمەندەکان کە تا دوێنێ زێڕێکی زۆریان هەبوو، چۆن بۆ کەرتەنانێ کە بیدەنە مناڵێکی خۆیان لەشیان دەفرۆشتە ڕەشپێستەکان، هێشتا ئەوان هەر بەختەوەر بوون، چونکە ئەو قولە ڕەشانە دەستدرێژییان دەکردە سەر ژنەکانی تر بەبێ ئەوەی کەرتە نانێکیشیان بدەنێ. ئایا ئەو بەختیاریەی کە تۆ دەتویست لەمە بەدوا بە گەلی میسری ببەخشی، ئەرزشی ئەم هەموو بەدبەختی و کوێرەوەریەی هەبوو؟ ئەخناتوون، تۆ جەنگی تەبەست نەبینیوە، نازانی کە شاخدارەکان چ تاوانکارییەکیان کرد، بەڵام بەر لەوان خاچدارەکان هەمان تاوانیان لە دژی شاخدارەکان کرد بۆ ئەوەی خواکەیان لەناو ببەن. من وا بیر دەکەمەوە کە گریمان لە کۆتایی ئەم تاوانکارییەدا ئەو دنیایەی کە خواکەی تۆی وت بێتە کایەوە. ناچونیەکی نێوان دەوڵەمەند و هەژار و گەورە و بەندە لەناو دەچوو. بەڵام کێ بەرپرسیارێتی خوێنی ئەم هەموو بێتاوانەی کە کوژران و سووتان و کون کون بوون، جەستەی زیندوویان فڕێدرایە ناو دەمی تیمساحەکانەوە؟ بگرێتە ئەستۆی خۆی. تۆ ئەی فیرعەون کاتزانی خوایە نەبینراو و بێ سنوورەکەت لەم دنیایەدا جێی نابێتەوە، بۆچی بڕیارت دا کە خەڵکی خواکەی تۆ بپەرستن ئەم کارەساتە ڕوو بدا؟ فیرعەون وتی، سینۆهە، ئەگەر تۆ من ئەوەندە بە ستەمکار و مایەی ئازاری خەڵکی دەزانی، لەلای من مەمێنەرەوە. لێرە بڕۆ بۆ ئەوەی لەمە زیاتر لە ئازارەکانی من ڕەنج نەبەی. لێرە بڕۆ کە چیتر من دەموچاوی تۆ نەبینم، چونکە لە بینینی ڕووخساری مرۆ بێزار بوومە. بەڵام من لە بری ئەوەی کە بڕۆم لەسەر زەوی لە بەردەم ئەخناتووندا دانیشتم، وتم نا ئەی فیرعەون، من لە لات ناڕۆم، چونکە وابزانم کە هێشتا دەفری چارەنووسی من لێی نەڕژاوە دەبێ لەوەی کە هەیە پڕتر بێ هەروا ڕۆیشتن ئاسان نییە هەمووان دەتوانن بڕۆن بەڵام هەندێ جار مانەوە پێویستی بە پشت قایمیە ئەگەر دەبینی کە من هەندێ قسەم کرد کە لە سەرزەنشت دەچوو. هۆیەکەی دەگەڕێتەوە بۆ پەژارەی دەروونیم. چونکە من لە تەبەسدا مناڵەکەم و ژنە خۆشەویستەکەشم لە دەست دا. هەروەها ئامی و هورمهەب بەتەمان بێنە لای تۆ گفتوگۆت لەگەڵدا بکەن. هورمهەب لەسەر نیلەوە نەفیڕەکەی لێدا و فەرمانی دا کە زنجیرە مسیەکە بپسڕێنن بۆ ئەوەی کەشتیەکانی ئەو بتوانن بێنە ناو ئاسۆوە. وابزانم تا کاتژمێرێکی تر هەردووکیان دەگەن. فیرعەون بزەیەکی تاڵی هاتێ. وتی ئامی پەیکەری تاوانە و هورمهەب نیشانەی شمشێر و نێزەیە. ئایا ئاتون ئەوەندە منی بەدبەخت کردووە کە تەنها ئەم دوو کەسە بەرامبەر بە من وەفادار ماونەتەوە و بەرەو من دێن؟ فیرعەون چیتر قسەی نەکرد، منیش هیچم نەوت، هەتا ئامی و هورمهەب هاتنە ژوورەوە و لە گڕژی ڕووخساریان زانیم کە لەگەڵ یەکتریدا مشتومڕیان بووە و بە شەڕە قسەوە هاتوونەتە کۆشکەوە. گوێگرانی خۆشەویست تا سبەی شەو لە ئەڵقەیەکی نوێدا لە کاتژمێر دە دێینەوە خزمەتتان. هەر شاد. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون. نووسینی، میکا ڤاڵتاری، خوێندنەوەی، زانا عەبدولڕەحمان، کاری دەنگ، سۆران عەبدوڵا. بەشی 45 بە دەستی خۆم فیرعەونم کوشت. ئامی لە دوای هاتنە ژوورەوە بە بێ پێشەکی و بە بێ ئەوەی کە ڕەچاوی ڕێزگرتنی فیرعەون بکا وتی ئەی ئەخناتوون تۆ ئیتر ناتوانی پاشایەتی بکەی بەڵام ئەگەر دەست لە کار بکێشیتەوە گیانی خۆت ڕزگارەکەی ئەگەر نا کوژرێیت. دەست لە پاشایەتی کردن هەڵبگرە، سەمنخەگری زاوات لە جیاتی خۆت بۆ پاشایەتی هەڵبژێرە، بۆ ئەوەی لێرەوە بۆ تەبەس بێت و قوربانی بۆ ئاموون بکا. لە دوای قوربانی کاهینەکانی ئاموون ڕۆن لە سەری ئەدەن و کڵاوی پاشایەتی لە سەرەکەن. کاتێ کە وتەکانی ئامی تەواو بوو، هورمهەب وتی، نێزە و شمشێرەکانی من دەسەڵاتی ئەخناتوون و هەروەها گیانیشێ پارێزن، بە مەرجێ کە فیرعەون لێرەوە بۆ تەبەس بێت و قوربانی بۆ ئاموون بکا. ئەگەرچی کاهینەکانی ئاموون کاتێ چاویان بە فیرعەون ئەکەوێ کەمێک هەڵەچن، بەڵام لەبەر ئەوەی کە نێزە و شمشێرەکانی من ئەبینن بێدەنگەی لێ ئەکەن و دواییش فیرعەون بۆ سەندنەوەی سووریا خۆی بۆ جەنگ ئامادە بکا کاهینەکان ناچارن کە هاوکاری بکەن. ئەخناتون ماوەیەک ڕوانییە هورومهەپ و پاشان وتی، من وەکو فیرعەون ژیاوم، وەکو فیرعەونیش ئەمرم. هەرگیز قوربانی بۆ خوایەکی درۆزن ناکەم. هیچ کاتێکیش هەوڵی شەڕکردن نادەم، چونکە خواکەی من لە جەنگکردن بێزارە. لە پاش ئەم وتەیە فیرعەون داوێنی کراسەکەی خۆی بەرز کردەوە و بە دەموچاوی خۆیەوە نا و لە ژوورەکەی چووە دەرەوە. هورمهەپ و ئامی لەگەڵ مندا لە ژوورەکە ماینەوە. من لەسەر زەوی دانیشتم و لەتاو پەژارەم توانای هەڵسانم نەبوو. دەمڕوانی ئەو دوانە، بینیم ئامی هەردوو دەستی کردەوە و بە هورمهەپی وت، شمشێر و نێزەکانی تۆ ئامادەیە، تۆ توانی بۆ هاتنە سەر تەخت سوود لەم دەرفەتە باشە وەربگری، بڕیار بدە و تاجی پاشایەتی میسر بخەرە سەری خۆت. هورمهەب پێکەنی و وتی، ئامی، ئێستا کە لەسەرکردنی کڵاوی پاشایەتی ئەوەندە ئاسانە، بۆچی خۆت ئەم کڵاوە نانێیتە سەر؟ تۆ لەبەر ئەوەی کە دەزانی هەر کەسێ لە دوای ئەخناتوون ببێتە پاشا دەکوژرێ، ئەم پێشنیارە بۆ من دەکەی کە ببمە پاشا. ئەگەر بتزانیایە کە بوونە فیرعەون لە دوای ئەخناتوون ئاسانە، خۆت کڵاوەکەت دەخستە سەر. ئەخناتوون وڵاتی تووشی برسێتی کردووە، جگە لەوەش بە ڕادەیەک میسری لاواز کردووە کە بێگومان دەکەوێتە بەر شاڵاوی دوژمنان و ئەو تۆوەی کە ئەخناتوون چاندوویەتی، واتە برسێتی و جەنگ، دەبێ ئەوانەی دوا ئەو بیدوورنەوە. ئەگەر من لە دوای ئەو ببمە پاشا، خەڵکی ئەو نەبوونی و ئاژاوەیە لە چاوی من ئەناسن. چونکە من نە دەتوانم لە ماوەیەکی کەمدا چارەسەری نەبوونی بکەم و نە خۆشم لە شەڕ بە دوور بگرم. ئەو کاتە بۆ تۆ ئاسانە کە من لە تەختی پاشایەتی لا بدەی. ئامی وتی، لەبەر ئەوەی کە تۆ ناتەوێ ببیتە فیرعەون، چارێکی تر نییە جگە لەوەی کە سەمەنخەگری زاوای ئەخناتوون ببێتە فیرعەون. ئەگەر ئەویش ئامادە نەبوو ببێتە پاشا، زاواکەی تری، توت، پاشایەتیەکەی دەکا. تا ماوەیەک دەکەوێتە بەر تووڕەیی خەڵک، تا ئەو کاتە برسێتیەکە نامێنێ و وەزعەکە باشتر ئەبێ. هورمهەب وتی، دەزانم کە تۆ بۆچی حەز دەکەی یەکێک لە زاواکانی ئەخناتوون بکەیتە فیرعەون. چونکە دەزانی کە ئەوان لە بەرامبەر تۆدا هیچ هەڵوێستێکیان نابێ، تۆ توانی بە ناوی ئەوانەوە پاشایەتی بکەی. ئامی وتی، بەڵام تۆ لەبەر ئەوەی کە خاوەنی سوپای لە من بەهێزتری و بەتایبەت ئەگەر بتوانی پاشەکشێ بە هاتی بکەی بەهێزتریش ئەبی. هیچ کەسێ ناتوانێ لەم وڵاتەدا خۆی بە هاوشانی تۆ بزانێ. ئەو دوانە کەمێک لەم زەمینەدا گفتوگۆیان کرد، پاشان ئامی وتی، هورمهەب، من دان بەوەدا دەنێم کە دەمویست تۆ بە زەویدا بدەم، دەستت لە سوپای میسر بەر بدەم. بەڵام ئەمڕۆ دەبینم من و تۆ پێویستمان بە یەکترییە. ئەگەر من نەبم تۆ ناتوانی پێشی هاتی بگری و ئەگەر تۆش نەبی پێشی هاتی نەگری من ناتوانم فەرمانڕەوایی بکەم. چونکە هێزی هاتی لە ماوەیەکی کەمدا میسر داگیر دەکەن. کەواتە وەرە با لەگەڵ یەکتریدا یەک بگرین و سوێند بە خواکانی میسر بخۆین کە هاوکاری یەکتر بکەین. هورمهەب وتی، من بە تەمای پاشایەتی میسر نیم، بەڵام حەز دەکەم کە فەرماندەی سوپا بم. لەشکرەکەی من سەرکەوتن بەدەست بهێنێ. بۆ ئەم کارە یارمەتی تۆ بۆ من سوودمەندە. بەڵام ئەترسم کە ئەگەر لەگەڵ تۆدا هاوپەیمان بم، تۆ لە یەکەمین دەرفەتدا خیانەتم لێ بکەی. من بە زەویدا بدەی. ئەم قسەیەم بە درۆ مەزانە، چونکە من تۆ باش دەناسم. بۆ یەکگرتن لەگەڵ تۆدا پێویستم بە دەستەبەرەیەک هەیە. ئامی وتی، چ متمانەیەک لەوە زیاترە کە تۆ خاوەنی سوپایەکی کە خەرجی سوپاکەی میسر من ئەیدەم؟ ئایا تۆ بۆ پاراستنی دەسەڵات هیچ دەستەبەرێکی باشتر و بەردەوامتر لە هەبوونی سوپا هەیە؟ هورمهەب بێدەنگ بوو. من ڕوانیم ئەوێک کە هەرگیز لە کاتی قسەکردندا. تووشی دڵەڕاوکێ نەدەبوو، دوودڵ بوو. پاشان وتی، ئەو دەستەبەرەیە کە من دەمەوێت ئەوەیە کە شازادە خانم باکتاتوون ببێتە هاوسەری من، من لەگەڵیدا گۆزە بشکێنم. ئامی پێکەنی و وتی ئا هورم هەب، تۆ لەوە زیرەکتری کە من هەستم پێکرد. ئەزانی کەسێک کە لەگەڵ باکتاتووندا ببێتە هاوسەر مافی ئەوەی هەیە کە ببێتە پاشای میسر، تەنانەت ئەو کاتە مافی تۆ بۆ پاشایەتی کردنی میسر لە زاواکانی ئەخناتوونیش زیاترە بێ، چونکە ئەمڕۆ ئەخناتوون بە پێی بڕیاری کاهینەکان فیرعەونێکی درۆزن و نەفرەتییە و بەو پێیەش لە ناو دەمارەکانی لەشی کچەکانی ئەویش کە خێزانی زاواکانی ئەون خوێنی فیرعەونێکی نەفرەتی و درۆزن هاتوچۆکە. لە کاتێکدا کە باکتاتوون خوشکی ئەخناتوونە، واتە کچی فیرعەونی گەورەیە، لە دەمارەکانی ئەودا خوێنی فیرعەونی گەورە هاتوچۆکە. ئەگەر ئەو ببێتە هاوسەری تۆ، تۆ بۆ پاشایەتیکردنی میسر لە زاواکانی ئەخناتوون شایستەتری. هەروەها ئەوە بزانە ئەم شازادە خانمە ناوی خۆی لە باکتاموونەوە گۆڕیوە بۆ باکتاتوون، لەبەر ئەوەشە کە کاهینەکانی ئاموون بەرامبەر بە ئەو گەشبینن. بەڵام من پێشنیارەکەی تۆم بە دڵ نییە، چونکە ئەم شازادە خانمە کە کچی فیرعەونی گەورەیە، ئەگەر ببێتە هاوسەری تۆ، ئیتر تۆ بە تەواوەتی لە ژێر دەسەڵات و چاودێری من دەردەچی. لە ئایندەدا هیچ دەسەڵاتێکم یان کاریگەریەتێکم لەسەر تۆ نابێ. هورمهەب وتی، من ئەزانم کە تۆ لەوە ئەترسێی. ئەگەر ئەو بووە هاوسەری من، ئێمە مناڵمان بوو، پاشایەتی میسر دەبێتە مافی پاشینەکانی ئێمە. بەڵام لەوە مەترسە کە من لەبەر تۆ پاشایەتی بکەم، چونکە ئەتوانم چاوەڕوان بکەم، لەبەر ئەوەی کە من لە تۆ گەنجترم، ئامادەم بە شمشێر و نێزەکەی خۆم یارمەتی تۆ بدەم، هەتا کڵاوی پاشایەتی بخەیتە سەر. ئەو شتەی کە بۆتە هۆی ئەوەی من داوات لێ بکەم ئەم شازادە خانمە ببێتە هاوسەری من ئەوەیە کە من ئەوم خۆش دەوێ. لە یەکەم ڕۆژەوە کە ئەم ژنەم بینیوە خوازیاری ئەوە بوومە. ئێستا ئەوەم دەوێ. ئەگەر تۆ توانای خۆت بەکار بخەی کە ئەم ژنە ببێتە هاوسەری من، ئەوا منیش هیچ دژایەتییەک لەگەڵ پاشایەتی کردنی تۆدا ناکەم. ئامی کەوتە بیرکردنەوە، من بۆم دەرکەوت کە بۆچی بیر دەکاتەوە. هۆی تێفکرینی ئەو ئەوە بوو کە ئەیزانی ئامرازێکی باشی پەیا کردووە. بەهۆی هورمهەب بخاتە ژێر چاودێری خۆیەوە. چونکە پیاوێک کە ژنێکی خۆش بوێ بۆ ئەوەی کە بتوانێ ژنەکە بهێنێ هەموو بەند و مەرجەکان قبوڵ دەکا. پاشان ئامی وتی، هورمهەب، ماوەیەکە تۆ لەو ئارەزۆدای کە ئەم ژنە بکەیتە هاوسەری خۆت. ئەتوانی کەمێکی تریش دان بە خۆتا بگری، چونکە تۆ ئێستا دەبێ بەشداری شەڕێکی گەورە بکەی کە ئامانجەکەی پێشگرتنە لە دەستدرێژی کردنە سەر میسر. لەم کاتەدا پێویستە بۆ مەیدانی جەنگ بڕۆی. ناتوانی لەگەڵ ئەم شازادە خانمەدا گۆزە بشکێنی. جگە لەوەش تاوەکو ئەمڕۆ کەس لەبارەی هاوسەریەتی ئێوە لەگەڵ ئەم شازادە خانمەدا گفتوگۆی نەکردووە. هزری ئەو بۆ قبوڵکردنی ئەم بابەتە ئامادە نییە، کەمێک کاتی دەوێ تا ئامادە بێ. ڕازی بێ کە ببێتە هاوسەری تۆ، چونکە دەزانی کە تۆ لە نەژادی خەڵکی ئاساییت و کاتێ کە لە دایک بوویت نێوانی پەنجەکانی قاچت وەکوو نێوانی دوو پەنجەکانی گا ڕیخی پێوە بووە. تەنها یەک کەس لە میسردا دەتوانێ ئەم شازادە خانمە ئامادە بکا کە ببێتە هاوسەری تۆ، ئەو یەک کەسەش منم. من سوێند بە هەموو خواکانی میسر دەخۆم کە ئەو ڕۆژەی تاجی پاشایەتی میسرم خستە سەر. بە دەستی خۆم گۆزەی هاوسەرێتی ئێوە بشکێنم. ئامی بە جۆرێک ئەم وتەی بە توندی وت کە کاری لە ڕۆحی هورومهەب کرد. هورومهەب وتی زۆر باشە، من یارمەتی تۆ دەم کە زووتر بگەیتە پاشایەتی میسر، بۆ ئەوەی زووتر ئەم شازادە خانمە ببێتە هاوسەرم. بە جۆرێک ئەو دوو کەسە خەریکی گفتوگۆ بوون کە منیان نەبینیبوو کە لەسەر زەوی دانیشتبووم. لەناکاودا هورومهەب منی بینی. بە پێکەنینەوە وتی، سینۆهە، تۆ هێشتا لێرەیت؟ هەموو گفتوگۆکانی ئێمەشت 20؟ وە ئایا دەزانی لەبەر ئەوەی کە تۆ بە نهێنیەکانی ئێمەت زانی من دەبێ بتکوژم، بەڵام گرفت لەوەدایە کە تۆ دۆستی منی و کوشتنی دۆست لەزەت بەخش نیە. من بەم قسەی زۆر پێکەنینم هات، چونکە هاتەوە یادم کا هورومهەپ و ئامی هەردووکیان لە خەڵکی ئاسایین، لە ڕووی نەژادەوە شایستەی پاشایەتیان نیە. لە کاتێکدا کە من لەبەر ئەوەی لە ڕەچەڵەکی فیرعەونم شایستەی پاشایەتی بووم. ئامی پێکەنینەکەی منی بینی، وتی سینۆهە، ئێستا کاتی پێکەنین نییە، چونکە ئێمە گفتوگۆکەمان بە ڕاستە و ئەگەر تۆ لەگەڵ ئێمەدا هاوڕێ نەبوویتایە، بە تایبەت ئەگەر ئومێدەوار نەبووینایە کە سوود لە بوونت وەردەگرین، تۆمان دەکوشت بۆ ئەوەی نهێنییەکانمان نەدرکێنی. ئێستاش بەرژەوەندیی تۆ لەوەدایە کە ئەم بابەتە بە کەس نەڵێیت، بۆ ئەوەی کەس نەزانێ من خەیاڵی پاشایەتی کردنم هەیە و تۆ ئەگەر ئامادە بی یارمەتیمان بدەی، ئێمە لە داهاتوودا هەرچییەکت بوێ دەتدەینێ. من وتم چ یارمەتییەکتان بدەم؟ ئامی وتی، فیرعەون ماوەیەکە نەخۆشە، هەمووان دەزانین کە نەخۆشیەکەی چارەسەری نییە. ئێستاش نەخۆشیەکەی زیاد بووە، هەموومان دەزانین کە لەم کاتانەدا کە نەخۆشی فیرعەون چارەسەری نییە، تەنها یەک ڕێگە هەیە، ئەویش قڵیشاندنی سەریەتی بۆ ئەوەی هەڵمە زیانبەخشەکان لە نێو مێشکی ئەودا بێنە دەرەوە. تۆ پزیشکی تایبەتی ئەخناتونی و لە زانا گەورەکانی میسر و بگرە جیهانیشی. کەس گومان لە شارەزایی و لێهاتوویی تۆ ناکا. هەر ئەمڕۆ سەری بقڵیشێنە و کێردی نەشتەرەکەت وەها بچەقێنە ناوەوە هەتا بەقەدەر پەنجەیەک بچێتە ناو مێشکیەوە و فیرعەون بمرێ. میسر لەو بەدبەختیە ڕزگاری بێ. وتم ئامی. لە پاش ئەوەی کە فیرعەون مرد، لاشەکەی بۆ مۆمیا کردن دەگوازنەوە خانووی مردووەکان. لەوێ ئێسکەکەی سەری هەڵدەگرن بۆ ئەوەی مێشکی دەربهێنن. پاشان ئێسکەکە دەخەنە سەر شوێنی خۆی. کرێکارەکانی خانەی مردووان هەر کە چاویان بە مێشکی فیرعەون بکەوێ، دەزانن کە من کێردەکەی خۆم بە قەدەر یەک پەنجە چەقاندۆتە ناو مێشکیەوە و بەوە فیرعەونم کوشتووە. ئەم وتەیە کاری لەو دوو کەسە کرد، چونکە هیچ کامێکیان بۆ خانەی مردووەکان نەچووبوون، شێوەی کارکردنی ئەوێیان نەبینیبوو. ئەوان نەیاندەزانی کە لە خانەی مردووەکاندا هەرگیز ئێسکی سەری فیرعەون و دەوڵەمەندەکان هەڵناگرن کە مێشکیان لێوە دەربکەن، بەڵام کاتێک کە دەیانەوێ لاشەی هەژاران مۆمیا بکەن، ئێسکی سەری وەکو کاسەیەک لە سەری جیا دەکەنەوە بۆ ئەوەی بە ئاسانی و بە خێرایی مێشکەکەی دەربکەن، فڕێی بدەن. پاشان ئێسکەکە دەخەنەوە شوێنی خۆی و دەیپێچنەوە. بەڵام مێشکی فیرعەون و پیاوانی دەربار و گەورەکان و دەوڵەمەندەکانیان لە ڕێگەی کونی لووتەوە دەردەهێنا. من خۆم لە خانەی مردووەکاندا کاتێک کە خەریکی مۆمیاکردنی لاشەکان بووم، فێری ئەم هونەرە بووم. وەکو پێشتر لە سەرەتای ئەم بەسەرهاتەدا باسم کرد. کەواتە ئەگەر من کێردی نەشتەرگەریەکەم بە قەدەر پەنجەیەک زیاتر بە مێشکی فیرعەوندا بکردایە، کرێکارەکانی خانەی مردووەکان لە کاتی مۆمیاکردنی تەرمەکەی هەستیان بەوە نەدەکرد کە من کوشتوومە. بەڵام ئەو بەهانەیەی کە من دروستم کرد ئامی و هورومهەپی قایل کرد. هورومهەب وتی من پزیشک نیم، نازانم. کە چۆن دەبێ فیرعەون بمرێ، بەڵام ئەوە دەزانم کە ئەم پیاوە دەبێ بمرێ، چونکە تا ئەو زیندوو بێ میسر ڕزگاری نابێ. وتم لەبەر ئەوەی کە من پزیشکم، دەزانم کە باری تەندروستی فیرعەون بە شێوەیەک نییە کە بتوانم سەری نەشتەرگەری بکەین، چونکە کاتێ سەر داقڵیشێنرێ کە مەترسی مردن نزیک بێ، لە کاتێکدا کە فیرعەون ئێستا لە بەرامبەر مەترسیەکی ئەوتۆدا نییە، بەڵام لەبەر ئەوەی کە دۆستی فیرعەونم و حەز ناکەم کە ئەم پیاوە بەهۆی سەرنگومبوونی خواکەی و لەناوچوونی ڕەنج بکێشێ، ماوەی تەمەنی خۆی لە بەدبەختیدا بباتە سەر، شلەمەنیەکی دەرخوار دەدەم بە بێ ئەوەی بە بێ هیچ جۆرە دەرد و ئازارێ بۆ دنیای تر بڕوا. من ئەم مادەیە لەگەڵ شەرابدا تێکەڵ دەکەم، دەرخواردی فیرعەونی ئەدەم. ئەو بە بێ ئازار تووشی خەوێکی قورس دەبێت و دەمرێ. ئامی وتی، ئایا لە دوای مردنی فیرعەون ئەو کەسانەی کە مۆمیای دەکەن ئاسەواری ئەم زەهرە لە ناو سکیدا نابیننەوە؟ وتم من شلەمەنیەکی دەرخوارد دەدەم کە هیچ ئاسەوارێک لە زەهرەکە لە ناو سکیدا ناهێڵێتەوە. ئامی وتی، تلیاک بۆنێکی تایبەتی هەیە، فیرعەون کاتێک کە بۆنی بکا نایخوا. وتم تلیاک لە دوای ئەوەی کە چەند جارێک کوڵێنرا خاوێن کرایەوە بۆنەکەی نامێنێ، بەتایبەت ئەگەر لەگەڵ شەرابدا تێکەڵ بکرێ. من تلیاک و دەرمانێکی ترم لە شەرابدا تێکەڵ کردووە. ئامی وتی، کەواتە مەوەستە زەهرەکەی دەرخوار بدە. بەڵام ئایا کەوا باشتر نییە زەهرێکی بدرێتێ کە کاریگەرێتێکەی زووتر ئاشکرا بێ؟ وتم ئامی، من ئەزانم کە نێتی ئەم پیاوە باش بووە. نەیدەویست بارودۆخی میسڕ وای لێ بێ، بەڵام لاساری کرد و گوێی لە ئامۆژگاری خەڵکانی ژیر نەگرت. هەرچەندە پێیان وت کە دەست لەو لاسارییەت هەڵبگرە، گوێی نەدایە. بەردەوام ئەیوت خواکەی من وەهای دەوێ، بۆیە شایەنی ئەوە نییە کە زەهرێکی دەرخوار بدەین کە ئازاری پێ بگەیەنێ. جگە لە جیوە، توێکڵی خاشخاش، هیچ زەهرێکی تر نییە کە ئازارێکی کەم دروست نەکا ئەگەر چی کەمیش بێ. تەنها ئەم شلەیە کە بە بێ هەست کردن بە ئازار دەبێتە هۆی خەوێکی یەکجاری و زەهر خواردووەکە تەنها لەو کەسانەی کە لەشولارێکی لاوازیان هەیە لەوانەیە ببێتە هۆی سارکردنی لەش و هەڵ لەرزین. ئامی و هورمهەب بە پەلە بوون کە من زوو زەهرەکە بدەمە فیرعەون بۆ ئەوەی ئامی زووتر بگاتە پاشایەتی و هورمهەبیش بتوانێ لەگەڵ شازادە خانمی باکتاتوون کە ناوی باکتاموونی لە خۆی ناوە گۆزە بشکێنێ. من پێکێکم هەتا نیوە پڕ کرد لە شەراب و دەرمانەکەم تێکرد، تێکمدا هەتا لە ناویدا توایەوە، پاشان لەگەڵ ئامی و هورمهەب بەرەو ژووری فیرعەون ڕۆیشتین. فیرعەون کڵاوی پاشایەتی لە سەری لادابوو، گۆچان و قامچی پاشایەتیەکەی لە لایەکەوە دانابوو، لەسەر تەختەکەی خۆی ڕاکشابوو. ئامی تاجەکەی هەڵگرت و کەمێ کێشی کرد، وەکو ئەوە بوو کە بیەوێ بزانێ خۆی بۆ کێشەکەی ڕادەگرێ یان نا. پاشان وتی، ئەخناتوون، پزیشکەکەت سینۆهە دەرمانێکی بۆ هێناوی کە چارەسەرت دەکا. لە دوای ئەوەی کە چاک بیتەوە، ئێمە لە بارەی ئەو بابەتەی کە باسمان کرد دەدوێین. فیرعەون چاوەکانی کردەوە و هەڵسایەوە و دانیشت و بە تێڕوانینێکی درێژخایەن سەیرێکی هەرسێکمانی کرد. کە ڕوانییە من پشتم لەرزی. ئەو پێکە شەرابەکەی لە دەستی مندا بینی و وتی سینۆهە کاتێ گیانلەوەرێ نەخۆشە بێ بۆ ئەوەی ئاسوودەی بکەن لە ناکاودا لە ناوی دەبەن. ئایا ئەو دەرمانەی کە تۆ بۆ منت هێناوە لەوانەیە؟ ئەگەر وابێ. من سوپاسی تۆ دەکەم. چونکە نائومێدیەکەی من لە مەرگ خراپترە. ئەمڕۆ مەرگ بۆ من لە هەموو شەرابێک بەتامترە. وتم ئەخناتوون ئەم دەرمانە بنۆشەوە بۆ ئەوەی بتوانی پشوو بدەی. چونکە تۆ زۆر پێویستت بە پشوودانە. هورومهەب وتی. ئەی ئەخناتوون، ئایا لە بیرتە کاتێک گەنج بووی، من لە بیاباندا بە کراسەکەی خۆم تۆم داپۆشی کە سەرمات نەبێ؟ ئەم دەرمانە بنۆشە و بنوو، ئەگەر هەستت بە سەرما کرد، من کراسەکەی خۆمت لەبەر دەکەم. فیرعەون جامە شەرابەکەی لە من وەرگرت و بۆ لێوی برد، بەڵام دەستی ئەوەندە دەلەرزی. کە بە هەردوو دەستم پێکەکەیم گرت بە شێوەیەک کە بیرم لێ دەکردەوە، لەگەڵ ئەوەشدا کە تەقریبەن باش دەیزانی چی دەنۆشێتەوە، بەڵام پەیمانەکەی بە یەکجار هەڵقوڕاند. پاشان لەسەر تەختە خەوەکەی داینا و من هەڵم گرتەوە. فیرعەون کەمێک سەیری ئێمەی کرد و پاشان ڕاکشا. هەستی بە سەرما کرد. هەڵەرزی. هورومهەب کراسەکەی خۆی لەبەر داکەند و بەسەر ئەخناتونیا دا تا لەرزینەکەی نەما. پاشان نووست و کاتێ کە فیرعەون خەوی لێ کەوت، ئامی تاجەکەی لە سەری خۆی تاقی کردەوە بۆ ئەوەی بزانێ ئایا بەسەری دەکا یان نا. بە پێی ئیشارەتی من هورومهەپ و ئامی لە ژوورەکە چوونە دەرەوە، منیش هاتمە دەرەوە. بە خزمەتکارەکانم وت، لەبەر ئەوەی کە فیرعەون پێویستی بە پشوودانە و نووستووە، نابێ هەڵیپسێنن. ئەوانیش تا بەیانی ڕۆژی دوایی هەڵیان نەساند. بەم شێوەیە مردنی فیرعەونی ئەخناتوون، جامی مەرگی بە دەستی من، سینۆهەی پزیشکی تایبەتی فیرعەون وەرگرت. من ناتوانم بڵێم کە لە نێوان من ناتوانم بڵێم کە لە نێوان هۆکارە جۆراوجۆرەکانی کە بووە هۆی ئەوەی من پێکێک تلیاکی خاوێن کراو دەرخواردی فیرعەون بدەم کام هۆکارەیان بەهێزتر بوو؟ ئایا مەرگی مەریت و تەهوت بووە هۆی ئەوەی کە من ئەو ڕۆژە بە دەستی خۆم جامی مەرگ دەرخواردی فیرعەون بدەم؟ یان لەبەر ئەوەی کە درێژە کێشانی ژیانی ئەو پیاوە گەلی میسری لەوە بەدبەختتر دەکرد کە هەبوو بۆیە کۆتاییم بە ژیانی هێنا؟ ئایا لەبەر ئەوەی کە لە میسردا ڕێوڕەسمی دێرین ئەوە بوو کە فیرعەون بە دەستی پزیشکەکەی خۆی بکوژرێ، من ئەم کارەم کرد بۆ ئەوەی بە پێی داب و نەریت ڕەفتار بکەم، یان لەبەر ئەوەیە کە ئەمزانی مەرگی فیرعەون لە ڕەنجێکی هەمیشەیی ڕزگاری دەکا ئەم کارەم کرد، یان لەبەر ئەوە بوو کە لە ئەستێرەکاندا وا نووسراوە کە ئەم کارە بە دەستی من ئەنجام بدرێ. لەوانەشە جگە لەو هۆکارانە من دەمویست کە دەفری چارەنووسەکەم پڕ بێ تا ڕۆژێک بتوانم بە خۆم بڵێم، سینۆهە، تۆ چارەنووسێکت هەبوو کە کەس نەیبووە. لەوانەشە دەمویست بەم شێوەیە دەسەڵاتی خۆم بە خۆم نیشان بدەم. چونکە مرۆڤ هەرچەندە کە بڵێ خۆم دەناسم، هێشتا هەر بە تەواوەتی خۆی ناناسێ. جارجار هەندێ شت دەکا کە لە دوای ڕوودانی کارەکەش ناتوانێ بڵێ کە بۆچی دەستی لەو کارە وەرداوە. گوێگرانی خۆشەویستی دەنگی خاک تا لە سبەی شەو لە ئەڵقەیەکی نوێدا لە زنجیرە چیرۆکی سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون دێینەوە خزمەتی ئێوە. شەوێکی ئارام بۆ هەموو لایەک. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون. نووسینی، میکا ڤاڵتاری، خوێندنەوەی، زانا عەبدولڕەحمان. کاری دەنگ، سۆران عەبدوڵڵا. تەواوکەری بەشی 45ەم بە دەستی خۆم فیرعەونم کوشت. فیرعەون ئەخناتوون جامی مەرگی بە دەستی من، سینۆهەی پزیشکی تایبەتی پاشایەتی وەرگرت. من ناتوانم بڵێم کە لە نێوان هۆکارە جۆراوجۆرەکانی کە بووە هۆی ئەوەی من پێکێ تلیاکی خاوێن کراو دەرخواردی فیرعەون بدەم کام هۆکار بەهێزتر بوو؟ ئایا مەرگی مەریت و تەهوت بووە هۆی ئەوەی کە من ئەو ڕۆژە بە دەستی خۆم جامی مەرگ دەرخواردی فیرعەون بدەم، یان لەبەر ئەوەی کە درێژە کێشانی ژیانی ئەو پیاوە گەلی میسری لەوە بەدبەختتر دەکرد کە هەبوو، بۆیە کۆتاییم بە ژیانی هێنا؟ ئایا لەبەر ئەوەی کە لە میسردا ڕێوڕەسمی دێرین ئەوە بوو کە فیرعەون بە دەستی پزیشکەکەی خۆی بکوژرێ، من ئەم کارەم کرد بۆ ئەوەی بە پێی داب و نەریت ڕەفتارم کردبێ؟ وەیان لەبەر ئەوەی کە دەمزانی مەرگی فیرعەون لە ڕەنجێکی هەمیشەیی ڕزگار دەکا ئەم کارەم کرد؟ یان لەبەر ئەوەی کە لە ئەستێرەکاندا وا نووسراوە کە ئەم کارە بە دەستی من ئەنجام بدرێ، لەوانەشە جگە لەو هۆکارانە من دەمویست کە دەفری چارەنووسەکەم پڕ بێ تا ڕۆژێک بتوانم بە خۆم بڵێم سینۆهە تۆ چارەنووسێکت هەبوو کە کەس نەیبووە، لەوانەشە دەمویست بەم شێوەیە دەسەڵاتی خۆم بە خۆم نیشان بدەم. چونکە مرۆڤ هەرچەندە بڵێ خۆم دەناسم، هێشتا هەر بە تەواوەتی خۆی ناناسێ و جار جار هەندێ شت دەکا کە لە دوای ڕوودانی کارەکەش ناتوانێ بڵێ کە بۆچی دەستی لەو کارە وەرداوە. ڕۆژی دوایی لە کۆشکی پاشایەتی شاری ئاسۆ دەنگی شیوەن بەرز بۆوە. ئێمە یەکسەر خۆمان گەیاندە کۆشک. لەوێدا تەنها یەک کەس نەدەگریا، ئەویش نەفرتیتی شاژن بوو کە لە تەنیشت تەرمی مێردەکەیەوە ڕاوەستابوو. بێ گریان بە پەنجەکانی خۆی دەموچاوی ئەوی نەوازش دەکرد. لە دوای ئەوەی چوومە ژوورەوە لە تەرمی فیرعەون نزیک بوومەوە، ڕوانیم چاوەکانی کراوەتەوە و سەیری من دەکا. من لە چاوەکانیدا ئاسەواری تووڕەییم نەدی، بەڵام تا ئەو کاتەی کە ئەوم بۆ خانەی مردووەکان نارد بۆ مۆمیاکردن، دامە کرێکارەکانی ئەو خانەیە لە بینینی چاوەکانی فیرعەون. شەرمم دەکرد. لەوانەیە گەر کەسێکی تر جگە لە من نووسەری ئەم پەرتووکە بوایە ئەم بەشەی نەنووسیایە، خۆی بە بکوژی فیرعەون نەدەناساند. بەڵام من لەم کتێبەدا جگە لە ڕاستەقینە هیچ شتێکی تر نانووسم و نەشم نووسیوە. ئەگەرچی زیانیشم بێ، من دەزانم ئەگەر ڕۆژێک، یەکێک ئەم وێنانە بخوێنێتەوە زۆر ڕقی لە من دەبێ کە بۆچی من کە پزیشکی پاشایەتیم فیرعەون متمانەی پێم هەبوو ئەوم کوشت. من لەوە زیاتر باسی بێتاوانی خۆم ناکەم هیچ شتێک ناڵێم بەڵام ئێستاکە خەریکی کێشانی ئەم وێنانەم واتە تۆمارکردنی وتەکانم. دەڵێم یەکێک لەو هۆکارانەی کە منی ناچار کرد جامی گوشراوی تلیاک بە فیرعەون بخۆم ئەوە بوو کە دەمویست کۆتایی بە ڕەنج و شەکەتی ئەو بهێنم. دەمزانی کە ئەگەر لە جیاتی من یەکێکی تر هەوڵی کوشتنی ئەخناتونی بدایە ئەویان بە ئازارێکی کوشندە دەکوشت. لە کاتێکدا. کە من بە شێوەیەک ئەوم بۆ جیهانی ڕۆژئاوا نارد کە خۆشی هەستی پێ نەکرد کە ئایا نووستووە یان مردووە. بەر لەوەی کە لاشەی ئەخناتوون بۆ مۆمیا کردن بەرەو خانەی مردووەکان ببرێ، سەمەنخەگر زاوای فیرعەونیان لە جیاتی ئەو دانیشاند، ئەویان کردە فیرعەون و تاجیان خستە سەر و قامچی و گۆچانی پاشایەتییان دایە دەستی، بەڵام فیرعەونی جەوان و تازەکار بە هەراسانییەوە دەیڕوانییە دەوروبەری، چونکە ڕاهاتبوو. کە هەمیشە گوێڕایەڵی ئەخناتوون بێ، بە پێی ویستی ئەو بیر بکاتەوە، نەیەتوانی باوەڕێکی سەربەخۆی هەبێ. ئامی و هورمهەب پێیان وت، ئەگەر حەز دەکەی تاجی پاشایەتیت لەسەر بێ، دەبێ بێ وەستان شاری ئاسۆ بەجێ بهێڵی و بۆ تەبەس بڕۆی، لەوێدا قوربانی بۆ ئاموونی خوای گەورەی هەمیشەیی میسر بکەی. بەڵام سەمەنخەگر قسەکانی ئەخناتوونی دووپات دەکردەوە و دەیوت، تێکۆشم کە نووری ئاتوونی خوای بێ شکڵ و شێوە و نەبینراو سەرتاسەری جیهان بگرێتەوە. لەم شارەدا پەرستگایەک بۆ خەزوورم ئەخناتوون دروست دەکەم. ئەویش وەکو خواکەم ئاتون دەپەرستم. چونکە ئەخناتون پیاوێک بوو کە هاوتای نابێتەوە. ئامی و هورمهەب کاتێک کە ڕوانیان سەمەنخەگر داکۆکی لەوە دەکا کە ئاتون بپەرستێ، هیچیان نەوت. ڕۆژی دوایی فیرعەونی جەوان وەکو پێشوو بۆ ڕاوەماسی بەرەو نیل ڕۆیشت. بەڵام کەوتە ئاوەکەوە و تیمساحەکان خواردیان. هەندێ کەس وایان بڵاو کردەوە کە سەمەنخەگر لە کاتی ڕاوەماسیدا کەوتۆتە ئاوەکەوە و بۆتە خۆراکی تیمساحەکان. بەڵام من باوەڕم بەم قسانە نەکرد. وای بۆ دەچووم کە خستبیانتیانە ناو ئاوەکەوە. هورمهەب ئەم کارەی لێ نەدەوەشایەوە، بەڵام ئامی بە بۆچوونی بەهێز سەمەنخەگری کردبووە خۆراکی تیمساحەکان بۆ ئەوەی زووتر بگاتە مەبەستی خۆی کە پاشایەتی کردنی میسر بوو. پاشان ئامی و هورمهەب چوونە لای توت و ڕوانیان کە ئەو لەگەڵ بووکە شووشەکانی خۆیدا خەریکی یاری ناشتنی مردووەکانە. ژنەکەی ئانکیستاتون کچی فیرعەونی ڕابردووش لەگەڵ ئەودا یاری دەکرد. هورمهەب پێی وت، توت، هەڵسە، چونکە تۆ بوویت بە فیرعەون، دەبێ کڵاوی پاشایەتی بخەیتە سەرت، لەسەر تەختی خەزوورت دابنیشی. توت لە جێی خۆی هەڵسا و هورمهەپ و ئامی ئەویان بەرەو تەختی خەزووری برد و لەسەری دایان نیشاند. توت وتی، من پێم سەیر نییە کە بوومەتە فیرعەون، چونکە من هەمیشە خۆم لە خەڵکی بە بەرزتر دەزانم. لەمە بەدوا قامچی من بەدکاران سزا دەدا و گۆچانی پاشایەتییەکەشم چەکدارەکان بەڕێوە دەبا. ئامی وتی توت، واز لەم قسە پڕوپوچانە بهێنە و گوێ بگرە چی دەڵێم. تۆ لەمە بەدوا دەبێ ملکەچی من بیت. هەرچیەک دەڵێم بەبێ ڕەخنەگرتن، بەبێ دژایەتی کردن جێبەجێی بکە. یەکەم کاری ئێمە ئەوە دەبێ کە بۆ تەبەس بڕۆین. تۆ لەوێدا بەرامبەر خوای کۆنی میسر داچەمیەوە و قوربانی بۆ بکەی و کاهینەکان ڕۆن لە سەرت دەدەن، تاجی سوور و سپی پاشایەتیت دەخەنە سەر. توت کەمێ بیری کردەوە، وتی ئەگەر من بێم بۆ تەبەس، ئایا گۆڕێکم وەکو گۆڕی فیرعەونی گەورەکان بۆ دروست دەکەن؟ وە ئایا لە گۆڕەکەمدا کەلوپەلی یاری جوان و کێردی شینی لەو جۆرە کێردەی کە لە هاتیەکانم سەندووە دەخەنە ناو گۆڕەکەمەوە؟ چونکە من لەم گۆڕانەی کە لەم شارەدایە بێزارم، ئەو گۆڕانە بچووکن، وێنەیان لەسەر دیوارەکان کێشاوە، من گۆڕێکم دەوێ کە گەورە بێ، بتوانم کەلوپەلێکی زۆری تێ بکەم. ئامی وتی، ئافەرینت لێ بێ، لەگەڵ ئەوەشدا کە مناڵی لە بیری گۆڕەکەی خۆتدای، دڵنیابە کە بە ئارەزووی خۆت دەگەی. کاهینەکان گۆڕێکی گەورە و جوان و گرانبەهایان بۆ دروست دەکەن. ئەگەر تۆ. لە داهاتووشدا ئەم ژیرییە لە خۆتەوە نیشان بدەی، بۆ میسر دەبیتە فیرعەونێکی باش. بەڵام ناوەکەت باش نییە، ناوی تەواوی تۆ، توت ئانخ ئاتوونە، بە دڵی کاهینەکانی تەبەس نییە، چونکە ئەوان لە هەر شتێک کە ناوی ئاتوونی پێوە بێ، بێزارن. کەواتە لە ئەمڕۆ بەدواوە ناوی تۆ، توت ئانخ ئاموون دەبێ. توتی بچووک لەم بارەیەشەوە ڕەخنەی نەگرت، تەنها وتی، من ناوەکەی پێشووی خۆم بە باشی دەنووسی، ئێستا ناتوانم ناوە تازەکەم بنووسم. نازانم وێنەیەک کە ئاموون نیشان دەدا چۆنە. بۆیە چۆنێتی نووسینی ناوی ئاموونیان فێر کرد و ئەو ناوە تازەی خۆی بۆ یەکەمین جار لە شاری ئاسۆ نووسی. شاژن نەفرتیتی هاوسەری فیرعەونی پێشوو لە دوای ئەوەی کە بینی بە هۆی پاشایەتی توت ئانخ ئاموونەوە کەس سەرنج ناداتە ئەو، خۆی ڕازاندەوە و بۆ بینینی هورمهەب چووە کەشتیەکەی ئەوەوە کە لە نیلدا بوو. چووە ژوورەکەی هورمهەپ و وتی، ئایا دەبینی کە ئامی باوکم لەم وڵاتەدا دەستی بە چ یارییەکی مناڵانە کردووە؟ مناڵێکی کردۆتە فیرعەون بۆ ئەوەی بتوانێ بەبێ دژایەتی کردن لە میسردا بە ناوی توت ئاموونەوە پاشایەتی بکا. لە کاتێکدا کە من لەم وڵاتەدام هەمووان دەزانن کە هاوسەری فیرعەونی پێشوو دایکی مناڵەکانی ئەوم، شایستەی من بۆ پاشایەتی لە مناڵێک زیاترە. من لەبەر ئەوەی کە ژنم ناتوانم داواکەی خۆم لەسەر کورسی بنیشێنم، بەڵام ئەگەر پیاوێک یارمەتیم بدا، لەبەر ئەوەی جگە لەوەی شاژنم، بە دانپیانانی هەمووان جوانترین ژنی میسریشم، دەتوانم لە پاشایەتیکردندا لەگەڵ ئەو پیاوەدا بەشداری بکەم. وە ئێستا هورمهەب سەیری من بکە، بڕوانە جوانیەکەی من. دەرفەت لە دەست مەدە. تۆ نێزە و شمشێرت هەیە، منیش جوانی و ناو و نیشان. من و تۆ ئەگەر بە یەکەوە بین، دەتوانین بەسەر میسردا فەرمانڕەوایی بکەین. لەم حوکم کردنەی ئێمە سوودێکی زۆر بە میسر دەگا. لە کاتێکدا کە باوکی من ئامی پیاوێکی نەفام و چاوچنۆکە. ئەگەر ببێتە پاشای میسر، وڵات لە ئەمڕۆ خراپترە بێ. هورمهەب سەیرێکی کرد و نفرتیتی بۆ قایل کردنی ئەو درێژەی بە وتەکانی خۆی دا. چونکە ئەگەرچی نفرتیتی بیستبووی کە هورمهەب خوشکی ئەخناتوونی خۆش دەوێ، لەو ئارەزۆدایە کە ئەو بکاتە هاوسەری خۆی، بەڵام وای بیردەکردەوە کە ئەم ژن و مێردایەتییە بە بۆنەی لەخۆبایی بوونی شازادە خانم باکتاتوون سەرناگرێ. هەروەها نەفرتیتی نەیدەزانی کە لە نێوان باوکی و هورمهەبدا پەیمان بەستراوە کە هورمهەب یارمەتی پاشایەتی ئامی بدات و ئەو پیاوەش بەرامبەر بەو هەوڵی سازدانی ژن و مێردایەتی هورمهەپ و شازادە خانمی باکتاتون بدا، سەرەڕای ئەوەش نەفرتیتی ڕاهاتبوو کە بە سوود وەرگرتن لە جوانیەکەی خۆی زۆر کۆڵی بە پیاوەکان دەدا کە لەگەڵیدا ڕابێرن، وای دەزانی کە لە هونەری دڵڕفاندنی پیاواندا وەستایە. لە کاتێکدا کە باکتاتون کچێکی گەنجە بەڵام بێ ئەزموون بوو، نەیدەزانی کە چۆن دەبێ پیاوان هەڵبخەڵەتێنێ. بەڵام جوانیەکەی ئەو بە هۆی مناڵ بوونی یەک لە دوای یەک سیس ببۆوە. کارێکی لە هورمهەب نەکرد. وتی ئەی نەفرتیتی من لەم شارەدا بایی پێویستی خۆم پیسیم کردووە. حەز ناکەم بەهۆی ڕابواردن لەگەڵ تۆدا خۆم پیستر بکەم. ئێستاش دەبێ بەهۆی کاتبەکەمەوە نامە بۆ سەرەکانی خۆم بنووسم کە لە مەرزی سینادان. ناتوانم لەگەڵ تۆدا ڕابێرم. کاتێ نەفرتیتی ئەم وەڵامە دەبیستێ کراسە کەتانەکەی خۆی گورز دەکاتەوە و بە تووڕەییەوە. لە کەشتیەکە دەچێتە دەرەوە. هورمهەب خۆی ئەم ڕووداوەی بۆ من گێڕایەوە، بەڵام من لەو باوەڕەدام کە هورمهەب بە توندیەوە وەڵامی نەداوەتەوە. ئەگەرچی گومانم لەوەدا نەبووە کە وەڵامێکی نابەدڵی دابێتەوە، چونکە لەو ڕۆژە بەدواوە نفرتیتی لەگەڵ هورمهەبدا دەستی بە دوژمنایەتی کرد و پاشان لە شاری تەبەسدا لەگەڵ شازادە خانم باکتاتوون کە ناوی خۆی گۆڕی بە باکتاموون لە دژی هورمهەب یەکیان گرت. هورمهەب ئەگەر لەگەڵ نەفرتیتیدا ڕێک بکەوتایە، ئەو ژنەی ڕازی بکردایە، هاوپەیمان و دۆستێکی بەهێزی بۆ خۆی پەیدا دەکرد. بەڵام ئەو پیاوە نەیدەویست کە ئەخناتوونی فیرعەونی پێشوو لە خۆی بڕەنجێنێ و لەگەڵ ژنەکەیدا ڕابێرێ. من هەستم کرد کە هورمهەب ئەگەرچی بە مەرگی فیرعەون ڕازی بوو، بەڵام لە دوای مردنیش ئەوی خۆش دەویست، لەگەڵ ئەوەشدا کە ناوی ئەخناتوونی لەسەر هەموو پەرستگە و نووسراوەکاندا سڕییەوە، پەرستگەی ئاتوونی لە شاری ئاسۆدا وێران کرد. بەڵام تا ئەو ڕۆژەی کە من هورمهەپم بینی، دەمزانی کە فیرعەونی خۆش دەوێ. من ئاگادار بووم کە لە دوای ئەوەی کاهینەکانی ئاموون دەسەڵاتیان پەیا کرد، هەوڵی ئەوەیان دا کە لاشە مۆمیاکراوەکەی ئەخناتوون کە لە شاری ئاسۆدا نێژرابوو، دەربهێنن، لە دوای سووتاندنی خۆڵەمێشەکەی فڕێ بدەنە نیلەوە بۆ ئەوەی لەناو بچێ. بەڵام هورومهەب بەهۆی چەند کەسانێک لە باوەڕپێکراوەکانی خۆیەوە بەر لەوەی کاهینەکان دەستیان بیگاتێ گۆڕەکەی ئەخناتوون هەڵبدەنەوە، تەرمەکەی ئەوی لە شاری ئاسۆ لە گۆڕەکەی خۆیدا دەرهێنابوو. بە کەشتی ناردبووی بۆ تەبەس بۆ ئەوەی لە ئارامگەی دایکی ئەخناتووندا بنێژرێ. کاتێک کە کاهینەکان لە شاری ئاسۆ گۆڕی فیرعەون هەڵدەدەنەوە، دەبینن کە لاشەکەی ئەوی تێدا نییە، واو بڵاو دەکەنەوە کە ئاموون لاشەی مۆمیاکراوی فیرعەونی درۆزن و نەفرەت لێکراوی لەناو بردووە، بۆ ئەوەی لە جیهانی ڕۆژئاوادا هیچ ئاسەوارێکی لێ نەمێنێتەوە. ئامی لە دوای ئەوەی ڕەزامەندی توت ئەنخ ئامونی بۆ ڕۆیشتن بۆ تەبەز وەرگرت، فەرمانی دا کە کەشتیەکان ئامادە بکەن دەربارەکان بکەونە ڕێ، چونکە لەو شارەدا وترا ئەم جێگەیە نەفرەت لێکراوە و مانەوەی تەنانەت بۆ یەک ساتیش باش نییە، دەبێ بە بێ وەستان ئەو شارە جێ بهێڵن و بڕۆن. خەڵکی وازیان لە خانووەکانی خۆیان هێنا و هەڵاتن، کەلوپەلی یارییەکانی توت ئاموون بۆ هەمیشە لە کۆشکی زێڕیندا لەسەر زەوی مایەوە. هەتا کۆتایی جیهان هەر مەراسیمی ناشتنی تەرم نیشانەدا. ئەو بایانەی کە لە بیابانەوە هەڵیان دەکرد، لمی ورد و نەرمیان دەهێنایە شاری ئاسۆ، خانوو و باخەکانیان پڕ کرد لە لم و تیشکی خۆر بارانی خانووەکانی وێران کرد. هەڵچوونەکانی نیلیش لە وەرزی پاییزدا یارمەتی کاولبوونی ئەو شارەی دا و کارێزەکان و جۆگەلەکانی ئاودێری وشک بوون و ئەو درەختانەی کە ئەخناتوون بە خۆشەویستی و زەحمەتێکی زۆرەوە ناشتبووی لەناو چوو. بنمیچی خانووەکان ڕما و لە خانوو و باخەکاندا لە جیاتی مرۆڤ چەقەڵەکان ئەژیان. بەم شێوەیە شاری ئاسۆی ئاتوون بە هەمان خێرایی کە دروست بوو لەناو چوو. لە دوای ئەوەی کە بیابان بە خاک و لمی خۆیەوە شارەکەی داپۆشی، هەموو شتێکی لە ژێر خاکدا شاردەوە. کەس هەوڵی ئەوەی نەدا کە بۆ دەرهێنانی شتومەکی گرانبەهای ژێر زەوی بۆ ئەو شارە بڕوا، چونکە سەرزەمینێ کە شاری ئاسۆی تیا بوو زەویەکی نەفرەتی بوو، ئاموون بە جۆرێک ئەو زەویەی بە نەفرەت کرد کە هیچ کەسێ نەیەتوانی هەنگاو بنێتە ئەوێ و کەل و پەلە بەنرخەکانی تێدا بدۆزێتەوە. دەیوت شاری ئاسۆی ئاتوون خەون یان سەرابێک بوو کە لە پڕێکا لەناو چوو، هیچ ئاسەوارێکی لە پاش بەجێ نەما. هورومهەب لە پێشاوپێشی کەشتییە جەنگییەکاندا دەڕۆیشت بۆ ئەوەی ئەملاو ئەولای ڕووباری نیل بپارێزێ. کاتێ کە هاتە ناو تەبەسەوە، لە ماوەی دوو ڕۆژدا لەو شارە دزی و پیاوکوشتن و بگرە و بەردە نەما. هورومهەب دز و پیاوکوژەکانی نەدەکوشت. سەر بەرەو خوار بە دیوارەوە هەڵی نەدەواسین، بەڵکو هەموویانی دەستگیر دەکرد بۆ ئەوەی لە مەیدانی جەنگدا سوودیان لێ وەربگرێ. چونکە ئەو پێویستی بە سەرباز بوو کە بەهۆیانەوە پێش لە سەربازانی هاتی بگرێ. کاتێک کە فیرعەونی بچووک هاتە ناو تەبەسەوە، ئێمە ڕوانیمان شەقامی قۆچەکان بە ئاڵای فیرعەون ڕازابۆوە. پەرستگەی ئاموون لە بەرامبەر خۆردا ئەدرەوشایەوە. فیرعەون لە ڕۆژی تاجگوزاری، واتە تاج خستنە سەر، بۆ ڕۆیشتن بەرەو پەرستگەی ئاموون، سواری کەژاوەی زێڕین بوو، لە دوایەوە شاژن نفرتیتی، ژنی فیرعەونی کۆن، لە دوای ئەویشەوە کچەکانی دەڕۆیشتن. لەو ڕۆژەدا کە فیرعەون بۆ تاج خستنە سەر بەرەو پەرستگەی ئاموون چوو کە لەوێدا قوربانی بۆ ئاموون بکا، خوای کۆنی میسر بە تەواوەتی سەرکەوت. کاهینەکانی ئاموون بە سەرۆکایەتی هەریبوری کاهینی گەورە، لە کاتێکدا کە هەموویان سەریان تاشراو بوو، ڕۆنیان لە سەر و دەموچاویان دابوو، لە بەردەم بتی ئامووندا ڕۆنیان لە سەری فیرعەونی نوێ دا و تاجی سوور و سپی میسریان نایە سەری کە نیشانەی زەمبەق و پاپیرۆسی پێوە بوو. کاتێک کە تاجگوزارییەکە کۆتایی پێ هات، فیرعەونی بچووک قوربانی بۆ ئاموون کرد و ئەوسا ئەو شتەی کە ئامی توانیبووی لە وڵاتی هەژار و وێرانی میسری بسێنێ، پێشکەشی فیرعەونی بکا، درایە ئاموون. بەڵام هورومهەب بەر لەوەی دیاری گەورە بداتە هەریبووری، لەگەڵیدا ڕێککەوتبوو کە ئەو دیاریانە بخاتە ژێر دەستی ئەوەوە، بۆ ئەوەی لە بەرامبەر هێرشی هاتیدا خەرجی شەڕی پێ تەواو بکا. دانیشتوانی تەبەس لە هاتنە سەرکاری ئاموون و هاتنی فیرعەونی نوێ، ئەگەرچی مناڵیش بوو، خۆشحاڵ بوون. چونکە مرۆڤ لەبەر ئەوەی سروشتێکی پڕوپووچپەرستی هەیە، هەمیشە ئومێدی بە داهاتوو هەیە، وا دەزانێ کە ئایندە لە ڕابردوو باشتر دەبێ. یەکێک لە هۆکارەکانی بەدبەختی مرۆڤ ئەوەیە کە لە ئەزموونە تاڵەکانی ڕابردوو پەند وەرناگرێ. لەو ئەندێشەیەدایە کە ئایندە لەبەر ئەوەی کە هێشتا نەهاتووە لە ڕابردوو چاکتر دەبێ، دەبێتە سەردەمی خۆشگوزەرانی. لە شەقامی قۆچەکاندا لەسەر ڕێگەی فیرعەون ئاپۆڕەیان دا و گوڵیان بۆ هەڵەدایە سەر زەوی، بەڵام هێشتا لە گەڕەکی هەژاران و خانووەکانی نزیک بەندەر دووکەڵ بەرز دەبۆوە، ئاسمانی تەبەسی لە لایەکی شارەکەوە ڕەش کردبوو. لە ماڵە وێرانکراوەکانەوە بۆنی لاشەی بۆگەن دەهات، قەلەڕەش و داڵاشەکان کە لە سەربانی پەرستگەی ئاموون نیشتبوونەوە، لە تاو قەڵەوی نەیانەتوانی هەڵفڕن. چونکە هەموو ڕۆژێ لە بەیانیەوە تا ئێوارە لاشەی کوژراوەکانیان دەخوارد. ژنە هەژارەکان و مناڵی بێ باوک و برسی لە کەلاوەکانی شاردا هەوڵیان دەدا بۆ ئەوەی بتوانن کەمێ لە کەلوپەلی خانووەکەی خۆیان لە ژێر وێرانەکاندا بهێننە دەر. مناڵەکانیش لە برسێتیدا ئەوەندە لەڕ دەهاتنە بەر چاو کە من ئەو کاتەی لە خانەی مەرگیشدا کارم دەکرد هیچ لاشەیەکی وشکبووی ئاوەها لەڕم نەبینیبوو. ژن و مناڵەکان دەیانزانی کە بەزەیی لە تەبەس باری کردووە، ماوەیەک دەبوو کە ئیتر کەس هیچی نەدەدایە. یەکێکی تر و سکی تێر نەدەکرد، بۆیە داوای نان یان کانزایان لە خەڵکی نەدەکرد. لە شوێنی بارداگرتن لە کەناری نیل دوور کەوتمەوە، بەرەو باڕی کلکی تیمساح ڕۆیشتم. لەو مەیخانەیە جگە لە وێرانەی سووتاو هیچ شتێکی تر نەهاتە بەر چاوم. هەناسەیەکی قووڵم هەڵکێشا، چونکە هاتەوە یادم ئەو ڕۆژەی کە لەو جێگەیەدا لە پێش چاوم بە گورزێ مێشکی مناڵە بچووک و شیرین زمانەکەی منیان پژاند کە لە ڕەچەڵەکی من واتە لە ڕەچەڵەکی فیرعەون و خواکان بوو. لەبەر چاوی مندا پەلاماری مەریتیان دا. کە بە دیلی بگرن، بەڵام ئەو بەرگری کرد، بە لێدانی نێزە لە چاوتروکانێکدا کون کونیان کرد. ئینجا لە کاتێکدا کە لەوانە بوو هێشتا گیانی تێدا مابووبێت، مەیخانەکەیان ئاگر تێبەردا. مەریتی ئازیزی من بە زیندوویی لە ئاگردا سووتا. ئەی خواکانی میسر، ئایا دەکرێ پێم بڵێن کە مەریتی من لەو کاتەدا کە مەیخانەکە ئاگری کرد، بە بێ تەحەمولی ئەشکەنجەی سووتان مرد یان نا؟ خۆزگار وەکوو چۆن من فیرعەونم بە تلیاک و بە بێ ئازار بۆ دنیای تر نارد، مەریت و. تاوتی بچووکیشم بەو شێوەیە بکوشتایە. بەڵام من لەبەر ئەوەی کەوتبوومە ژێر کاریگەریەتی وتەکانی فیرعەونەوە، لەو کاتەدا هیچ لە یادی پاراستنی گیانی مەریتی خۆشەویست و کوڕە بچووکەکەم نەبووم. سەیر ئەوە بوو کە بە شێوەیەک عەقڵ لە سەرم دوور کەوتبۆوە، نەمەتوانی لەوە بگەم کە هەرگیز ڕوو نادا گەلی میسر یان گەلێکی تر بتوانن خوایەک بپەرستن کە وێنە یان شکڵێکی نەبێ و نەبینرێ. جۆری مرۆڤ تەنها توانێ جۆرە خوایەک بپەرستێ، ئەویش خوایەکە کە شێوەی هەیە، مرۆڤ دەتوانێ بیبینێ و بە پێچەوانەشەوە خەڵکی تەنها لە خەیاڵیاندا خوایەکی بێ وێنە و نەبینراو دەپەرستن. لە ڕاستیدا خوایە پلە دووسێکان واتە فیرعەون و کاینەکانی تر دەپەرستن. مرۆڤ لەبەر ئەوەی ناتوانێ خوای نەبینراو بپەرستێ، چونکە هیچ مێشک و عەقڵێ توانای تێگەیشتنی خوای بێ شکڵ و شێوەی نییە، بە ڕەزامەندییەوە ئەو خوایە فەرامۆش دەکا، لە جیاتی ئەو، ئەو کەسانە دەپەرستێ کە دەڵێن کوڕی خوای نەبینراوین یان لای ئەوەوە هاتووین، یان دەنگیمان بیستووە لەگەڵیدا دواوین، چونکە ئەم کەسانە مرۆڤن و شێوەیان هەیە و خەڵکی دەتوانن بیانبینن، لە ئایندەشا هەر وا دەبێ. هەر جارە خوایەکی بێ وێنە و نەبینراو بێتە کایەوە، ئەگەر بیەوێ سەرکەوتوو بێ، ناچارە مرۆڤێک بە خەڵکی بناسێنێ و لە زمانی ئەوەوە لەگەڵ خەڵکیدا بدوێ، بۆ ئەوەی خەڵکی تر ئەو مرۆڤە بپەرستن، لە دوای مردنی ئەو کەسە کاهینەکانی جێنشینی ئەو بپەرستن. چونکە جۆری مرۆڤ ناتوانێ جگە لە مرۆڤ و گیاندار و بێ گیان بپەرستێ کە شێوەیان هەیە. ئەگەر ئەخناتوون شێوەیەکی بۆ خواکەی خۆی دروست بکردایە وای لێ نەدەهات ئەو ئاژاوەیە دروست نەدەبوو. مەریت و تەهوتی من بەو دڕندەیە نەدەکوژران. خۆڵەمێشی بەدبەختی و هەژاری بەسەر خەڵکیدا نەدەڕژا. جارێکی تر من لەم جیهانەدا تەنها نەدەمامەوە. لەو باوەڕەدام کە یەکێک لە شتە مەترسیدارەکانی جیهان بیروبۆچوونە چاکسازییەکانی فیرعەونێکە. چونکە ئەو بیروڕا چاکسازیانە ئەگەرچی خێرێکی بەڵگەنەویست بێ، بەڵام کۆمەڵێکی زۆر بەدبەخت دەکا. لە دوورەوە دەنگی هەلهەلەی خەڵکیم دەبیست کە خۆشحاڵی خۆیان بۆ فیرعەونی نوێ دەرەبڕی. خەڵکی وایانەزانی کە لەبەر ئەوەی فیرعەونی نوێ کەم تەمەنە لە مناڵیەوە. بیر لە گۆڕەکەی خۆی دەکاتەوە، دەیەوێ ئارامگەیەک بۆ خۆی دروست بکا، دیارە فیرعەونێکی دادپەروەرە و دەتوانێ زوڵم لەناو ببا، دادپەروەری و خۆشگوزەرانی بەرقەرار بکا. بێ ئاگا لەوەی کە خواکەی فیرعەونی پێشوو ئەگەرچی خوازیاری ئاشتی و یەکسانی و لەناوچوونی جیاوازیەکان بوو، ئەو بەدبەختیانەی بەسەر خەڵکیدا هێنا، بەم پێیە وای بە حاڵی خەڵکی لە سەردەمی پاشایەتی ئەم فیرعەونە، چونکە خوای فیرعەونی نوێ هەمان ئاموونی خوای ستەم و توڕەیی و چاوبرسێتییە، تازەش هاتۆتە سەر کار و تینوو و برسییە، چونکە ماوەیەکە هیچی نەخواردووە و نەخواردۆتەوە. بۆ تێرکردنی ئەو دەرهاویشتەی ڕەنجی هەموو گەلی میسر و بۆ شکاندنی تینوێتی خوێنی هەموو ڕۆڵەکانی ئەم وڵاتەشی بەس نییە. فیرعەونی پێشوو پێکی مەرگی لە دەستی من وەرگرت و نۆشیەوە و مرد. ئاسوودە بوو، چونکە لە دوای مردن هەموو شتێ لە بیر دەکرێ. بەڵام من زیندووم، ماومەتەوە، ناتوانم ئەوەی کە بینیومە و بیستوومە و بەسەرمدا هاتووە، فەرامۆشی بکەم. ناچار ژیانی من لەمە بەدوا هاودەمی تاڵی و حەسرەت دەبێ. لە وێرانەکانی مەیخانەی کلکی تیمساح تێپەڕیم و بۆ ئەسکەلەی نزیک بەندەر گەڕامەوە. ئەو جێگەی کە چۆڵ دەهاتە بەر چاو، کۆمەڵێ زەمبیلە و سەبەتەی بەتاڵ و دڕاو و گوریسی بێکەڵکی لێ بوو کە نیشانی دەدا ڕۆژێک ئەو جێگەیە ناوەندی کاری بارکردن و گواستنەوەی ڕووبار بووە. لە ناکاودا پیاوێکی لەڕ ئەندام لە ژێر سەبەتە و زەمبیلەکانەوە هاتە دەرەوە و بەرەو من هات و چاوی بە ناوا چوو بوو. بە کزییەوە چاوی بڕیە دەموچاوی من و وتی ئایا ناوی تۆ سینۆهە نییە؟ ئایا تۆ هەمان پزیشکی پاشایەتی نیت کە بە ناوی ئاتوونەوە برینی هەژارەکانت چارەسەرەکرد؟ من کامزانی مەبەستی ئەو چییە، بێدەنگ بووم، چاوەڕوانی باقی وتەکانی بووم. ئەو پیاوە وتی، ئایا تۆ هەمان سینۆهە نیت کە بەهۆی خزمەتکارەکەی خۆت نانت بەسەر خەڵکیدا دابەش دەکرد و ئەوان بە زمانی تۆوە دەیانوت کە ئەمە نانی ئاتوونە؟ بیخۆن، سوپاسی ئەخناتوون بکەن. تۆ کە نانەکەت بە خەڵکی دەدا، ئەمڕۆ نان بدەرە من، چونکە چەند ڕۆژێکە کە من لە ژێر ئەم سەبەتە و زەمبیلانەدام، لە برساندا توانای ڕۆیشتنم نییە. وتم تۆ دەبینی کە من نانم نییە کە بتوانم بتدەمێ، بەڵام بۆچی تۆ لە ژێر ئەو سەبەتە و زەمبیلانەدا کات بەسەر دەبەی؟ پیاوەکە وتی، من خانوویەکی بچووکم هەبوو کە بۆنی ماسی بۆگەنی لێدەهات، بەڵام هەر دەمتوانی لە کاتی باران و لە کاتی شەودا تیایدا بنووم. من ژنێکم هەبوو کە جوان نەبوو، بەڵام هی خۆم بوو. هەروەها مناڵم هەبوو کە ماوەیەکی زۆر کاتەکانیان بە برسێتی دەبەنە سەر، بەڵام هەر مناڵی خۆم بوون. بەڵام ئەمڕۆ سەرپەنایەکم نییە، خانووەکەمیان ڕووخاند. ئەمڕۆ ژنم نییە، ژنەکەمیان کوشت و مناڵیشم نییە، ئەوانیش لەناو چوون. خواکەی تۆ لە هەموو ئەم تاوانانە بەرپرسە، سینۆهە، خواکەی تۆ ئاتوون، خانووەکەم و ژن و مناڵەکانمی لێ سەندم، منی گەیاندە ئەم ڕۆژە. من ئێستا بۆ ڕاکردن لە دەستی سەرما و گەرما دەبێ داڵدە بۆ ژێر سەبەتە و زەمبیلە کۆنەکان ببەم. لەو ڕۆژەوەی کە جیهان دروست بووە، خوایەکی بێ بەزەییتر و شومتر لە خواکەی تۆ پەیدا نەبووە. من دەزانم کە دەمرم، بەڵام خۆشحاڵم کە خواکەی تۆیان لەناو برد، بۆ ئەوەی لەمە بەدوا گەلی میسر بەدبەخت نەبن. لە دوای ئەو قسەیە، ئەو پیاوە کەوتە سەر زەوی و گریا. لەبەر ئەوەی کە من نەمەتوانی یارمەتیەکی بدەم لێی دوور کەوتمەوە، چوومە ناو گەڕەکی هەژارانەوە. گەیشتمە شوێنێ کە خانووی مزگەرەکە، واتە خانووە کۆنەکەی خۆمی لێ بوو. ڕوانیم خانووەکە وەکوو ماڵەکانی تری تەبەس وێران بوو، ڕەشایی سووتانی پێوە دیار بوو. ئەو درەختانەی کە لە نزیک خانووەکەوە بوون وشک ببوون، بەڵام لە تەک دیوارەکە لە ژێر خانووەکەدا چاوم بە جۆرە شەولانەیەک کەوت کە گۆزەیەکی لە بەردەمدا بوو. وەکوو ئەوە بوو کە یەکێکی تێدا نیشتەجێ بێ. چونکە شێی گۆزەکە نیشانی دەدا کە ئاوی تیا بووە. هەنگاوم بەرەو شەولانەکە هاویشت، لەناکاو ڕوانیم موتی خزمەتکارەکەی خۆم بە سەر و قژی ئاڵۆزکاوەوە لە کاتێکدا کە قاچێکی دەشەلی لە کونەکە هاتە دەرەوە و وتی پیرۆز بێ ئەمڕۆ خاوەنەکەم گەڕاوەتەوە. دیتنی موتیم ئەوەندە پێ سەیر بوو کە وامزانی ئەو نییە و ڕوحیانەتەکەیەتی، چونکە بە منیان وتبوو کە ئەویان کوشتووە. لێم پرسی، موتی، ئایا تۆ مابووی؟ موتی هیچی نەوت، لەسەر زەوی دانیشت و بە هەردوو دەستی دەموچاوی گرت و من ڕوانیم لەڕ بووە. لە لەشیدا ئاسەواری بڕینی شاخ دیار بوو. دیار بوو کە توانای نەبوو بۆمی بگێڕێتەوە کە چی بەسەر هاتووە. منیش نەمەویست بە پرسیار کردن ڕەنجەکەی پێ دووپات بکەمەوە. پرسیاری کاپتام کرد. موتی وتی کاپتا بە دەستی بەندە و کرێکارەکان کوژرا، چونکە کاتێ کە بینیان ئەو شەراب و ئاوی جۆ دەداتە سەربازەکانی ئاموون لێی توڕە بوون و کوشتیان. بەڵام من باوەڕم نەدەکرد، چونکە لە بیرم بوو کە لە دوای ئەوەی ئاتوون سەرنگوم کرا، ئاموون هاتە سەر کار، کاپتا زیندوو بوو. هەر ئەویش ڕێگەی لێ گرتم کە بچمە ناو ئاگری مەیخانەی کلکی تیمساحەوە و لاشەی مەریت و تەهوت دەربهێنم. لەو کاتەدا هەموو کرێکار و بەندەکان بە گشتی، هەموو لایەنگرەکانی خاچ لەناو چووبوون، کەسیان لەوێ نەبوون کە کاپتا بکوژن. لە دوای ئەوەش کە من لە تەبەس ڕۆیشتم، ئەگەرچی شار بە تەواوەتی شڵەژابوو، بەڵام من کاپتام لەوە بە زیرەکتر دەزانی کە لە بارودۆخێکی وا خراپدا، لەگەڵ ئەوەشدا کە یتوانی سوود لە پاڵپشتی ئاموون وەربگرێ، بکوژرێ. موتی ڕوانی کە من بێدەنگ بوومە، قسە ناکەم. لە پڕێکا تووڕە بوو. وتی ئایا تێگەیشتی کە لاساری تۆ لە ئاکامدا چ دەرئەنجامێکی لێکەوتەوە؟ تۆ تا ئاخرین ڕۆژ دەدوت ئاتون سەرکەوتوو دەبێ بەڵام هەم ئەو شکا و هەم تۆش وە ئێستا بویتەتە پیاوێکی هەژار دڵنیام کە برسیتە هاتویت بۆ ئێرە کە کەرتە نانێکم لێ بسێنی لەبەر ئەوەی کە جێگەیەکیشت نیە بۆ نوستن لەم شەولانەیەدا کە لەم خانوە ڕوخاوەدا دروستم کردوە دەنوی بەیانی کاتێ لە خەو هەڵدەستی. داوای ئاوی جۆ و شۆرەی ماسیم لێ دەکەی، ئەگەریش زوو ئاوی جۆت بۆ نەهێنم بە دار لێمەدەی. بڕوانە لە ژیانەکەی تۆ لە ژیانەکەی ئێمە، بە هۆی لاساری تۆ جگە لەم کەلاوەیە هیچ شتێک نەماوە، من لێرەدا دەمرم بە بێ ئەوەی کە گۆڕێکم هەبێ. چونکە پارەی کڕینی گۆڕم نییە. لە دوای مەرگ لەبەر ئەوەی کە هەژارم کەس بۆ خانەی مەرگم نابا، لاشەکەم مۆمیا ناکەن، نایکەنە گۆڕەوە، بۆ ئەوەی لاشەکەم بۆگەن نەبێ، دەیخەنە ڕووباری نیلەوە. منیش وەکو هەزاران کەسی دیکە کە لەم شارەدا بوونەتە خۆراکی تیمساحەکان، دەبمە خۆراکی گیانلەوەرانی ناو نیل. کاتێ موتی ئەم قسەی کرد من کەوتمە گریان، چونکە هاتەوە یادم کاتێ کە گەنج بووم بەهۆی هەڵەی منەوە ئەو ژن و پیاوەی کە من بە دایک و باوکی خۆمم دەزانین بە بێ گۆڕ مانەوە، چونکە من تەنانەت گۆڕەکەشیانم فرۆشتبوو بۆ ئەوەی بتوانم سوود لە ژنێ وەربگرم کە نرخی. هاودەمێتی منی نەبوو، بەڵام کاتێک کە منی بینی خۆی بە ژنێکی بەڕێز و حورمەتەوە نیشانی من دا. ئێستا موتی خزمەتکارم گۆڕی نییە، ئەگەر من ئەمڕۆ بیرم لە هاتن بۆ ئێرە نەکردایەتەوە کە بێم و ئەو ببینم، لەوانە بوو بمرێ و. لاشەکەشی فڕێ بدەنە نیلەوە. چونکە کەسێک کە نە شتێکی هەیە لاشەکەی خۆی مۆمیا بکات و نە گۆڕیشی هەیە، لە دوای مەرگ جێگەی ناو نیلە. موتی کاتێ کە گریانەکەی منی بینی توڕەییەکەی دابەزی و وتی سینۆهە خەم مەخۆ من ێشتا لە ژێر ئەم وێرانەیەدا کەمێ گەنم و چەند گۆزەیەکم پڕ لە ڕۆن کردووە ئێستا کەمێ لەو گەنمە دەکەمە ئارد و نانت بۆ دەکەم دواییش نانێک لەگەڵ خۆمدا دەبەم و گۆزەیەک ئاوی جۆی پێ دەکڕم تێرت دەکەم پاشان من و تۆ بەیەکەوە لێرەدا سەرپەنایەک دروست دەکەین کە تۆ بتوانی تیایدا دابنیشی و پزیشکی بکەی. ئەگەرچی خەڵکی هەژار بوونە ناتوانن دەستحەقی زۆرت بدەنێ، بەڵام تۆ لە ڕووی پزیشکیەوە لەناو خەڵکیدا ناوبانگێکی باشت هەیە، نەخۆشێکی زۆر ڕووت تێکەن. وە ئەگەر نەخۆشەکانیش نەهاتنە لات، دیسانەوە من هەر نایەڵم برسی و تینوو بی، ڕۆژانە بۆ ماڵی ئەو کەسانە دەڕۆم کە هێشتا هەر دەوڵەمەندن، جلیان بۆ دەشۆم، داوا دەکەم لەبری ئەوە ئاوی جۆم بدەنێ کە بۆتی بهێنم. تەنها تکایەکم لێت هەیە، ئەویش ئەوەیە کە لەمە بەدوا خوایەکی تر نەهێنیتە ناو میسر و تەبەسەوە، چونکە ئێمە چ خێرێکمان لەم هەموو خوایە بینیوە کە لە میسردا هەیە، کە تۆ دەتەوێ خوایەکی تریش بهێنیتە میسرەوە؟ ئەگەر خواکان بیانتوانیایە کاری مرۆڤ چاک بکەن، هەزارەها خوا کە تاوەکو ئەمڕۆ هاتوون کارێکیان ڕاست دەکردەوە، هەر ئەم خوایەی کە تۆ دووت هیچ خوایەکی تر لەو بەهێزتر نییە، سەیرکە چ بەدبەختییەکی دروست کردووە، چۆن کۆمەڵێ شاخدار ئەویان سەرنگوم کرد، ئایا شێتی نەبوو کە ئەم هەموو خوێنە بڕژێ، ئەم هەموو نەهامەتییە دروست بێ، تۆ دەوڵەمەندیەکەت لەدەست بدەی و تێک بشکێی، دیسانەوە هەر خواکەی پێشوو خوایەتی بکا. ئەوەندەی کە من سکم بە مەریت و تەهوت دەسوتێ بەرامبەر بە تۆ بەزەییم نییە. چونکە تۆ پیاوی وەکو هەموو پیاوەکان، یان مناڵی یان شێت. چونکە پیاو لەبەر ئەوەی کە پیاوە هەرگیز عاقڵ نابێ، هەمیشە یان منداڵ دەبێ یان دێوانە. بەڵام مەریت ژنێکی ژیر و لەسەرخۆ بوو. من ئەوم وەکو کچێکی خۆم خۆش دەویست. تەهوت هەموو شەوێ لەسەر داوێنی من دەنووست. لەبەر ئەوەی کە من هەر فرمێسکم دەڕشت، موتی بابەتی گفت و گۆکەی گۆڕی و وتی سینۆهە، تێپەڕینی کات هەموو شتێک چاک دەکاتەوە. تۆ ئەم بەدبەختیانە فەرامۆش بکە. دڵنیاشم هەر فەرامۆشی دەکەی و گۆناکان و لەشت لەڕ نابێ، چونکە من وەکو ڕابردوو خواردنی باشت دەرخوارد دەدەم، قەڵەوت دەکەم. من کە بەهۆی ئەم قسانە ئارامم گرتبوو، وتم وتی، من نەهاتووم کە ببمە ئەرک بەسەر تۆوە، بەڵکو لێرە دەڕۆم، لەوانەیە تا ماوەیەکی زۆر نەگەڕێمەوە. من بۆیە هاتوومەتە ئێرە کە ئەو خانووە ببینم کە بە ئاسوودەیی تیایدا دەژیام، سەیری درەختە سێبەری دارەکانی بەردەم ئەم خانووە بکەم کە ئێستا وشک بۆتەوە. من دەمویست هەیوانی ئەم خانووەی کە تەهووت یاری تێدا دەکرد جارێکی تر ببینم، بەڵام دەڕوانم کە هەیوانەکە خاپوور بووە لە داروبەردی ڕووخاو. تۆ وتت من تێکشکاوم، ڕاستت کرد، چونکە داراییەکەی من فەوتا. بەڵام من ئێستا ئەوەندەم نییە کە بتوانم کەمێ کانزات بۆ بنێرم بۆ ئەوەی بتوانی شتێ بۆ خۆت بکڕی. ئەگەر حەز بکەی ئێرە نەوژەن بکەیتەوە، تێیدا بژی، من لە وتەکانی تۆ کە دەزانم لە ڕووی دڵسۆزییەوەیە نەڕەنجاوم، جگە لەوەش دەزانم کە زمانی تۆ وەکوو چزووی زەردەواڵە وایە، بەڵام ڕووحت خۆشەویستی تێدایە. ئێستا خواحافیزیت لێ دەکەم، ئەمڕۆ یان سبەی کانزات بۆ دەنێرم. بەڵام موتی دەستی بە گریان کرد و خۆڵی بە سەری خۆیدا کرد. وتی من ناهێڵم بڕۆی، چونکە بە چاوەکانتدا دیارە کە برسیتە، دەبێ خواردنت بۆ بکەم کە بیخۆی و هێزی پێ بگری. من بۆ ئەوەی موتی نەڕەنجێنم. وەستام تا ئەو خواردنەکەی لێنا، لەبەردەم مندا داینا و منیش خەریکی خواردن و چێشتەکەی بووم. بەڵام هیچم پێ نەدەخورا، چونکە بیری مەریت و تەهوت نەیاندەهێشت کە بە ئارەزووی خۆم خواردن بخۆم. موتی ئەیوت سینۆهە بخۆ با هێز پەیدا بکەی تامی خواردنەکەی منت لەبیر بێ، چونکە من پێشبینی دەکەم کە بەو هەموو بەدبەختیانەی کە بەسەرتدا هاتووە دیسانەوە خۆت گرفتاری بەدبەختی تر دەکەی. بەڵام هەوڵ بدە کە زووتر بگەڕێیتەوە، من چاوەڕوانی گەڕانەوەتم، ئەگەر بابەتی کڕینی گۆڕەکەم دابین بێ ئیتر دڵگرانیەکەم بۆ ئایندە نامێنێ، چونکە هێز لە لەشمدا ماوە، دەتوانم بەهۆی جل شۆرین و نان کردن لە ماڵە دەوڵەمەندەکاندا بایی بژێوی خۆم پەیدا بکەم، ئەویش ئەو ڕۆژەی کە نان کردن دەست پێ بکاتەوە و گەنم هەبێ. ئەو ڕۆژە من هەتا خۆراوا بوون لای موتی مامەوە، پەژارەیەکی زۆرم هەبوو. بە خۆمم وت هەر کە کانزام دایە موتی ئیتر هەنگاو نانێمەوە ئەم وێرانەیە، چونکە بە شێوەیەک بینینی ئێرە کار لە ڕوحم دەکا کە خۆم بە تەنهاتر و بەدبەختتر لە هەموو کاتێک دەبینم. کەمێ بەر لە خۆرئاوا بوون بۆ کۆشکی زێڕین چووم. کانزام لەوێ هێنا و دامە موتی. پاشان خواحافیزیم لە موتی کرد و وتم ژیانی خۆت بە شێوەیەک ڕێک بخە کە وابزانی لەمە بەدوا هەرگیز چاوت بە من ناکەوێتەوە، بەڵام ئەگەر دەرفەتێکی ترم دەستکەوت ئەوا دەگەڕێمەوە لات. کاتێک کە لەوێ دەگەڕامەوە بینیم بەشێکی ئاسمانی تەبەس بەهۆی مەشخەڵەوە ڕووناک بۆتەوە. لە هەندێ لە کۆڵانەکاندا دەنگی مۆسیقا دەبیسترا. تێگەیشتم کە لەبەر ئەوەی ئەو ڕۆژە ڕۆژی تاج خستنە سەری توت ئامونی فیرعەون بوو بۆیە خەڵکی وا شادی بۆ دەکەن. گوێگرانی خۆشەویستی دەنگی خاک تا لە سبەی شەو و کاتژمێردا لە زنجیرە چیرۆکی سینۆهە پزیشکی تایبەتی فیرعەوندا دێینەوە خزمەتی ئێوە، شەوێکی ئارام بۆ هەموو لایەک. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون نووسینی میکا ڤاڵتاری خوێندنەوەی زانا عەبدولڕەحمان کاری دەنگ سۆران عەبدوڵڵا. بەشی 46ەم کردنەوەی پەرستگای سەخمەت خوای جەنگ. لە هەمان شەودا کە لە تەبەس بۆ تاجگوزاری فیرعەونی نوێ مەشخەڵی هەڵدەکرد، ئاهەنگی دەگێڕا، کاهینەکان لە ڕۆشنایی مەشخەڵەکاندا لە پەرستگەی سەخمەت کە 40 ساڵ دەبوو داخرابوو، کاریان دەکرد، گژوگیا بێ کەڵکەکانیان هەڵدەکەند. پاشان کراسێکی سووری کەتانیان لە بەری خوای جەنگ کرد و هێماکانی جەنگ و کاولکارییان پێوە کرد، چونکە ئامی بە هورمهەپی وتبوو، ئەی کوڕی شاهێن، نەفیرەکان لێ بدە و جەنگ دەست پێ بکە، بۆ ئەوەی گەلی میسر بەهۆی سەرگەرم بوون بە شەڕەوە هەموو بەدبەختیەکانی خۆی، لەوانە فیرعەونە درۆزنەکەش لە بیریان بچێتەوە. دەست بە شەڕ بکە، بۆ ئەوەی خەڵکی دەرفەتی ئەوەیان نەبێ بیر لە شتی تر بکەنەوە، لە برسێتیدا بناڵن. لە شەڕدا خۆت بێ وێنە نیشان بدە، بۆ ئەوەی شازادە خانم باکتاموون بە خۆشحاڵی و حەزەوە بەرەو تۆ بێت و ڕازی بێ کە شووت پێ بکا. بۆیە هورومهەپیش بە ڕەزامەندی ئامی و کاهینەکانی ئاموون فەرمانی دا پەرستگەی خوای جەنگ بکەنەوە بۆ ئەوەی ئەو بتوانێ بچێتە پەرستگاکەوە و داوای یارمەتی لە سەخمەتی خوای جەنگ بکا کە سەری وەک شێر و لەشی وەکو لەشی ژن بوو. لە کاتێکدا کە فیرعەونی نوێ لەگەڵ هاوسەرەکەیدا بە بووکەشووشەیەکەوە خەریکی یاری ناشتنی مردووان بوو، لە پەرستگاکانی تەبەسدا ناوی ئەخناتوونیان دەسڕیەوە و ناوی توت ئانخی ئامونیان دەکێشا. ئامی بە ناوی ئەو فیرعەونەوە وڵاتی بەڕێوە دەبرد، سەرانەی دەسەند و زەویەکانی پاشایەتی دەبەخشیە هەر کەسێ کە خۆی حەزی لێ بوایە. کاهینەکانی ئاموون لە تاو لەخۆبایی بوون کە هۆیەکەی بۆ سەرکەوتنیان دەگەڕایەوە، لە پێستی خۆیان جیا نەدەبوونەوە. چونکە لە پڕێکا هەموو ئەو سامانەی کە لە ڕابردوودا لە دەستیان چووبوو، هاتەوە ژێر چنگی خۆیان و هرومهەپیش دەیویست کە لە سەرکەوتنەکاندا لە خەڵکی تر دوا نەکەوێ و ناویشی بڵاو بێتەوە، خەڵکی بزانن کە کوڕی شاهێن لەمە بەدوا یەکێکە لە کۆڵەکە بنەڕەتیەکانی میسڕ و دەبێ حسابی بۆ بکرێ. بۆیە ڕۆژی دوایی نەفیڕی سەربازەکانی هورومهەب لە شەقام و گۆڕەپانەکانی میسڕدا دەنگی دایەوە. جارچیەکان بە خەڵکیان ڕادەگەیاند کە ئەمڕۆ دەروازەی پەرستگەی سەخمەتی جەنگ دەکرێتەوە و هورومهەب بە کۆمەڵێ لە سەربازەکانی خۆیەوە دەچێتە ئەو پەرستگایە و قوربانی بۆ سەخمەت دەکا. لەو ڕۆژەدا هورومهەب بەمنی وت کە بۆ تەماشاکردنی بێمە پەرستگە و من زانیم کە دەیەوێ دەسەڵاتی خۆیم نیشان بدا. دەبێ ئەوەش بڵێم کە لەو ڕۆژەدا هورومهەب لەگەڵ ئەوەشدا کە دەیزانی زۆر دەکەوێتە بەر چاوی بایەخی خەڵکیەوە بەڵام زۆر جوانکاری بەکار نەهێنا و ئەسپەکانی گالیسکەکانی خۆی بە پەڕی شەپۆل ئاسایی حوشترمرخ نەڕازاندەوە. نیوەی تیرە تایەی گالیسکەکانی بە ڕووپۆشی زێڕین دانەپۆشی، تەنها دوو داسی گەورە و تیژی لەو جۆرەی کە لە مەیدانی شەڕدا بە پشتی گالیسکەکانیەوە دەکەن بە گالیسکەکانیەوە بەست و لە دوای گالیسکەکەی ئەوەوە سەربازە نێزەدارەکان دەڕۆیشتن و هەنگاونانەکانی سەربازەکان لەسەر بەردە ڕاڕەوەکانی بەرامبەر پەرستگادا زایەڵەی دروست دەکرد، لە دوای نێزەدارەکانیشەوە سەربازە ڕەشپێستەکان دەهاتن و لەبەر ئەوەی هەنگاوەکانی خۆیان هاوئاهەنگ بکەن ئەو تەپڵانەیان لێدەدا کە پێستی مرۆڤ بەسەریەوە کرابوو. خەڵکی بە هەراسانی و حەسرەتەوە سەیری سەربازەکانی هوروپهپیان دەکرد کە لەبەر تێری دەموچاویان ئەدرەوشایەوە و دەیانزانی خواردنەکانی ئەوان بە سەربازەکانی هورومهەب دەبڕێ. کاتێک کە گالیسکەکەی هورومهەب لەبەردەم پەرستگەدا وەستا و ئەو هەنگاوی نایە سەر زەوی و، باڵای بەرز و ناوشانی پانی کەوتە بەر چاوی خەڵکی، بە شێوەیەکی ناڕاستەوخۆ هەستیان کرد کە بەدبەختیەکانیان لەناو نەچووە، بەڵکو هێشتا سەرەتای دان بەخۆداگرتنی ئازارەکانە. هورومهەب لەگەڵ بەرپرسەکانی سوپاکەی خۆیدا هەنگاوی نایە ناو پەرستگاکەوە و کاهینەکان بە دەستی خوێناوییەوە پێشوازییان لێ کرد. من کە وەکوو میسرییەکانی تر جگە لەوانەی کە زۆر پیر بوون نەمبینیبوو. کە مەراسیمی کردنەوەی پەرستگای خوای جەنگ چۆنە. سەرم لە بینینی دەستە خوێناویەکانی کاهینەکان سوڕما. پاشان بینیم کاهینەکان هۆرومهەپیان بەرەو بتی سەخمەت برد. سەخمەت خوایەک بوو کە سەری وەکو شێر و سینە و مەمکەکانی وەکو مرۆڤ بوو. لەو ڕۆژەدا کراسە ئەرخەوانیەکەی خۆیان بە خوێن تەڕ کردبوو. لەو شوێنەی کە بتەکەی سەخمەتی لێ بوو، پەرستگایەکە نیوە تاریک بوو، وەکو ئەوە وابوو کە سەخمەت بە چاوێکی بەربڵاوەوە سەیری هورومهەپ بکا. کاهینەکان لەبەردەم بتەکەدا سێ دڵیان دایە دەست هورومهەپ، پێیان وت کە لەسەر میحرابەکەی بیانگوشێت و من لە سەرەتادا وامزانی کە ئەو دڵانە دڵی مەڕ یان هی گۆلکە، بەڵام کاتێ کە ورد بوومەوە ڕوانیم دڵی مرۆڤە، کاتێ هورومهەپ دڵە خوێناویەکەی بە هەردوو دەستی گرتبوو لەسەر میحرابەکەوە دەیگوشی و لەناو دڵەکانەوە خوێن دەڕژا. کاهینەکان لە دەوری هورومهەپ و بتەکەدا سەمایان دەکرد، بەو کێردانەی کە بەدەستیانەوە بوو دەیانکێشا بە بەشی پێشەوەی تەوقی سەریاندا و خوێن لە سەریانەوە دەڕژایە سەر دەموچاو و کراسە سپیە ئاینیەکەیان و دیمەنێکی ترسناکی وەکو دیمەنەکانی ڕۆژی شەڕی ناوخۆ و قەتڵ و عامەکانی تەبەسی دروست کرد. کاهینەکان لە کاتی سەماکردندا زیکرێکیان بەم شێوەیە دەکرد، ئەی هورمهەب کوڕی شاهێن، سەرکەوتوو لە شەڕ بگەڕێوە بۆ ئەوەی سەخمەت لە بارەگای خۆی بێتە خوارەوە و بە ڕووتی تۆ لە باوەش بگرێ. هورمهەب لە دوای ئەوەی کە دڵە گەرمەکانی مرۆڤی لەسەر میحرابەکە دەگوشی، خوێنی لێ دەڕژایە خوارەوە، لە بتەکە و میحرابەکە دوور کەوتەوە و کاهینەکان بە سەما کردنەوە لە کاتێکدا دەموچاو و کراسە سپیەکانیان لە خوێندا سوور ببوو، هورمهەپیان بەڕێ کرد. ئەو لە پەرستگا هاتە دەرەوە و گەیشتە بەردەم گالیسکەکەی خۆی و سوار بوو. پاشان ڕووی کردە جەماوەرەکەی و دەستەکانی بە خەڵکی نیشان دا و بە دەنگێکی بەرز وتی. ئەی گەلی میسر، گوێ ڕادێرن و وتەکانم ببیستن، من هوروبهەب، کوڕی شاهێنم کە سەرکەوتنی میسر لە دەستمدایە. ئەو کەسانەی کە لەگەڵ مندا لە جەنگی پیرۆزدا بەشداری دەکەن، بەڵێنیانە دەمێ کە سەروەرییەکی هەمیشەییان بە نسیبە بێ. لەم کاتەدا گالیسکە جەنگیەکانی هاتی لە بیابانی سینادا بەرەو میسر لە پێشڕەویدان و پێشڕەوەکانی لەشکرەکەیان لە میسری خواروودا خەریکی کوشتن و تاڵانین و میسر هەرگیز تووشی ئەم مەترسییە نەبووە. هێرشی هۆزەکانی هیکسوک کە لە کۆندا کوردویانەتە سەر میسر لە چاو ئەم مەترسییەدا کە ئەمڕۆ هەڕەشە لە میسر دەکا بێ بایەخ بووە. سوپای هاتی گەیشتۆتە میسر، ئێوە نازانن کە ئەوان چەند بێ بەزەیین، چۆن ڕەگ و ڕیشەی میسر وشک دەکەنەوە. لەشکری ئەوان بگاتە هەر شارێ کاولی دەکات و سەربازانی دوژمن ژن و کچەکان بە دیل دەبەن و دەیکەنە کەنیزی خۆیان و هەموو پیاوە بەێزەکان کوێر دەکەن بۆ ئەوەی بتوانن بە هۆیانەوە بەردی ئاشەکان و چەرخی ڕۆن گرتنەکانیان پێ بسوڕێنن. هەموو کوڕە گەنجەکانیش دەستبەسەر دەکەن بۆ ئەوەی لە بازاڕی کۆیلە فرۆشەکاندا بیانفرۆشن. ئەو جێگەی کە گالیسکە جەنگیەکانی هاتی بەسەردا بڕوا هەتا ساڵێکی جیهانێکی تر واتە هەتا 27 هەزار ساڵ هیچ گیایەک لەو زەویەدا ناڕوێ، بۆیە من پێتان ڕادەگەیەنم کە دەبێ لە بەرامبەر ئەم دوژمنە بێ بەزەییەدا جەنگی پیرۆز دەست پێ بکەین. ئەم تێکۆشانە پیرۆزە شەڕێکە کە ئێمە بۆ پاراستنی ژن و کچ و کوڕ و پیاو و زاناکان و هەروەها بۆ پاراستنی خواکانی خۆمان دەیکەین. من دڵنیاتان دەکەمەوە ئەگەر بە ئارەزووی خۆتان بێنە ڕیزی شەڕەوە نەک تەنها پاشەکشێ بە سەربازەکانی هاتی دەکەین بەڵکو سوریاش دەسەنینەوە وەکو ڕابردوو هەر میسریەک لە پێکەوەلکانی سنوری سوریا بە میسرەوە سوودی وەردەگرت، عەمباری ماڵی هەموو میسریەک وەکو زوو پڕ دەبێ لە گنم و پێکەکەشی پڕ دەبێ لە ئاوی جۆ. ئەی گەلی میسر، سەردەمێکی درێژخایەنی ترس و لاوازی و ئاسەواری بەدفەڕی خۆی بەخشییە ئێمە و دوژمنانی میسر ملهوڕ بوونە و نەک تەنها سوریایان لێمان ساندۆتەوە، بەڵکو ئێستا دەیانەوێ خاکی ڕەشی خواکانی میسریشمان لێ بسێننەوە. وڵاتی ئاموون و. خواکانی تر وێران بکەن، لە جیاتی ئاو لە ڕووباری نیلدا خوێن بڕوا. کاتژمێر دەڵێ کاتی هەڵسان و بەڕێکەوتن و خوێن ڕشتنە، هەر کەسێک ئامادە بێ لەگەڵ مندا بەڕێ بکەوێ، هەمبانەیەک گەنمی دەدەمێ، لە ئایندەشدا هاوبەشی دەستکەوتە جەنگیەکان دەبێ. ئەو پیاوانەش کە نایانەوێت لە شەڕدا بەشداری بکەن، من بە زۆر بۆ بارهەڵگرتنیان دەبەم. ئەوانەی بیانەوێ و نەیانەوێ لە شەڕدا بەشداری دەکەن. ئەو کاتە هەمبانە گەنمەکەشیان نادرێتێ و لە دەستکەوتەکانیشیان بێبەش دەبن. لە هەموو ماوەی شەڕدا جگە لە باربەری دەبێ تەحەمولی تانە و تەشەر و گاڵتەپێکردنی سەربازەکانیشمان بکەن. بۆیە ئومێدەوارم هەر پیاوێکی میسر کە توانای ڕاوەشاندنی نێزە و شمشێری هەیە بەڕێ بکەوێ لەگەڵمدا بۆ مەیدانی جەنگ بێ. ئێستا ئێمە بەهۆی سستی و لاساری و کەمتەرخەمی ئەو کەسانەی کە تا دوێنێ لە میسردا دەسەڵاتیان هەبووە هیچمان نەماوە، قات و قڕی وەکو تیمساحێکی برسی بە شوێنمانەوەیە، بەڵام سەرکەوتن دەبێتە هۆی فراوانبوونی گەنم و ئاوی جۆ و کانزا. هەر کەسێک کە لەم شەڕەدا بکوژرێ یەکڕاست دەچێتە سەر زەمینی ڕۆژئاوا و خواکانی میسر هەتا هەتایە پشتگیری لێ دەکەن. هەر کەسێک زیندوو بمێنێ دەبێتە هاوپشکی سوودەکانی سەرکەوتنمان. بەڵام بۆ گەیشتن بەو ئامانجە دەبێ فیداکارییەکی زۆر بکرێ. هورمهەب کوڕی شاهێن دەڵێ ئەی ژنەکانی میسر، ژێ بۆ کەوانەکان دروست بکەن و ئەگەر تاڵی ڕووەکی و ڕیخۆڵەی ئاژەڵانتان دەست نەکەوت بە کەزییەکانی خۆتان ژێی کەوان دروست بکەن، مێرد و کوڕەکانتان بنێرنە مەیدانی شەڕ. ئەی پیاوانی میسر، هەموو جۆرە کانزایەک بکەنە سەرە نێزە و سەرە ڕم، لەگەڵ مندا وەرن کە لە شەڕێکدا بەشداریتان پێ بکەم کە لە دنیادا هاوتای نەبینرابێ. هورومهەب دەڵێ کە لەم شەڕەدا هەموو فیرعەونە گەورەکان و هەموو خواکان بە تایبەتی ئاموون پشتیوانی ئێمەن. ئێمە بە جۆرێک لە سەربازانی هاتی دەدەین کە لە کاتی هەڵاتندا نەوێرن ئاوڕ بدەنەوە. ئێمە شوێن ئەوان دەکەوین، زەویەکانی سینا و سوریا لە خوێنی ئەواندا سوور دەکەین، کە بەهۆی ئەو خوێنەوە نەنگی میسر بشۆینەوە و لەناوی ببەین. ئەی گەلی میسر، گوێ بگرن، وتەکانی هۆرمهەب کوڕی شاهێن و سەرکەوتووی ئایندەی شەڕی تەواو بوو. کاتێک کە قسەکانی هۆرمهەب تەواو بوو، دەستە خوێناوییەکانی داگرت و ئەو دەمە نەفیڕەکان لێدران و سەربازەکان بە نێزە کوتایان بە قەڵغانەکانیاندا و قاچەکانیان بە قایمی ئەدا بە زەویدا. خەڵکی لە خۆشیا هاواری دەکرد. هورمهەب بە پێکەنینەوە فەرمانی بە لێخوڕینی گالیسکەکەی خۆی دا کە بکەوێتە ڕێ و سەربازەکانی ئەو لە ناوەڕاستی خەڵکەکەدا بۆ تێپەڕینی ئەو ڕێگایەیان کردەوە. بەڵام خەڵکی بەردەوام هاواریان دەکرد، من ئەو ڕۆژە بۆم دەرکەوت کە گەورەترین شادی بە کۆمەڵی گەل لەوەدایە کە بە کۆمەڵ هاوار بکەن بەبێ ئەوەی کە بیانەوێ بزانن کە بۆچی هاوار دەکەن، لە کاتی هاوارکردندا چی دەڵێن. چونکە کاتێک کە جەماوەر بەیەکەوە هاوار دەکەن خۆیان بەهێز دەبینن، وا دەزانن کە بۆ مەبەستێکی ڕەوا و پیرۆز دەنگ بەرز دەکەنەوە. پاشان هورمهەب بەرەو نیل ڕۆیشت کە سواری کەشتیەکەی بێ و بەرەو میسری خواروو بڕوا، چونکە دەیزانی کە ئامادەبوونی ئەو لەو جێگەیەدا پێویستیەکی بەپەلەیە و هێزەکانی هاتی گەیشتبوونە تانیس و من کە دەمزانی هورمهەب لە دوای سەرکەوتنی بۆ ناو کەشتیەکە یەکسەر بەڕێ دەکەوێ، چوومە لای و وتم، فیرعەون ئەخناتون کە من سەرقڵیشێنی ئەو بووم، مرد، چیتر پێویستی بە من نەماوە، ئیتر من ئازاد بوومە، دەتوانم بۆ هەر شوێنێک کە دەمەوێ بچم، لە لایەکیشەوە حەز ناکەم لە تەبەسدا بمێنمەوە، چونکە لەمە بەدوا هیچ شتێک لە تەبەسدا من شادمان ناکا. دەمەوێ لەگەڵ تۆدا بەڕێ بکەوم، لە شەڕدا بەشداری بکەم، ببینم کە لە دوای ئەو شەڕەی کە ساڵەها لایەنگری بوویت، گەلی میسر چ سوودێکی لە سەرکەوتنەکانی تۆ وەدەست دێنێ. هورمهەب وتی، من داواکاریکەی تۆ بۆ بەشداریکردن لە شەڕدا بە نیشانەیەکی باش لە قەڵەم ئەدەم، چونکە چاوەڕوانی ئەوە نەبووم کە تۆ واز لە ژیانی ئاسوودەیی خۆت بهێنی. ئەگەرچی تۆ لە مەیدانی شەڕدا بۆ پاشە کشە پێکردنی دوژمن هیچ شتێکت لە دەست نایە. چونکە ناتوانی شمشێر و نێزە ڕابوەشێنی، بەڵام پزیشکێکی لێهاتووی، من ئەتوانم سوود لە پزیشکیەکەت وەربگرم، لەو باوەڕەدام کە زانیاریەکانت سوودی لێ وەردەگیرێ. بەڵام ئەوە بزانە کە هاتیەکان شەڕکەرانێکی بێ بەزەیین و لەوانەیە لە مەیدانی جەنگدا بتکوژن. وتم هورم هەب، من وڵاتەکەی ئەوانم بینیوە، لە خاکەکەی خۆیاندا چاوم بە بێ بەزەییەکانیان کەوتووە، بەڵام لە سەربازەکانی هاتی ناترسێم، چونکە مرۆڤ کاتێ کە لە ژیاندا بە ئاواتی ئەوە نەبێ بە شادمانی بگا، ترسیشی نابێ. هورمهەب وتی، سەربازەکانی من ناحەقیان نەبوو کە لە شەڕی خەیبیریەکاندا ناوی کوڕی کەریان لێنای، چونکە تۆ وەکوو گوێدرێژ نەترسی. پاشان مەلەوانەکان سەوڵە درێژەکانیان جوڵاند و کەشتی کەوتە ڕێ. ئەوانەی کە لە کەنار ڕووباری نیلەوە کۆ ببوونەوە کەوتنە هەلهەلە لێدان. هورمهەب سەیرێکی ئەوانی کرد و هەناسەیەکی قووڵی هەڵکێشا. وتی ئەوەی کە من بە خەڵکەکەم ڕاگەیاند زۆر کاری لێ کردن. دوایی بەرەو ژوورەکە ڕۆیشت و وتی دەمەوێ دەستە خوێناویەکانم بشۆم. لە دوای ئەوەی کە دەستەکانی خۆی لە هۆدەکەدا شت، بۆنی کرد، وتی بۆنی خوێن لە دەستەکانم دێ. بەر لەوەی کە بۆ پەرستگەی سەخمەت بڕۆم، نەمەزانی کە کاهینەکانی ئەم پەرستگایە ئەمڕۆ چەند مرۆڤێکیان لەوێدا قوربانی کردووە و مافی خۆشیان بوو، چونکە چل ساڵە دەروازەی پەرستگاکەیان نەکراوەتەوە، لەو ئارەزووەدا بوون کە لە دوای کردنەوەی پەرستگا قوربانییەکی سەرنجڕاکێش بۆ خوای جەنگ بکەن. بۆیە لە پێش کردنەوەی ئەم پەرستگایە داوایان لێکردم کە چەند بەندەیەکی هاتی و سوریان بدەمێ. کاتێک کە بیستم کاهینەکان ئەو ڕۆژە چەند مرۆڤێکیان بۆ سەخمەت کردۆتە قوربانی، ئەژنۆکانم لەرزی. ئەگەرچی من دڵی مرۆڤەکانم لە پەرستگاکەدا بینی کە دایانە دەست هورومهەب کە لەسەر میحرابەکە بیگوشێ و خوێنەکەی دەربهێنێ. بەڵام دڵی خۆمە دایەوە کە ئەو دڵانە بە شێوەیەک کە زانیاریم لێی نییە گەشتۆتە دەست ئەو کاهینانە. بەڵام وتەکانی هورومهەب دوودڵیەکەی منی نەهێشت. زانیم کە کاهینەکانی سەخمەت ئەسیرەکانی هاتی و سوریایان لە پەرستگاکەدا کوشتووە و دڵەکانی ئەوانیان دایە هورومهەب کە خوێنەکەی ناوی پێشکەش بە خوای جەنگ بکا. هورومهەب وتی کاتێک کە کاهینەکان بە منیان وت کە چەند ئەسیرێکیان بدەمێ، نەمەزانی کە مەبەستیان چییە. بەڵام کاتێک کە لەبەردەم میحرابەکەدا دڵەکانم بینی، ئیتر تێگەیشتم. لەگەڵ ئەوەشدا گەر سەخمەت بەم قوربانییە ڕازی بێ یارمەتیمان بدا، ئەم ڕووداوە بە بێبایەخ دەزانم، چونکە ئێستا کاتێکە کە ئێمە پێویستمان بە یارمەتی هەموو خواکان هەیە، جا چ نێر بێ یان مێ. ئەوەش بزانە کە لە دیدی مندا شمشێر و نێزەیەکی تیژ کە بە دەستی سەربازێکی ئازاوە ڕابوەشێنرێ، ئەرزشی لە فەڕی هەموو خوا نێر و مێکان زیاترە، بەڵام هەر نەبێ سوودی ئەم قوربانییە ئەوەیە کە کاهینەکانی ڕازی کرد و واز لە ئێمە دەهێنن. کاتێک کە دەچمە مەیدانی شەڕ، خەیاڵم لە لایەن دواوەی شەڕگە ئاسوودە دەبێ. دەزانم کە ئیتر کاهینەکانی پەرستگا دەست بە هاندان و ئاژاوەگێڕی ناکەن. پاشان من بە هورومهەپم وت، بە بۆچوونی من، ئەو وتارە کە لە ئورشەلیم بە سەربازەکانی خۆت دا، باشتر بوو لە وتارەکەی ئەمڕۆ کە بە گەلی میسرت ڕاگەیاند. هورمهەب وتی، ئەو قسانەی کە لە مەیدانی شەڕدا بۆ سەربازان دەکرێ، جیاوازە لە وتارێک دەبێ بە خەڵکی ڕابگەیەنرێ. چونکە ناتوانی سەرباز بەهۆی ڕستە ڕێکخستن و بەکاربردنی وتەی بەرجەستە و نێوان بەتاڵ و پووک فریو بدەی، لە کاتێکدا کە گەل نەفامە و تایبەتمەندی سروشتی هەموو گەلێک نەفامییە، گەل گرنگی دەداتە هەندێ ڕستە و وشەی بەرجەستە کە هەزارانی وەها بایەخی تەڵەپووشێکی نییە. وا دەزانن کە بەو قسانە دەکرێ هەموو جیهان ژێر و ژوور بکەی. بۆ ئەوەی بزانی کە گەل چەند نەفامە، بەڵگەیەکت بۆ دەهێنمەوە. بەڵگەکەشم هەر ئەم وتارەی ئەمڕۆ بە خەڵکیم ڕاگەیاند. ئەم ڕاگەیاندنە وەکو ئەو قسانەی کە لە سەرەتای جیهاندا تاوەکو ئەمڕۆ هەموو سەردارانی جەنگ و وتاربێژان لە سەرەتای جەنگدا ڕایانگەیاندووە، هیچ شتێکی تازەی تیا نەبوو، بەڵام دڵنیات دەکەمەوە کە ئەو وتەی من لەسەر بەرد دەنووسن و. بۆ جیلەکانی داهاتووی بەجێ دەهێڵن. چونکە خەڵکی وا دەزانن کە من شتێکی وام وتووە کە هەرگیز نەوتراوە. من لە وتارەکەمدا وتم ئەم شەڕە جەنگێکی پیرۆزە بۆ پاشەکشەپێکردنی هێرشکەران. لە سەرەتای جیهانەوە تاوەکو ئەمڕۆ هەر کەسێ کە ویستبێتی شەڕ بکا هەر ئەم قسەی کردووە. هیچ شەڕێک لە دونیادا ڕووی نەداوە کە لایەنێکی پیرۆزی تیا نەبووبێ. من وتم کە دەبێ ئامانجی ئێمە ئەوە بێ کە هێرشبەران دەربکەین و نەهێڵین زەویە ڕەشەکان بکەوێتە دەست ئەوانەوە، بۆ ئەوەی کە گەل بترسێنم، مەترسی هاتیم لەوە بە گەورەتر نیشان دا کە هەیە. من ناڵێم کە بەتەمانیم پاشەکشێ بە هاتی بکەم. ئەوەی وتم ڕاست بوو، بەڵام ڕاونانی هاتی دوا مەبەستی من نییە، بەڵکو ئامرازێکە بۆ گەیشتن بە مەبەستی سەرەکی. مەبەستی من ئەوەیە کە شانازی و سەرکەوتن بەدەست بهێنم. بۆ ئەوەی فەرمانڕەوایی خۆم بنیشێنمە سەر کورسی و شازادە خانمی باکتاموون لە ئامێز بگرم. ئامانجی سەرەکی من ئەوەیە کە بەهۆی کوژرانی هەزاران سەربازی هاتی و میسری ببمە خاوەنی سەروەری و گەورەیی و خەڵکی بە چاوی یەکێک لە خواکان لێم بڕوانن. هیچ شازادە خانمێ هاوسەرێتی من ڕەت نەکاتەوە، بەڵکو بە پێچەوانەشەوە شانازی بەوە بکا کە دەبێتە هاوسەری من. من وتم ئەم شەڕە شەڕێکی بەرگریکارانە و پیرۆزە بۆ دەرکردنی دوژمن لە خاکی میسر، بەڵام لە دوای ئەوەی کە توانیم پاشەکشێ بە هاتی بکەم سوریا دەگرم، لە دوای داگیرکردنی سوریا هەر کارێ کە بتوانم هەموو وڵاتانی جیهانیش داگیر دەکەم. تەنانەت ئەو جەنگانەش بە جەنگی پیرۆز ناو دەبەم، خەڵکیش لەبەر نەفامیە سروشتیەکەی خۆیان باوەڕ دەکەن. لە شەڕدا باوەڕم بە هاوکاری خواکان نییە، چونکە خواکان ناتوانن پارێزگاری لە خۆشیان بکەن، جا نەخوازە ئەوەی کە بتوانن لە شەڕدا یارمەتی ئێمە بدەن. بەڵام ئەمڕۆ لە وتارەکەمدا لە بەرامبەر خەڵکی بۆ گیشتن بە سەرکەوتن داوای یارمەتیم لە خواکان کرد. چونکە دەزانم خەڵکی لەبەر ساویلکەیی بیستنی ئەم وتەیەیان پێ خۆشە و وا دەزانن کە خواکان یارمەتی ئێمە دەدەن، یارمەتی ئەوان لە شەڕدا کاریگەریەتی هەیە، بە تایبەتی لە من ڕازی و دڵنیا دەبن. چونکە وا بیر دەکەنەوە کە منیش وەکو ئەوان سادە و نەفامم کە بە هیوای یارمەتی خواکان بم. ئەمڕۆ لە قسەکانمدا لەبارەی گرفتەکانی ئایندە کە لەم شەڕەدا چاوەڕوانی سەربازەکانە هیچم نەوت. چونکە گرفتەکانی جەنگ وەکو هەڵاتن و ئاوابوونی خۆرە، بێگومان لە کاتی خۆیدا دێ، پێویست ناکا لە پێش ئەوەدا کە خەڵکی ببنە سەرباز بیانترسێنم. ئەمڕۆ من هەندێ لە ناسیارەکانی خۆم خستە ناوەڕاستی قەرەباڵغییەکەوە بۆ ئەوەی کاتێ کە من وتارەکەم تەواو کرد لە خۆشیدا هاوار بکەن هەر هەلە لێ بدەن. ئەمەش کارێکە کە هەموو ئەو کەسانەی لە ڕابردوودا وتاریان بۆ خەڵکی داوە کردوویانە، چونکە خەڵکی بە ڕادەیەک خۆشباوەڕن کە هەستی ئەوەیان نییە تێبگەن کە ئایا ئەوەی دەیبیستن شایەنی دەست خۆشی لێکردنە یان نا. دەبێ کەسانێک هەبن کە لە خۆشیدا هاوار بکەن تا خەڵکی تر بەبێ تێگەیشتن لە چاک و خراپەکەی چاوی لێ بکەن. ئەو دەمە سینۆهە، تۆ یەکێکی لە گوێگران، وا دەزانی کە هەموو ئەو کەسانەی کە وتارەکەی منیان بیستووە لایەنگر و گیان لە سەر دەستی منن. وتم هورم هەب، تۆ کە دەڵێی باوەڕم بە دەسەڵاتی خواکان نییە، تۆ کە دەڵێی دروشمی جەنگی پیرۆز دروشمێکە کە هەمیشە بەکار هاتووە و نوێ نییە. تۆ کە دەڵێی گەل بێ هەستە و نەفامە، ئایا لە جیهاندا هیچ شتێک هەیە کە تۆ باوەڕت پێی هەبێ؟ هورمهەب پێکەنی، وتی تۆ پیاوێکی سادەی، ئەگەر نا ئەم پرسیارەت لە من نەدەکرد. خۆت دەزانی کە من باوەڕم بە چی هەیە، سینۆهە، ئەم ڕاستەقینەیەی کە لە سەرەتای جیهانەوە هەبووە، تا کۆتایی دنیاش هەر دەمێنێ، بیزانە، ئەویش ئەوەیە فیرعەونێ یان هورمهەپێ یان ئامییەک یان هەریبوورێ، بە شێوەیەکی گشتی هەر کەسێ کە خاوەنی دەسەڵات و شەرەف و دەوڵەمەندییە تەنها باوەڕی بە یەک شت هەیە، ئەویش باوەڕ بە دەسەڵات و دەوڵەمەندی و شەرەف. فیرعەونێک یان ئامییەک کە پلە و پایی دەوڵەمەندی هەیە، ئەگەر پێی وت، ئەگەر پێتی وت باوەڕم بە خواکانە بزانە کە درۆ دەکا، ئەگەریش بڵێ باوەڕم بە گەلە دیسانەوە بزانە کە دەیەوێ فریوت بدا. هەروەها ئەگەر وتی باوەڕم بە وڵات و خاکی ڕەشە بزانە کە مەبەستی ئەوەیە. لە سادەیی و گەوجی تۆ بۆ زیادکردنی دەسەڵات و سامانی خۆی سوود وەربگرێ. فیرعەون یا هورومهپێ ناتوانێ جگە لە دەسەڵات و دەوڵەمەندی خۆی بیر لە شتێکی تر بکاتەوە و باوەڕی پێی هەبێ. ئامی و هەریبوریش وەهان، هەرچیەک بڵێن و بیکەن بۆ پاراستن وەیان بۆ زیادکردنی دەسەڵات و دەوڵەمەندی خۆیانە. بەڵام فیرعەون یان ئامی ناچارن کە بۆ ڕاگرتنی دەسەڵات و توانای خۆیان وا نیشان بدەن کە باوەڕیان بە خواکان و بە گەلی میسرە و خاکی ڕەش لە دیدی ئەواندا پیرۆزترین وڵاتە. ئەوان ناچارن وا دەربخەن کە لە هەموو کاتێکدا بۆ گەل و وڵات زەحمەت دەکێشن، هەرگیز ناخەون، لە زۆر خواردنی نان و شەراب و ئاوی جۆ دەست دەپارێزن، نەوەک یەکێک لە تاکەکانی گەل برسی بێ. لەوانەیە کە لە سەرەتای گەنجێتیدا کە هێشتا وەکو پێویست تامی دەسەڵات و دەوڵەمەندی لە کامی خاوەنەکانیدا ئاشکرا نەبووبێ، لە نێواندا هەبێ کە جگە لە خۆیان باوەڕیان بە شتێکی تر هەبێ. بەڵام هەر ئەوەندە کە ماوەیەکی تەمەنیان تێپەڕی و زانیان کە دەوڵەمەندی و هێز چ تام و چێژێک دەداتە دەست و چۆن لە خۆبایی بوون و حەزە جنسیەکانی مرۆڤ هێور دەکاتەوە، ئەو کاتە جگە لە خۆیان باوەڕیان بە هیچ شتێکی تر نامێنێ. من کاتێ کە گەنج بووم جگە لە خۆم باوەڕم بە دوو شتی تریش هەبوو، یەکێکیان بە شاهێنەکەی خۆم، ئەوی تریان. بە هاوڕێیەتی، بەڵام ئەمڕۆ کەمێک لە تەمەن ڕامبواردووە باوەڕم بە هیچ شتێک نییە جگە لە خۆم. وا دەزانم هەرچیەک کە دەیکەم دەبێ بە نیازی زیادکردنی شەرەف و دەوڵەمەندیم بێ. هەر جۆرە هاوڕێتییەک لە دیدی مندا ئامرازێکە بۆ بەهێزکردنی دەسەڵات و زیادکردنی دەوڵەمەندی و تەنانەت ناتوانم ژنیشم خۆش بوێ و باکتاموونم بۆ ڕابواردن و زیادکردنی شەرەف و دەسەڵاتی خۆم دەوێ. سینۆهە، ئەم وتەی کە من بە تۆی دەڵێم قسەیەکە کار فیرعەون و هەر کەسێک کە دەوڵەمەندی و هێزێکی هەیە ئەگەر نەیەوێت درۆت لەگەڵدا بکا پێت دەڵێت و وتەکەی من ئەوەیە کە من خۆم بە ناوەندی هەموو شتێک دەزانم لەو باوەڕەدام کە وڵات و گەلی میسر خۆمم و لەبەر ئەوە خوازیاری گەورەیی میسرم کە خۆم گەورە بکەم چونکە ڕێگەیەکی تر بۆ گەورەکردنی خۆم نییە، بۆیە دەبێ گەلێک هەبێ کە خەڵکی تر دەسەڵاتی منیان بەسەردا ببینێ و بتوانێ گەنم و ڕۆنی ڕوەکی و کانزاکەیان لێ بسێنم، بەوەی کە لە میللەتی دەسەنم کۆمەڵێ بەکرێ دەگرم بۆ ئەوەی بەردەوام بە دەنگێکی بەرز تایبەتمەندی و چاکەکاری من باس بکەن، بۆ ئەوەی گەل بزانێ کە تەنها من خاوەنی ئەو سفەتە بەرزانەم. ئەم وتانەی کاری لە من نەکرد، لەوانەیە لەبەر ئەوە کاریگەرێتی لەسەرم نەبووبێ، چونکە من لە گەنجێتیدا هرومهپم بینیوە. چاوم بە دایک و باوکیشی کەوتبوو. دەمزانی کە لەگەڵ ئەوەشدا هرومهپ ئەوانی بە ڕەسەنەکان لە قەڵەم دەدا، بەڵام دایک و باوکی بۆنی ڕیخی چوارپێیان لێ دەهات. ئەم وتانەم لە دەمی یەکێکی وەکو هرومهپەوە بە قسەیەکی نابەجێ دەزانی. وام بیرکردەوە. کە گەر فیرعەونێک یان نەجیب زادەیەک ئەم قسانە بکا لێی دێ، بەڵام لە دەمی یەکێکی وەکو ئەو پیاوەوە بە وڕێنە و قسەی قۆڕ دەهاتە پێش چاوم. خۆشەویستان تا لە ئاڵقەیەکی نوێی سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون بە ئێوە دەگەینەوە شەوێکی ئارام بۆ هەموو لایەکتان. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون. نووسینی، میکا ڤاڵتاری، خوێندنەوەی، زانا عەبدولڕەحمان، کاری دەنگ، سۆران عەبدوڵڵا. بەشی 47ەم جەنگی پیرۆز یان جەنگی میسر و هاتی. کاتێ کە گەیشتینە مەمفیس، هورمهەب داوای لە گەورە پیاوان و دەوڵەمەندەکان کرد کە لە داینشتنێک ئامادە بن. لە پاش هاتنیان هورمهەب وتی، ئێوە هەمووتان زەنگینن، من پیاوێکی هەژارم. ئەو ڕۆژەی کە لە دایک بووم، وەکوو چوارپێکان قڵشی نێوان پەنجەکانم ڕیخی پێوە بوو. ئاموون بەرەکەتی دا پێم، منی گەورە کرد. ئێستا فیرعەون فەرمانی داوە بە من کە پێش لە دوژمنی بێ بەزەیی و خوێنڕێژ بگرم کە بەرەو میسر دێ. کاتێک هاتمە ئێرە بە خۆشحاڵییەوە بیستم کە ئێوە بە جووتیاران و بەندەکانی خۆتان وتووە کە لەبەر ئەوەی شەڕ دەستی پێ کردووە دەبێ فیداکاری و کەم خەرجی بکەن و بەشی ئازووقەی جووتیاران و بەندەکانی خۆتان کەم کردۆتەوە، نرخی بەروبوومەکانی خۆتان لەم شارەدا بەرز کردۆتەوە. ئەو شتەی کە وتووتانە و کردووتانە من وا تێدەگەیەنێ کە خۆشتان ئامادەن فیداکاری بکەن. منیش لەو بەشداری کردنەی ئێوە خۆشحاڵ دەبم. ئێوە دەزانن کە جەنگ پێویستی بە هەندێ خەرجی هەیە کە لە هەموویان گرنگتر چەک و ئازووقەی سەربازانە و کاتێ من گەیشتمە ئێرە ڕادەی باجی ئێوەم لە بەرپرسانی باجی ئێرە پرسی و جگە لەوەش لەمەڕ دەوڵەمەندی ئێوە زانیاری زیاترم دەست کەوتووە. من دەزانم کە ئێوە لە سەردەمی فیرعەونی درۆزندا هەندێک لە داراییەکەی خۆتان شاردبۆوە بۆ ئەوەی باج و سەرانە نەیگرێتەوە. بەڵام ئێستا سەردەمی پاشایەتی فیرعەونی ڕاستگۆیە و ئەو بە ناوی ئاموونەوە پاشایەتی دەکا و ئێوە نابێت دەوڵەمەندیەکەی خۆتان پەنهان بکەن، بەڵکو دەبێ بە خۆشحاڵیەوە داراییەکەی خۆتان بۆ جەنگ و بەرگری کردن لە میسڕ بدەن. بۆیە هەر یەک لە ئێوە دەبێ نیوەی دەوڵەمەندیەکەی خۆی بداتە من. جا قەیناکە ئەوەی کە دەیدەن زێڕە یان زیو یان گەنم یان مانگا و مەڕ وەیان ئەسپ بێ بۆ بەستن بە گالیسکەکانەوە. کاتێک کە قسەکانی هورمهەب تەواو بوو، لەناکاودا دەنگی شیوەن لە پیاوە گەورەکان و دەوڵەمەندەکانەوە بەرز بۆوە. کراسەکانی خۆیان دڕاند و ئەو کەسانەی کە قژی زۆریان هەبوو، چنگ چنگ قژی سەریان دەڕنییەوە و بە گریانەوە ئەیانوت، ئێمە هیچ شتێکمان نییە، فیرعەونی درۆزن و خواکەی ئەو ئێمەی هەژار کرد. ئەوەی هەمان بوو لێمانی سەند. ئەو کەسانەی کە بە تۆیان وتووە کە ئێمە دەوڵەمەندیەکەی خۆمان حەشار داوە درۆ دەکەن. هورمهەب بێدەنگ بوو هەتا شیوەنەکەی ئەوان کۆتایی پێ هات. هورمهەب وتی، لە سەردەمی پاشایەتی فیرعەونی درۆزن بە شێوەیەک کە من خۆم ئاگام لێی بووە هیچ کەسێ دەنکە گەنمێک وەیان حەلقە مسێک وەیان گۆزەیەک ئاوی جۆشیان لێتان نەسەندووە. فەرمانبەرە درۆزنەکان تەنها دەستیان بەسەر زەویەکانی ئامووندا گرت کە لەلایەن کاهینەکانەوە بەڕێوە دەبرا، بەسەر جووتیاراندا بەشیان کردبوو. هەندێک لە ئێوە ئەگەرچی خاوەنی زەویوزاری زۆر بوون، بەهۆی جووتیارەکانیشتانەوە بەشێکتان لەو زەویانە بە خۆڕایی وەرگرتووە، بەڵام نەتانداوەتەوە ئەوان، بەڵکو خۆتان بەکارتان هێناوە. بۆیە لە سەردەمی فیرعەونی درۆزندا لە دەوڵەمەندی هیچ یەکێک لە ئێوە کەم نەبۆتەوە و هەندێکیشتان توانیوتانە زەویەکانی خۆتان زیاد بکەن و پاشانیش قات و قڕی هاتە پێش. لەبەر ئەوەی کە ئێوە پێشتر پێشبینی ئەوەتان کردبوو، دانەوێڵەکانتان قۆرخ کرد و توانیتان هەر پێوانەیەک گەنم بە نرخێکی یەجگار زۆر بفرۆشن. لە لایەکی تریشەوە من نامەوێ کە نیوەی داراییەکەتان بە خۆڕایی لێ وەربگرم، بەڵکوو مەبەستم ئەوەیە کە نیوەی داراییە ڕواڵەتیەکەی خۆتان بە قەرز بدەن بە من کە بێ گومان لە دەوڵەمەندیە ڕاستەقینەکەتان کەمترە، بۆ ئەوەی من خەرجی شەڕی پێ دابین بکەم. لە دوای کۆتایی هاتنی شەڕ قەرزەکانتان دەدەمەوە. دەوڵەمەندەکان کەمێک سەیری یەکتریان کرد. پاشان وتیان، ئەگەر ئێمە قەرز بدەین بە تۆ، چ متمانەیەکمان ئەدەیتێ؟ هورمهب وتی، متمانەی من بۆ وەرگرتنی قەرز سەرکەوتنە، وابزانم ئەم وەسیقەیە لای ئێوە متمانەی هەیە، چونکە ئەگەر من سەرنەکەوم، سەربازانی هاتی دێنە ئێرە و نەک هەر نیوەی داراییەکەتان، بەڵکو هەموو سامانەکەتان داگیرەکەن. من ئەزانم کە ئێوە لەبەر ئەوەی پیاوانی هۆشیارن و شارەزای ژمێرەن، قازانجیشم لێ ئەسێنن. من ئامادەم قازانجی پارەکەتان ببژێرم، بەڵام لەگەڵ هەر یەکە لە ئێوەدا بە جیا لەبارەی دانانی بڕی قازانجەکە گفتوگۆ دەکەم. دەوڵەمەندەکان جارێکی تر دەنگی شیوەنیان بەرز بۆوە، وتیان ئێمە دەزانین کە تۆ لەبەر ئەوە دەڵێی بە جیا جیا لەگەڵتاندا دادەنیشم، چونکە نیازی ئەوەت نییە سوودمان بدەیتێ، تەنانەت ئێمە دڵنیا نین کە پارە قەرزەکەشمان بدەیتەوە، جا نەخوازە قازانجەکەی. ئینجا لە کاتێکدا کە نێوچاوانیان بە زەویدا دەکێشا، وتیان ئێستا کە دەبێ هەژار بین، هەموو شتێکی خۆمان لە دەست بدەین، هەر ئەوە باشترە کە خۆمان بدەینە دەست سەربازانی هاتی. هورمهب وتی زۆر باشە، من ئامادەم کە بە پێی خواستی خۆتان کار بکەم. لەبەر ئەوەی کە بەتەمان خۆتان بدەنە دەست سەربازەکانی هاتیەوە، من ئێستا بە سەربازەکانی خۆم دەڵێم کە بێن و دەست و قاچتان ببەستنەوە و بتانخەنە ناو کەشتیەکەوە و هەمووتان ببەن و تەسلیمی سەربازەکانی هاتیتان بکەن. بەڵام لەبەر ئەوەی کە بەدەستەوەدانی ئێوە بە هاتیەکان هیچ جیاوازیەکی لەگەڵ مردندا نیە و سەربازەکانی ئەوان یەکسەر کوێرتانەکەن و بۆ ئاشەکان و چەرخی ڕۆن گرتنی خۆیانتان دەبەن، بۆیە هەر ئەوەندە کە ئێوە ڕۆیشتن من دەست بەسەر هەموو داراییەکەتاندا دەگرم. ئەوان کاتێ کە ئەم وتەیان 20 هاواریان لێ بەرز بۆوە و خۆیان بە زەویدا دا و ئامادە بوون کە هەر یەکەیان بڕێ زێر و پارە بداتە هورومهب. بەڵام هورومهب دڵی ئەوانی دایەوە و وتی من لەبەر ئەوە ئێوەم بانگ کردووە چونکە دەزانم لەم شارەدا لە ئێوە دەوڵەمەندتر کەس نییە، دەزانم کە ئێوە خەڵکانێکی زیرەکن کە توانیوتانە بەهۆی سەرمایە و دارایی خۆتان بە زیانی خەڵکی دەوڵەمەند ببن و لە ئایندەشدا زەنگینتر دەبن. چونکە خەڵکی دنیا دوو جۆرن. دەستەیەک هەر لە سەرەتاوە تا کۆتایی تەمەنیان هەژار دەبن، چونکە نەیانتوانیوە و ناشتوانن ڕێگای لەسەر حسابی خەڵکی دەوڵەمەند بوون و شێوەی خوێن مژینیان بدۆزنەوە، دەستەیەکی تریش ئەو کەسانەن کە فێری شێوازی دەوڵەمەند بوون بوون بەهۆی زیان گەیاندن بە خەڵکی تر و خوێن مژینیان، ئەم کۆمەڵە ئەگەر لە ماوەی تەمەنیاندا 20 جاریش داراییەکەیان لە کیس بدەن دیسانەوە هەر دەوڵەمەند دەبن، چونکە دەزانن کە چۆن دەکرێ بە زیانی خەڵکی تر دەوڵەمەند ببی. وە ئێوە لەم دەستەیەن، ئەگەر من بە جۆرێک بتان گوشم کە گوشراوی لەشتان دەربێت، هێشتا هەر دەوڵەمەند دەبن، چونکە ڕێگەی پارە پەیدا کردن بەهۆی دزینەوەی دەستڕەنجی خەڵکی دەزانن، بەڵام دڵنیا بن کە من ئەوەندە تەنگاوتان ناکەم و زۆر ناتانگوشم کە وشکتان بکەمەوە، چونکە ئێوەی دەوڵەمەند وەکو درەختە میوەدارەکانی منن و باخەوانی ژیری هەرگیز داری بەردار لە ڕەگەوە هەڵناکێشێ، بەڵکو تەنها میوەکەی دەچنێتەوە. هەروەها کاتێ کە شەڕ دەستی پێکرد، دەوڵەمەندەکان و بەتایبەت خاوەن زەویە کشتوکاڵیەکان و بازرگانەکان و خاوەن کەشتیەکان و شوانکارەکان داراییەکەی خۆیان زیاد دەکەن و ئەگەر بە ژمارەی لمی بیابانەکانیش فەرمانبەرانی باج بێن و سەرانەیان لێ بسێنن، هێشتا هەر سامانی ئەوان ڕۆژ بە ڕۆژ زیاد دەکا. ئەوان تەنانەت سەرانە لە بەرپرسانی باجیش دەسەنن، چونکە گەنم و ئاوی جۆ و گۆشت و شتەکانی تر بە نرخێکی گرانتر دەفرۆشنە ئەوان. کەواتە ئێوە خەمتان نەبێ کە کەمێک لە داراییەکەتان بە قەرز دەدەنە من، چونکە دەیان بەرامبەر ئەوەتان لە ماوەیەکی کەمدا دەست دەکەوێ. ئێستا بڕۆن خەریکی ئامادەکردنی ئامرازەکانی قازانجکردنی زۆری سەردەمی جەنگ بن، خۆتان قەڵەوتر بکەن، چونکە هەر کاتێ کە شەڕ دەست پێ بکا، ئەگەرچی هەزارەها سەرباز دەکوژرێ، هەزارەهان خانوو وێران دەکرێ، دانیشتوانی بە بەندەیی و کەنیزەیی دەبرێ، بەڵام خاوەن سامانەکان و بازرگانەکان و شوانکارە و کەشتیوان و مامەڵەچییەکان کە کاریان کڕین و فرۆشتنە قەڵەوتر دەبن. هەروەها لەبەر ئەوەی کە من لە دوای پاشەکشە پێکردنی هێزەکانی هاتی، بەنیازم کە سووریا بگرمەوە و وەکوو زوو بیکەمە بەشێک لە خاکی میسر، ئێوە سوودێکی زۆرتان لە سووریا دەست دەکەوێ. وا باشە کە جگە لەوەی قەرزەکە بۆ خەرجی جەنگ ئەمدەنێ، جار جار هەندێ دیاریشم بۆ بنێرن بۆ ئەوەی لە سوپاکەمدا سەرفی بکەم. ئێستا بڕۆن و ئەگەریش دەتانەوێ دیسانەوە بگرین، دەست بکەنەوە بە شیوەن، چونکە داد و فریادی ئێوە لای من زۆر بە لەزەتە. چونکە لە گوێمدا وەکو دەنگی حەڵقەکانی زێڕ وایە، دەزانم کە ئێوە ئەگەرچی دەگرین، بەڵام ئەم زێڕ و زیوەی کە داوام لێ کردوونە هەرم دەنێ. دەوڵەمەندەکان هەڵسان و ڕۆیشتن، بەڵام نەگریان، بەڵکو دەستیان بە لێکدانەوە کرد بۆ ئەوەی بزانن کە چۆن دە بەرامبەری ئەو زێڕ و زیوەی کە ئەیدەنە هورمهەب لە شوێنێکی ترەوە دەستیان بکەوێ. کاتێ کە دەوڵەمەندەکان ڕۆیشتن، هورمهەب وتی، سینۆهە، لەوانەیە ئەمڕۆ تۆ وا بیرت کردبێتەوە کە سەرانە سەندن لە دەوڵەمەندەکان بۆ خەرجی شەڕ ستەمە، وا باشتر بوو کە خەرجیەکانی شەڕم بە هۆی باجێکی دادپەروەرانە لە هەموو گەلی میسر بسەندایە، جا چ هەژار و چ دەوڵەمەند، بۆ ئەوەی هەموو چینەکان بە یەکسانی ئەو ئەرکەیان بکەوێتە ئەستۆ. بەڵام منم زانی کە سەندنی سەرانە لە هەموو چینەکان بە خەیاڵی ئەوەی کە پاڵەپەستۆکەی بکەوێتە سەر هەموو چین و توێژێ شتێکی خەیاڵییە. چونکە هەر کاتێ لە وڵاتێکدا سەرانە لە خەڵکی دەسەنرێ، هەر چەنێکیش ئەو سەرانەیە دادپەروەرانە بێ، دیسانەوە هەر ئەرکەکەی دەکەوێتە سەر چینی هەژار. چونکە مەحاڵە دەوڵەمەندەکان و سامانداران جارێکی تر یەک حەڵقە مس لە بری باج بدەن و دە بەرامبەری ئەو لە خەڵکی نەسەنن. هەر وەکو چۆن لە هەرەمەکانی میسردا پاڵەپەستۆ و قورسایی هەموو بەردەکانی ڕیزی سەرەوە کەوتوونەتە سەر چینی خوارەوە، لە هەموو گەلێکیشدا پاڵەپەستۆی باج و بگرە هەر پاڵەپەستۆیەکی تریش لە قۆناغی کۆتاییدا دەکەوێتە سەر پشتی هەژاران و چینی کەمدەرامەت و ئێسکەکانیان تێک دەشکێنێ. بۆیە من وازم لە سەرانە سەندن لە هەژاران هێنا. بۆ ئەوەی بڵێن هورمهەب پیاوێکە بۆ سەرانە سەندن بۆ جەنگ تەنها باج لە دەوڵەمەندەکان دەسێنێ کاری بە هەژارانەوە نییە. بەڵام دەزانم کە هێشتا هەر هەژارانن کە سەرانەی ئەم جەنگە و جەنگەکانی تر دەدەن. ئەگەرچی ئەم بابەتە ناوبانگێکی باش بۆ من پەیدا دەکا، لە لای میسریەکان خۆشەویستم دەکا. مانەوەی هورمهەب لە مەمفیس بەهۆی پێویستی سەندنی زێڕ و زیو لە دەوڵەمەندەکان و گرتنی سەربازی نوێ و دروستکردنی گالیسکەی جەنگی زیاتر لەوەی کە بیرم لێ دەکردەوە درێژەی کێشا. لەم ماوەیەدا کە لە مەمفیس بووم. سەربازانی هاتی لە ناوچەی دەلتای ڕووباری نیل گوندەکان و باخەکانیان وێران دەکرد. ئەسپەکانی خۆیان لە ناو کێڵگەکانی گەنمدا کە هێشتا پێ نەگەیشتبوون دەلەوەڕاند. هەڵاتووەکان کە لە ناوچەی دەلتاوە دەهاتنە مەمفیس، لەبارەی دڵڕەقی سەربازەکانی هاتیەوە بەسەرهاتی ترسناکیان دەگێڕایەوە. هورومهەب لەو سەرگوزشتانەی کاڵاتوەکان بۆ خەڵکی دەیانگێڕایەوە ڕازی بوو، ئەیوت ئەم بەسەرهاتانە دەبێتە هۆی ئەوەی کە خەڵکی زیاتر لە سوپای هاتی بترسێن و بۆ هاوکاری کردنی سوپای میسر ئامادە بن. سینۆهە، تۆ پێت سەیرە کە بۆچی من لێرە ماومەتەوە، بۆچی ناڕۆم؟ پێش لە هێزەکانی هاتی بگرم، بەڵام من ناتوانم بەبێ سەربازی تەواو و ڕاهێنراو و گالیسکەی جەنگی بۆ شەڕی هاتی بڕۆم، سەرەڕای ئەوەش لەبەر ئەوەی کە غەزە لە دەستی ئێمەدایە و هێزەکانمان لەوێدا بەرگری دەکەن تا ڕادەیەک بێخەمم، چونکە غەزە وەکو پەیکانێک یان ڕمێک وایە کە چەقیبێتە پشتی هاتی و هاوپەیمانەکەی ئازیرۆ نەهێڵێت کە بە ئاسوودەیی مانۆڕی جەنگی بکەن. ئایا لە بیرتە ئەو ڕۆژەی کە تۆ بۆ بەستنی ڕێکەوتننامەی ئاشتی بۆ سووریا چوویت، من ڕامسپاردی کە بە هەچ نرخێ واز لە غەزە نەهێنی و ئەو ڕۆژەی من پێشبینی ئێستام دەکرد کە پاڵپشتێکی وەکوو غەزە لە سووریادا بۆ ئێمە چ لە ڕووی بەرگریکردن لە میسر و چ بۆ سەندنەوەی سووریا گرنگیەکی تایبەتی هەیە. تا ئەو ڕۆژەی کە غەزە لە دەستدایە هاتی ناوێرێ سەربازانی پیادەی خۆی کە ژمارەیان وەکوو مێروولە و کوللە وایە بە بیابانی سینا و سووریادا تێپەڕێنێ و بیگەیەنێتە میسر. چونکە دەزانێ کە ئێمە خاوەنی هێزی دەریایین و دەتوانین لە ڕێگەی دەریاوە هێزێکی بەرچاو لە بەندەری غەززەدا دابەزێنین و لە پشت پیادەکانی هاتیەوە ڕاست ببینەوە تا ئەو ڕۆژەی کە پیادەکانی هاتی بە بیابانەکانی سوریا و سینادا تێنەپەڕیوە نەگەیشتۆتە میسر مەترسیەکی گەورە هەڕەشە لە میسر ناکا. ئەمڕۆ هێزی هاتی تەنا پشتی بە مانۆڕی گالیسکە جەنگیەکانی خۆی قایمە و فەرماندەی سوپای هاتی لەو باوەڕەدایە کە بە گالیسکە جەنگیەکانی خۆیان لە ماوەیەکی کەمدا میسر داگیر دەکەن. بەڵام ئاگای لەوە نییە کە میسر جیاوازە لەگەڵ وڵاتێکی وەکو سوریا، چونکە سوریا ئاوەڕۆی کۆندەری ئاودێری نییە، بەڵام لە میسردا لە هەموو شوێنێک سەرچاوەی ڕووباری نیلەوە هەتا تاڤگەی یەکەم بەستی ئاودێری لێیە و ئەم جێگەیانە دەبێتە بەربەست بۆ تێپەڕبوونی گالیسکەکانی هاتی. بەڵام من تەنها پشتم بە کەنداوەکانی ئاودێری قایم نییە، چونکە دەزانم کە ئەگەر پێشی سوپایەکی هێرشبەر نەگیردرێ، ئەگەر لەسەر ڕێی ئەو ڕووبارە ئاگریشی لێ بێ، ئەو سوپایە بەسەریدا تێپەڕێ. بەڵام حەز دەکەم کە بە هێزێکی تەواو بۆ جەنگی هاتی بڕۆم. ئێستاش دەستم نەخستۆتە سەر دەست و پارتیزانەکانی من بەردەوام لە بیابان خەریکی ئازاردانی هێزەکانی ئەوانن و ڕۆژ نییە کۆمەڵێک لە سەربازەکانیان نەکوژن. چونکە هەرچەندە زیاتر هێزەکانی هاتی لە میسری خواروودا ئاوەدانییەکان وێران بکەن و کێڵگەکان لەناو ببەن، خەڵکی بترسێنن، ژمارەی ئەو کەسانەی کە بۆ سەربازی دێنە ڕیزی سوپاکەی منەوە زیاتر دەبێ. لە ڕاستیدا کۆمەڵێک لە جووتیاران کە لە میسری خواروودا بە هۆی دەستدرێژییەکانی هێزەکانی هاتی بە برسێتی مابوونەوە، هاتنە ناو سوپاکەی هورمهەپەوە و کۆمەڵێکیش کە لە سەردەمی خوایەتی ئامووندا هەژار بووبوون هاتنە ڕیزی سەربازەکانەوە، بەڵام لەبەر ئەوەی کە هێشتا ژمارەی سەربازەکانی ئێمە بەس نەبوو، هورمهەب بەبێ ئەوەی کە گوێ بداتە ئەوەی کاهینەکانی ئاموون چی دەڵێن، فەرمانی دەرکرد هەموو ئەو تاوانبارانەی کە بە تاوانی باوەڕهێنان بە ئاتوون بەرەو کانگاکان نێردرابوون ئازادی کردن و ئەوانی هێنایە ناو سوپاوە. خۆشەویستان تا لە سبەی شەو لە بەشی 48ەم چۆن هێرشمان کردە سەر سەربازەکانی هاتی بە ئێوە شادەبینەوە شەوێکی ئارام بۆ هەموو لایەک. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون نووسینی میکا ڤاڵتاری خوێندنەوەی زانا عەبدولڕەحمان کاری دەنگ سۆران عەبدوڵڵا. بەشی 48ەم چۆن هێرشمان کردە سەر سەربازەکانی هاتی. شاری مەمفیس بەهۆی زۆربوونی سەربازان تیایدا ببووە شارێکی سەربازی خۆشگوزەران، هەموو شەوێ سەربازەکان لە سۆزانیخانەکان و لە شەقامەکاندا دەیان نەڕاند و بە شەڕ دەهاتن و دانیشتوانی نیشتەجێی شارەکەش لە ترسی ئەوان دەرگای خانووەکانیان دادەخست و لە ماڵەکانیان نەدەهاتنە دەرەوە. بەڵام کوورەکانی تواندنەوە و دروستکردنی مس شەو و ڕۆژ کاریان دەکرد، خەڵکی ئەوەندە لە سوپای هاتی ترسابوون کە ژنەکانیش خشڵە مسینەکانی خۆیان دەدا کە سەرە نێزە بۆ سەربازەکانی لێ دروست بکرێ. هورمهەب هەر زێڕ و پارەی لە دەوڵەمەندەکانی مەمفیس دەساند و کەشتی پێ کڕی. هەر کەشتییەک کە لە دوانزە جزیرەکانەوە دەهاتن و یان لە کریتەوە دەگەیشتە بەندەری میسر، لە لایەن هۆرومهەپەوە دەکڕدرایەوە. ئەگەر کەشتیوانەکە ئامادە بوایە کە بە دڵی خۆی کەشتیەکە بفرۆشێ، ئەوا هیچ، بەڵام ئەگەر نەیفرۆشتایە، بە زۆر لێیەکڕیەوە. کەشتیەکانی کریت لەو کاتەدا سەرگەردان بوون و لە بەندەرێکەوە بۆ بەندەرێکی تر ئەچوون، نەیانەوێرا بۆ کریت بگەڕێنەوە، چونکە لەبارەی کریتەوە هەواڵی ترسناکیان ئەبیست، ئەیانوت کە لە کریتدا بەندەکان هەڵساون و بەندەری کریتیان ئاگر تێبەرداوە و هەندێ کەسیش ئەیانوت سوپای هاتی پەلاماری کریتی داوە. ئەم پڕوپاگەندانە لە گوێی بیسەراندا سەرسوڕهێنەر بوو، چونکە دەیانزانی کە هۆزەکانی هاتی ئەزموونیان نییە کە بتوانن لە رێگەی دەریاوە تێپەڕن و پەلاماری کریت بدەن. هەندێکیشیان لەو باوەڕەدا بوون کە هەندێ هۆزی سپی پێست لای باکوورەوە هاتوون و هێرشیان کردۆتە سەر کریت، بەڵام هەموو مەلەوان و کەشتیوانەکانی کریت کە سەرگەردان لە بەندەرێکەوە بۆ بەندەرێکی تر ئەچوون، هۆی بەدبەختیەکەی خۆیان دەگەڕاندەوە. بۆ مردنی خواکەیان و ئەیانوت لەبەر ئەوەی کە خواکەمان مردووە ناتوانین بۆ کریت بگەڕێینەوە. بۆیە کاتێک کە هورومهەب پێیانی ئەوت وەرنە ڕیزی خزمەتکردن بە میسرەوە، ئەوان ئەگەر بەم پێشنیارە ڕازی بوونایە بە قازانجیان بوو، هەندێ لە کەشتیەکانی کریتیش لەبەر داماوی چووبوونە بەندەرەکانی سووریا و کەوتبوونە دەست ئازیرۆ و سوپای هاتی، بەڵام هورومهەب توانی کە بە سوودوەرگرتن لە کەشتیەکانی کریت و جزیرەکانی تر هێزێکی دەریایی پێک بهێنێ و هەموو کەشتیوانەکان و مەلەوانانی ئەو هێزە دەریاییە خەڵکانێکی لێهاتوو و شارەزا بوون. هورومهەب کاتێک کە ڕووباری نیل هەڵچوو لەگەڵ سەربازەکانی خۆیدا کەوتە ڕێ، بەڵام بەر لەوەی کە لە مەمفیسەوە بەڕێ بکەوێ بە هۆی ئەو تەتەرانەی کە لە ڕێگەی وشکانی وەیان لە ڕێگەی دەریاییەوە بۆ غەزەی دەنارد، فەرماندەی هێزەکانی غەزەی ئاگادار کردەوە کە خۆڕاگر بێ، لەوانە کەشتیەکی میسری هەڵگری ئازووقە خۆی گەیاندە بەندەری غەزە و هەواڵەکەی هورمهەپی گەیاندە فەرماندەی سەربازی غەزە. ئەمە هەر ئەو فەرماندەیە بوو کە کاتێ منم ویست بچمە ناو غەزەوە دەروازەی شارەکەی لێ نەکردمەوە و منی لە ناو زەمبیلەیەکدا بۆ سەر شورای شارەکە بە گوریس بەرز کردەوە. من نازانم کە چۆن لەو شارەدا بەرگری دەکرد، چونکە سەربازەکانی ئازیرۆ و هاتی هەمیشە هێرشیان دەکرد، بە سەرەقۆچ دەروازەکانی شارەکەیان دەکوتا، گۆزەی پڕ لە ماری ژەهراوییان فڕێدایە ناو شارەکەوە. بەڵام ڕۆژ نەبوو کە لەلایەن جاسووسەکانی هورومهەپەوە هەواڵ بە پەیکانێکەوە نەبەسرێت و هەڵی نەدەنە ناو شارەکەوە. هورومهەپیش لە پەیامەکەیدا ئیوت، بەرگری بکەن، بەرگری بکەن. کاتێ ئێمە گەیشتینە نزیک تانیس، هورومهەپ ئاگادار کرایەوە کە کۆمەڵێ لە گالیسکەکانی هاتی لە تەنیش کەناری نیلەوە لە پێچێکی ڕووباردا جێگیر بوون. هورمهەب فەرمانی دا ئاوەڕۆکانی ئاودێری کە بەهۆی قوڕولیتەوە داخرابوون بێ کەڵک بووبوون پاک بکەنەوە و ئاوی تێ بکەن. کاتێ کە وایان کرد لە پڕێکا گالیسکە جەنگیەکانی هاتی زانیان کە لە هەموو لایەکەوە ئاو دەورەی داون. سەربازە میسریەکان کە لە ناو کەشتی و بەلەمدا بوون لە ئاو نەدەترسان، بەهۆی بەلەمەوە لە ئاوەڕۆکانی ئاودێریدا تێپەڕین و 300 ئەسپی هاتیان کوشت و سەد گالیسکەیان سووتان. هورمهەب لەم ڕووداوە تووڕە بوو، چونکە ئەو دەیویست دەست بەسەر ئەسپ و گالیسکەکاندا بگرێ، لە سوپای میسردا سوودیان لێ وەربگرێ. لە پاش ئەم ڕووداوە ئێمە بەڕێ کەوتین تا گەیشتینە تانیس. لەوێدا هورمهەب تووشی دەستەیەک لە سەربازەکانی هاتی بوو کە لە گالیسکەکانی خۆیانەوە دوور بوون. سەربازە میسرییەکان پەلاماریان دان و لەبەر ئەوەی سەربازەکانی ئەوان پیادە بوون، میسرییەکان توانیان بیانکوژن و لەگەڵ بەرەوپێشچوونیشدا ئەسپ و گالیسکەکانیشیان گرت. ئەم سەرکەوتنە لە ڕووی سەربازییەوە گرنگ نەبوو، بەڵام لە ڕووی ڕۆحییەوە زۆر کاریگەر بوو، چونکە سەربازەکانی میسر بیستبوویان کە سەربازەکانی هاتی ناشکێن و ئەم ڕووداوە سەلماندی کە سەربازەکانی هاتیش وەکو خەڵکی تر لەوانەیە بشکێن. هورمهەب نیشانەی سوپای میسری لە ئەسپەکاندا و ڕەنگی گالیسکەکانیشی وەکو ئەوانەی میسر لێکرد. خودی هورمهەپیش بەهۆی ئەم سەرکەوتنەوە کەیفخۆش بوو، سەربازە پیادەکان و خاوەن چەکە قورسەکانی بەجێهێشت و بە دەستەیەک گالیسکەی جەنگییەوە هێرشی کردە سەر تانیس و کاتێک کە بەرەو تانیس دەڕۆیشت بەمنی وت، سینۆهە، ئەگەر ویستت دەست بوەشێنی، با لێدانەکەت بەهێز و خێرا بێ، بۆ ئەوەی دوژمنەکەت ئەوەندە گێژ بێ کە تا ماوەیەک ئاگای لە خۆی نەبێ. من وامەزانی کە هورمهەب لە تانیس دەمێنێتەوە، بەڵام ئەو لەگەڵ ئەوەشدا کە ئەیزانی لە باشووری تانیسدا چەند دەستەیەک لە سوپای هاتی لە بیاباندا خەریکی کاولکردنی گوندەکان و باخەکانن لە تانیس تێپەڕی و ئێمە چووینە ناو بیابانی سینا. من بە سەرسوڕمانەوە ڕوانیم هورمهەب وەکوو تیر کە لە کەوان دەرچووە ڕووی کردۆتە ڕۆژهەڵات. لە دوای ئەوەی گەیشتینە بیابان هورومهەب چەند بنکەیەکی پاسەوانی هاتیەکانی گرت کە سەربازەکانی ئەو بنکانە یاساوڵی پاراستنی گۆزە ئاوەکان بوون. ئەو کاتە من زانیم کە بۆچی ئازیرۆ و سوپای هاتی گۆزە کۆنەکانیان لە میسر دەکڕیەوە، چونکە گۆزە و کوپەی نوێ ئاو دزە دەکا، ئەو ئاوەی کە تێی دەکەی لە درزە وردەکانی گۆزەکەوە دێتە دەرەوە و ئاوی تێدا نامێنێ، بەڵام گۆزە و کوپەی بەکارهاتوو ئاوەکە ڕادەگرێ. سوپای هاتی سەدان هەزار گۆزە و کوپەی پڕ لە ئاوی لە سوریاوە هەتا مەرزی میسر لە هەندێ شوێنی تایبەتدا لە بیاباندا دانابوو، بۆ ئەوەی لە کاتی هێرشکردن بۆ سەر میسر سوپاکەیان بێ ئاو نەبێ، چونکە سوپای هاتی لەبەر ئەوەی کە هێزی دەریایی نەبوو بۆ پەلاماردانی میسر ناچار بوو کە لە ڕێگەی وشکانییەوە هێرش بکەنە سەر خاکی ڕەش. بۆ ئەو ڕێگا وشکانییەش پێویستیان بە ئاو بوو. هورمهەب بەبێ ئەوەی بیر لە ماندوێتی ئەسپەکان بکاتەوە، بە درێژایی گۆزە ئاوەکان کە خستبوویانە ناو زەوییەوە بۆ ئەوەی گەرمی خۆر ئاوەکەی ناوی کەم نەکاتەوە، بەرەو ڕۆژهەڵات ڕێگەیە بڕی. لەگەڵ ئەوەشدا کە هەندێ لە ئەسپەکان مردن، بەڵام هورومهەب خێراییەکەی خۆی کەم نەکردەوە. ئەگەرچی ڕێکردنی سەدان گالیسکە لەو بیابانەدا دیمەنێکی ترسناکی دروست کردبوو، تەپوتۆزی گەیشتبووە ئاسمان. ئەوانەی کە ڕۆیشتنی گالیسکەکانی ئەویانە دی، ئەیانوت هورومهەب وەکوو تۆفان لەناکاودا دەگاتە سەرت. لەو کاتەدا کە گالیسکەکانی هورومهەب هاتنە ناو بیابانەوە، دەستەکانی پارتیزانی میسریش دەستیان لە بنکەکانی پاسەوانی هاتی دەوەشاند و شەوان لە لوتکەی شاخەکانی سینادا ئاگریان دەکردەوە، بەو ئاگرە لەگەڵ هورومهەبدا پەیوەندییان پەیدا دەکرد. تەپوتۆزی ڕۆژانە کە لە ڕێکردنی گالیسکەکانەوە پەیدا دەبوو، هەروەها ئەو ئاگرانەی کە لە شەودا دەکرانەوە، ئەم ئەفسانەی دروست کرد کە هورومهەب لە ڕۆژدا بە خێرایی گەردەلوول و شەوانیش بە خێرایی ئەستوونی گڕاوی ئاگر هێرشی کردۆتە سەر سووریا. هورومهەب بەهۆی خافڵاندنی ئەوانەوە دەستی بەسەر هەموو ئەو جێگایانەدا گرت کە ئاوی لێ بوو. هێزەکانی هاتی کە لەو باوەڕەدا نەبوون هورومهەب پەلاماریان بدا، لە هەموو جێگەیەک خۆیان بەدەستەوە دەدا یان دەکوژران. دوو شت بووە هۆی ئەوەی کە هێزی هاتی چاوەڕوانی هێرشی ئەو نەبن، یەکێکیان ئەوە بوو کە سوپای هاتی بەردەوام خۆی هێرشبەر بوو و تا ئەو کاتە کەس نەیبینیبوو کە یەکێکی تر پەلاماری هاتی بدا. دووەمیش ئەوە بوو کە هێزەکانی هاتی دەیانزانی کە بەشێک لە هێزەکانی خۆیان لە میسری خواروودا خەریکی کاولکردنی گوند و کێڵگەکانن، لەو باوەڕەدا نەبوون کە هورومهەب لە میسری خواروودا واز لەوان بهێنێ کە لەسەر کارەکانی خۆیان بەردەوام بن و خۆشی بەرەو سەرزەمینی سینا بێ و پەلاماری هاتی بدا. جا نەخوازە ئەوەی کە دەیانزانی میسر لاوازە و ئەگەر هورومهەب لە میسر دەربچێ ئیتر ئەو وڵاتە توانای بەرگری کردنی لە بەرامبەر ئەو چەند دەستە هێزەی هاتیدا نابێ کە لە میسری خواروودان. یەکێکی تریش لە هۆکارەکان کە لە بیابانی سینادا هێزەکانی هاتی لە بەرامبەر هورمهەبدا لاواز کرد، خۆڕاگری غەزە بوو. سوپای هاتی. بۆ ئەوەی شاری غەزە لە پەلوپۆ بخەن چەند یەکەیەکی سەربازی لە غەزەدا کۆکردەوە، بەڵام لەبەر ئەوەی کە لە دەوروبەری غەزەدا خواردنی لێ نەبوو، لە ڕووی دابینکردنی خۆراکی سەربازەکانیان گرفتیان بۆ پەیدا بوو. بۆیە ئەوانیان لە شارەکانی سووریادا بڵاوە پێ کرد بۆ ئەوەی ئازووقەیان پێ بگا. کاتێ هورومهەب هاتە بیابانی سیناوە، هاتیەکان نەیانتوانی هێزەکانیان لە بەرامبەریدا کۆ بکەنەوە. هورومهەب تا نزیکی شاری غەزە ڕۆیشت، بەشێک لە هێزەکانی هاتی لەناو برد کە لە دەوری شارەکەدا بوون، بەڵام نەیتوانی بچێتە ناو شارەکەوە، چونکە لەوێدا ئەفسەرەکانی هاتی زانیان کە گالیسکە جەنگیەکانی هورومهەب زۆر نییە، بڕیاریان دا کە پێشی لێ بگرن. کاتێ هورومهەب بەرەو غەزە دەڕۆیشت من لەگەڵیدا نەبووم. بەڵکو لە یەکێک لەو جێگایانەی کە ئاوی لێ بوو مامەوە، چونکە هورومهەب بە منی وت کە لەو دەستوەشاندنەدا پێویستی بە پزیشک نییە، لەبەر ئەوەی دەرفەتێک نابێ کە چارەسەری بریندارەکانی تێدا بکرێ. هەر کەسێک کە بریندار بێ لە بیاباندا بەرەڵا دەکرێ، ئەگەر زیندوو بمایەوە ئەوە باشتر. ئەگەریش مرد ئەوا دەبێتە خۆراکی داڵەشەکان. ئەو شتانەی کە من لە ڕووداوەکانی جەنگەوە پێم گەیشت ئەو باسانە بوو کە هورمهەب یان ئەفسەرەکانی ئەو لە دوای کۆتایی هاتنی شەڕەکە بۆمیان گێڕایەوە. بەر لەوەی کە بگەنە غەزە هورمهەب بە سەربازەکانی خۆی وتبوو کە ئەگەر لە گالیسکەکان دابەزین لێی دوور مەکەونەوە چونکە شەڕی ئەوان دەستوەشاندنە. نەک شەڕێکی مەیدانی، لەوانەیە ناچار بن کە سات بە سات مانۆڕەکەی خۆیان بگۆڕن، بەڵام کۆمەڵێک لە سەربازەکانی ئەو بە تەماحی تاڵانکردنی ئۆردوگای هاتی لە گالیسکەکان دابەزین و دوور کەوتنەوە. هورومهەب کاتێک کە زانی هێزەکانی هاتی بۆ تۆڵەسەندنەوە هێرش دەکەنە سەری، ناچار بوو کە بە خێرایی گالیسکەکانی بگەڕێنێتەوە، لە ئاکامدا کۆمەڵێک لە سەربازەکانی ئەو لە پشت شورای غەززەدا گرفتاری سەربازەکانی هاتی بوون و ئەوانیان سەربڕی و پێستی لەشیان هەڵکەندبوو بۆ ئەوەی لە دوای خۆشکردنی کیسەی لێ دروست بکەن. چونکە هاتیەکان لە دروستکردنی ئەم جۆرە کیسانەدا شارەزا بوون. لەو زەبر وەشاندنەدا دەسکەوتێکی بەرچاو بە نسیب سەربازەکانی هورومهەب نەبوو، چونکە تاکە شتێک کە بە ژمارەیەکی زۆر لە بیاباندا هەبوو گۆزە و کوپەی پڕ لە ئاو بوو. ئەگەرچی گۆزەی پڕ لە ئاو لە بیابانی گەرمدا بە قەدەر کێشەکەی کانزای دەهێنا، بەڵام هەمان ئەو گۆزەیە لە وشکانی ڕووباری نیلدا بێ نرخ بوو. لە دوای دەستوەشاندنەکە هورومهەب هێزەکانی خۆی لە دوای گەڕانەوە لە غەزە لە بیاباندا وەستاند، لە کاتێکدا کە بێگومان دەکەوتە بەر شاڵاوی هاتیەکان، بەڵام ئەسپەکانی ئەوان ئەوەندە ماندوو بوون کە نەیانتوانی خۆیان بگەیەننە سنووری سووریا. بەڵام هورومهەب لەبەر ئەوەی جێگاکانی ئاوی دوای خۆی لەناو بردبوو، دەیزانی کە دەرفەتێکی دەبێ کە بەشێک لە سوپای میسر کە لە دواوە داینابوو بهێنێتە ناو بیابان و بیگەیەنێتە خۆی. سەربازەکانی هورومهەب لەگەڵ ئەوەشدا کە بە گشتی لەو زەبروەشاندنەدا سەرکەوتوو بوون، بەڵام گلەییان لە کەمی دەسکەوتە جەنگیەکانیان هەبوو. وە گەر یەکێک بە ئەوانی بووتایە کە ئێوە سەربەرزیەکی گەورەتان بە نسیب بووە، دەیانوت، ئێمە ئامادەین سەربەرزیەکەمان بە چەند حەڵقە کانزایەک بگۆڕینەوە. من لەگەڵ ئەو سوپایەی کە لە میسرەوە هاتبوو کە خۆی بگەیەنێتە هورومهەب کەوتمە ڕێ و کاتێ کە بە خێرایی بە بیاباندا تێپەڕین، ئەو شتەی کە هاتە بەرچاوی من شەرمەزاری شەڕ بوو نەک شانازیەکانی. چونکە ئەفسەران و سەربازان لە کاتی سەرکەوتندا سەروەری بەدەست دەهێنن، بەڵام ئەوانەی کە لە دواوە دێن تەنها کارەسات دەبینن. هەندێ جار لاشەی سەربازێکی میسریمانەدی کە نیوەی لەشی کەمتیار خواردبووی، جار جاریش لاشەی سەربازێکی هاتیمانەدی کە لە نزیک ڕێگەدا بە شیشیانەوە کردبوو. لە شوێنی ئاوەکاندا دەمانتوانی سوود لەو ئاوانە وەربگرین کە سەربازەکانی هاتی کۆیان کردبۆوە. چونکە هورومهەب لەبەر ئەوەی کە دەیزانی ئەو جێگایانەی لە دوای خۆی دایە وەیان لەشکرەکەی دوای خۆیەوە سوودی لێ وەردەگرێ، ئەو گۆزانەی لەناو نەبردبوو کە لە خەتی هێزەکانی فریاگوزاری و هاتوچۆی میسردا بوو. ڕۆژێک من لە دوای خۆراوە بوون ئاگری ئۆردوگاکەی هورومهەپم لە دوورەوە بینی، بەڵام دەمزانی کە لە ئەو شەوەدا ناتوانم پێیان بگەم، چونکە لە بیابانی تەختدا ئەو ئاگرەی کە دەبینرێ زیاتر لەوە دوورە کە مرۆڤ بە چاوی خۆی دەیبینێ. ئەو شەوە هەوای بیابان لە دوای گەرمی ڕۆژ زۆر سارد بوو، من نەمتوانی بنووم، بەڵام سەربازەکان کە بە پێی پەتییەوە بەسەر زەوی گەرمی بیاباندا ڕێگەیان بڕیبوو، لە ماندوێتیدا نووستن. لە کاتی خەودا دەیانناڵاند، هاواریان دەکرد. من لەو باوەڕەدام کە ئەو ئەفسانەیەی کە لەبارەی گیانە ئازارگەیەنەرەکانەوە لە بیاباندا لە کاتی شەودا ئەوترێ، بەهۆی ئەوەوەیە کە نووستووەکان لە کاتی شەودا دەناڵێنن و دەنگیان بەرز دەکەنەوە. ئەم ناڵە و هاوارە بۆتە هۆی ئەوەی کە وا بیر بکەنەوە گیانە ئازارگەیەنەرەکان خەڵکی ئازارەدەن. ڕۆژی دوایی بەر لەوەی سپێدەی بەیانی هەڵبێ نەفیڕیان لێدا و سەربازەکانیان لە خەو هەڵساند. ئێمە بەرەو ئۆردوگاکەی هورومهەب کەوتینە ڕێ. بەڵام لە پێش ئەوەی کە بگەینە ئۆردوگاکە کۆمەڵێک لە سەربازانی پشکنینی هاتی کە لە بیاباندا خەریکی ڕێڕەو بوون لە دوا ئێمەوە سەریان دەرهێنا. سەربازەکانی ئێمە کە هێشتا شێوەی شەڕکردنیان لەگەڵ گالیسکەکانی هاتیدا نازانی لە بینینی گالیسکەکانی دوژمن ترسان و هەندێکیان هەڵاتن. بەڵام بە تیری کەواندارەکانی هاتی کە لە ناو گالیسکەکانەوە بۆیان دەهایویشتن، کوژران. ئێمە لەبەر ئەوەی کە لە نزیک ئۆردوگاکەی هورومهەبدا بووین، ئەو دەستەیەک لە گالیسکە جەنگیەکانی خۆی بۆ یارمەتیدانی ئێمە نارد. گالیسکەکانی هاتی هەر کە گالیسکەکانی هورومهەپیان بینی، بەردەوامی ئەو شەڕەیان بە ترسناک زانی و هەڵاتن. ڕاکردنی ئەوان بووە هۆی خۆشحاڵی سەربازەکانی ئێمە و نێزەکانیان بەرز دەکردەوە و هەندێ لەوان تیریان بۆ گالیسکە هەڵاتووەکان داویشت، ئەگەرچی دەشیانزانی کە تیرەکەیان ناگاتە ئەوان. سەربازانی پیادەی ئێمە کاتێ ڕوانیان گالیسکەکانی هاتی هەڵاتن، هاواریان کرد، ئێمە لە هاتی ناترسێین، چونکە شاهێنەکەی هورومهەب ئەنیشێتە سەریان و چاوەکانیان کوێرەکا. سەربازانی پیادەی ئێمە ئومێدەوار بوون کە لە دوای گەیشتن بە ئۆردوگاکەی هورومهەب ڕێزیان لێ بگیرێ، چونکە بە پێی پەتی ئەو بیابانە گەرمەیان بڕیبوو، هەروەها چاوەڕوانی ئەوە بوون کە لەوێدا پشوویەکی درێژ بدەن. بەڵام هورومهەب لە کاتێکدا کە دەموچاوی لەبەر خۆری بیاباندا ڕەش ببوو، چاوەکانی وەکوو دوو پیاڵەی خوێن دەهاتە بەر چاو، قامچیەکەی ڕاوەشاند و وتی ئەی تەممەڵینە، ئەی بۆقەکانی لیتاوی ڕووباری نیل لە کوێ بوون ئەوەندە درەنگ هاتن؟ مەگەر بە ئێوەم نەوت زووتر وەرن؟ ئێستاکەش کە هاتوون ئەوەندە بۆنێکی پیستان لێ دێ کە من کاتێ لە نێوان ئێوەدام دەبێ لووتی خۆم بگرم کە بۆنە بۆگەنەکەتان ئازارم نەدا. بەڵام ئێستا کە هاتوون لە جیاتی ئەوەی پەنجە پیسەکانتان بکەنە ناو لووتتانەوە یان دواوی خۆتان بخورێنن، زەوی هەڵبکەنن و خەندەق دروست بکەن، چونکە گیانی ئێوە بەسراوە. بە هەڵکەندنی خەندەق. ئەگەریش زەویتان هەڵکەند و بە بەرد پشتی گالیسکەکانتان ڕاگرت، ئەوا زیندوو دەمێنن. ئەگەر نا هەر لێرەدا ئێسکەکانتان سپی دەبێتەوە. سەربازانی میسر ئەگەرچی ماندوو بوون، قاچیان بریندار بوو، لەم وتەیە تووڕە نەبوون، چونکە ئەیانزانی هورمهەب هەمیشە لەگەڵ سەربازاندا بەم شێوەیە ئەدوێ. بەڵام قامچە خوێناویەکەی ئەو نیشانی ئەدا کە وتەکەی وەکوو کاتەکانی ڕابردوو لە ڕووی گاڵتەوە نییە. سەربازەکان بەبێ ئەوەی بیر لە قاچە بریندارەکان و لەشە ماندووەکانی خۆیان بکەنەوە، دەستیان بە هەڵکەندنی زەوی کرد و خەندەقیان دروست کرد و لەبەردەم خەندەقەکاندا تەختەی بەردیان دانا و لە نێوان تاشەبەردەکاندا ئەستوونی بەرزیان دانا بۆ ئەوەی ڕێگا لە تێپەڕینی گالیسکەکان بگرێ. لەبەردەم خەندەق و ئەستوونەکانیشدا بە فەرمانی هورمهەب تیری ئەستووری کورتیان لە زەویدا چەقاند و بە هۆی گوریسەوە بە یەکتریانەوە بەستەوە. من تێگەیشتم کە مەبەستی هورمهەب ئەوەیە کە دەست و پێی ئەسپەکان و تایی گالیسکەکان لەو پەتانە گیر بکا و لە ڕۆیشتن بکەون. جگە لەو خەندەقانەش کە دیار بوو لە کوێ هەڵکەندرابوون، دیسانەوە بە فەرمانی هورمهەب ڕیزێک خەندەقی درێژ و چەماوەیان هەڵکەند، بەڵام سەرەکەیان داپۆشی و خۆڵیان بەسەردا کرد، بە شێوەیەک کە کەس لە دوورەوە نەیەزانی کە خەندەقی درێژ و پان لەوێدا دروست کراوە. هەموو ڕۆژێک کۆمەڵێ سەربازی نوێ دەهاتنە ناو ئۆردوگاکەوە و دەستەکانی پارتیزانیش لە ئەملاولاوە دەهاتنە لامان و، لەبەر ئەوەی کە بیابانەکە فراوان بوو، ترسی ئەوە هەبوو کە گالیسکەکانی هاتی بەربەستەکان لابدەن و لە دوامانەوە سەر دەربهێنن. هەرچەندە لە چەپ و ڕاستی ئۆردوگاکەدا چاڵ هەڵکەندرا، هێشتا هورمهەب هەر دەیوت کەمە. بەڵام ئەم کارانە بەرە بەرە سەربازانی میسری بێباک کرد و کاتێ کە باڵای بەرز و لەناوشانپانی هورمهەپیان دەبینی، چاویان بە قامچیە خوێناویەکەی ئەو دەکەوت، دەیانزانی ئەو لە خۆرهەڵاتنەوە تا نیوەی شەو چاودێری کار و فەرمانەکانی بەرگری کردن دەکا. بە خۆیان دەوت ئەم پیاوە ئێمە لە مەترسی هاتی ڕزگار دەکا. ڕۆژێکیان هورمهەب پەیامێکی بۆ سەربازە میسرێکان و پارتیزانەکان نارد کە لە ڕێگەدا بوون بگەنە ئۆردوگاکە بۆ ئەوەی پەلە بکەن، چونکە ئەگەر شەو تێپەڕێ تا بەیانی خۆیان نەگەیەننە ئۆردوگاکە ترسی ئەوە هەیە کە بە دەستی دەستەکانی پشکنینی هاتی بکوژرێن. هەر ئەو ڕۆژە کە هورومهەب هەواڵەکەی بۆ ناردن، کاتی ئێوارە سەربازەکان خەریکی هەڵکەندنی خەندەق بوون، تەپ و تۆز هەموو بیابانی گرتەوە. گالیسکەکانی هاتی دەرکەوتن. سەربازەکانی ئێمە کاتێک داسە گەورەکانیان بینی کە لە کانزای سەرسوڕهێنەری ئاسن دروست کرابوون، بە گالیسکەکانەوە لکێندرابوون، لە ترساندا لووتیان سارد بوو. لەبەر ئەوەی کە شەو داهات، سەربازەکانی هاتی نەیانوێرا دەست بە شەڕ بکەن، کە زانیاریان لەبارەی بارودۆخی سروشتی ناوچەکە و چەند و چوونی هێزی بەرامبەر نەبوو. لە بیاباندا ئۆردوگایەکیان پێکهێنا، ئاگریان کردەوە و ئالیکیان دایە ئەسپەکانی خۆیان. تا چاو بڕی دەکرد، لە بیاباندا ئاگری بچووک دەبینرا. گالیسکەکانی پشکنینی هاتیش هەتاوەکو بەیانی خەریکی تاقیکردنەوەی وەزعی سەنگەرەکانی ئێمە بوون. هەندێک لە پاسەوانە میسریەکانیان کوشت. بەڵام پارتیزانەکان و ئەو چەتانەی کە سەر بە میسر بوون لە دوو لای ئۆردوگاکەی هاتیەوە شەونخونیان لە سەربازەکانی دوژمن کرد و چەند کەسێکیان لێ کوشتن، چەند گالیسکەیەکیشیان گرت. لەگەڵ ئەوەشدا کە هورومهەب بە سەربازەکانی خۆی وتبوو بنوون، بەڵام منم زانی کە لەو شەوەدا هیچ کەسێک جگە لە سەربازە کۆنکارەکانی کە دەنگەدەنگی مەیدانی جەنگیان لەو شەوەی کە بەیانیەکەی شەڕ دەست پێکا لا ئاساییە نەنووستن، چونکە هەتا بەیانی دەنگی تایی گالیسکە جەنگیەکان و چەک و گیزەگیزی تیر و ناڵەی برینداران دەهاتە گوێ. هورومهەب کۆمەڵێ لە سەربازە ئەزمووندیتە و کارامەکانی لە ڕیزی پێشەوەی ئۆردوگاکەدا کردبووە پاسەوان و چەند کەسێکیان بریندار بوون. من هەتاکو بەیانی بەخەبەر بووم چارەسەرم دەکردن. هورمهەب. منی بردە لایەکەوە و وتی هەر یەکێک لەم سەربازە کۆن و کارامانەی من لە چاومدا لە هەزار سەربازی تازەکار بەنرخترە، هەوڵ بدە چاکیان بکەیتەوە و نەهێڵیت بمرن، من بۆ چارەسەرکردنی هەر یەکێک لەم سەربازانە حەڵقەیەکی زێڕت دەدەمێ کە کێشەکەی یەک دەیەن دەبێ. وتم هورم هەب. من نەمەزانی کە تۆ لێرەدا، واتا لە بیابانی تەختی نزیک داوێنی شاخی سینادا ئۆردوگا دروست دەکەی، بەتەما دەبی کە لێرەدا بەرەو ڕووی هاتی ببیتەوە. ئەگەر من بەم بڕیارەی تۆم بزانیایە پێمەوتی کە ئەم کارە مەکە، چونکە پێشگرتن لە گالیسکەکانی هاتی لە بیابانێکی تەختدا کە دەتوانن تیایدا بڕۆن زۆر مەترسیدارە. بەڵام ئێستا کە بڕیارت داوە، منیش کارێکم بۆ گۆڕینی بڕیارەکەت پێ ناکرێ، سەربازە کۆن و نوێیەکانت ئەگەر بریندار بن چارەیان دەکەم. ئەگەرچی دەزانم سەربازە نوێیەکانت هیچیان پێ ناکرێ، لە دوای هێرشی گالیسکەکان هەڵدێن، بەڵام من بۆ زێڕ سەربازەکان تیمار ناکەم. ئەوەی دەتەوێ لە بری چارەسەرکردنی ئەمانە بیدەی بە من لە سەربازەکانی خۆتدا خەرجی بکە، چونکە ئەوان زیاتر لە من پێویستیان بە زێڕە، هەروەها لەوانەیە ئێمە سبەینێ هەموومان بکوژرێین، سبەی شەو من نەمێنم کە برینپێچی سەربازەکان بکەم. هورمهەب وتی، سینۆهە، تۆ پیاوێکی ژیری، بەڵام پیاوی شەڕ نیت، لە هەموو جەنگێکدا دەبێ ڕەچاوی مەترسیش بکەی، ئەگەر لە جەنگدا مەترسی نەبوایە توت ئاخ ئامونی فیرعەونی ئێستا کە مناڵە ئەتوانێ ببێتە فەرماندەی سوپا بۆ شەڕ بهاتایە. من ئێستا ئەڕۆم کەمێک شەراب ئەنۆشمەوە بۆ ئەوەی بتوانم بنووم لە دوای لە خەوهەڵستان باشتر شەڕ بکەم. چونکە ئەگەر کەمێ گەرمی شەراب لە سەرمدا بێ باشتر نەبەردی دەکەم. چەند ساتێک دوای ئەوە من دەنگی قوڵپە قوڵپی گۆزەکەیم 20 کە دەیخواردەوە. پاشان بەناو بانگی چەند کەسێک لەو سەربازانەی کرد. کە بە بەردەمی خێمەکەیدا تێپەڕین. یەکی قومێکی دایە هەریەکەیان و وتی، ئەوانەی کە ئێشکیان نییە با بڕۆن بنوون بۆ ئەوەی سبەینێ باشتر ئامادەی شەڕ بن. کاتی بەرەبەیان من کە هەتا ئەو کاتە نەمتوانیبوو بنووم، ڕوانیم لەبەردەم شەڕگەکەی ئێمەدا لاشەی چەند ئەسپێک کەوتووە و چەند گالیسکەیەکی هاتیش لەوێدا کەوتبوون. قەلەڕەشەکان خەریکی هەڵکۆڵینی چاوی کوژراوەکان بوون، لە کاتێکدا کە سەربازەکانی ئەوان بە خۆڵ ئاگرەکانی خۆیان دەکوژاندەوە و ئەسپەکانیان بە گالیسکەکانەوە دەبەست و چەکەکانی خۆیان خاوێن دەکردەوە. هورومهەب سەربازەکانی خۆی لە داوێنی شاخەکەدا کۆ کردەوە و پاڵی بە تاشە بەردێکەوە دا و لە کاتێکدا کە کەرتەنانێکی بە پیازەوە دەخوارد، وتی ئامونی خوای گەورەی میسر موعجیزەی کردووە، چونکە سەربازەکانی هاتی خستۆتە بەردەستی ئێوە بۆ ئەوەی لەناویان ببەن. وەکو دەبینن سەربازانی پیادەی هاتی هێشتا نەهاتوونە، چونکە سەربازانی پیادەی ئەوان لە قەراغی بیاباندا بەهۆی ئەوەی کە ئاوێکی زۆری لێیە ماونەتەوە بۆ ئەوەی گالیسکەکان ڕێگەیان بۆ بکەنەوە و جێگاکانی ئاو داگیر بکەن ئینجا پیادەکانی هاتی بەڕێ بکەون خۆیان بگەیەننە گالیسکەکان. دوێنێ شەو بەهۆی نەبوونی ئاو لە ئۆردوگای هاتیدا هەموو ئەسپەکان تینوو ماونەتەوە، هەندێکی تریش لە ئەسپەکان ئالیکیان نییە، سەربازانی هاتی ناچارن دڕک بدەنە ئەسپەکانیان، چونکە هەموو جێگاکانی ئاو و ئالیکی هاتیم لە بیاباندا لەناو بردووە. بۆیە گالیسکەکانی هاتی ئەمڕۆ بە سەختی دەجەنگێن، چونکە دەزانن کە ناچارن ڕێگە بکەنەوە و تێپەڕن و خۆیان بگەیەننە میسر، ئەگەریش وا نەکەن چارێکی تریان نییە جگە لەوەی کە بگەڕێنەوە بۆ سووریا. ئەگەر ئەوان عەقڵیان هەبوایە ئەمڕۆ دەگەڕانەوە، بەڵام ئەوان خەڵکانێکی چاوچنۆکن و ئومێدەوارن کە بە گەیشتن بە وڵاتی میسر دەست بکەن بە تاڵانی و زێڕ و پارەی فراوانیان دەست بکەوێ. هەروەها لە بری کڕینەوەی ئەو گۆزە و کوپانەی کە لە میسریان کڕیوەتەوە هەندێ کانزایان داوە ناتوانن چاوپۆشی لێ بکەن و بگەڕێنەوە، بۆیە من دەڵێم ئاموون موعجیزەی دروست کردووە، هێزەکانی. هاتی لە بەردەم ئێمەدا داناوە. چونکە کاتێک کە گالیسکانیان دەکەوێتە ڕێ تووشی ئێمە دەبن یان دەکەونە چاڵەکانەوە و گیر دەخۆن. هورومهەب لەو کاتەدا بێدەنگ بوو، نانە ڕەقەکەی بۆ دەمی برد و کەمێ بە دان جیای کردەوە و جووی. سەربازەکان وەکوو ئەو مناڵانەی کە چاوەڕوانی درێژەی چیرۆکێک بن، هاواریان دەکرد، بەڵێ، بەڵێ. هورومهەب لە ناکاودا ئەو کەرتە نانەی کە لە ناو دەمیدا دەیجوو، تفاندیەوە و جنێوێکی دا، وتی ئەم چێشتیانەی سوپا دەڵێی پاشماوەی پشیلەیان خستۆتە ناو هەویری نانەکەوە و لێیان ناوە، بۆیە ئەوەندە لە ناو دەممدا ناخۆش و بۆگەن بوو. ئەگەر ئەم کارەیان کردبێ من سەرنگووم هەڵیان دەواسم. سەربازەکان بەم وتەیە کەوتنە پێکەنین. هرومهەب هاواری کرد، ئەی مشک و بۆقەکانی زەلکاوەکانی ڕووباری نیل بۆچی پێکەنن؟ ئایا وا ئەزانن کە لەبەر ئەوەی چێشتییەکان قەستەقولی ئەسپ و گوێدرێژ دەخەنە ناو هەویری نانەکەوە دەرخواردی ئێوەی دەدەن من دارکارییان دەکەم؟ نا. ئەگەر لە سەرەتاوە تا کۆتایی ئەم جەنگە ئەوان لە جیاتی نان قەستە قوریشتان بدەنێ من هیچ کامێکیان دارکاری ناکەم بەڵکو دڵگرانی ئەوە دەبم کە بۆچی ئێوە قەستە قولی ئەسپەکانی منتان خواردووە چونکە ئێوە سەرباز نین و وەکو مشکی ترسنۆک ئەگەر سەرباز بوونایە ئەتانزانی کە ئەم دارە درێژانەی لە دەستداندایە داری پێوانەی ڕادەی قوڵی نیل نییە بەڵکو نێزەیە ئەویش ئەو نێزانەیە کە سەرەنێزی کانزای هەیە و ئەمانەمان بۆ ئەوە داونەتێ کە سکی سەربازەکانی هاتی پێکون بکەن. وە ئێوە ئەی کەوانەدارەکان، من بینیومە هەندێک جار وەکو مناڵ ژێی کەوانەکانتان ڕائەکێشن بەرەو ئاسمان تیر دەهاوێژن بۆ ئەوەی بزانن کە تیری کامتان زیاتر ئەڕوا. ئەم کەوانانە بۆ ئەوە داومانەتە دەست ئێوە کە بە تیر چاوی سەربازەکانی هاتی کوێر بکەن، سکیان کون کون بکەن. ئەگەر ناتوانن سەربازەکانی هاتی بکەنە نیشانە، بوەستن هەتا نزیک ئەبنەوە، تیر لە ئەسپەکانیان بدەن، چونکە نیشانەیەکی گەورەترە بۆ پێکاندن. کاتێ کە گالیسکەکانی هاتی لێتان نزیک ئەبنەوە، بنی نێزەکانتان لە زەوی بچەقێنن. بە هەردوو دەست بیگرن هەتا سەرە ڕمەکانتان دەچەقێتە سینەی ئەسپەکان و ئەگەریش ناتوانن بەم شێوەیە ئەسپ و گالیسکەکان بکوژن، ئەوان ئێوەیان بە زەوی دادا لە دوای کەوتنتان بە کێرد قاچی ئەسپەکان ببڕنەوە، ئەگەر نا گالیسکەکان بەسەرداندا تێیەپەڕێت و ئێسکەکانتان تێگەشکێنێ. پاشان هورمهەب بە نەفرەتەوە نانەکەی ناو دەستی بۆن کرد و فڕێی دا و قومێکی لە گۆزەکە نۆشییەوە و وتی، من واز دەکەم کە ئەم قسانە بۆ ئێوە کەڵکی نییە، چونکە هەر کە گوێتان لە دەنگی گالیسکەکانی هاتی و نەڕەی سەربازەکانیان بوو، ئیتر ترستان لێ دەنیشێ و ناچار دەبن سەرتان لە دامێنی کراسەکانی دایکتاندا بشارنەوە. لەبەر ئەوەی کە دایکتان لێرە نییە، سەرتان لە ژێر خاکی بیاباندا دەشارنەوە. بەڵام دەبێ پێتان بڵێم کە ئەگەر هاتیەکان لێرەوە تێپەڕ بن، بگەنە شوێنەکانی کۆکردنەوەی ئاو و ئالیک کە لە دوا ئێمەوەدایە، ئاژەڵەکانی خۆیان تێراو بکەن، ئێوە ئەوساکە بێگومان لەناو دەچن، بە پێستی لەشتان کیسە و بوخچە دروست دەکەن و ژنەکانی هاتی کاتێ دەیانەوێ مناڵەکانیان لەسەر شتێ بخەوێنن کە تەڕایی نەگاتە بنیەوە لەسەر پێستی ئێوە ڕایان دەکێشن یان چاوەکانتان کوێر دەکەن بۆ ئەوەی ماوەی تەمەنتان خەریکی سوڕاندنی ئاشەکان و بەردی ڕۆن گرتنەکانی هاتی و سوریا بن. من 500 کەس لە سەربازە دێرین و کارامەکانی خۆم لە دوای ئێوەوە جێگیر کردووە، ئەوان لە شەڕدا کەمێک لە دوای ئێوەوە دەوەستن بۆ ئەوەی کاتێ کە ترستان لێ نیشت گاڵتەتان پێ بکەن و پێتان پێ بکەنن، ئەگەریش ڕابکەن دەتانکوژن. چونکە ئەگەر لە پێشەوەتاندا مان و نەمان هەبێ، ئەوا لە دواتانەوە نەمان و مەرگێکی ئاشکرا چاوەڕێتانەکا، بەڵام ئەگەری مەترسی مردن لەوانەیە هەڕەشەتان لێ بکا، سەرکەوتن و سەربەرزی و دەسکەوتی زۆریش. چاوەڕێتانە. من دڵنیام کە ئەگەر هەر کەسێ ئەرکەکەی خۆی بەجێ بگەیەنێ، هەوڵ بدا کە تا توانێ لە سەربازەکان و ئەسپەکانی هاتی بکوژێ، ئەوا سەرکەوتوو دەبین. منیش لە هەموو کاتەکانی شەڕدا لەگەڵ ئێوەدا دەجەنگم. جگە لە ڕم و شمشێر، قامچییەکەشم بەکار دەیەنم. هەر کەسێ ببینم کە لە ئەنجامدانی کارەکەیدا کەمتەرخەمی دەکا، بە قامچی لە پەل و پۆی دەخەم. من هەستم کرد کە مەبەستی هورمهەب لەم قسانە تەنها هاندانی سەربازەکان نەبوو، بەڵکو دەیویست کە بەر لە هێرش کردنی هاتیەکان، سەربازەکانی سەرگەرمی بیستنی ڕاسپاردەکانی ئەو بن بۆ ئەوەی لە چاوەڕوانی هێرشی دوژمندا تووشی ترس نەبن. کاتێکیش سەربازەکانی هاتی ئۆردوگاکەی خۆیان کۆکردەوە و کەوتنە ڕێ، هورمهەب وتی. سەربازەکانی دوژمن کەوتنە ڕێ، من سوپاسی خواکانی میسر دەکەم کە ئەوان بەرەو ئێمە دەهێنن. ئێستا ئەی بۆقەکانی زەلکاوی نیل، بڕۆن لە سەنگەرەکانی خۆتاندا ئامادە بن. هیچ کەسێ نابێ بە بێ ئیزنی من جێگاکەی چۆڵ بکا کە سەنگەری ئەوە. ئێوە ئەی 500 سەربازە دێرین و لێهاتووەکانی من، لە پشت ئەم بۆقانەوە بوەستن، هەر کەسێک بە تەمای ڕاکردن بوو یەکسەر بیکوژن. لەم کاتەدا هورمهەب بە دەنگێکی بەرزتر بە هەموو سەربازەکانی وت، من ئەتوانم پێتان بڵێم کە لەبەر خواکانی میسر و سەرزەمینی ڕەش و ژن و مناڵەکانی خۆتان بجەنگن، بەڵام ئەم ڕاسپاردەیە بە بێسوود دەزانم، چونکە دەزانم ئەگەر بتوانن ڕابکەن خۆتان قوتار بکەن، تف لە سەرزەمینی ڕەش و لە دەموچاوی ژن و مناڵەکانتان ئەکەن، بۆیە پێتان ئەڵێم کە بۆ پاراستنی گیانی خۆتان شەڕ بکەن، پاشەکشێ مەکەن، چونکە ئەگەر بەرگری بکەن سەردەکەون، ئەگەریش پاشەکشێ بکەن ئەوا بێگومان دەکوژرێن. کەواتە ئێستا بڕۆن بەر لەوەی گالیسکەکانی هاتی بگەنە ئێرە، لە سەنگەرەکانتاندا ئامادە بن. گوێگرانی خۆشەویست بەم شێوەیە حەڵقەی ئەم شەوی سینۆهە پزیشکی تایبەتی فیرعەونمان پێشکەش کردن. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون نووسینی میکا ڤاڵتاری خوێندنەوەی زانا عەبدولڕەحمان کاری دەنگ سۆران عەبدوڵڵا. تەواوکەری بەشی 48ەم چۆن هێرشمان کردە سەر سەربازەکانی هاتی. هورمهەب وتی، سەربازەکانی دوژمن کەوتنە ڕێ و من سوپاسی خواکانی میسرەکەم کە ئەوان بەرەو ئێمە دەهێنن. ئێستا ئەی بۆقەکانی زەلکاوی نیل، بڕۆن و لە سەنگەرەکانی خۆتاندا ئامادە بن. هیچ کەسێ نابێ بەبێ ئیزنی من جێگەیەک چۆڵ بکا کە سەنگەری ئەوە. ئێوە ئەی 500 سەربازە دێرین و لێهاتووەکانی من، لە پشت ئەم بۆقانەوە بوەستن، هەر کەسێ بە تەمای ڕاکردن بوو، یەکسەر بیکوژن. لەم کاتەدا هورمهەب دەنگی بەرزتر کردەوە و بە هەموو سەربازەکانی وت، من ئەتوانم پێتان بڵێم لەبەر خواکانی میسر و سەرزەمینی ڕەش و ژن و مناڵەکانی خۆتان بجەنگن، بەڵام ئەم ڕاسپاردەیە بە بێ سوود دەزانم، چونکە دەزانم ئەگەر بتوانن ڕابکەن و خۆتان قوتار بکەن تف لە سەرزەمینی ڕەش و لە دەموچاوی ژن و مناڵەکانتان ئەکەن، بۆیە پێتان ئەڵێم کە بۆ پاراستنی گیانی خۆتان شەڕ بکەن، پاشەکشێ مەکەن، چونکە گەر بەرگری بکەن سەردەکەون، ئەگەر پاشەکشێ بکەن ئەوا بێگومان دەکوژرێن. کەواتە ئێستا بڕۆن، بەر لەوەی گالیسکەکانی هاتی بگەنە ئێرە، لە سەنگەرەکانتاندا ئامادە بن. سەربازەکان بە هاوارکردنەوە بەرەو سەنگەرەکانی خۆیان ڕایان کرد. من نەمتوانی لەوە تێبگەم کە هاوارەکەیان بە خۆشی بوو یان لە ترسا بوو. من لە پشتی سەربازەکاندا جێگیر بووم، چونکە شوێنی بەرگری کردنی پزیشک لە شەڕگەدا دەکەوێتە دواوەی سەربازەکان بۆ ئەوەی بتوانێ بریندارەکان تیمار بکا. سوپای هاتی گالیسکەکانی خۆیان بە ئارایشتی جەنگییەوە لە بیاباندا وەستاندبوو، لەسەر سینەی پیاوەکان و قەدی گالیسکەکانیاندا وێنەی خۆرێکی باڵدار و ڕەنگی ئەدرەوشایەوە، پەڕی درێژ و ئاڵاکانی بان سەری سەربازەکان شەپۆلی ئەدا. دیار بوو کە گالیسکەکانی هاتی دەیانویست لە ناوچەیەکی تەختەوە کە هورومهەب لەوێدا بەربەستی دروست کردبوو تێپەڕن، چونکە هێزەکانی ئەوان نەیانەتوانی گالیسکەکانیان بە ناوچەی شاخاویدا تێپەڕێنن. نەبوونی ئالیوک و ئاویش گالیسکە سوارەکانی هاتی ناچارە کرد کە هەر بەوێدا تێپەڕن، هەوڵی ئەوە نەدەن کە بەدەوری بیاباندا بخولێنەوە، چونکە دەیانزانی ئەگەر بچنە ناو بیابانەوە ئەگەرچی خۆشیان بەرگری بکەن، بەڵام ئەسپەکانیان لە برسێتی و تینوێتیدا دەمرن. گالیسکەکانی ئەوان دەستەی شەش گالیسکەییان پێکهێنابوو. دە دەستەی شەش گالیسکەیی هەنگێکی پێکدەهێنا. لەو باوەڕەدام کە 60 هەنگیان هەبوو. لە ناوەڕاستی ئارایشتی جەنگی گالیسکەکانی هاتی، گالیسکە قورسەکانیان دەکەوتە بەرچاو، ئەو گالیسکانەی کە نەیانەتوانی بە خێرایی گالیسکە سووکەکان بڕۆن و وەکوو کەشتی بیابان بوون. بەڵام من نەمەزانی کە هەموو شتێ لە ژێر خۆیاندا پان دەکەنەوە. سەرسام بووم کە چۆن هورومهەپ و سەربازەکانی ئەتوانن پێش لەو گالیسکانە بگرن. دەنگی نەفیڕی سەربازەکانی هاتی بەرز بۆوە. ئەفسەرە پایە بەرزەکان ئاڵاکانی خۆیان جوڵاندەوە، لەناکاودا گالیسکەکان کەوتنە ڕێ. ڕێکردنی 60 هەنگی گالیسکەی جەنگی کە سەربازانی کارامەی بەسەرەوە بوو، دیمەنێکی ترسناکی هەبوو. ڕوانیم کە لە ناوەڕاستی گالیسکەکاندا هەندێ ئەسپ دەهاتن کە دوت کەسیان بەسەرەوە نییە. پاشان بۆم دەرکەوت کە لەسەر پشتی هەریەکە لەو ئەسپانە یەکێک جێگیر بووە، بەڵام بە شێوەیەک لەسەر یاڵی ئەسپەکە پاڵی دابوو کە لە دیدی یەکەمدا نەدەبینرا. من بینینی ئەو سوارانەم پێ سەیر بوو کە لەسەر ملی ئەسپەکان ڕاکشابوون، تا ئەو کاتەی کە بینیم ئەوان بەبێ ئەوەی بوەستن ئەوەندە دادەچەمینەوە هەتا دەستیان دەگەیشتە سەر زەوی و بەهۆی کردەکانیانەوە ئەو گریسانەیان دەپچڕاند کە ئێمە لەسەر زەوی بە مێخە کورتەکانمانەوە بەستبۆوە. لەو کاتەدا کە ئەو سوارانە پەتەکانیان دەبڕیەوە، سوارێکی تر لە دواوە دەگەیشت و هەندێ نێزەیان لە زەویدا دەچەقاند کە ئاڵایەکی بەسەرەوە بوو. سوودی ئەم کردەوەی دواییانم بۆ دەرنەکەوت. بە جۆرێک سوارەکان بە خێرایی کاریان دەکرد کە من دەرفەتم پەیدا نەکرد بیر لە مانۆڕی دووەمی سوارەکانی هاتی بکەمەوە بزانم مەبەستیان لە چەقاندنی ئەو نێزانە لە زەویدا چییە. لە ناکاودا هورومهەپ هاواری کرد نێزەکان لەناو ببەن، خۆشێ ڕایکرد و خۆی گەیاندە یەکێک لەو نێزانە و لە زەوی هەڵیکەند و فڕێی دا. سەربازەکانی ئەویش ڕایانکرد و نێزە چەقاوەکانیان دەرهێنا و لە دواوەی شەڕگەکە لە شوێنێک کۆمەڵیان کرد. ئەو کاتە من زانیم کە بۆچی سەربازەکانی دوژمن ئەو نێزانەیان لە زەویدا چەقاند، زانیم مەبەستیان ئەوە بووە کە دەستنیشانی جێگە لاوازەکانی شەڕگەکەمان بکەن بۆ ئەوەی گالیسکەکان و بەتایبەتی گالیسکە قورسەکانیان بەوێدا تێپەڕن. من لەو باوەڕەدام ئەگەر هورمهەب لەو ڕۆژەدا زوو نەجوڵایەوە و فەرمانی دەرنەکردایە کە نێزەکانیان دەربهێنن، گالیسکەکانی ئەوان دەیانتوانی لە جێگە لاوازەکانی شەڕگەکەی ئێمە نزیک ببنەوە و پیایدا تێپەڕن، سوپای میسریان تێکبشکاندایە. چونکە لە دوای ئەوەی کە گالیسکەکان گەیشتنە بەربەستەکان، بەو هەموو بەربەستەش کە هورومهەب لە سەر ڕێگەیاندا دروستی کردبوو، هێشتا هەندێ لەوان توانیان لە ئاستەنگەکان تێپەڕن. خەندەقێک کە زۆر پان نەبوایە بۆ گالیسکەکانی هاتی ناخۆش نەبوو، چونکە لە هەر هەنگێک لە گالیسکەکاندا هەندێ لە گالیسکەکان تەختەی وەکوو پردیان پێوە بوو. هەر کە دەگەیشتنە خەندەقەکان تەختەکانیان لە سەر خەندەقەکە ڕادەخست و پیایدا تێپەڕین. ئەگەرچی هەندێک لە گالیسکەکانی هاتی لە خەندەقەکان تێپەڕین، بەڵام لەبەر ئەوەی زیانی قورسیان لێکەوت، گالیسکەکانی تر لەبەردەم بەربەستەکاندا هەڵوێستەیان کرد و وەستان. بەڵام ئەو گالیسکانەی کە تێپەڕیبوون، دیسانەوە بە ناچاری لەبەردەم تاشەبەردەکاندا وەستان و گالیسکە سوارەکان و سەربازەکانی ناوی هەنگاویان نایە سەر زەوی و هەوڵیاندا بەردەکان لاببەن و ڕێگە بکەنەوە. خێرایی مانۆڕی سەربازانی هاتی سەرسوڕهێنەر بوو، دیار بوو ئەوان ماوەی چەند ساڵێ ڕاهێنانیان لەسەر کردبوو، یان لە مەیدانی جەنگدا ئەزموونیان پەیدا کردبوو کە بتوانن لەگەڵ ئەوەی کە گالیسکەکان تووشی بەربەست دەبن، یەکسەر دابەزن و بەربەستەکان لابدەن. هورومهەب کاتێ کە بینی سەربازانی هاتی خەریکی لابردنی بەربەستەکانن، زانی کە ئەگەر دەرفەتیان بداتێ لە ماوەیەکی کەمتر لەوەی کە من خەریکی نووسینی ئەم بەسەرهاتەم، ئەوان بەردەکان لادەبەن و ڕێگە بۆ خۆیان و گالیسکە قورسەکانیان دەکەنەوە کە لە دواوە بێن. بۆیە فەرمانی دایە سەربازەکانی خۆی کە ئەو سەربازانەی لە گالیسکەکانەوە دێنە خوارێ تیربارانیان بکەن یان هەر نەبێ ئەسپەکانیان بکوژن. ئەوان لە دوای ئەوەی کە بەردەکانیان لە سەر ڕێگەی خۆیان دوور خستەوە، لە کاتێکدا کە کۆمەڵێک کوژراو و برینداریان بەجێ هێشت، گەڕانەوە. سەربازەکانی ئێمە گەڕانەوەی سەربازەکانی هاتیان زۆر پێ خۆش بوو، لە خۆشیا هاواریان کرد، چونکە وایان دەزانی کە جەنگ تەواو بوو، سەرکەوتوو بوون. بەڵام هورومهەب دەیزانی کە شەڕ تەواو نەبووە، بگرە تازە دەستی پێ کردووە. فەرمانی دا نەفیر لێ بدەن و بە سەربازەکانی خۆی وت کە خێرا بەردەکان بخەنەوە شوێنی خۆی. بەڵام بەر لەوەی کە سەربازەکانی ئێمە بتوانن تاشەبەردەکان بخەنەوە شوێنی خۆی، گالیسکە قورسەکانی هاتی لەگەڵ گالیسکە بچووکەکانیاندا کەوتنە ڕێ. من لەو ڕۆژەدا زانیم کە جیاوازی نێوان سەربازی لێهاتوو و ئەزمووندیدە لەگەڵ سەربازێ کە بایی پێویست ڕاهێنانی نەکردبێ چییە؟ سەربازەکانی هاتی لە کاتێکی کەمدا لە ژێر تیرباراندا بەردەکانیان لە سەر ڕێی گالیسکەکان دوور دەخستەوە، بەڵام سەربازەکانی ئێمە لەگەڵ ئەوەشدا کە دوو یان سێ ئەوەندەی کاتی سەربازەکانی هاتییان پێچوو، نەیانتوانی بەردەکان بخەنەوە شوێنی خۆی. بەر لەوەی بەردەکان ببەنەوە شوێنی خۆی، گالیسکە قورسەکانی هاتی گەیشتن. هۆرومهەب کە بینی سەربازەکان نەیانتوانیوە بەردەکان بخەنەوە سەر ڕێگا، بە هۆی ئەفسەرەکانی خۆیەوە فەرمانی بە سەربازەکان دا بە نێزە پێش لە ئەسپەکان بگرن و بنی نێزەکە لە زەویدا بچەقێنن، ڕووی نووکە تیژەکەشی لە سینەی ئەسپەکان بکەن بۆ ئەوەی لە سنگیان بچەقێ و بیانوەستێنێ. بەڵام ئەم فەرمانەش بە باشی جێبەجێ نەکرا، چونکە سینە و سەر و گەردنی ئەسپ و گالیسکە قورسەکان بە کانزایەکی پان قەڵغان کرابوو، سەرەڕمی سەربازەکانی ئێمە نەدەچەقیە سنگی ئەسپەکانەوە. من ڕوانیم ئەو ئەسپانەی کە گالیسکە قورسەکانیان ڕادەکێشا لە ئەسپەکانی میسر بەرزتر و بەهێزتر بوون، لە نەژادێکی تایبەتی بوون. لەبەردەم هەر یەکێک لەو گالیسکانەدا دوو داسی گەورە چەقابوو کە شەڕکەرەکان دەیانتوانی لە ناوەوەی گالیسکەکەدا دەسکەکەی با بدەن. ئەم دوو داسە وەکو داسی جوتیاران خەرمانی ژیانی سەربازەکانی ئێمەی ئەدوریەوە، ئەوانی دەخست و پاشان تایی پان و قورسەکانی گالیسکەکە ئێسکی میسرێکانی ور دەکرد. من کاتێ کە ئەسپە گەورەکانی گالیسکە قورسەکانم بە قەڵغانی ئاسنینەوە دەبینی، دەمڕوانی کە لە دەمامکی و. کە لە دەمامکی دەموچاوی ئەسپەکانەوە هەندێ شتی وەکوو شاخی لێ هاتبووە دەرەوە، کە لە بینینی ئەو گیانلەوەرە ترسناکە دەهاتمە لەرزە. داسەکان دەجووڵانەوە و سەربازانی ئێمەیان کەرکەر دەکرد. گالیسکە قورسەکانیش بەسەر لاشەیاندا دەڕۆیشتن، لەو کاتەدا من بۆم دەرکەوت کە هیچ شتێ ناتوانێ پێشی ئەو گالیسکە قورسانە بگرێ، چونکە هەموو شتێکیان لەناو برد و تێکیان شکاند و بەسەریدا تێپەڕین، لەگەڵ ئەوەشدا کە هورمهەب بەردەوام هاواری دەکرد و بە قامچی سەربازەکانمانی هانەدا کە شەڕ بکەن، بەڵام من ڕوانیم. هەوڵدانەکەی ئەو بێ سوودە و گالیسکەکان سات بە سات زیاتر دەهاتنە ناو مۆڵگەکەمانەوە. جەنگاوەرەکانی ئێمەیان لە ناو دەبرد. ئەو دەم ئیتر دڵنیا بووم کە کەس ناتوانێ بەرەو ڕووی ئەو گالیسکانە ببێتەوە. بێ گومان ئەوان دەچنە ناو میسرەوە و شارەکانمان وێران دەکەن، ڕۆڵەکانی میسر قەتڵوعام دەکەن و زەویە ڕەشەکان دەکەوێتە ژێر دەستیانەوە. لەو کاتەدا سەرم نایە سەر زەوی و بۆ میسر و ڕۆڵەکانی دەستم بە گریان کرد. لە دوورەوە دەنگی ڕێکردنی گالیسکەکان و نەڕەی جەنگاوەرەکان و ناڵە و فریادی بریندارەکان و هاوارە بەرزەکانی هورمهەپم دەبیست. بەڵام هاوارەکانی ئەو بێ سوود بوو، گالیسکە قورسەکان تێپەڕ بووبوون. هۆرمهەب فەرمانی دا کە گالیسکە سووکەکانی میسر کە خێراییان زیاترە لە دواوەی گالیسکە قورسەکانی ئەوانەوە بڕۆن و هەوڵ بدەن سەربازەکانی هاتی کە لە گالیسکەکاندان تیربارانیان بکەن. من ئەم کارەم بە بێکەڵک دەزانی، چونکە ئەو تەپوتۆزەی کە لە ڕێکردنی گالیسکە قورسەکان بەرز دەبۆوە، ڕێگەی بەوە نەدەدا کە سەربازەکان بتوانن بە باشی نیشانەکان بپێکن. تەنانەت ئەگەر تەپوتۆزیش نەبوایە، سەربازەکانی ئێمە ئەوەندە لە تیرهاوێژیدا بە دەستوبر نەبوون کە بتوانن لە کاتی غاردانی ئەسپی گالیسکەکاندا سەربازەکانی ناو گالیسکەکانی دوژمن بکوژن. لەناکاودا هاوارێکی ترسناک لە سەربازەکانی هاتی بەرز بۆوە کە سواری گالیسکەکان بووبوون. من ڕوانیم زەوی دەمی کردەوە و هەموو گالیسکە قورسەکانی هاتی قوت دا. ئینجا تێگەیشتم کە کاتێ هورمهەب بە گالیسکە سووکەکانی وت بکەونە شوێن گالیسکە قورسەکانی هاتی، مەبەستی ئەوە نەبوو کە سەربازەکانی ئێمە سەربازانی دوژمن بکوژن، بەڵکو دەیویست گالیسکەکانی ئەوان ڕاو بنێن بۆ ئەوەی ئەسپە بەهێزەکانی گالیسکە قورسەکانی ئەوان بشڵەژێن و خێراتر ڕابکەن و لێخوڕەرەکان نەتوانن بەسەریاندا زاڵ بن یان لێخوڕەکان لە ترسی. تیرهاوێژی ئێمە خێراییەکەیان زیاد بکەن و نەزانن کە بەرەو نەمان دەچن. ئەم مانۆڕەی هورومهەب ئەوەندە کاریگەر بوو کە گالیسکە قورسەکانی هاتی گەیشتنە لێواری ئەو خەندەقەی کە باسم کرد هورومهەب لە دواوە هەڵی کەندبوو، سەری داپۆشیبوو، بۆیە بەبێ ئەوەی ئاگایان لێی بێ کە ژێر گالیسکەکانیان بۆشە دەڕۆیشتن، لە پڕێکا وەکوو ئەوەی کە زەوی دەم بکاتەوە و دوژمن قوت بدا، هەموو گالیسکە قورسەکان کەوتنە خەندەقەکەوە. من لە سەرەتادا بە هۆی تەپوتۆزی زۆرەوە نەمتوانی لە بارودۆخەکە تێبگەم. بەڵام دوای نیشتنەوەی گەرد و خوبار کە ڕوانیم سەربازەکانمان بە پێی فەرمانی هورومهەب لە نزیک خەندەقەکەوە وەستاون و بەرد و تیربارانی سەربازەکانی هاتی دەکەن. هورومهەب وتبووی مەهێڵن تەنانەت یەک کەسیشیان بە زیندوویی لە خەندەقەکە بێتە دەرەوە، بەڵام دەستەی گالیسکە سووکەکانی ئێمە کە بە شوێن گالیسکەکانی ئەوانەوە بوون، لەبەر ئەوەی کە دەیانزانی بۆچی کەوتوونەتە دوویان، لە دوای بەربوونەوەی گالیسکەکانی ئەوان گەڕانەوە بۆ ئەوەی بە یارمەتی سەربازە پیادەکان پێش لە گالیسکە سووکەکانی هاتی بگرن کە لە دوای گالیسکە قورسەکانەوە بەڕێوە بوون. من دڵنیام کاتێ میسریەکان بینیان گالیسکە قورسەکانی هاتی لە پڕێکدا لە ناو چوون، ئەوەندە خۆشحاڵ و ئومێدەوار بوون کە دلێری و پیاوە نەترسەکان زیادی کرد و ئەوانەی کە ترسنۆکیش بوون ئازایەتیان نواند. هورومهەب کە زانی هورەی سەربازەکانی بەرز بۆتەوە، سوودی تەواوی لە کات و توانای سەربازەکان وەرگرت و پەیامی بۆ پارتیزانان و ڕێگرەکانی ئەملاو ئەولای شەڕگەکە نارد کە بێن بۆ یارمەتییان. پاشان هەموو هێزی میسر، واتە گالیسکە و پیادە و پارتیزانەکان، بە شێوەیەک بە هێزی دڵ و دلێرییەوە نیشتنە سەر گالیسکە سووکەکانی هاتی کە دوژمنی سەرسام کرد و بۆ یەکەمین جار لە دەشتێکی تەختدا گالیسکەکانی هاتی بە زیانێکی زۆرەوە پاشەکشێیان کرد. لە گالیسکە قورسەکان و سەرنشینەکانی تەقریبەن هیچ گیاندارێک ڕزگاری نەبوو، چونکە ئەسپەکان لە دوای بەربوونەوەیان بۆ ناو خەندەقەکە بەهۆی قورسی گالیسکەکانەوە کوژران یان دەست و پێیان بە جۆرێک شکا کە لەگەڵ مردنیاندا جیاوازی نەبوو. سەربازەکانی میسریش نەیانهێشت سەربازەکانی هاتی بە زیندوویی یان بە ساغی بێنە دەرەوە. هەموویان کوژراو و بریندار کرد. ئەفسەرەکانی هاتی کە بینییان هەموو گالیسکە قورسەکان و بەشێکی زۆریش لە گالیسکە سووکەکانیان لەناو چووە، لە دوای پاشەکشێکردنیان ئەنجومەنێکی ڕاوێژیان پێکهێنا و لەو دانیشتنەدا لەلایەن ئەوانەوە بیروبۆچوونی جیاواز باس کرا. ئەوان بۆ یەکەمین جار تووشی وەزعێک بووبوون کە هەرگیز لێیان ڕووی نەدابوو، نەیاندەزانی کە چۆن دەبێ چارەسەری بکەن. هورمهەب سوودی لە پاشەکشێ و ڕاوێژکردنی ئەوان وەرگرت و لە ترسی ئەوەی کە بە دەوری شەڕگەکەماندا بسووڕێنەوە، پارتیزانان و ڕێگرەکانی ناردە هەردوو لای جەبهەکە و سەربازەکانی ناچار کرد کە لە سەر ڕێی گالیسکەکانی هاتی بەربەست دروست بکەن بۆ ئەوەی ئەگەر دیسانەوە هێرشیان کرد نەتوانن تێپەڕن. ئەفسەران و سەربازانی هاتی ئەوەندە لە خۆبایی بوون کە لەگەڵ ئەوەشدا کە بینیان گالیسکە قورسەکانیان لە ناو چووە دیسانەوە دەستیان بە هێرش کرد، بەڵام سەربازانی ئێمە ترسیان لە سەربازەکانی هاتی شکابوو. کاتێ گالیسکەکانیان گەیشتنە بەربەستەکان، هەرندێکیان هەر بە ساغی کەوتنە دەستی سەربازەکانی ئێمە. من لە کاتی ئەو پەلامارانەدا لەبەر گەرد و غوبار و تەپوتۆز گۆڕەپانی جەنگم نەدەبینی، بەڵام لە دوایی کۆتایی هاتنی شەڕەکە و نەمانی تەپوتۆزەکە بە هۆی بای بیابانەوە تێگەیشتم کە کۆمەڵێکی زۆر لە سەربازە میسریەکان لە هێرشی دووەمی هێزەکانی هاتیدا کوژرابوون، لە کاتێکدا کە ئەمجارەیان. ئەوان گالیسکەی قورسیان نەبوو. کاتێ کە شەڕ تەواو بوو لە هەندێ لە سەربازە میسریەکانم 20 کە دەیان وت ئەمڕۆ تەپوتۆز ڕێگەی لەوە گرتبوو کە ئێمە بارودۆخی مەیدانی شەڕ ببینین، ئەگەر نا لە بینینی ئەو هەموو کوژراوە ئەوەندە هەراسان دەبووین کە نەماندەتوانی درێژە بە شەڕ بدەین. لە کۆتایی ڕۆژدا سەربازان و گالیسکەکانی هاتی کە زانیان بەرگری کردنیان سوودی نییە تەسلیم بوون و هورمهەب فەرمانی دا کە ئەسیرەکانی هاتی بە پەت ببەستنەوە و سەربازەکانی ئێمە وەکوو ئەوەی کە گیاندارێکی سەیر ببینن بە سەرسوڕمانەوە لێیان نزیک دەبوونەوە و دەستیان بە لەشیاندا دەهێنا کە بزانن ئایا وەکوو خۆیان پێست و گۆشتیان هەیە یان لەشی ئەوان لە شتێکی تر دروست کراوە. هەندێ لە سەربازانی ئێمە وێنەی خۆرە باڵدارەکەیان لەسەر سینەی بەندەکانیان لێ دەکردەوە بۆ یادگاری هەڵیان دەگرت کە لە دوای گەڕانەوەیان بۆ میسر بە خزمەکانی خۆیان نیشان بدەن ئەوان سەرسام بکەن. بەڵام لە خۆرە باڵدارەکە سەیرتر خودە ئاسنینەکانی سەریان بوو کە ئەفسەرەکان لە سەریاندا بوو، لەبانیەوە دوو تەوری یەکتر بڕیان پێوە کردبوو. سەربازەکانی ئێمە کە تا ئەو ڕۆژە نەیاندەزانی ئاسن چ جۆرە کانزایەکە، لە بینینی خودە ئاسنینەکان سەریان سوڕما. هورمهەب لەگەڵ ماندووێتیش هەر خۆشحاڵ بوو، لەناو سەربازەکاندا پیاسەی دەکرد و لە دەستەیەکەوە بۆ دەستەیەکی تر دەڕۆی، دۆستانە دەستی بە پشتی سەربازەکاندا دەدا و ئەیوت، ئافەرین ئەی بۆقەکانی قوڕ و لیتاوەکانی نیل، ئەمڕۆ شەڕێکی باشتان کرد، ئایا لەبیرتانە کە ئەمڕۆ بەیانی پێم وتن ئەگەر ئەرکەکانی خۆمان بە باشی ئەنجام بدەین سەردەکەوین؟ ئێستا دەیسەلمێنن کە باش تێگەیشتبووم. هورمهەب فەرمانی دا کە نان و ئاو و جۆ بدەنە سەربازەکان و لە دوای ئەوەی کە خواردیان و نۆشیانەوە، ئەوانی ئازاد کرد کە بڕۆن و هەرچییەکیان دەوێ لە کەلوپەلی کوژراوەکانی هاتی و تەنانەت میسرییەکانیش هەڵیبگرن و بۆ خۆیانی ببەن. هۆرومهەب دەیزانی کە کوژراوەکانی هاتی و میسر هیچ شتێکی وایان نییە، بەڵام دەیویست سەربازەکانی ئەو وا بزانن کە توانیویانە دەستکەوتی جەنگی بەدەست بهێنن. بەڵام بەنرخترین دەستکەوتەکانی جەنگ بەر سەربازەکان نەدەکەوت، بەڵکو دەبووە ماڵی سوپای میسر و بریتی بوون لە گالیسکەکان و ئەسپەکانی هاتی. هورومهەب دەیزانی کە ئەسپەکان تینوون و برسین و فەرمانی بەو میسریانە دا کە لە پەروەردە کردن و ڕاگرتنی ئەسپدا شارەزاییان هەبوو کە ئالیک و ئاویان بدەنێ. ئەسپەکان کە زمانی میسریان نەدەزانی، کاتێ بەخێوکەرە نوێکانیان دەبینی، سەرەتا تووڕەییان دەردەبڕی، بەڵام میسریەکان ئاو و ئالیکیان ئەدانێ و پاشان بە نەرمییەوە لەگەڵ ئەسپەکاندا ئەدوان. ئەسپ گیانلەوەرێکی زیرەکە، تەنانەت کاتێکیش کە زمانی بێگانە نازانێ، بە هۆی ئاهەنگی دەنگەکەوە دەتوانێ لێی تێبگا. کە ئایا دەیانەوێ بەرامبەر بە ئەو خۆشەویستی بنوێنن یان نا؟ وە یان کاتێ کە بزانێ لەگەڵیدا نیازیان باشە ماڵی دەبێ. لە دوای ئەوەی کە هورمهەب هەندێک گالیسکە و ئەسپی دەست کەوت، ڕێگرەکانی بانگێشت کرد کە بێنە ڕیزی سوپاکەوە و لە ڕیزی گالیسکە جەنگیەکاندا کار بکەن، چونکە دەیزانی کە ئەوان لە پەروەردەکردنی ئەسپدا لە میسریەکان لێهاتووتر بوون، چونکە میسریەکان لە ئەسپ دەترسێن، بەڵام ڕێگرەکان ترسیان لەم ئاژەڵانە نییە. لە دوای شەڕەکە هەموو سەربازە ساغەکان پشوویان دا، بەڵام من نەمدەتوانی پشوو بدەم، چونکە ناچار بووم کە برینپێچی بریندارەکان بکەم. کاسەی سەری ئەو سەربازانە نەشتەری بکەم کە گورزی هاتیەکانی لێ کەوتبوو. ماوەی سێ شەو و سێ ڕۆژ لە کاتێکدا کە کۆمەڵێ بۆ برینپێچی و کارەکانی نەشتەرگەری یارمەتی منیان دا، خەریکی تیمارکردنی بریندارەکان بووم. لەم سێ شەو و ڕۆژەدا هێندێ لە بریندارەکان کە برینەکانیان چارەسەری نەبوو، مردن. پاشان هورومهەب خەریکی بەهێزکردنی گالیسکەکانی خۆی بوو. هەموو ڕۆژێ سەربازەکانی میسری ناچار دەکرد کە بە گالیسکە جەنگیەکان ڕاهێنان بکەن. هورومهەب دەیوت، ئەگەرچی ئێمە لەم جەنگەدا بە سوودوەرگرتن لە بەربەستی زەوینی سەرکەوتین، بەڵام بۆ ئەوەی کە بتوانین سووریا لە ئازیرۆ و هاتی بسەنینەوە، پێویستمان بە گالیسکەی جەنگییە. چونکە تەنها بەهۆی گالیسکەی جەنگییەوە دەتوانین بەسەر گالیسکەی جەنگی دوژمندا زاڵ بین. ئازیرۆ و هاتی لە سووریادا خاوەنی گالیسکەی جەنگین، جگە لەوەش سەربازانی پیادەی هاتی لەم شەڕەدا بەشداریان نەدەکرد، من ئومێدەوارم ئێستا کە ئەوان لە شکانی گالیسکەکانی خۆیان ئاگادار بوونەوە، پیادەکانی خۆیان بنێرنە بیابان، ئەگەر وا بکەن من بە هۆی گالیسکە و پیادەکانی خۆمەوە ئەوان لەناو دەبەم. بەڵام پیادەکانی هاتی نەهاتنە بیابانەوە، لە مەرزی سووریا نەجووڵان. ئەدوت سەربازانی پیادەی دوژمن بە هیوا بوون کە هورمهەب هێرشیان بکاتە سەر و بەم پێیە دڵنیا بوون کە ئەتوانن سەربازە شەکەتەکانی هورمهەب تێک بشکێنن. بەڵام هورومهەپیش کە ئیزانی کە تا ئەو کاتەی هێزەکەی خۆی لە ڕووی گالیسکەی جەنگیەوە بەهێز نەکا نابێ بۆ جەنگی هاتی و سوریا بڕوا. هەواڵی سەرکەوتنی هورومهەب لە بیابانی سینادا لە سوریادا دەنگێکی گەورەی دایەوە. هەندێ لە شارەکانی سوریا ڕاپەڕین، چونکە لە سوریادا خەڵکی لە دەسڵاتخوازی و لەخۆبایی بوونی ئازیرۆ و چاوچنۆکی و بێ بەزەیی هاتیەکان بێزار ببوون. سەرەڕای ئەوەش لە نێوان شارەکانی سوریادا ناکۆکی و ڕکەبەری هەمیشەیی هەبوو، ئەوان سوودیان لە هەموو دەرفەتێک وەردەگرت کە کینەی خۆیان بەرامبەر بە شارەکانی تر دابمێرکێننەوە. هەروەها سیخوڕەکانی هورومهەپیش ئاگری ناکۆکیکەیان خۆش دەکرد و لەبارەی تێکشکانی گالیسکەکانی هاتی لە بیاباندا هەواڵی ترسناکیان لەناو خەڵکیدا بڵاو دەکردەوە بۆ ئەوەی لە دەسەڵاتی میسری بترسێن و ئەیانوت کە سەردەمی لاوازی و سستی میسر بەسەر چووە، چونکە چیتر خوای میسر ئاتوون نییە و خوای هەمیشەیی ئەو وڵاتە کە ئاموونی ناوە لە میسردا فەرمانڕەوایی دەکا و ئاموون خوایەکی بێ بەزەیی و بەهێز و کیناوییە کە وەکوو ڕووبار خوێنی ئەو کەسانە ئەڕژێ کە دوژمنی میسرن. لە کاتێکدا کە هورومهەب سەربازەکانی خۆی لە بیاباندا ناچار دەکرد کە ڕاهێنان بکەن، ئەو چیایەی کە لە تەنیشتیدا توانیبووی بەسەر هێزەکانی هاتیدا زاڵ بێ، ناوی نابوو چیای سەرکەوتن. چەند تەتەرێکی بۆ کاغەز نارد و هەموو جارێ تیایدا دەنووسی بەرگری بکەن، بەرگری بکەن. چونکە ئیزانی کە گەر غەززە بەرگری نەکا و بکەوێتە دەستی هێزەکانی هاتی و ئازیرۆ، چیتر بۆ هێرشکردنە سەر سووریا بنکەیەکی گەورە و بەهێز نابێ. هورومهەب هەندێ کەسی ڕاسپارد کە لە نێوان سەربازەکاندا لەبارەی سووریاوە بدوێن. بڵێن کە لە سووریادا ئەوەندە زێڕ و پارە هەیە، ئەگەر سوپایەک لە دەرەوە بێتە ناو سووریاوە، هەر سەربازێک دەتوانێ پڕ بە کێشی خۆی زێڕ و زیو پەیدا بکا و دەسکەوت کۆ بکاتەوە. یەکێک لەو شتانەی کە باوەڕپێکراوەکانی هورومهەب زۆر لەبارەیەوە دوان، ژنەکانی پەرستگەی عەشتار بوون لە سووریا. ئەوان دەیانوت کە پەرستگەی عەشتار لە شارەکانی سووریادا پڕە لە ژنی گەنج و جوان کە هاوتای لە میسر و لە هیچ جێگەیەکی تردا دەست ناکەوێ. ئەم ژنانە بۆ خزمەتکردن بە عەشتار خێریان کردووە کە خۆیان بخەنە بەردەست پیاوەکان و بەتایبەتیش پیاوەکانی میسر. کە لەگەڵیاندا ڕابێرن. چونکە ژنەکانی پەرستگەی عەشتار لەو باوەڕەدان کە هەر جارێ لەگەڵ پیاوێکی میسریدا ڕادەبێرن، عەشتار ئەوان دەگەیەنێتە بەختیارییەکی هەمیشەیی. ڕۆژێکیان پیاوێک کە لە بیابانەوە دەهات و لە برسێتی و تینوێتیدا هێزی تێدا نەمابوو، هاتە ناو ئۆردوگاکە و سەربازە میسریەکان دەستگیریان کرد. بەڵام ئەو وتی کە دەبێ بە پەلە هورمهەب ببینم. سەربازەکان لە سەرەتادا گاڵتەیان پێ کرد، بەڵام دوایی ناچار بوون کە بە هورمهەب بڵێن ئەو پیاوە دەیەوێ چاوی پێی بکەوێ. هورمهەب لە سەرەتای شەودا بانگی کرد. ئەو پیاوە کراسێکی سریانی لەبەردا بوو. لە بەرامبەر هورمهەبدا داچەمیەوە و پاشان دەستی خستە سەر چاوی و وەکوو ئەوە بوو کە چاوی ژان بکا. هورمهەب لێی پرسی کە ئایا زیندەوەرێک پێوەی دابی؟ پیاوەکە وتی، ئەی هورمهەب، ئاوبڕۆکە پێوەی داوم. من قسەکەیم پێ سەیر بوو، چونکە ئاوبڕۆکە بە کەسەوە نادا. بەڵام پیاوەکە وتی، لە سووریادا جۆرە ئاوبڕۆکەیەک هەیە هەمووشیان زەهراوین. هورمهەب وتی، ئەی پیاوی دلێر و خۆڕاگر، نەمری بۆ تۆ، ڕوونتر قسە بکە، چونکە ئەم پیاوەی دەیبینی پزیشکە و وەکوو ئاژەڵان ناتوانێ تێبگا کە ئێمە چی دەڵێین. پیاوەکە لە وەڵامی هورمهەبدا وتی، گەورەم، وێنجەکە هات. کاتێ کە من ئەم وتەیەم 20، تێگەیشتم کە ئەوە یەکێکە لە سیخوڕەکانی هورمهەب، بە ڕەمز قسە دەکا. هورمهەب هەر کە ئەم وتەی 20، لە خێمەکە هاتە دەرەوە و فەرمانی دا کە لە سەر چیای سەرکەوتن ئاگر بکەنەوە. ئەوەندەی پێ نەچوو کە ئاگر لە سەر چیا و تەپۆلکەکانی تریش هەتاوەکو مەرزی میسر کرایەوە، من زانیم کە فەرماندەی سوپای میسر بە هۆی ئاگرەوە هەواڵێک بۆ تانیس دەنێرێ. ئەو پەیامە ئەوە بوو کە کەشتیە جەنگیەکانی میسر لە تانیسەوە بکەونە ڕێ بەرەو غەزە بڕۆن، لەوێدا لەگەڵ هێزی دەریایی سوریادا بجەنگێن. سبەینێ ڕۆژی دوایی هورمهەب فەرمانی دا کە نەفیڕەکان لێ بدەن، ئۆردوگاکەیان کۆ کردەوە و سوپای میسر لە کاتێکدا کە گالیسکە جەنگیەکان لە پێش و پاشدا دەڕۆیشتن ڕێگەی مەرزی سوریایان گرتە بەر و من نەمدەزانی کە هورمهەب بە چ ئومێد و چ پشتیوانیەکەوە بەتەمایە لەگەڵ سوپای هاتیدا کە گالیسکەی جەنگیشیان هەیە لە دەشتێکی تەخت و بێ بەربەستدا بجەنگێ. سەربازەکان بە خۆشحاڵیەوە بەرەو سوریا دەڕۆیشتن، چونکە مژدەیان دەدایە خۆیان کە لەوێدا کانزایەکی زۆریان دەست دەکەوێ لەگەڵ ژنە جوانەکانی پەرستگەی عەشتاردا ڕادەبێرن. منیش سواری کەژاوەی تەختی ڕەوانەکەی خۆم بووم، لە دوای سوپای میسرەوە کەوتمە ڕێ و ئێمە چیای سەرکەوتن و ئێسکی کوژراوەکانی هاتی و میسریەکانمان بەجێ هێشت کە لەوێدا برایانە تێکەڵ ببوون. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون نووسینی میکا ڤاڵتاری خوێندنەوەی زانا عەبدولڕەحمان کاری دەنگ سۆران عەبدوڵڵا. بەشی چلونۆیەم باسی خۆڕاگری لەرزە هێنەری غەزە. ئێستا گەینە جەنگی سوریا، بەڵام ئەوەی کە من لەبارەی ئەو شەڕەوە ئەیڵێم کورتە باسێکە، چونکە من پیاوێکی جەنگی نیم کە بتوانم لەوە بگەم کە جیاوازی جەنگێ لەگەڵ جەنگەکانی تردا لە ڕووی هونەری سەربازیەوە چیە. لە دیدی مندا هەموو شەڕەکان وەکو یەکن، چونکە لە هەموویاندا شارەکان وێران دەبن و خانووەکان دەسووتێن. خەڵکی دەکوژرێن و شیوەنی ژن و مناڵان ئازاری ڕۆح ئەدەن. ئەم دیمەن و ڕووداوانە لە هەموو شەڕەکاندا دووبارە ئەبنەوە. من ئەگەر بمەوێ باسی شەڕی درێژخایەنی سووریا بکەم کە سێ ساڵ درێژەی کێشا، ئیتر سەبردەکەی من هەر یەک ڕێچکە ئەگرێ. بۆیە من هەر ئەوەندە ئەڵێم کە زۆر لە گوندەکانی سووریا وێران بوون، لە باخەکاندا بۆ ئەوەی بتوانن بە ئاسانی میوە بخۆن، درەختە میوەدارەکانیان دەبڕییەوە، شارە گەورەکانیش قەرەواڵغییان کەم بۆوە. کاتێ هورومهەب هاتە سووریاوە فێڵێکی بەکار هێنا کە باس کردنی گرنگە. ئەو لە دوای ئەوەی گەیشتە سووریا ئیتر سەربازەکانی ئازاد کرد کە لە ئاوەدانیەکاندا سامانی خەڵکی داگیر بکەن و ژنەکانیان بە ئەسیر بگرن بۆ ئەوەی سەربازەکان بزانن کە لە شەڕی سووریادا سوودێکی شایەنیان دەستکەوتووە ڕابواردنێکی باش دەکەن، بەڵام لە دوای ئەوەی کە سەربازەکان هەندێ خۆشگوزەرانیان کرد هورومهەب پێشی لێیان گرت و یەکڕاست بەرەو غەزە ڕۆیشت. گەیشتنی هێزەکانی هورومهەب بۆ نزیکی غەزە هاوکات بوو لەگەڵ هاتنی وەرزی سەرما. سوپای هاتیش کاتێک بینی هورومهەب بەنیازی چوونە ژوورەوەی شاری غەزەیە، خێرا هێزەکانی خۆی لە نزیک ئەو شارەدا جێگیر کرد بۆ ئەوەی ڕێگا لە هورومهەب بگرێ. هەروا هێزی هاتی دەیانزانی کە لەبەر ئەوەی لەبەردەم غەزەدا دەشتێکی فراوان هەیە، بەهۆی گالیسکەکانی خۆیەوە دەتوانێ لە ماوەیەکی کەمدا سوپای میسر لەناو ببا. بەهۆی هاتنی وەرزی زستانەوە سوپای هاتی ناچار بوون کە بۆ دابین کردنی ئالیکی ئەسپەکانی خۆیان ئالیکی وشک لە سەوداگەرانی سوریا بکڕنەوە. لە دوای ئەوەی ئالیکەکانیان بەکارهێنا ئەسپەکانیان تووشی نەخۆشی هاتن و قەستە قولەکانیان ڕەنگی سەوز و شل بوو، پاشان زۆریان مردن و گالیسکەکانی هاتی و سوپای سوریا واتە هێزەکانی ئازیرۆ بەبێ ئەسپ مانەوە. بۆیە هێزەکانی ئەوان نەیانتوانی لە گالیسکەکانی خۆیان بۆ پێشگرتن لە هورومهەب کەڵک وەربگرن. هورومهەب کە لە ڕووی گالیسکەوە لە دوژمن بەتواناتر بوو، هەر زوو گالیسکەکانی ئەوانی لەناو برد و دواییش خەریکی سەربازانی پیادەی دوژمن بوو. سوپای پیادەی هاتی و سوریا لە نزیکی غەزەدا تێکشکان. ئەوەندە سەربازانی هاتی و سوریا و میسر لەوێدا کوژران و لاشەکانیان کەوتە سەر زەوی کە دواتر ئەو دەشتە بە سەرزەمینی ئێسکەکان ناونرا. کاتێک کە سوپای هاتی و سووریا لە نزیکی غەزەدا شکستیان خوارد، هورمهەب ئۆردوگاکەیانی تاڵان کرد، بەڵام فەرمانی دا کە ئالیکی ئەو ئۆردوگایە بسووتێنرێ بۆ ئەوەی ئەسپەکانمان لێی نەخۆن. ئینجا من تێگەیشتم کە ئەو ئالیکە لەلایەن سوپای هاتی و سووریاوە لە مامەڵەچییەکانی سووریا کڕدرابوو، زەهراوی بووە و دەرمانێکی زەهراویان تێکەڵی ئالیکە وشکەکە کردبوو. من ئێستا نازانم کە هورومهەب بە چ فێڵێ توانیبووی کە ئالیک فرۆش واتە عەلافەکانی سووریا ناچار بکا کە ئالیکی وشکی زەهراوی بە سوپای سووریا و هاتی بفرۆشن بۆ ئەوەی ئەسپەکانیان لەناو ببات و گالیسکەکانیان بە بێ ئەسپ بمێننەوە. لە پاش ئەوەی کە هێزەکانی دوژمن لە نزیک غەززەدا شکان، هورومهەب بڕیاری دا بچێتە ناو شاری غەززەوە کە لە قەراغی دەریا و بەندەر بوو. لەو کاتەشدا هێزەکانی دەریایی میسر کە لە تانیسەوە بەڕێ کەوتبوون بە وەزعێکی خراپەوە هاتنە ناو غەززە. چونکە کەشتیە جەنگیەکانی میسر لە دوای ئەوەی گەیشتبوونە نزیکی غەزە ناچار بوون کە لەگەڵ کەشتیە جەنگیەکانی هاتی و سوریا بەشەڕ بێن بۆ ئەوەی ڕێگەی دەربازبوونی خۆیان بکەنەوە. لە دوای شەڕەکەش هەندێ لە کەشتیە میسریەکان نقوم ببوون. ئەو کەشتیانەی کە مابوونەوە دەیانویست زووتر خۆیان بگەیەننە بەندەری غەزە بۆ ئەوەی لە پەلاماردانی تری کەشتیەکانی دوژمن پارێزراو بن. بەڵام فەرماندەی سەربازی بەندەری غەزە بەندەرەکەی بە ڕوویاندا نەکردبۆوە، وتبووی من نازانم کە ئایا ئێوە میسرین یان بۆ فریودانی ئێمە نیشانەکانی کەشتی میسرتان لە کەشتیەکانی خۆتان داوە. فەرماندەی شاری غەزە کە بەسەر ناوچەی بەندەریشدا فەرمانڕەوایی دەکرد ئەوەندە بەدگومان بوو کە تەنانەت دەروازەی شارەکەی لە هورمهەپیش نەکردەوە. هورمهەب ناچار بوو ڕۆژێ لە پشت شوورەی غەزەدا بمێنێتەوە هەتا فەرماندەی سەربازگەی غەزە فەرمانی هاتنە ژوورەوەی بداتێ. لە دوای ئەوەش ئەو فەرماندەیە ڕێگەی بە چوونە ژوورەوەی هورمهەب دا، وتی ئەی هورمهەب دەبێ سوپاکەی خۆت لە دەرەوەی شاردا بهێڵیتەوە، خۆت بە تەنها بێیتە ناو شارەکەوە، لە دوای ئەوەی کە دەپشکنرێی و دڵنیا دەبین کە هورمهەپی، ئینجا ڕێگە دەدەین کە سەربازەکانت بێنە ناو شارەوە. ئەو ڕۆژەی کە دەروازەی شاری کۆڵنەدەری غەزە بە ڕووی هورمهەبدا کرایەوە، ئەو هەنگاوی نایە شارەکەوە. ئێستاش لە میسردا ڕۆژی جەژنە و ئەو جەژنە تایبەت بوو بە سەخمەتی خواوەندی شەڕ. لەم ڕۆژەدا مناڵانی میسر بە گورزی دار و قامیشی نێزە ئاسا لەگەڵ یەکتریدا شەڕ دەکەن. بێگومان هەرگیز هیچ شارێ وەکو غەزە لە بەرامبەر دوژمندا خۆڕاگری نەنواندووە. هیچ سەردارێکی جەنگی کە لە شارێکدا گەمارۆ درابێ وەکو فەرماندەی شاری غەزە خۆگر نەبووە. بۆیە پێویستە کە من ناوی ئەم فەرماندەیە لە ئەم سەربوردەیەی خۆمدا بنووسم، ئەگەرچی کاتێ کە من باڵوێزی میسر بووم لەگەڵ ئازیرۆدا پەیمانم بەست، ئەو ڕێگەی بە من نەدا کە لە دەروازەی شارەوە بچمە ناو شارەوە و منی لە سەبەتەیەکدا بە گوریسێکەوە بەستبوو، ڕێیان کێشامە سەر دیواری شارەکە. ئەم پیاوە ناوی ڕوژوو بوو، سەربازەکانی خۆی سەرەگایان پێ دەوت، چونکە هەم لە ڕووی لەشولاریەوە لە گای نێر دەچوو، هەم لە ڕووی ورە و ڕەفتاریەوە من هیچ پیاوێکم نەبینی کە وەکوو ڕوژوو بەدگومان و لاسار بێ. لەو ڕۆژەدا کە ڕێگەی بە هاتنە ژوورەوەی هورومهەب دا، ئەگەرچی دڵنیا بوون کە هورومهەپی فەرماندەی سوپای میسر هێزەکانی هاتی لە بیابانی سینادا و دواتر سوپای سووریا و هاتیشی لە نزیکی غەزەدا تێکشکاندووە، هێشتا هەر نەیدەویست ڕێگە بە سەربازەکانی بدا کە بێنە ژوورەوە. دەیوت لەوانەیە ئەمانە سەربازانی سووریا و هاتی بن کە کراسی سەربازانی میسریان لەبەر کردووە. لە دوای ئەوەش کە سوپای میسر هاتە ناو شاری غەزە. هەموویان کەیف خۆش بوون جگە لە ڕوژوو چونکە ئەو پیاوە کە ماوەی چەند ساڵێک لەو شارەدا ئابڵوقە درابوو، ئەگەرچی فەرمانی لە هورومهەب وەردەگرت، بەڵام ڕاهاتبوو کە لە بارەگای فەرماندەیی خۆیدا سەرۆکی ڕەها و موتڵەق بێ، کەس فەرمانی پێ نەدا. بەڵام هاتنی هورومهەب ڕێگەی لەوە دەگرت کە ئەو بتوانێ لە ئایندەدا بەبێ فەرماندەیی لە خۆی بەرزتر فەرمانڕەوایی بکا. من لەو باوەڕەدام کە ڕوژوو ناسراو بە سەرەگا کەمێک شێت و زۆریش ئینکار بێ، بەڵام بەبێ ئەو دێوانییە و ئینکارییەی نەیەتوانی چەند ساڵێ لە بەرامبەر پەلاماردانی هێزەکانی هاتی و سوریادا بەرگری بکات و غەزە لە دەست نەدا. ڕوژوو سەرەگا ڕابردوویەکی جەنگی شایەنی باسی نەبوو، لەبەر ئەوە ئەویان کردبووە فەرماندەی سەربازگەی غەزە کە لە میسر دووری بخەنەوە بۆ ئەوەی لە ناڕەزایی و لاسارییە هەمیشەییەکەی ئاسوودە بن، چونکە غەزە یەکێک بوو لەو جێگایانەی کە هەر کاتێ یەکێکیان نەبیستایە یان لێی توڕە بوونایە بیانویستایە کە لە میسر دووری بخەنەوە دەیانناردە غەزە. بەڵام لە دوای ئەوەی کە ئازیرۆ لە سووریادا شۆڕشی کرد و غەزە خۆی بە دەستەوە نەدا، دەرکەوت کە ڕوژوو پیاوێکی جەنگی شایستەیە و گومان لەوەدا نەبوو ئەگەر غەزە خاوەنی شوورەیەکی بەرز و پتەو نەبوایە، ڕوژووش نەیەتوانی خۆی تێدا ڕابگرێ. دیوار و شوورەی غەزەیان بە بەردی گەورە دروست کردبوو، ئەیانوت کە لە سەردەمی کۆندا دێوەکان ئەم شوورەیان دروست کردووە. تەنانەت سەربازەکانی هاتیش کە هەموو قەڵایەکیان وێران دەکرد و داگیریان دەکرد، نەیانتوانی بەسەر ئەو شوورایەدا زاڵ بوون. بەڵام لەبەر ئەوەی کە سوپای هاتی خاوەنی هونەری سەربازی بوون، توانیان لە ژێر زەوییەوە چاڵێکی گەورە لە ژێر یەکێک لەو قەڵایانەدا دروست بکەن و ئەو بورجە بڕمێنن. غەزە بەر لەوەی کە ئابڵوقەدانەکەی دەست پێ بکا دوو شاری هەبوو، یەکێکیان شاری کۆن بوو لە زەویەکانی ناو شوورەکە بوو، ئەوی تریشیان شارە تازەکە بوو کە کەوتبووە دەرەوەی شووراکە. کاتێک کە ڕاپەڕینەکەی ئازیرۆ دەستی پێ کرد، ڕوژوو فەرمانی دەرکردبوو کە شاری تازەی دەرەوەی دیواری غەزە وێران بکەن. سەرەگا بۆ ڕەچاوکردنی بەرژەوەندی سەربازی ئەم کارەی نەکردبوو، چونکە لەو کاتەدا هێشتا ئازیرۆ بیری لە داگیرکردنی غەززە نەکردبۆوە، بەڵام لەبەر ئەوەی دژایەتی ڕاوێژکارەکانی خۆی بکا ئەم فەرمانەی دەرکردبوو. دانیشتوانی شارەکە کاتێک دەبیستن ڕوژوو فەرمانی داوە خانووەکانیان وێران بکرێ، شارەکە لەناو ببرێ شۆڕش دەکەن و داوای یارمەتی لە ئازیرۆ دەکەن، بەڵام بەر لەوەی ئازیرۆ بۆ یارمەتیدانیان بێ، ڕوژوو دانیشتوانی شاری تازە قەتڵ و عام دەکات و ئەم بەرپەرچدانەوەی شۆڕش لەلایەن ڕوژەوە ئەوەندە بێ بەزەییانە بوو کە هەتاکوو کۆتایی جەنگی غەزە کەس نەیدەوێرا لە جێبەجێکردنی فەرمانەکانی ڕوژووی سەرەگا سەرپێچی بکا. هیچ کەسێک نەیدەزانی کە چۆن دەبێ لەگەڵ ڕوژوودا ڕەفتار بکا. ئەگەر یەکێک لە سەربازانی دوژمن چەکەکەی خۆی تەسلیم بکردایە و بە ڕوژۆی بوتایە، بمبەخشە، خوێنم مەڕێژە، ڕوژوو هاواری دەکرد، ئەم پیاوە بکوژن، چونکە ئەو لە جیاتی ئەوەی پەنا بۆ دادپەروەری من ببا، پەنا بۆ لێبوردنم دەبا. ئەم بابەتە دەیسەلمێنێ کە من بە دادپەروەر نازانێ. بەڵام ئەگەر سەربازێ تەسلیم بوایە و داوای لێبوردنی نەکردایە، ڕوژوو دەیوت، ئەم پیاوە بکوژن، چونکە لە بەرامبەر مندا ملهوڕی دەکا، بە هیچم نازانێ. کاتێکیش کە ژن و مناڵەکان دەهاتنە لای و بە گریانەوە داوای لێخۆشبوونیان بۆ مێرد و باوکەکانی خۆیان دەکرد کە سەربازی سوریایی بوون، ڕوژو دەیوت ئەمانە بکوژن، چونکە ئەوان نازانن کە وەکو چۆن فەرمانی ئاسمان بەرامبەر بە زەوی ناگۆڕێ. حوکمی منیش بەرامبەر بە سوورییەکان کە لە میسر هەڵگەڕاونەتەوە نەگۆڕا. کەس نەیەزانی کە چۆن لەگەڵ ئەو پیاوەدا هەڵسوکەوت بکا، چۆن قسە بکا کە نەبێتە هۆی تووڕەبوونی و ئەو هەموو وتەیەکی بە شێوەیەک لێک دەدایەوە کە گوایە نیازی ئەوەیان هەبووە جنێوی پێ بدەن یان فریوی بدەن بە پێچەوانەی فەرمانی ئەو کار بکەن. خەڵکی تەنها متمانەیان بە شتێکی ئەو هەبوو، ئەویش ئەوە بوو کاتێک کە فەرمانێکی دەربکردایە دەبوایە جێبەجێ بوایە، هیچ بەهانەیەک بۆ جێبەجێنەکردنی فەرمانەکە و دواخستنی نەدەسەلماند. لە سەرەتای شاری غەزە لەلایەن ئازیرۆ پاشای وڵاتی ئامورۆ کە لە دوای هەڵگەڕانەوەی لە میسر بووە پاشای هەموو سوریا و سوریای لە چنگی میسر دەرهێنا کەوتە بەر پەلاماردان، بەڵام هێرشی ئازیرۆ بۆ غەزە لە چاو هێرشەکانی هێزەکانی هاتی وەکو یاری منداڵان و شەڕی پیاوان وابوو، چونکە سوپای هاتی شەو و ڕۆژ کەلوپەلی ئاگراوی و گۆزەی پڕ لە ماری ژەهراوی و لاشەی مردوو و ئەسیرە میسریەکانیان بە زیندوویی هەڵەدایە ناو شارەکەوە. ئەو بەندە میسریانەی کاتێک کە دەکەوتنە سەر زەوی بەهۆی تینی کەوتنە خوارەوەیان دەمردن، ئەمە لە کاتێکدا بوو کە نەکەوتنایە بە دیواری بەرزی شارەکە، بە ئێسکی تێکشکاوەوە نەکەونە ژێر دیوارەکە. کاتێک کە ئێمە چووینە ناو غەزە، ڕوانیمان هیچ خانووێک نییە کە بنمیچی هەبێ. بەردباران و هاویشتنی شتی ئاگراوی بنمیچی هەموو خانووەکانی ڕووخاندبوو ویان سووتاندبووی. هەندێکیش لە دانیشتوانی شارەکە لە ژێرزەمیندا دەژیان، ئەوانە بریتی بوون لە ژنەکان و پیرەمێردە لاوازەکان کە ساڵەها بوو ژەمێ تێر نانیان نەخواردبوو. ڕوژوو هەموو پیاو و مناڵە نێرەکانی شاری لە سەرەتای گەمارۆدانەکەوە بۆ کاری نەوژەنکردنەوەی دیواری شارەکە تەرخان کردبوو. لە دە نەفەر لەو پیاو و مێردمنداڵانە نۆیان مردبوون. ئەو بەشەش لە دانیشتوانی شارەکە کە بە زیندوویی مابوونەوە، کاتێ ئێمەیان بینی، لە جیاتی دەربڕینی خۆشحاڵییان جنێویان دەدا و خاکیان بە سەری خۆیاندا دەکرد. هۆرومهەب گوتی گەنم و گۆشتیان بدەنێ، بەڵام ئەم خواردنە بووە هۆی ئەوەی کە کۆمەڵێکیان بە هۆی تێرخواردنەوە مردن. چونکە گەدەی ئەوان کە چەند ساڵ دەبوو لەگەڵ خواردنی کەمدا ڕاهاتبوو، نەیەتوانی تەحەمولی تێرخواردن بکا. من حەز دەکەم بڵێم ئەو ڕۆژەی ئێمە چووینە غەززەوە ئەو شارەمان چۆن کەوتە بەرچاو. ئێمە ڕوانیمان کە لە دیوارەکانەوە پێستی مرۆڤ هەڵواسرابوو. بە جۆرێک بۆنی بۆگەنی لاشەکان لەو شارە دەهات کە ئێمە لە کاتی هاتوچۆکردن بە ناو شارەکەدا لووتی خۆمان دەگرت. ئەم لاشانە سەربازەکانی هاتی لە دەرەوە فڕێیان دەدایە ناو شارەکە بۆ ئەوەی بەرگریکاران بە بۆنی ئەو لاشانە بێزار بن و یان ببێتە هۆی نەخۆش کەوتن و مردنیان. من حەز دەکەم ئەوە بڵێم لەو ڕۆژەدا کە یەکێک بوو لە ڕۆژە گەورەکانی سەرکەوتنی میسر خۆشحاڵ نەبووم چونکە بینیم کە ئەو سەرکەوتنە بە نرخ و ئازار و ئەشکەنجە و بەدبەختیەکی زۆر بەدەست هاتبوو کە تا ئەو ڕۆژە هاوتای نەبوو. سەربازانی ڕوژووی سەرەگا کە بەرگریان لە شار دەکرد لەبەر لەڕ و لاوازیان ترسناک ببوون، تەنانەت مردووە وشککراوەکانی خانەی مەرگیش لە دوای کۆتایی هاتنی کاری مۆمیایان لەو سەربازانە قەڵەوتر و جوانتر بوون. دەست و قاچی ئەوان بە هۆی ڕەنجی بەردەوام و برسێتی و قامچی لێدانی ڕوژوو درێژ ببوو، ددانەکانیان بەرجەستەیی هەبوو. لەسەر ئەژنۆیان لووی گەورە دروست ببوو. من زانیم کە بە هۆی نەخواردنی خۆراکەوە وایان لێ هاتبوو. هیچ سەربازێکم نەبینی کە ڕێک و ڕاست بەڕێدا بڕوا. هەموویان قەمبوور ببوون. چاوەکانیان لە ناو کاسەی چاویاندا بەناوە چووبوو. کاتێ ئەیانڕوانیە ئێمە لێیان دەترساین. چونکە وەکوو دڕندەکان سەیریان دەکردین. ئەوان کاتێک کە هورومهەپیان بینی بە دەست و بازووە کەم تواناکانیان نێزەکانی خۆیان بەرز کردەوە و دەنگێکی وەکوو ناڵاندن لە دەمیانەوە هاتە دەرێ و ئەیانوت بەرگری بکەن. ئەو سەربازە بەدبەختانە ئەوەندە بە پێی ڕاسپاردەی هورومهەپەوە بەرگری بکەیان لە فەرماندەکەی خۆیان بیستبوو، ئیتر نەیانەتوانی قسەیەکی تر بکەن. هیچ وتەیەکی تر لە ڕوحیاندا دروست نەدەبوو کە بەسەر زمانیاندا بێ. هورومهەپ کاتێک کە ڕوانی سەربازەکانی غەزە بە هۆی جەنگ و بەرگری بەردەوامەوە بەو شێوەیان لێهاتووە، پێیانی وت، کە لەمە بەدوا کاتی پشوودانی ئێوەیە، بخۆن و بخۆنەوە و بنوون، بۆ ئەوەی ماندوێتی لە لەشتان بێتە دەرەوە و توانای لە دەستچووتان بگەڕێتەوە. یەکسەر گۆشتی تازە و نان و ئاوی جۆیان بەسەردا دابەش کردن. هورمهەب بە دەستی خۆی ملوانکەیەکی زێڕی بە ملی هەریەکە لەو سەربازانەوە کرد و ئەسیرەکانی سوریاشی بەسەریاندا دابەش کرد. بەڵام سەربازەکان لەتاو لاوازی و شەکەتیان نەیانەتوانی ئەسیرەکان بۆ فرۆشتن ببەنە بازاڕ و لەبری ئەوە بە چاولێکردنی سەربازەکانی هاتی ئەوانیان ئەشکەنجە ئەدا. چونکە لە سەردەمی درێژخایەنی گەمارۆدانەکەدا سەربازە میسرییەکان لە غەززەدا هەندێ شت لە سەربازەکانی هاتیەوە فێر ببوون کە یەکێک لەوانە لێکردنەوەی پێستی ژن و پیاوان بە زیندوویی و هەڵخستنی پێستیان بە دیوارەوە بوو. کاتێکیش کە لەوانیان دەپرسی بۆچی ژنە سوورییەکان ئەشکەنجە ئەدەن بۆ نایانفرۆشن ڵە وەڵامدا ئەیانوت ژن و پیاوی سریانی لە دیدی ئێمەدا وەکو یەکە و هەر یەکێکمان دەست بکەوێ دەبێ بە ئەشکەنجەوە بیانکوژین بۆ ئەوەی تۆڵەی خۆمان لە سریانیەکان بکەینەوە. هورمهەب ملوانکەیەکی زێڕی قورسی دایە سەرەگا کە بە گەوهەر جوانکاری کرابوو، قامچیەکی زێڕیشی دا پێی و بە سەربازە میسریەکانی کە لەگەڵ خۆیدا هاتبوونە غەزە وتی، بە شانازی ڕووژووی سەرەگا بنەڕێنن، هەموویان بە خۆشحاڵیەوە بۆ ئەو سەربەرزیە نەڕاندیان، چونکە کاتێک هاتنە ناو شارەکەوە ئینجا تێگەیشتن کە ئەو پیاوە بۆ پاراستنی غەزە چ کۆشش و فیداکارییەکی کردووە. بەڵام لە دوای ئەوەی کە نەڕەی سەربازەکان نەما، ڕوژوو بە هورومهەپی وت، بۆ تۆ وا دەزانی کە من ئەسپم، ئەم یاڵە بە ملمەوە دەکەی؟ ئەم قامچیەی کە داوتە بە من، ئایا زێڕی پەتییە یان زێڕی سریانییە؟ ئەگەر زێڕی سریانی بێ لە دە بەشدا نۆ بەشی مسە. هورمهەب ئەم قسەی پێ سەیر نەبوو، چونکە ئەیزانی کە هورە و ڕەوشتی ئەو پیاوە چۆنە، بۆیە دڵنیای کردەوە کە قامچیەکە بە تان و پۆی زێڕی پەتی میسری چنراوە. سەرەگا بە توڕەییەوە وتی، هورمهەب، سەربازەکانی خۆت لەم شارە ببەرە دەرەوە، چونکە ئەوان دەنگە دەنگ دەکەن و ناهێڵن من بنووم. پێشتر لەگەڵ ئەوەشدا کە بەردەوام دەنگی سەرە قۆچ و ڕووخانی بەرد و ئاگر دەکەوتنە گوێم، بەڵام بە ئاسوودەیی دەنووستم. ئەگەر سەربازەکانی خۆت لەم شارە نەبەیتە دەرەوە، ئەوان خەو لە من بزەڕێنن. ناچارم کە فەرمان بدەمە سەربازەکانی خۆم هەموو سەربازەکانی تۆ بکوژن. سەرەگا ڕاستی دەکرد، ئەو پیاوە کە چەندین ساڵە شەو و ڕۆژ لە شەڕدا بە ئاسوودەیی دەخەوت، لەو کاتەدا نەیەتوانی بنوێ، بەردەوام بیری لە ژمێرەی سازی و بەرگی سەربازی عەمبارەکانی ناوشار دەکردەوە. ڕۆژێکیان هاتە لای هورومهەپ و ئەمجارەیان بە ملکەچیەوە وتی، هورومهەپ، تۆ فەرماندەی سوپای میسری و سەرۆکی منیشی، من داوا لە تۆ کەم کە سزام بدەی، چونکە من شایەنی سزادانم. هورومهەپ وتی، تۆ بۆچی شایەنی سزادانی؟ سەرەگا وتی، لەبەر ئەوەی کە بەشێک لەو کەلوپەلە سەربازییانەی کە بە من سپێردراوە، دەبێ ژمێرەکەی بۆ فیرعەون بگەڕێنمەوە. نەماوە و نازانم چیم لێ کردووە. ئەگەر پاپیرۆسەکانم بدۆزیایەتەوە، دەمتوانی بزانم کە چیم لێیان کردووە. بەڵام ئەو کاغەزانە بەهۆی سووتانەوە لەناو چووە. لەو کاتەوە کە ناتوانم بنووم، شتم لە بیر دەچێتەوە، هەر ئەوەندە ئەزانم کە ژمێرەی هەموو ئەو کەلوپەلانەی کە بە من سپێردرابوو ڕێک و پێکە و تەنها ئەوە نازانم کە چیم لەو 400 کورتانە کەرە کردووە کە لە عەمبارەکەدا دامنابوو. من ئاگادارم کە ئەم کورتانانەم بەکار نەهێناوە، چونکە هەموو گوێدرێژەکانمان لە برساندا مردن. هیچ گوێدرێژێکمان نەماوە کە لەبەر ئەوە پێویستمان بە کورتان بێ. ئێستا ئەی هورمهەب، بە بۆنەی ئەم کەمتەرخەمییەوە لەبەردەم هەموو سەربازەکاندا قامچیم لێ بدە، بۆ ئەوەی تەمبێ بم و بزانم کە هەرگیز ناتوانم بگەمە خزمەت فیرعەون. چونکە من ئەو کەلوپەلە سەربازییەی فیرعەونم بە فیڕۆ داوە کە دەبوایە پارێزگاریم لێ بکردایە. هورومهەب گوتی، تۆ لەم بارەیەوە پەرۆشت نەبێ، چونکە من 400 کورتانی گوێدرێژت لە ساز و بەرگی سوپاکەی خۆم دەدەمێ، بۆ ئەوەی لە عەمباردا دایبنێی و ژمارەکەت تەواو بێ. بەڵام سەرەگا قبوڵی نەکرد، گوتی، دەتەوێ فریوم بدەی، کورتانی کەرەکانی سوپاکەی خۆت بۆ ئەوە ئەدەیتە من کە لە پاشەڕۆژدا باشتر بتوانی لە لای فیرعەون من تاوانبار بکەی کە ساز و بەرگی سوپاکەم فەوتاندووە. وە من ئەم کارە ناکەم، فریوی تۆ ناخۆم، دەزانم کە تۆ ئیرەییم پێ دەبەیت و دەتەوێ ببیتە فەرمانڕەوای غەززە جێگاکەی من بگری. وە من ئێستا وا بیر دەکەمەوە کە تۆ فەرمانت بە سەربازەکانی خۆت داوە کە کورتانە کەرەکان لە کۆگاکانی مندا بدزن بۆ ئەوەی بتوانی لە لای فیرعەون من بە کەمتەرخەمی و دزی تاوانبار بکەی. من ئەم کورتانانەم ناوێ کە تۆ تەوێ بیدەی بە من. ئەوەندە ئەم شارە ژێر و ژوورەکەم هەتا کورتانەکان ئەدۆزمەوە. ئەم وتانە هۆرومهەپی بەرامبەر بە وەزعی دەروونی سەرەگا خستە مەترسیەوە و وایزانی شێت بووە. وتی ڕوژوو وا باشە کە تۆ بۆ پشوودان بڕۆیتەوە بۆ میسر بۆ لای ژن و مناڵەکانت، چونکە من هەست دەکەم کە ئابڵوقە درێژخایەنەکەی ئەم شارە و ئەو زەحمەتەی کە کێشاوتە تۆی زۆر ماندوو کردووە. هورومهەب نەیزانی کە وتنی ئەم قسەیە چۆن سەرەگای لەوە دڵنیا کردەوە کە ئەو چاوی لە فەرمانڕەوایی غەززەیە. وتی ژنی من شوورەی شاری غەززەیە، مناڵەکانیشم بورجەکانی ئەم شارەیە. من لێرە ناڕۆم، ئەگەر نەتوانم کورتانەکان بدۆزمەوە بە دەستی خۆم سەری ژن و مناڵەکانم ئەبڕمەوە. پاشان ڕوژوو بە بێ ئاگاداری هورومهەب فەرمانی بە سەربازەکانی خۆی کرد کە بەرپرسی عەمبارە سەربازیەکانی ئەو شارە هەڵبواسن کە یەکێک لە پیاوە ئازاکانی غەزە بوو وەکوو خەڵکی تر چەند ساڵ لە بەرامبەر دوژمندا خۆڕاگری کردبوو. کاتێ هورومهەب بەم ڕووداوەی زانی وتی بێگومان ئەم پیاوە شێت بووە. فەرمانی دا کە لە ژوورێکدا بیخەنە ژێر چاودێرییەوە و نەهێڵن لەوێ دەربچێ. بە منی وت بڕۆ لێی بنۆڕە، بزانە کە چۆن دەکرێ چارەسەری بکەم. من ڕۆیشتم و چاوم بە ڕووژوو کەوت، پاشان گەڕامەوە و بە هورومهەپم وت کە بە هۆی ئەو هەڵمانەی کە لە سەری ئەم پیاوەدا کۆ بۆتەوە تووشی شێتی هاتووە. بۆ چارەسەرکردنی ئەو من دوو شت بە باش دەزانم. یەکەمیان ئەوەیە کە تۆ بە سوپاکەی خۆت لە شار بڕۆیتە دەرەوە و غەزە بدەیتە دەست ئەو بۆ ئەوەی بتوانێ وەکوو ڕابردوو بە تەنها فەرمانڕەوایی تێدا بکا. هورمهەب وتی من ناتوانم بەر لە گەیشتنی هێزی فریاکەوتنی میسر لێرە بۆ هێرش کردنە سەر سووریا بڕۆم. چونکە ئەگەر لێرە بڕۆم ئەو هێزەی لە میسرەوە دێ نەگات پێمان من تێک دەشکێم. تاکە ئامرازی پاراستن و ئاسایشی هێزەکانم دیواری غەزەیە. وتم ئێستا کە ناتوانی لەم شارە بڕۆی بۆ چارەسەرکردنی سەرەگا هیچ ڕێگەیەکی کەمان نییە جگە لەوەی کە سەری بقڵیشێنین بۆ ئەوەی هەڵمەکان لە سەری بێتە دەرەوە. هورمهەب کە دەیزانی نەشتەرگەری کاسەی سەر کارێکی ترسناکە، پێشنیارەکەی منی ڕەت کردەوە. وتی من ناتوانم پیاوێک بخەمە ژێر مەترسی قڵیشاندنی سەرەوە کە قارەمانی ئازایەتیەکانی میسرە، چونکە جگە لەوەی کە ئەگەری مردنی هەیە، خودی منیش تاوانبار دەکرێم کە حەسوودیم بە ئازایەتی و شانازی ئەو بردووە و ئامرازی لەناوبردنی ئەوم بەکار هێناوە. بۆیە من بۆ هێورکردنەوەی دێوانەییەکەی سەرەگا بە هەندێ دەرمانی هێورکەرەوە و چەند پیاوێکی بەهێزەوە چوومە لای و بە پیاوە بەهێزەکانم وت کە بە قەرەوێڵەکەیەوە بیبەستنەوە بۆ ئەوەی بتوانم دەرمانەکەی دەرخوار بدەم. پیاوەکان سەرەگایان بە تەختەکەوە بەستەوە و من بە ڕەحەتی دەرمانەکەم خستە ناو قوڕگیەوە و لە دوای ئەوەی دەرمانە هێورکەرەوەکە کە کەمێ دەرمانی سڕکەریشی تێدا بوو چووە گەدەی سەرەگاوە کاریگەرێتیەکەی دەرکەوت. هەستم کرد کە کەمێ ئۆقرەی گرتبوو، بەمنی وت، ئەم هرومهبە چەقەڵە کە لە بیابانەوە هاتۆتە بەندەری غەزە، بە جۆرێ بیر و هۆشی منی شێواندووە کە من فەرامۆشم کرد پێی بڵێم ڕۆژێک بەر لە هاتنی ئەوان بۆ ئەم شارە جاسووسێکی ترسناکی سووریا کەوتۆتە داوی منەوە. من ئەوم لە زیندانی ناو بورجی قەڵاکەدا بەند کردووە، بەتەما بووم هەڵی بواسم. بەڵام هاتنی هورمهەپ و ئاڵۆز بوونی هزرم بە هۆی هاتنی ئەو و سەربازەکانیەوە نەیهێشت کە ئەو سیخوڕە لە ناو ببەم. بەڵام لەبەر ئەوەی کە ئەم پیاوە زۆر فێڵبازە ئێستا بیر دەکەمەوە کە لەوانەیە ئەو 400 کورتانەی دزی بێ. بڕۆ ئەو بهێنەرە لای من بۆ ئەوەی وای لێ بکەم قسە بکا و بزانم کە کورتانەکانی چی لێ کردووە، لە کوێ شاردوێتیەوە، لە پاش ئەوەی کە زانیم حەشارگەکەی لە کوێیە ئیتر بە ئاسوودەیی دەنووم. من لە سەرەتادا وامزانی کە سەرەگا وڕێنە دەکا، بەڵام ئەوەندە داکۆکی کرد کە من ناچار بووم بۆ بەندیخانەی ناو بورجەکە بچم چاوم بە سیخوڕەکە بکەوێ. لە دوای ئەوەی کە بەرەو بورجەکە ڕۆیشتم بۆم دەرکەوت کە زیندانیەکە لە نهۆمی ژێرەوەی بورجەکەدایە. ئەو جێگەیەکی تاریکە، بۆ ڕۆیشتنە ناوی پێویستی باڵکردنی مەشخەڵ بوو. مەشخەڵێکم هەڵکرد و ویستم بچمە ناو زیندانەکەوە، لەوێدا ڕوانیم زیندانبانەکە واتە بەرپرسی زیندانەکە پیاوێکی نابینایە. پێم وت من هاتووم ئەو سیخوڕەی سووریا دەربکەم کە ڕۆژێک بەر لە هاتنی هورمهەب کەوتۆتە دەستی ئێوە، بیبەمە لای سەرەگا. بەڵام پیاوە کوێرەکە کە پیریش بوو ناوی 20 خوای میسری هێنا و سوێندی بە هەر یەکێکیان خوارد کە لە زیندانەکەدا. هیچ بەندەیەکی زیندووی لێ نییە، چونکە کاتێ کە سیخوڕێ دەستگیر دەکرا لە سەرەتادا بۆ دەستکەوتنی زانیاری کە بۆچی هاتووە دەیەوێ چ هەواڵێکی دەست بکەوێ ئەشکەنجەیەدەن و پاشان لە بەندینخانەدا بە زنجیر دەیبەستنەوە و وازی لێ دەهێنن هەتا لە برساندا دەمرێ و لاشەکەی دەبێتە خۆراکی مشکە ترسناکەکانی بەندینخانەکە، چونکە ئازوقەیان نەبوو کە بیدەنە بەندەکان بۆ ئەوەی لە برسا نەمرن. ئەگەرچی پیرەمێردە کوێرەکە سوێندی بە 20 خوای میسر خوارد کە لەو زیندانەدا هیچ بەندەیەکی زیندووی لێ نییە، بەڵام من لە وتەکەی ئەو هەستم کرد کە درۆ دەکا. چونکە پیاوی ڕاستگۆ پێویستی بەوە نییە کە سوێند بە 20 خوا بخوا. بۆیە پێم وت تۆ دەزانی کە سەرەگا پیاوێکە ئەگەر بزانێ درۆ دەکەی لەگەڵ ئەوەشدا کە پیر و نابینایت پێستت لێ دەکاتەوە باشتر وایە کە ڕاستیەکە بڵێی. پیرەمێردەکە کاتێ کە زانی من هەڵناخەڵەتێم داچەمیەوە و پاشان سوجدەی برد و وتی ئەی پیاوی گەورە من کە ناتبینم بەڵام بە دەنگەکەت دەزانم کە خەڵکی میسری و دەسەڵاتت هەیە بەزەییت بە گیانی مندا بێتەوە مەمدەرە دەست حاکم چونکە ئەو دەمکوژێ من یەکێک لە خزمەتکارە وەفادارەکانی میسر و فیرعەون بووم و دەشبم. وە لە کاتی گەمارۆدانەکەدا لەو کاتەی کە هێشتا خواردنیان ئەدایە بەندەکان و ئازوقە ئاوەها کەم نەبوو من هەموو ڕۆژێ بۆ خزمەت کردن بە میسر و فیرعەون کەمێ خۆراکم لە بەندەکانم دەدزی، چونکە ئەمزانی کە ئەوان هەرچەندە زیاتر برسێتی بچێژن من زیاتر خزمەتی میسر و فیرعەون دەکەم. بەڵام ئەم جاسووسە سریانییە کە ڕۆژێک بەر لە هاتنی هورمهەب کەوتە دەستی حاکمی غەزەوە بەندەیەکی ئاسایی نییە، زمانێکی لووسی هەیە، کاتێک ئەدوێ وتە شیرینەکانی لە گوێی مندا وەکوو چریکەی بولبولە. ئەو ڕۆژەی کە ئەو هاتە زیندانەکەوە لاشەی بەندکراوەکانی بینی کە گۆشتی لەشیان ببووە خۆراکی مشکەکان، لە منی پرسی کە ئەمانە بۆچی مردوون؟ وتم لەبەر ئەوەی کە لەم شارەدا ئازووقە نییە و ئێمە ناتوانین خواردن بدەینە بەندەکان، ئەوانیش لە برسا دەمرن. تۆ دەبێ ئەوە بزانی کە من لەبەر ئەوەی کوێرم ناتوانم بەندەیەک زنجیر بکەم. هەموو جارێ کاتێک کە گیراوێک دەهێننە بەندیخانە، پیاوانی تر دێن بە زنجیری مس دەیبەستنەوە و دەڕۆن. بەڵام لە دوای ئەوەی کە بەندەکە بەسترایەوە، ئیتر من دەتوانم زیندانبانی بکەم. کاتێ کە ئەو جاسووشەش هات هەر وا بوو. لە پێشا کەسانی تر هاتن و ئەویان بە زنجیری مس بەستەوە. لە پاش ڕۆیشتنی ئەوان، بەندەکە لە بارەی هۆی مردنی ئەوانی تر پرسیاری لە من کرد و لە دوای ئەوەی کە بیستی ئەوان لەبەر برسێتی مردوون، بە منی وت، ئەگەر تۆ خواردن و ئاوم بدەیتێ، لە برسا نەمرم، توانام هەبێ، ئەوا لە ڕۆژی هاتنی هورمهەب بۆ ئەم شارە، ئەوەندە زێڕت دەدەمێ کە هیچ پیاوێکی دەوڵەمەند لە سووریادا بە قەدەر تۆ زێڕی نەبێ. من هەر کە ئەم وتەیەم لێ 20 کە زانیم ڕاست دەکات و بەڵێنەکەی خۆی دەباتە سەر و هەروەها ئەو دەیوت سەرەڕای ئەوەش ئەوەندە زێڕت دەدەمێ کە نەتوانی هەڵی بگری چاوەکانیشت چاک دەکەمەوە چونکە من پزیشکێک دەناسم کە لە چارەسەرکردنی نەخۆشیەکاندا و بەتایبەتی چاککردنەوەی چاو لە جیهاندا هاوتای نییە و ئەم چاوەی منیش کە دەیبینی ئەو چاکی کردۆتەوە. لە دوای ئەوەی هورمهەب هاتە ئەم شارەوە تۆ هەم دەوڵەمەند دەبی و هەمیش چاوت چاک دەبێتەوە و دەتوانی خانوویەک بۆ خۆت بکڕی و دە خزمەتکاریش لە ماڵەکەتدا بحەوێنەوە لە شەو و ڕۆژێکدا دە جار گۆشتی قاز بخۆی. من کە دڵنیا بووم ئەو لە بەرامبەر هەر ژەمە خواردنێک زێڕێکی زۆرم دەداتێ، هەموو ڕۆژێ نان و ئاوم دەدا پێی. هەر ژەمە خواردنێکم بە دە جار، دە جار، دە جار دەین زێڕ لەسەر حساب دەکرد، بەڵام ئەو لەبەر ئەوەی زوو برسی دەبوو، لە شەو و ڕۆژێکدا چەندین جار داوای خواردنی لێ دەکردم. منیش بەو ئامرازانەی کە هەمبوو خواردنم بۆ پەیدا دەکرد و ئەمدا پێی. ئەم پیاوە ئێستا لەبری نرخی ئەو خۆراکەی کە خواردوێتی هەتا چەند ڕۆژێک لەمەوبەر دووجار دەجار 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 دەین. قەرزاری من بۆتەوە، بەڵام من لەبەر ئەوەی کە لەم بڕە زێڕە زیاترم لێی دەوێ، دەمەوێ بوەستێ هەتاوەکو قەرزەکەم دەگاتە سێ ملوێن، لە دوای ئەوە ئینجا پێی ڕابگەیەنم کە هورمهەب هاتۆتە ئەم شارە. وتم کەواتە تۆ پێت نەوتووە کە هورمهەب گەیشتۆتە ئەم شارە؟ لێپرساوی زیندانەکە واتە پیاوە کوێرەکە وتی نا، چونکە ئەگەر پێم بووتایە لەم بەندینخانەیە دەڕۆیشت من لە سوودێکی گەورە بێبەش دەبووم، بەڵام کاتێک کە قەرزداریەکەی گەیشتە سێ ملوێن ئەوسا پێی دەڵێم هورومهەب هاتووە. وتم ئەی پیاوی سادە و نابینا ئایا دەزانی کە سێ ملوێن دەین چەند زێڕ دەکا؟ ئەگەر سێ ملوێن زێڕ لە شوێنێکدا کۆ بکەیتەوە تەنانەت بە 20 ئەسپیش ناتوانن بۆ شوێنێکی تری بگوازنەوە. لە هەموو شاری غەزەدا لەو کاتەشدا کە ئەم شارە ناوەندی بازرگانی بووە سێ ملوێن دەین زێڕ دەست نەکەوتووە، جا نەخوازە ئەمڕۆ کە ئەم شارە وێرانیش بووە. خۆشەویستان تا لە سبەی شەو لە عەڵقەیەکی نوێی سینۆهە پزیشکی تایبەتی فەرعەوندا لە کاتژمێر دەدا دێینەوە خزمەتی ئێوە بە ئارامی شەوگارتان ئەسپێرین. سینۆهە پزیشکی تایبەتی فیرعەون نووسینی میکا ڤاڵتاری خوێندنەوەی زانا عەبدولڕەحمان کاری دەنگ سۆران عەبدوڵڵا. بەشی پەنجایەم کاپتا لە شاری غەزە. هاوکات لەگەڵ ئەوەی لەگەڵ پیاوە کوێرەکەدا گفتوگۆم دەکرد، ئەژنۆکانم لە خۆشیدا دەلەرزی و دڵەکوتە گرتبوومی، چونکە لەو باوەڕەدا بووم کە دەزانم ئەو بەندەیە کە بە زمانە نەرم و شیرینەکەی خۆی زیندانبانەکەی فریوداوە کێیە. بە پێکەنینەوە بە زیندانبانەکەم وت، ئەم بەندە فێڵباز و ساختەچییە دەبێ سزا بدرێت و من بەرە لای ئەو با بزانم کێیە، بەڵام وای بە حاڵی تۆ ئەگەر ئەوت ئازاد کردبێ یان لە برساندا کوشتبێتت. پیاوە پیرەکە لە کاتێکدا کە خۆی بە ئاموون دەسپارد و دەیناڵاند، مەشخەڵەکەی گرتە دەست بۆ ئەوەی چاوەکانی من زیندانەکە ببینێ. چونکە خۆی چاوی نەیدەبینی. لە دوای چوونە ژوورەوە بۆ ناو بەندینخانەکە، لە بۆن و بۆگەنی ئەوێ، هەروەها بینینی ئێسک و پروسکی مردووەکان کە هەندێکیان هێشتا هەر زنجیریان پێوە بوو، سەرم سوڕما و هەراسان بووم. پیاوەکە منی بردە جێگەیەک و بەردێکی جووڵاند و کونێک دەرکەوت. پاشان بەردێکی تری هەڵگرت و کونەکە گەورەتر بوو. لە دوای هەڵگرتنی چەندین بەردی تر بۆم دەرکەوت کە ئەوێ خانەکەیە کە زیندانبانەکە بۆ ئەوەی لە دیدی سەربازەکانی بشارێتەوە ئەو کەلەبەرەی بە بەرد هەڵچنیوە. بەڵام خانەکە هەوای هەبوو. ڕوانیم کە لە دەرەوە ڕووناکی لێیەدا. پیرەمێردێکی جلشڕ و بە زنجیر بەستراو لەو خانەدا دانیشتبوو. دەیڕوانیە من و هەر کە منی ناسیەوە هاواری کرد، سینۆهە، گەورەی من، ئایا خۆتی یان چاوەکانی من هەڵە دەکەن؟ پیرۆز بێ ئەمڕۆ کە تۆی هێنایە ئێرە. بەڵام زوو گۆزەیەک شەرابم بۆ بهێنە، چونکە لەو ڕۆژەوەی کە لێرەدا بەند کراوم شەرابم نەنۆشیوەتەوە. بە بەندەکانی خۆت بڵێ کە من بشۆن و ڕۆنی بۆنخۆش لە لەشم بدەن. چونکە من لەگەڵ خۆشگوزەرانیدا ڕاهاتووم، بەردەکانی ئەم بەندینخانەیە پێستی لەشم و لەگەنی پشتم بریندار دەکەن، پێستی لەش و لەگەنی پشتمی بریندار کردووە. لە دوای ئەوەی کە منیان ششت و بەرامیان لێدام، کراسی گرانبەهام لەبەر کرد، ئەگەر تۆ بڵێی کە چەند دانە لە کچە گەنجەکانی پەرستگەی عەشتار بهێنە ژوورەکەمەوە، من سەرزەنشتت ناکەم. من دەستم بە پشتیدا هێنا و وتم کاپتا، کاپتا لە دیتنت زۆر خۆشحاڵم، کاتێک کە لە تەبەس بووم بە منیان وت کە تۆ کوژراوی، بەڵام من دەمزانی کە ئەم قسەیە ڕاست نییە، چونکە تۆ کەسێکی کە هەرگیز نامری و بەڵگەش ئەوەیە کە لەم زیندانەدا هەموویان مردوون تەنها یەک کەس زیندوو ماوەتەوە ئەویش تۆیت. لە کاتێکدا کە لەوانەیە لەناو ئەو کەسانەی کە لێرەدا بەند بوون کەسانێک هەبووبێ کە لە تۆ زیاتر لەلای خواکان پلە و پایە و ڕێزیان هەبووە، بەڵام خواکان نەیانتوانیوە لە مردن ڕزگاری بکەن. تۆ بە توانای زوبان و فێڵبازیتەوە درێژەت بە ژیانت داوە، تەنها لەڕ بوویتە، سکە قەڵەوەکەت دابەزیوە، وەکو پێست بەسەر قاچەکانتا شۆڕ بۆتەوە. لەگەڵ ئەوەشدا من لەوەی کە بە زیندوویی دەتبینم خۆشحاڵم. کاپتا وتی، سینۆهە، گەورەی من، تۆ هێشتا هەر ئەو پیاوەی کاتێ کە من بەندە بووم تۆم ناسیوە. بەڵام لەبارەی خواکانەوە قسەم لەگەڵدا مەکە، چونکە کاتێ کە من گرفتاری بەدبەختی بووم، هاوارم بۆ هەموو خواکان، تەنانەت خواکانی بابل و هاتیش برد و، هیچ کامێکیان بە هانامەوە نەهاتن و منیان ڕزگار نەکرد. من بۆ ئەوەی زیندوو بمێنم ناچار بووم هەژار بکەومەوە، چونکە ئەم زیندانبانە لە بری هەر ژەمێ نان کە ئەیدایە من، بە قەدەر دەرامەتی ساڵانەی شارێکی بچووک زێڕی لێمەویست. فەرمانڕەوای ئەم شارە پیاوێکە شێتە کە لە هیچ وتەیەکی ژیرانە تێناگا. بە جۆرێک منی ئەشکەنجەدا کە من وەکوو گایەک کە بە زیندوویی کەوڵی بکەن دەمنەڕاند، کەچی کاری لەو نەدەکرد. بەڵام گەورەم بڵێ ئەم زنجیرانەم لێ بکەنەوە، لەم بەندینخانەیە ڕزگارم بکە و ئێستا کە تۆ هاتوویت توانای ئەوەم نییە یەک ساتیش لێرەدا بمێنمەوە. من یەکسەر وتم زنجیرەکەی بکەرەوە، پاشان کاپتا لەبەر ئەوەی لاباز بوو نەیدەتوانی بە باشی بە ڕێدا بڕوا. بە هاوکاری بەندەکانم بردمانە ژوورەکەی خۆم و بە بەندەکانم وت کە بیشۆن و قژ و سەر و ڕیشی کورت کەنەوە، کراسێکی کەتانم لەبەر کرد و ملوانکەیەکی زێڕیشم کرد بە ملیەوە، دەستبەندێکم لە دەستی کرد بۆ ئەوەی خەڵکی بزانن کە پیاوێکی بەڕێزە. لەو کاتەی کە بەندەکان خەریکی شۆردن و کراس لەبەرکردنی ئەو بوون، کاپتا بە بێ وەستان دەمی دەجوڵاند و خواردنی دەخوارد هەتا هاتەوە سەر خۆی. بەڵام لە پشت دەرگاکەوە دەنگی ناڵە و گریانی زیندانبانەکە دەهاتە گوێ و داوای دوو ملوێن و 360,000 دەین زێڕەکەی خۆی دەکرد و ئەو ئامادە نەبوو کە تەنانەت یەک دەین کەمتر وەربگرێ. ئەو دەیوت بۆ پەیداکردنی ئازووقە هەموو ڕۆژێ گیانی خۆم دەخستە مەترسییەوە بۆ ئەوەی ئەو نەمرێ و لەبەر ئەوە ناتوانم یەک دەینیش خاتری بگرم. بە کاپتام وت کە دوو هەفتەیە هورمهەب هاتۆتە ئەم شارەوە و ئەم پیاوە تەڵەکە باز و بەرچاو تەنگە تۆی ئاگادار نەکردۆتەوە کە ئەو لێرەیە لەبەر ئەوەی کە مامەڵەکەت لەگەڵ ئەودا تەنها ئەو ڕۆژە دەگرێتەوە کە هورمهەب. بگاتە ئەم شارە و ڕۆژێکیش لە دوای بەندکردنت هوروبهەب گەیشتۆتە ئێرە. کەواتە تۆ تەنها نرخی یەک ڕۆژ خواردن قەرزاری، ئەویش بە نرخی ئازووقەی ئەو کاتە. لەبەر ئەوە کە ئەم پیاوە زۆر فێڵبازە، من فەرمان ئەدەم کە قامچی لێ بدەن. بە هورومهەب دەڵێم کە فەرمان بدا سەری لە لەشی جیا بکەنەوە. چونکە ئەم پیاوە لە هەموو کاتی گەمارۆدانەکەدا خواردنی بەندەکانی دزیوە و نەیداوە پێیان و لە مردنی هەموو ئەو بەندانەش بەرپرسیارە کە لە زینداندا لە برسا مردوون. بەڵام کاپتا ڕەخنەی گرت و وتی ئەم کارە مەکە، چونکە من پیاوێکم حەز دەکەم بە دروستی مامەڵە بکەم و بەڵێنەکەم ببەمە سەر. ڕاستیەکەی دەبوایە ئازوقەکەم لە ئەو بەهەرزانتر بکڕیایە، بەڵام کاتێ کە بۆنی نان گەیشتە لووتم ئیتر ئەوەندە تامەزرۆ دەبووم کە هەرچێکی بووتایە قبوڵم دەکرد. من ئەم وتەیەم زۆر پێ سەیر بوو، وتم کاپتە وتەکانی تۆ منی تووشی سەرسوڕمان کردووە، ئایا تۆ بەڕاستی کاپتایت؟ ئەمە یەکەم جارە من ئەم وتەیە لە دەمی تۆ دەبیستم. تۆ لە ڕابردوو پیاوێک بووی کە چاوپۆشیت لە یەک حەڵقەی مسیش نەدەکرد و نەتدەهێشت کە خەڵکی بە قەدەر کەرتە مسێکیش فێڵت لێ بکەن. تۆ باش دەزانی کە ئەم پیاوە تۆی هەڵخەڵەتاندووە و درۆی لەگەڵ کردووی و کاتێک هورمهەب هاتۆتە ئەم شارەوە پێی نەوتووی کە هورمهەب لێرەیە. بەم پێیە جێی سەرسوڕمانێکی زۆرە کە تۆ لەگەڵ ئەوەشدا کە دەزانی فریوت خواردووە ئامادەی قەرزەکەی بدەیتەوە. من لەو باوەڕەدام کە تایبەتمەندی ئەم شارە ئەوەیە کە هەر کەسێ هاتە ناو شوورەی غەزەوە وەکوو سەرەگا شێت دەبێ و تەنانەت پیاوێکی وەکوو کاپتا تووشی شێتی دەبێت و بیر لەوە ناکاتەوە کە چۆن دوو ملوێن و 360 دەین زێڕ بداتە ئەم پیاوە. چونکە کاپتا من دەزانم کە لە دوای لەناوچوونی ئاتوون تۆش وەکوو من کەم دەرامەت بوویتە. بەڵام کاپتا کە بەهۆی خواردنەوەی شەرابەوە مەست ببوو، وتی من پیاوێکی سەرڕاستم و بەڵێنەکەی خۆم دەبەمە سەر و قەرزەکەی دەدەمەوە، بەڵام داوای کاتی لێ دەکەم کە بەرە بەرە بیدەمەوە. هەروەها من بۆم دەرکەوت کە ئەم پیاوە ئەوەندە نەفامە ئەگەر من دە دەین و بگرە دوو دەینیشی زێڕ لە تەرازوویەکدا بکێشم بیدەمێ و پێی بڵێم کە ئەمە دوو ملوێن و 360 دەین زێڕە، ئەو ڕازی دەبێت و وا دەزانێ حسابەکەمان پاک لە پاک بۆتەوە. چونکە ئەو لە هەموو تەمەنیدا تەنانەت یەک دەین زێڕیشی نەدیوە. بەڵام سینۆهە وەکو تۆ وتت من ئەمڕۆ پیاوێکی نەدارم و شۆڕشی تەبەس منی هەژار کرد. کاتێک کە لە تەبەسدا جەنگ دەستی پێکرد، نازانم بەندە و کرێکارەکانی سەر بە ئاتوون بوون لە کوێوە زانیان کە من سەر و پەیوەندیم لەگەڵ ئامووندا هەیە، بە ئەوانیان وتبوو کە من بەندە و کرێکارەکانم بە ئاموون فرۆشتووە و ئەوان ڕژانە مەیخانەکەوە و ویستیان بمکوژن. منیش بۆ پاراستنی گیانی خۆم هەڵاتم و لە تەبەسەوە بەرەو مەمفیس ڕۆیشتم. لە دوای ئەوەی کە زانیم هورومهەب. نیازی سووریای هەیە، لەم وڵاتەدا هاتمە لای ئەو. لێرەدا من توانیم خزمەتێکی گەورە بە هورومهەب بکەم. لەوانە توانیم کە ئالیک بفرۆشمە سوپای هاتی و ئەوەی کە من فرۆشتمە ئەو سوپایە بووە هۆی مردنی ئەسپەکانیان و بەهۆی ئەم کارەوە هورومهەب نیو ملوێن دەین قەرزاری منە. هەروەها من گیانی خۆشم خستە مەترسییەوە، لە ڕێگەی دەریاوە خۆم گەیاندە بەندەری غەززە، بەڵام فەرمانڕەوای ئەم شارە کە زۆر شێتە، لە دوای هاتنم بۆ ئێرە منی دەستگیر کرد و بە تاوانی ئەوەی کە سیخوڕی سووریام ئەشکەنجەی دام و پاشانیش منی خستە بەندینخانەوە. وە ئەگەر ئەم دەرگاوانە بە فریام نەکەوتایە من لە زینداندا لە تاو ئازار و برسێتی دەمردم. ئینجا من زانیم کە کاپتا لە سووریادا سیخوڕی هورومهەب واتە سەرۆکی سیخوڕەکانی ئەو بووە. هەروەها زانیم کە بۆچی ئەو جاسووسە کە من لە بیابانی سینادا بینیم کاتێ هاتە لای هورومهەب چاوێکی لێک نابوو، دەیویست نیشانی بدا کە لەلایەن پیاوێکی یەکچاوەوە، واتا لەلایەن کاپتاوە هاتۆتە لای ئەو. من زانیم کە کاپتا بە فرۆشتنی ئالیکی زەهراوی بە سوپای هاتی، توانیبووی کە گالیسکەکانی ئەو هێزە لە کار بخات و ڕێگەی غەزە بۆ سوپاکەی هورومهەب پاک بکاتەوە، هورومهەپیش لە کاپتا باشتری بۆ ئەم کارە بە دەست نەکەوتبوو کە لە سووریادا سیخوڕی بۆ بکا، چونکە هیچ کەسێ وەکوو ئەو لەگەڵ بارودۆخی سووریادا ئاشنا نەبوو، بەقەدەر ئەو فروفێڵی بەکار نەدەهێنا. لەگەڵ ئەوەشدا من لەبەر ئەوەی کە دەمزانی هورومهەب پیاوێک نییە کە قەرز بداتەوە، وتم کاپتا گریمان کە تۆ دە ئەوەندەی ئەم پارەی کە دەیڵێی هورومهەب زێڕت قەرزار بێ، تۆ ئەگەر بەردێک بگوشی لەوانەیە زێڕێکی لێ وەدەست بهێنی، بەڵام هورومهەب بایی دەنکە گەنمە شامییەک زێڕت ناداتێ. ئەم پیاوە هەرگیز قەرزی کەسی نەداوەتەوە. کاپتا وتی من دەزانم کە هورومهەب لە سەرەگای فەرمانڕەوای غەززە کە من ئەوم لە مەرگ و برسێتی ڕزگار کرد سپڵەترە. من بە سەرسوڕمانەوە وتم ئایا تۆ ئەوت لە برسێتی ڕزگار کرد؟ کاپتا وتی بەڵێ. کاتێک کە غەززە لەلایەن هاتیەوە ئابڵوقە درابوو، من گۆزەی پڕ لە مارم فرۆشتە سوپای هاتی. ئەوان لە سەرەتادا باوەڕیان نەدەکرد کە گۆزەکان ماری تێدایە و من یەکێک لەوانەم کردەوە و مارەکان لە گۆزەکە هاتنە دەرەوە و بە سێ سەربازی هاتیانەوە دا، ئینجا ئەوان نەیانوێرا گۆزەکانی تر بکەنەوە و بە خەیاڵی ئەوەی کە ئەو گۆزانە پڕە لە ئەژدیها و ماری ژەهراوی، گۆزەکانیان فڕێ دەدایە ناو شوورەی شارەکە، لە کاتێکدا کە من ئەو گۆزانەم پڕ کردبوو لە گەنم و لە ڕۆژەکانی کۆتایی گەمارۆدانەکەدا، ئەو گەنمە فەرمانڕەوای غەززە و سەربازەکانی ئەوی لە مەرگ ڕزگار کرد. بەڵام لەبارەی هورومهەپەوە وەکو باسم کرد، دەزانم کە ئەو لە فەرمانڕەواکەی ئێرە پێنەزانترە و یەک دەین زێڕیشم ناداتێ، بەڵام من داوای ئەوەی لێ دەکەم کە مافی تایبەتکردنی فرۆشتنی کەلوپەلەکانی خۆی لە سووریادا بداتە من، هەروەها مافی بەندەری هەر یەک لەو بەندەرانەی کە لە سووریا دەیکاتەوە بداتە من. وتم کاپتا ئایا تۆ دەتەوێ کە لە هەموو تەمەنتدا کار بکەی و قەرزی ئەم زیندانبانە بدەیتەوە؟ کاپتا پێکەنی و وتی من بۆ دانەوەی قەرزی ئەم پیاوە دوو ڕێگەم داناوە، یەکێکیان ئەوەیە کە بڕێ زێڕی بدەمێ و بڵێم ئەوەی کە دەتەوێ دەکاتە ئەوەندە و ئەو لەبەر ئەوەی کارگی زێڕی نەبینیوە لەوانەیە ڕازی بێ. هەروا بەڵێنم داوەتێ کە بە هۆی تۆوە کە پزیشکێکی گەورەیت بینایی چاوەکانی بۆ بگەڕێنمەوە لە دوای ئەوەی کە چاک بۆوە زارزارێنی لەگەڵدا دەکەم و لەسەر ئەو زێڕەی کە پێی قەرزدارم. گرەوی لەگەڵدا دەکەم. لەبەر ئەوەی کە لە یاریی زار هەڵداندا ئەوەندە شارەزاییم هەیە کە بتوانم بە هەر جۆرێک کە بمەوێ زارم بۆ بێ، هەرچیەکی پێ قەرزدار بم دەتوانم بیدەمەوە. پاشان زیندانبانەکەمان بانگ کردە ژوورەوە کە هەر لە پشت دەرگاکەدا دەگریا و کاپتا لەگەڵیدا دوا و ئەویش ڕازی بوو بۆ وەرگرتنەوەی قەرزەکەی ماوەیەک مۆڵەت بداتە کاپتا. پاشان سەیری چاوی پیرەمێردەکەم کرد، بۆم دەرکەوت کە نابیناییەکەی بەهۆی نەخۆشیەکی چاوەوەیە کە کاتی خۆی چارەسەری نەکردووە، بەڵام بەهۆی دەرزیەوە و بەو شێوەیەی کە لە وڵاتی میتانی بینیبووم دەمتوانی بیناییەکەی بۆ سەردەمێکی کاتی بۆ بگەڕێنمەوە، چونکە کاتێک کە چاو بەهۆی دەرزیەوە نەشتەرگەری دەکرێ ئەگەرچی بیناییەکەی دەگەڕێتەوە، بەڵام لە دواییدا چاوی ئەو کەسەی کە نەشتەرگەری کراوە وای لێ دێ کە ناتوانی دیسان نەشتەرگەری بکەیتەوە. ڕۆژی دوایی کاپتام لە دوای پشوودان و هاتنە سەرخۆ بردە لای هورومهەب. هورومهەب لە دیتنی کاپتا ئەوەندە خۆشحاڵ بوو کە ئەوی لە باوەش گرت و ماچی کرد و وتی کاپتا تۆ ئەمڕۆ یەکێکی لە قارەمانە گەورەکانی میسر و گەلی میسر هەرگیز خزمەت و سەروەری تۆ لە یاد ناکا. بەڵام کاپتا کەوتە گریان و وتی ئەی هورومهەب هەموو ئەو سەروەریانەی کە گەلی میسر دەیەوێت بیداتە من، بۆ من نە دەنکە گەنمێک دەکات و نە کەرتە زێڕێ، ئەی هورومهەب ڕێزگرتن و شانازی شتێکە وەکو یارمەتی و هاوکاری خواکان کە بەقەدەر حەڵقەی مسێک بایەخی نییە و من نە خوازیاری قەدرزانینی تۆم و نە ئەو سەروەریەشم دەوێ کە گەلی میسر دەیداتە من، من زێڕم دەوێ. چونکە بۆ خزمەتکردن بە تۆ من خەرجیەکی زۆرم کەوتۆتە ئەستۆ و ئەوەندە قەرزارم کە ناوێرم خۆم نیشانی خەڵکی بدەم. تۆ دەبێ زێڕم بدەیتێ بۆ ئەوەی بتوانم قەرزی خەڵکی بدەمەوە. هورومهەب لۆچ کەوتە نیوچاوانیەوە و بە توڕەییەوە قامچیەکەی بە قاچی خۆیدا دا و وتی کاپتا ئەوەی کە تۆ دەیڵێی لە گوێی مندا وەکو گیزە گیزی مێش وایە. دەمت بە هۆی ئەم وتانەوە پیس بووە. تۆ دەزانی کە من هێشتا دەسکەوتی جەنگیم بە دەست نەهێناوە کە زێڕت بدەمێ. ئەگەر ڕۆژێکیش لە شەڕدا شتێکمان دەست بکەوێ دەبێ زێڕەکەی لە جەنگی دژی هاتیدا خەرج بکەین. بەڵام لەبەر ئەوەی کە دەڵێی لە ترسی خاوەن قەرزەکان ناتوانم خۆم نیشانی خەڵکی بدەم، هەموویانم پێ نیشان بدە، بۆ ئەوەی بە تاوانی سیخوڕی و خیانەت هەر هەموویان هەڵواسم و تۆ هیچکا قەرزداری کەس نەبی. کاپتا وتی، من حەز ناکەم خاوەن قەرزەکانی من هەڵبواسی، چونکە ئەگەر ئەوان بکوژرێن من متمانەم لە سووریا و لە میسردا نامێنێ و هیچ سەوداگەرێ مامەڵە لەگەڵ مندا ناکا و هیچم پێ نافرۆشن و هیچیشم لێ ناکڕنەوە. هورومهەب کە دەیویست سەر بخاتە سەر کاپتا، وتی کاپتا من حەز دەکەم بزانم کە چۆن بوو سەرەگا تۆی بە تاوانی ئەوەی کە سیخوڕی سووریای خستە بەندینخانەوە و ئەشکەنجەی کردی. چونکە فەرماندەی غەزە ئەگەرچی پیاوێکی شێتە، بەڵام سەربازێکی باش و زیرەکە و لە کاروباری پەیوەست بە سەربازییەوە هەڵە ناکا، هەرچۆنێک بێ هۆیەک هەبووە. کە بەرامبەر بە تۆ بەدگومان بووە. کاپتا کاتێ کە ئەم وتەی 20 وەکو ئەوەی کە سەر لە نوێ ئەشکەنجەی بدەنەوە ناڵاندی و یەخەی کراسەکەی دادڕی لەبەر ئەوەی کە دەیزانی کە زیانی لێ ناکەوێ چونکە من ئەو کراسەم دابوو پێی. وتی هورم هەب تۆ ئێستا بە منت وت گەلی میسر قەرزاری تۆن من بوومەتە خاوەنی سەروەریەکی نەمر کەواتە چۆن پیاوێک کە چەند ساتێ لەمەو بەر ئەوەندە بە گەورە دەزانی ئێستا بە سیخوڕ ناوی دەبەی؟ ئایا خزمەتەکانی منت بەرامبەر بە سوپاکەی میسر فەرامۆش کردووە؟ ئایا من نەبووم کە ئالیکی زەهراویم دەرخواردی ئەسپەکانی هاتی دا و بووە هۆی مردنیان و گالیسکەکانی ئەوانم لە کار خست؟ ئایا من نەبووم کە بەرەو پیری مەترسی مردن بوومەوە و لەناو گۆزەکاندا گەنمم گەیاندە غەزە؟ ئەگەر ئەو گەنمە نەدەگەیشتە غەزە، بەرگریکارانی ئەم شارە لە برساندا دەمردن و تۆش نەدەتوانی بێیتە ناو ئەم شارەوە. ئایا من نەبووم کە بە بەخشینی زێڕ و زیو پیاوانی لێهاتووم خستە کار بۆ ئەوەی لە وەزعی سوپای هاتی لە بیاباندا ئاگادارت بکەنەوە و مەشکئاوەکانی سوپای هاتی بدڕێنن بۆ ئەوەی ئەسپەکان و سەرنشینەکانی گالیسکەکانی ئەو سوپایە تینوو بمێننەوە و لە پێ بکەون؟ من هەموو ئەم کارانەم بۆ خزمەتکردن بە تۆ و میسر کردووە، لە کاتێکدا کە من دەمزانی تۆ یەکسەر پاداشتەکەم نادەیتەوە، لەگەڵ ئەوەشدا خەڵکی پاداشتیان لە من دەویست، ئامادە نەبوون کە بە خۆڕایی خزمەتت بکەن. تۆ دەزانی کە بەهۆی ڕووداوەکانی تەبەسەوە من دار و نەداری خۆم لەدەست داوە و هەژار کەوتوومەتەوە. هیچم نەبوو کە کارەکانی پێ ڕاپەڕێنم. ناچار بووم هەندێک کار بۆ هاتی و پاشای ئازیرۆ بکەم بۆ ئەوەی زێڕیان لێ بسێنم یان بە ئامرازی ترەوە هاوکاری ئەوان بۆ خۆم ڕابکێشم بۆ ئەوەی تۆ سەر بکەوی. ئەو خزمەتگوزاریانەی کە من پێشکەشی هاتی و پاشای ئامورۆم کرد بە شێوەیەک بوو کە زیانی بۆ تۆ نەبوو، بەڵام کارەکانی منی ئاسان دەکرد. من لەو باوەڕەدا بووم کە پیاوی ژیر دەبێ چەند تیرێکی لە تیردانەکەیدا هەبێ، ئەگەر هەندێکیان نیشانەکەی نەپێکا، بتوانێ سوود لەوانی تر وەربگرێ. بۆیە لەوحەیەکی گڵینم لە ئازیرۆی پاشای سووریا سەند بۆ ئەوەی ئەگەر سوپای سووریا ڕێگەیان پێ گرتم، بتوانم بەو لەوحەیە خۆم قوتار بکەم. لە دوای ئەوەی کە ئەسپەکانی سوپای هاتی بە هۆی ئالیکی زەهراویەوە مردن، ئەفسەرەکانی هاتی بەرامبەر بە من بەدگومان بوون، من کە گیانی خۆم لە مەترسیدا دەبینی، خۆم لە ڕێگەی دەریاوە گەیاندە غەزە، چونکە وام دەزانی کە فەرماندەی غەزە ئەگەریش ڕێزم لێ نەگرێ بەرامبەر بە پیاوێک کە خزمەتێکی زۆری بە میسر کردووە هەر نەبێ بەد ڕەفتاری ناکا. بەڵام لەبەر ئەوەی کە شێتە، هەر کە منی لە کراسی سریانیدا بینی، گومانی خراپی لێ کردم و پاشان منی پشکنی و لەوحەکەی ئازیرۆی دۆزییەوە و هەرچەند بۆم شی کردەوە و نیشانەکانی نێوان خۆم و تۆم پێ وت، ئەو ئامادە نەبوو بیسەلمێنێ کە خزمەتکاری تۆ و سوپای میسرم. بە جۆرێک ئەشکەنجەی کردم کە وەکوو گا دەمنەڕاند. لەبەر ئەوەی کە زانیم بەتەمایە کەرکەرتم بکا، ناچارم دانم بەوەدا نا کە جاسووسی ئازیرۆم. هورومهەب پێکەنی، وتی کاپتا، لەبەر ئەوەی کە تۆ لە ڕێگەی میسر و سوپاکەدا زەحمەت و ڕەنجێکی زۆرت کێشاوە، پاداشتی مەعنەوی تۆ زیاترە، بەڵام باسی زێڕ و پارە مەکە، چونکە خۆت باش دەزانی کە ئەگەر داوای زێڕ لە من بکەی ئەوا توڕەم دەکەی. بەڵام کاپتا لە دوای ئەم مل نەدانە ئاشکرایە کۆڵی نەدا و ئەوەندە گریا و وازی کرد و پێی داگرت کە هەتا مافی تایبەتی کڕین و فرۆشتنی هەموو دەسکەوتەکانی جەنگ و سەربازەکانی لە هورمهەب وەرگرت. بەپێی ئەم مافە کاپتا مافی ئەوەی پێدرا کە هەموو دەسکەوتە جەنگیەکان لە هورمهەپ و سەربازەکانی بکڕێتەوە، لەبری ئەوە ئازوقە و ئامرازەکانی ڕابواردن بفرۆشێتە ئەوان. هەروەها ڕێککەوتن لەسەر ئەو کەلوپەلە کڕدراوە بە هەر کەسێک. بە هەر جۆرێک کە دەیەوێ دەتوانێ بیفرۆشێ. بە پێی ئەم تایبەتمەندییە مافی کڕین و فرۆشتنی دەسکەوتەکانی کە لە دەشتی ئێسکەکان بە نسیپی هورومهەپ و سەربازەکانی بووبوو درایە کاپتا و من زانیم کە ئەم تایبەتکارییە بەسە بۆ دەوڵەمەندکردنی کاپتا. لە هەمان کاتدا کە کاپتا ئەم مافەی لە هورومهەپ دەسەند، کۆمەڵێ لە مامەڵەچییەکانی سووریا و میسر هاتبوونە غەززە بۆ ئەوەی دەستکەوتی سەربازەکان بکڕنەوە. بەڵام لەبەر ئەوەی کە مافی کڕین و فرۆشتنەکە بە کاپتا درابوو، نەیاندەتوانی کە بەبێ ڕەزامەندی کاپتا تەنانەت ئەو دەستکەوتانەش لە غەزە ببەنە دەرەوە کە پێشتر کڕیبوویانن، مەگەر ئەوەی کە باجیان بدایەتە کاپتا. هورومهەب لە دوای ئەوەی کە لە غەزەدا فریاگوزارییەکەی میسری خستە سەر سوپاکەی خۆی، هەرچییەک ئەسپی سووریای باشوور هەبوو هەمووی کۆکردەوە و سەربازەکان و گالیسکەکانی ناچار کرد کە ڕاهێنان بکەن و ویستی هێرش بکاتە سەر ژوپێ کە یەکێک بوو لە بەندەرە گەورەکانی سووریا. بەڵام بەر لە هێرشەکە بانگەوازێکی بەهۆی سیخوڕەکانەوە بۆ ئەو بەندەرە نارد کە لە هەموو شارەکانی سووریادا گەیشتە گوێی خەڵکی. ئەم بانگەوازەی هورومهەب بە دانیشتوانی شارەکانی سووریای ڕاگەیاند کە من بۆ ئەوە نەهاتووم ئەو وڵاتە داگیر بکەم، بەڵکو بۆ ئەوە هاتووم کە شارەکانی سووریا ڕزگار بکەم و خەڵکی شارەکان دەبێ من بە ڕزگارکەری خۆیان بزانن. دەبێ ئەوە بڵێم کە لە ڕابردوودا بەر لەوەی سووریا لە ژێر دەستی میسردا بێتە دەرەوە و بکەوێتە ژێر دەستی ئازیرۆ و هاتی، هەر یەکێک لە شارەکانی سووریا خاوەنی سەربەخۆیی خۆی بووە. لە هەر شارێکدا پاشایەک فەرمانڕەوایی دەکرد. دانیشتوانی ئەم شارانە لەبەر ئەوەی کە بە ئازادی دەژیان و بازرگانییان دەکرد، دەوڵەمەند بوون. بەڵام لە دوای ئەوەی کە ئازیرۆ هاتە سەر تەخت، ڕێوڕەسمی کۆنی هەڵوەشاندەوە و سەربەخۆیی شارەکانی لەناو برد و پاشاکانی ئەو شارانەی دەربەدەر کرد و سەرانەیەکی زۆری لە هەر یەکە لەو شارانە دەسەند. ئازیرۆ لەبەر ئەوەی چاوچنۆک بوو، ئەو شارانەی بە هاتی فرۆشت و هاتیش بە دڵڕەقی و چاوبرسیەتیەکی تایبەت بە خۆیەوە، بە جۆرێک دانیشتوانی شارەکانیان تەنگەتاو دەکرد کە ئەوان هەرگیز سەردەمی فەرمانڕەوایەتی هاتی فەرامۆش ناکەن. هورومهەب کە دەیزانی خەڵکی سوریا لە ستەمی هاتی بێزار بوون، لە ڕاگەیاندنەکەی خۆیدا وتی، من هورومهەپی کوڕی شاهێنم، هەموو شار و گوند و ئاوەدانییەک لە بەندەیی و کۆیلایەتی ڕزگار دەکەم، جەخت لەسەر ئەوە دەکەمەوە کە هەر یەکێک لە شارەکانی سووریا لەمە بەدوا وەکو جاران ئازاد و سەربەخۆ بن و ئەو پاشایانەی کە بەر لە دەسەڵاتی ئازیرۆ و هاتی لەم شارانەدا پاشایەتییان دەکرد دیسانەوە دێنەوە سەر تەخت و سەردەمی بەختیاری و گەشەی شار و شارۆچکەکان و گوندەکانی سووریا دووبارە دەبێتەوە. هورومهەب لەو بانگەوازەدا داوای لە هەموو شارەکانی سووریا کرد کە لە دژی هاتی ڕاپەڕن و ئەوان دەربکەن و وتی هەر شارێک کە لە دژی هاتی شۆڕش بکا دەکەوێتە بەرەی پاڵپشتی منەوە. بەڵام ئەو شارانەی کە لە بەرامبەر سوپای میسردا بەرگری بکەن، لە دوای سەرکەوتنی میسریەکان دەکەوێتە بەر تاڵانی و دانیشتوانی بە بەندەیی و کەنیزەیی دەفرۆشن، شورەی شارەکە دەڕوخێنن. بە جۆرێک لە دوای ئەوە هەرگیز ئەو شارە ئاوەدانی بە خۆیەوە نەبینێ. ڕاگەیاندنەکەی هورومهەب لە نێوان دانیشتوانی سوریا و هاتیدا ناکۆکیەکی گەورەی دروست کرد و مەبەستی هورومهەپیش هەر ئەوە بوو. کاتێ سوپای هورمهەب بەرەو بەندەری ژوپێ کەوتە ڕێ، کاپتا لە غەززەدا مایەوە، چونکە هێشتا دڵنیا نەبوو کە هورمهەب لە ژوپێدا سەر بکەوێ، چونکە دەیزانی کە ئازیرۆ و هاتی لە سوریادا خەریکی کۆکردنەوەی سوپان. ڕوژووی سەرەگا لە دواییدا لەگەڵ کاپتادا ئاش بۆوە، چونکە زانی کە ئەو جاسووسی ئازیرۆی پاشای سووریا نەبووە و خزمەتی بە میسر کردووە و جگە لەوەش کاپتا ئەوی لە دڵەڕاوکێی 400 کورتانەکەی کە دیار نەبوو ڕزگار کرد و پێی وت کە کەس ئەو کورتانانەی نەدزیوە، بەڵکو سەربازەکانی ئەو لە تاو برسێتی ئەو کورتانانەیان خواردبوو کە لە چەرم و پێستی مەڕ دروست کرابوو. سەرەگا لە دوای ئەوەی کە زانی کەس کورتانەکانی نەدزیوە، سەربازەکانی خۆی ئەو کورتانانەیان خواردووە، شێتیەکەی چاک بۆوە و ئێمە دەست و قاچەکانمان کردەوە و ئازادمان کرد. دەبێ ئەوە بڵێم کە لە دوای ڕۆیشتنی هورومهەب و سوپاکەی، من لە غەزەدا مامەوە. بینیم کە چۆن چاوەکانی زیندانبانەکە بە شێوەیەکی کاتی چاک ببۆوە و بینایی هاتەوە. سەرەگا لە دوای ڕۆیشتنی هۆرۆمهەب دەروازەی شارەکەی داخست و وتی لەمە بەدوا ڕێگە نادەم هیچ سوپایەکی میسری بێتە نێو شارەوە ببێتە مایەی زەحمەتی من. لەبەر ئەوەی کە فەرماندەی غەزە کارێکی نەبوو لەگەڵ کاپتادا کە ئێستا ببووە هاوڕێی، دەینۆشیەوە و دەیڕوانییە یاری زار هەڵدانی کاپتا و زیندانبانە پیرەکە. کاپتا و ئەم پیرەمێردە لە بەیانییەوە هەتا ئێوارە دەیانخواردەوە و زاربازییان دەکرد و بە شەڕ دەهاتن. چونکە زیندانبانەکە کاتێک کە دەیدۆڕاند تووڕە دەبوو، هەوڵی دەدا کە لە گەمەی دووەمدا بڕی گرێوەکە کەم بکاتەوە، بەڵام کاپتا ناچاری دەکرد کە لەسەر کانزایەکی زۆرتر گرەو بکا. کاتێک کە هێزەکەی هورومهەب گەیشتە ژووپێ، یارییەکەی کاپتا و زیندانبانەکەش زیادی کرد و من بیستم کە ئەوان جارێک لەسەر 150,000 دەیین زێڕ گرەویان کردبوو. کاتێک کە هورومهەب توانی قڵشێک لە شوورای ژووپێ دروست بکا، زیندانبانە پیرەکە نەک هەر بڕی ئەو پارە قەرزەی دۆڕاند کە لە لای کاپتا بوو، بەڵکوو 200,000 دەیینیش قەرزار بوو. بەڵام کاپتا پیاوەتی کرد و داوای ئەو زێڕەی لێ نەکرد. بەڵکو چەند حەڵقە زێڕێکیشی دا پێی، بە شێوەیەک کاتێ من و کاپتا ویستمان لە غەزە بەرەو ژوپێ بڕۆین، ئەو پیاوە پیرە لە پێزانینی ئەو چاکەیەی کە کاپتا لەگەڵیدا کردبوو، دەستی بە گریان کرد. من نازانم کە ئایا کاپتا بە زاری تەواو و ساغەوە یاری لەگەڵ ئەو پیرەمێردەدا کردووە یان بە زاری ساختەوە؟ بەڵام دەمزانی کە لە یاریی زار هەڵداندا زۆر شارەزایە. لە دوای ئەوەی کە ئێمە لە غەزە ڕۆیشتین، باسی ئەم یاریی زار هەڵدانە کە چەندین هەفتەی خایەند، دوو لایەنی ڕکەبەر لەسەر چەندین ملوێن دەین زێڕ گرەویان کردووە، لە سەرتاسەری سووریادا دەنگی دایەوە. زیندانبانە پیرەکە لە دوای ڕۆیشتنی ئێمە دیسانەوە کوێر بۆوە و بەو زێڕانەی کە لە کاپتای وەرگرتبوو، لە نزیک شوورای شارەکە ژوورێکی بچکۆلەی دروست کرد و مایەوە و ژیانی لەو ژوورەدا بەسەر برد. لەبەرئەوەی کە غەزە لە دوای ڕزگار بوون لە دەستهاتی گرنگی بازرگانی ڕابردووی بەدەست هێنایەوە، بازرگان و ڕێبوارێکی زۆر هاتنە ئەو شارە، هەر کەسێ کە لە دەرەوە یان لە ناوەوەی سووریا دەهاتە ئەو شارە، دەیویست زیندانبانە پیر و کوێرەکە ببینێ و باسی قومارکردنە گەورەکەی ئەو کاپتا کە تا ئەو کاتە لە سووریا و میسردا بێ هاوتا بوو، لە دەمی خۆیەوە ببیستێ و پیرەمێردەکە بە خۆشحاڵی و شانازییەوە هەموو وردەکارییەکانی گەمەکەی بۆ خەڵکەکە دەگێڕایەوە کە هێشتا هەر لە بیری مابوو و کاتێک کە دەگەیشتە ئەو جێگایەی کە لە دەستێکدا بە یەک زار هەڵدان 150,000 دەین دەدۆڕێنێ، خەڵکی لە سەرسامیدا هاواریان دەکرد، چونکە نەیانبیستبوو. کە تەنانەت فیرعەونیش بتوانێ بە یەک زار هەڵدان 150,000 دەین بدۆڕێنێ. هەر کەسێک کە بۆ بینینی پیرەمێردەکە دەڕۆیشت کەمێ مس یان زیوی پێ دەبەخشی، بە شێوەیەک کە ناوبانگی قومارکردنەکەی ئەو پیاوە کوێرە بووە هۆی دابینکردنی بژێویەکی باش بۆ خۆی. ئەوەندەی کە من بزانم تا ئەو ڕۆژەی کە زیندوو بوو بە ئاسوودەیی ژیا و لەوانەیە ئەگەر کاپتا سەرمایەیەکی بدایەتێ کە خۆی سوودی لێ وەربگرێ، پیرەمێردەکە بەو شێوەیە بە خۆشی ڕاینەدەبوارد. کاتێک کە شاری ژوپێ کەوتە دەست هورومهەپەوە، من و کاپتا گەیشتینە ئەوێ. ئەو کاتە من بۆ یەکەمین جار بینیم کە کاتێ سەرکەوتووانی شەڕ دەچنە ناو شارێکی دەوڵەمەندەوە، لەوێدا چی دەکەن. کاتێ هورومهەپ شاری ژوپێی گەمارۆدا لە ڕۆژەکانی دواییدا، بەر لە خۆ بەدەستەوەدانی ئەو جێگەیە، خەڵکی لە دژی هاتی هەڵسان بۆ ڕزگارکردنی خۆیان فیداکاری کرد، بەڵام هورومهەب بە بەهانەی ئەوەی کە شۆڕشی هەر شارێک لە کاتێکدا دەستی پێکردووە کە هیچ سوودێکی بۆ سوپای میسر نەبووە ڕازی نەبوو کە ئەو شارە لە تاڵان کردن ببەخشێ، پاش ماوەی دوو هەفتە سەربازانی هورومهەب شارەکەیان ڕووتاندەوە و کاپتا توانی لەم دوو هەفتەیەدا دەوڵەمەند ببێ، چونکە سەربازانی هورومهەب چارەیان نەبوو جگە لەوەی کە کەلوپەلە تاڵانکراوەکان تەنها بە کاپتا و کرێکارەکانی بفرۆشن، لەبری ئەوە ئاوی جۆ و شەرابی لێ بکڕنەوە. کاپتا فەرشی گرانبەها و سەکۆی دار و مێزی نایەب و بتی خواکانی تەقریبەن بە خۆڕایی دەکڕی. سەربازەکان کە هەر یەکێکیان کۆمەڵێ ئەسیریان هەبوو، هەر سریانییەک بە نرخی دوو حەڵقە مس ئەیانفرۆشتە کاپتا. چونکە کڕیارێکی تر نەبوو، بە پێی ئەو مافە کە هورومهەب دابوویە کاپتا، هیچ کەسی تر نەیەتوانی کەلوپەلە تاڵانییەکان لەگەڵ بەندە و کەنیزەکان بکڕێتەوە. لەو شارەدا بوو کە من بینیم هیچ دڕندەیەک بەرامبەر بە مرۆڤ ترسناکتر و دڕندانەتر لە خودی مرۆڤ نییە. کاتێک کە دەستەیەک مرۆڤ بەسەر دەستەیەکی تردا زاڵ دەبن، بە جۆرێک لەگەڵ ژێردەستەکاندا ڕەفتار دەکەن کە دڕندەکانی ناوچەکانی باشووری میسریش لەگەڵ گیانداری دارستانەکانی خۆیاندا بەو جۆرە هەڵسوکەوت ناکەن، چونکە دڕندە کاتێک کە تێر بوو ئیتر کاری بە گیانلەوەرانی دارستان نییە مەگەر برسی بێ، بەڵام ئەم گیانلەوەرەی کە ناوی مرۆڤە هەرگیز تێر نابێ ئەگەر هەموو دەوڵەمەندی سووریا و بابل و میسریشی بدەیتێ هێشتا هەر خەڵکی دەکوژێ و خانوو وێران دەکا بۆ ئەوەی بتوانێ سامانێکی زیاتری دەست بکەوێ و کاتێ کە بۆی دەردەکەوێ ناتوانێ شتێک لە خەڵکی بسەنێ کە دەوڵەمەندیەکەی پێ زیاد بکا لە توڕەییدا خەڵکی دەکوژێ کە بۆچی سوودیان نییە نابنە هۆی زیاتر دەوڵەمەند بوونی. من ڕوانیم کە لە ژوپیدا سەربازانی میسر خانووەکانیان ئاگر تێبەرەدا بۆ ئەوەی لە ڕووناکی ئەو ئاگرەدا شەوانە بتوانن شەراب بنۆشنەوە. خۆیان سەرگەرم بکەن. من بینیم کاتێ کە سەربازەکان دار و نەداری بازرگانەکانیان تاڵان کردووە، دوایی خۆیان ئەشکەنجە ئەدا کە بڵێن زێڕ و زیوە پەنهانییەکانی خۆیان لە کوێ شاردۆتەوە. من بینیم سەربازانی میسر لە چوارڕیانێکدا دەوەستان و هەر کەسێک بەوێدا تێپەڕیایە. چ ژن، چ پیاو، چ مناڵ و چ بەساڵاچوو هەموویان دەکوشت. ئامرازی نیشانەنانەوەی کەواندار و تیرهاوێژە میسریەکان ژن و پیاو و مناڵانی شاری ژوپێ بوون. من وام دەزانی کە ئەو دیمەنانەی لە شاری تەبەسدا لە کاتی جەنگی خواکاندا بینیبوومن بە ترسناکترین دیمەن لە قەڵەم ئەدرێن کە من لە هەموو سەردەمی ژیانمدا بینیبێتمن، بەڵام کاتێ کە تاوانکاریەکانی سەربازانی هورومهەپم لە شاری ژوپێدا بینی، زانیم کە کارەساتەکانی شاری تەبەس لە چاو ئەوەوە لە گاڵتەکردن و یاری دەچوو. لە تەبەسدا هەرچۆنێ بێ کە هەردوو لایەنی لایەنگری ئاموون و ئاتوونی میسری بوون، هەندێ جار بەزەییان بە ژن و مناڵەکاندا دەهاتەوە و هەموویان وەکوو ژن و مناڵەکەی من نەدەکوشت، بەڵام سەربازانی هورومهەپ لە ژوپێدا مناڵی شیرەخۆرەشیان دەکوشت. هورومهەپیش ئەوانی بە تەواوی ئازاد کردبوو، ڕێگەی لێ نەدەگرتن. من وا هەست دەکەم کە ڕەشەکوژی و تاڵانی سەربازانی هورومهەپ لە شاری ژوپێدا فەرامۆش ناکرێ. لەم قەتڵ و عام و تاڵانکارییە بێ وێنەیەدا سەربازەکان لەزەتی دەستکەوتنی دەوڵەمەندییان چەشت. من دەتوانم بڵێم کە هورمهەب بە ئەنقەست سەربازەکانی لەو شارەدا بەڕەڵا کرد بۆ ئەوەی وابزانن کە تاڵانی ماڵی خەڵکی و بەدیلگرتنی ژن و مناڵە بێتاوانەکان چەند بەلەزەتە و لە ئایندەدا بۆ دەستکەوتنی ئەو جۆرە چێژوەرگرتنە بەرەو پیری هەموو جۆرە مەترسییەک ببنەوە، هەرواشی لێهات لە دوای کۆتایی هاتنی جەنگی ژوپێ کاتێک کە هورومهەب هەوڵیدا شارەکانی تری سوریا بگرێتەوە، سەربازەکانی ئەو بۆ بەدەستهێنانی شەراب و ژن و زێڕ ترسیان لە هیچ مەترسییەک نەبوو، پێشوازییان لە مردن دەکرد. یەکێک لەو شتانەی کە سەربازانی میسری وا لێکرد تێبکۆشن یان بمرن ئەوە بوو کە دەیانزانی سەربازەکانی ئازیرۆ ئەسیر ناهێڵنەوە هەر سەربازێکی میسری خۆی تەسلیمی ئەوان بکا بە زیندوویی کەوڵی دەکەن. بەهانەکەیان ئەوە دەبێ کە ئەو سەربازە وەکوو هەموو سەربازە میسریەکانی تر بەشداری لە قەتڵ و عام و تاڵانی شارەکانی سووریادا کردووە. کاتێک کە هەواڵی قەتڵوعام و تاڵانی شاری ژوپێ گەیشتە شارەکانی تری سوریا، چەند شارێک لە ترسی گیانی خۆیان ڕاپەڕین و هێزەکانی هاتییان لە شار وەدەرنا، کە هورومهەب گەیشت دەروازەی شارەکەیان بە ڕوودا کردەوە. من لە بارەی تاوانکاری سەربازەکانی میسر لە سوریادا چیتر نادوێم، چونکە هەر کاتێ کە بیر لەو دڕندایەتیە دەکەمەوە لە تاو پەژارە دڵم لە نێو سینەمدا وەکو بەردێک قورس دەبێ، دەستەکانم دەلەرزن، ناتوانم ئەم وێنانە لەسەر پاپیرۆس بکێشم. هەر ئەوەندە ئەڵێم کە بەر لەوەی هورمهەب بچێتە نێو شاری ژوپێوە، لەو شارەدا جگە لە مناڵان کە نەژمێردرابوون، 20,000 کەسی تێدا دەژیا. بەڵام کاتێک هورمهەب لەو شارە ڕۆیشت، تەنها 300 کەسی تیا مایەوە. شەڕەکانی تری کە هورمهەب لە سوریادا کردی، هەموویان وەکو شەڕەکەی شاری ژوپێ بوون. من کە بە ناوی پزیشکەوە لەگەڵ سوپای هورمهەبدا بووم، بریندارەکانم چارەسەر دەکرد، توانیم ببینم کە جۆری مرۆڤ چۆن دەبێتە گەورەترین نەخۆشی بۆ هاوچەشنەکانی خۆی. شەڕی سووریا ماوەی سێ ساڵی خایاند. هورمهەب چەند جار سوپای ئازیرۆ و هاتی تێکشکاند، ئەگەرچی دوو جار گالیسکەکانی هاتی هێزەکەی هورمهەبیان هەڵخەڵەتاند و گەمارۆیان دا. بەڵام ئەو توانی خۆی بگەیەنێتە پەنا شاری غەززە و سوپاکەی خۆی لە لەناوچوون بپارێزێ. لەبەر ئەوەی کە هورومهەب بەردەوام پەیوەندی دەریایی خۆی لەگەڵ میسردا دەپاراست، هەموو جارێ دەیتوانی داوای هێزی فریاکەوتن لە میسر بکا، لە شوورەکە دەربچێت و درێژە بە شەڕ بدا. بەهۆی ئەم جەنگە سێ ساڵەییەوە شارەکانی سووریا کاول بوون و خەڵک لە هیچ جێگەیەکدا ئاسایشیان نەبوو. شار و گوندەکانیان بەجێ دەهێشت و پەنایان بۆ شاخەکان دەبرد، مەگەر لەو شارانەی کە کەوتبووە دەست میسرەوە. چونکە لەو جێگایانەی کە کەوتبووە دەست میسرەوە خەڵکی ئاسایش و ئازادییان هەبوو، دەیانتوانی کوشتوکاڵ و بازرگانی بکەن. بەڵام هەروەکو چۆن شارەکانی سووریا بەهۆی ئەو شەڕە سێ ساڵەییەوە وێران ببوو، شار و گوندەکانی میسریش لە ماوەی ئەم سێ ساڵەدا لە خەڵکی چۆڵ ببوو. بە درێژایی هەردوو بەری وشکانیی نیل شار و ئاوەدانییەک نەبوو کە تیایدا ماڵەکان یەک یان چەند پیاوێکی خۆیان لە شەڕی سووریادا لە دەست نەدابێ. بەڵام هورمهەب دەیوت ئەم فیداکاریانە لە ڕێگەی گەورەی میسر و وڵاتی خاوەن خاکی ڕەش گەورەتر دەکاتەوە. لەم سێ ساڵەدا کە هورمهەب بەردەوام لە سووریادا دەجەنگا، من هەمیشە لەگەڵ سەربازەکانیدا بووم، بریندارەکانم چارەسەر دەکرد. ئەگەرچی لە ڕووی پزیشکی و نەشتەرگەرییەوە فێری ئەزموونی نوێ بووم، بەڵام پشتم چەمییەوە و لۆچ کەوتە دەموچاوم. ئەوەندە کارەساتی ترسناک و تاوانکاریم بە چاوەکانی خۆم بینی کە نەرمونیانی و وێژەیی هزرم بەرەو نەمان چوو، منیش وەکو پزیشکە پیرەکان بە توڕەییەوە دەدوام و بە پێچەوانەی سەردەمی گەنجێتی لەگەڵ نەخۆش و بریندارەکاندا میهرەبانیم نەدەکرد. لە ساڵی سێیەمی شەڕەکەدا نەخۆشی تاعوون لە سووریادا بڵاو بۆوە. هۆکەشی ئەوە بوو کە تاعوون زیاتر لە دوای شەڕە درێژخایەنەکاندا دروست دەبێ، چوونکە لاشەکانی کۆمەڵێ مرۆڤ لە یەک جێگەدا کۆ دەبۆوە، نەیاندەتوانی ئەو لاشانە مۆمیا بکەن و بیاننێژن، وەیان بە بێ مۆمیا کردنیش لە ژێر خاکدا بیانشارنەوە، تەرمی ئەو مرۆڤانە لە هەمان جێگەدا پەرت و بڵاو دەبۆوە و دەبۆ هۆی بڵاوبوونەوەی نەخۆشی تاعوون کە نەخۆشییەکی سارییە. خۆشەویستان تا لە سبەی شەو لە حەڵقەی 51ەم شەوێک لەگەڵ پیاوێکی شکست خواردوودا بە ئێوەی خۆشەویست شاد دەبینەوە بەخواتان ئەسپێرین.